بسم اللە الرحمن الرحیم کتێبخانەی گەنجی ڕۆشنایی ناسنامەی کتێب ئەو خەونەی بووە ڕاستی نووسینی ساڵح گوڵەن وەرگێڕانی لە تورکییەوە بۆ عەرەبی دکتۆر ئەمانی عەدلی وەرگێڕانی بۆ کوردی دکتۆر ئیدریس عەبدوڵڵا بڵاوکردنەوەی نووسینگەی تەفسیر بۆ بڵاوکردنەوە و ڕاگەیاندن. خەتی بەرگ نەوزاد کۆیی. نەخشەسازی ناوەوە شنۆ حەمەدەمین. بەرگ ترایزۆن. نۆرە و ساڵی چاپ یەکەم 1438 کۆچی بەرامبەر 2017. قەبارە 17 جاران 34. ژمارەی لاپەڕە 234 لاپەڕ. تیراژ 1500 دانە. لە بەڕێوەبەرایەتی گشتی کتێبخانەی گشتیەکانی هەرێمی کوردستان ژمارەی سپاردنی 183 ی ساڵی 2017 ی پێدراوە. خوێندنەوەی هۆشەنگ ئالانی، مونتاژ و کارە دەنگیەکان هاوکار محەمەد حەسەن. خەونێکی سەیر. لە نێو خەونەکەیدا ئارەقەیەکی زۆری کرد، چونکە خەونێکی سەیری دەدیت. لەو خەونەیدا ئاگردانێکی گەورەی بینی، ئاگرتشانی چێشتلێنان بوو. بڵێسەی ئاگرەکەی بەرز دەبوویەوە، مەنجەڵێکی گەورەی لەسەر دانرابوو. ڕەنگی ئەو مەنجەڵە وەکوو شەوی تاریک ڕەش بوو. ئاگری ئاگردانەکە تا دەهات تاوی دەسەند، ئاوی ناو مەنجەڵەکەش تا دەهات زیاتر دەکوڵا. ئاوەکە هەڵچوو و ڕژایە ژێر مەنجەڵەکە. ئاوەکە زیادی کرد و بووە لافاوێک. هەموو دەوروبەری گرتەوە. لە سەرەتادا دەریاچەیەکی بچووکی دروست کرد، دوایی بووە دەریایەک و هەموو سەر زەوی داپۆشی. ئەرتوغڵ غازی لە خەوەکەیدا هەڵسا و ڕاپەری، خاتوو حەلیمەی خێزانی لێی پرسی، پیاوە ئازیزەکەم مەسەلە چییە؟ ئەرتوغڵ وتی، خاتوونەکەم خەونم بینی. حەلیمە وتی. منیش لە گەڵ قاچی کۆرپەکەی نێو زگم وەئاگا هاتم، بە هەموو هێزی خۆی بە قاچەکانی لە ورگمی دەدا. تەماشای تۆم کرد، بینیم ئارەقەیەکی زۆرت کردووە و هەر دەڵێی ئاو، ئاو، پێم ناڵێیت چت دیوە؟ ئەرتۆغڵ وتی، حەلیمە خان، ئەگەر لێم بگەڕێی، دەمەوێ جارێ ئەو خەونەم هەر بە نهێنی لای خۆم بهێڵمەوە، لەوانەیە ڕۆژێکیان بۆ تۆی بگێڕمەوە. حەلیمە وتی، وەکو پێت باشە گەورەم. ئایا هەڵدەستی؟ ئۆرتۆغڵ، بەڵێ، چەند کاتێک شەونوێژ دەکەم. حەلیمە وتی، خودا قبوڵی بکات. دوای نوێژەکان ئەرتۆغڵ غازی لە ناوەوەی خۆیدا بیری دەکردەوە و دەیپرسی، باشە دەبێ ئەم خەونە مانای چی بێ؟ پێویست بوو خەونەکەی بۆ یەکێک لە زاناکان بگێڕیتەوە، بیرۆکەیەکی بە مێشک دەهات، دەنگی بانگی بەیانیش لە دەرەوە بەرەو گوێکانی دەهاتە ژوورەوە. دوای چەند ڕۆژێکی دی بۆ بینینی سوڵتانی سەلجوقی دەچێتە شاری قۆنیە. لەوێ خەونەکەی بۆ برادەرە خۆشەویستەکەی خۆی عەبدولعەزیز مستەوفی نووسەری سوڵتان دەگێڕێتەوە. سەرۆکی هۆزی قای بەر لەوەی بچێتە قۆنیە خواحافیزی لە خانەوادەکەی کرد. دوو منداڵی هەبوو، گوندوس ئالپ و ساروباتۆ ساوجی. تەمەنی کوڕە گەورەی کە ناوی گوندوس ئەلپ بوو 6 ساڵ بوو، تەمەنی ساروبات ساوجیش 4 ساڵ بوو. دوای ئەوەی شانی گوندوسی گرت و پێی گوت. گوندوس ئەلپ، ئەمرکە باوکە. لە ماوەی سەفەرەکەمدا ماڵەکەم بە تۆ دەسپێرم، نائومێدم نەکەی، ئومێدی زۆرم بە تۆ هەیە، ئینشاڵڵا باوکە. باشە کوڕم تۆ ئازای. دوای ئەوەی خواحافیزی لە خاتوو حەلیمەی خێزانیشی کرد بەویشی گوت. بە باشی ئاگات لە خۆت و ئەم دوو کوڕانەت و کۆرپەلەکەی ناو زگیشت بێ. قۆنیا گەیشتە بەهارێ. سروشت موژدەی لە دایک بوونێکی نوێی دەدا، بەڵام حاڵی سەلجوقیەکانی ئەنادۆڵ زۆر خەراپ بوو، چونکە گەردەلوولی مەغۆڵ بە سەر ناوچەکانی ئەواندا هەڵی کرد و دوای ئەوەی کۆسەداغ سوپاکەیانی شکاند. وای لێهات ئەو دەوڵەتە گەورەی سەلجوقی بکەوێتە حاڵێک ببێتە جێی بەزەیی. ئەو دەوڵەتە بەهێزەی لە ڕابردوو شەڕی خاچپەرستانی دەکرد، ئێستاکە لە شوێن کەوتەیی مەغۆڵدا لە ڕۆژانی دوایی تەمەنیدا دەژی. کاتێک عەبدولعەزیز مستەوفی برادەرە خۆشەویستەکەی خۆی ئەرتۆغوڵ غازی لە پێش دەرگای کۆشکدا بینی، گەلەک دڵخۆش بوو، بە ئاسوودەییەوە چوونە نێو کۆشک و دانیشتن. ئەو کۆشکەی لە دۆڵی عەلائەدیندا لە شوێنێکی بەرز بینا کرابوو، بەسەر هەموو قۆنیای دەڕوانی، لەوێدا دوای چاک و چۆنی، ئارتۆغڵ غازی بەو برادەرە خۆشەویستەی گوت. خەونم بینیوە برادەرەکەم، خەونێکی وا بوو چەند ڕۆژە مێشکی خەریک کردووم، بۆ کەسم نەگێڕاوەتەوە، ویستم بۆ تۆی بگێڕمەوە، بزانم چۆنی لێک دەدەیەوە. خێرە ان شاء اللە چیت بینیوە؟ ئەرتوغڵ غازی خەونەکەی بە دوور و درێژی بۆ ئەو برادەرە گێڕاوە. عەبدولعەزیز مستەوفی دوای بیستنی ئەو خەونە ماوەیەک لە پەنجەرەکەی پێشی تەماشای قۆنیەی کرد. بەرگی سەوز هەموو قۆنیەی داپۆشیبوو. دوای ئەوەی بە خەندەیەکەوە ڕووی بۆ ئەرتوغڵ غازی برادەری هێنایەوە پێی گوت. ئەرتۆغڵ غازی، دەبێ ئەوە بزانی کە خەون سەداسەد نە کاری پێ دەکرێ و نە ڕەتیش دەکرێتەوە، بەڵام لێکدانەوەی خەونەکەت ئەوەیە. لافاوی ئاوەکە ئاماژەیە بۆ زۆربوونی منداڵ و نەوەکانی تۆ. هەست دەکەم مژدەیەکی خۆش چاوەڕوانت دەکا. ئارتۆغڵ غازی، ان شاء اللە کوڕێکت دەبێ، ئەو کوڕەت. بە ئیزنی خوا گەورە دەبێ، منداڵ و نەوەی زۆری لێ دەکەوێتەوە، لە کۆتاییدا دەبنە دەسەڵاتداری دونیا. ڕەنگ و ڕووی ئەرتوغڵ غازی گەشایەوە، لە ڕێگەی گەڕانەوەی بۆ سوغوت ئاسوودەیەکی زۆر لە دەموچاوی دەخوێنرایەوە، ئاخر بە ئیزنی خوا نەوەکانی فەرمانڕەوایەتی جیهان دەکەن، کاتێکیش گەیشتەوە سوغوت ئەو موژدەی بە خێزانەکەشی دا، هەردووکیان زۆر ئاسوودە بوون. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. لە دایک بوونی عوسمان غازی. دوای چەند مانگێک خاتوو حەلیمە زگەکەی دانا. مامانەکان یەکێکیان مژدەی بۆ ئۆرتوغڵ غازی برد کە وەک کەسێک لە پشکۆ گەرمتر چاوەڕوانی هەواڵ بوو. مژدەم بەرێ گەورەم کوڕێکی دیکەت بوو. ئەرتوغڵ غازی سوپاسی خوای کرد، دیاریەکی دا مامانەکە و لە پێش خۆیەوە گوتی، دەمزانی کوڕم دەبێ. مامانەکە بەم قسەیە سەرسام بوو، نەیزانی چۆن بڕوا بکا، بەڵام قسەی نەدەکرد، مژدەکەی خۆی وەرگرت و گەڕایەوە شوێنی خۆی. بەم بۆنەیەوە دوای چەند ڕۆژێک ئەرتۆغڵ غازی لە سۆت ئاهەنگێکی سازاند. قەت ئەو گوندە پێشتر شتی وای بەخۆیەوە نەدیبوو. لە لایەک هەندێ لە پاڵەوانەکان مشتەکۆڵەیان دەکرد، لە لایەکی تر ئەسپ سوارەکان کێبڕکێی ئەسپیان دەکرد، لەو لاشەوە پیاوە ئازاکانی دێکەی قایی نیشانەشکێنی تیرهاوێژیان دەکرد. هەموو دڵخۆش بوون، بەڵام کەسیان بە قەد ئەرتۆغڵ غازی دڵخۆش نەبوو. ئەو بەسەر هەموو ئەو کۆمەڵە خەڵکانەدا دەهات، هانی دەدان و دەستخۆشی لێ دەکردن. لە لایەکی ترەوە ئەو گۆڕەپانەش کە هانجی لێ دەگێڕا، ژن و کچانی قایی کەوتبوونە خۆ بۆ ئەوەی بە زووترین کات خواردن بگەینە سەر سفرەکان. بۆنی خۆشترین چێشتە گەرمەکانی نێو مەنجەڵەکانی ئەو ناوەی پڕ کردبوو. لە تەک چێشتەکان، نانەواکانیش لەسەر سێری گەرم نانیان دەکرد. هەندێکی دیکەش لە کچە تازە گەنجەکان خەریکی گەیاندنی ماستاوی سەر بە کوڕ بوون بۆ سەر سفرەکان. خواردنەکان جۆراوجۆر بوون، برنجی سەر بە گۆشت، شەربەتی جۆراوجۆر، ماستاوی خەست، حەلوا، گۆشتە برژاوەکان بە نان دەپێچران بۆ ئەوەی چەوریەکەیان کەم بێتەوە، ئینجا نانەکەیان لێ دەکردەوە، جارێکی دیکە دەخرانە سەر سێرەکان بۆ ئەوەی باشتر ببرژێن، ئینجا بە نانی دیکە ناسک و گەرم دەپێچرانەوە و دابەش دەکرانە سەر سفرەکان. ئەرتۆغڵ غازی بڕیارێکی بەهێزی دابوو کە ئەم ڕۆژە لە سووددا وەکو جەژن لێ بکرێت، لە ئاواییەکە یەک کەس نەمینێ غەمبار بی یان لە تەنگانەدا بێ، ئەمە هەمووی لە پێناو لە دایک بوونی ئەم کوڕە تازەیە. پاش نان خواردن ئەرتۆغڵ غازی لە گوێی ڕاستی منداڵەکەیدا بانگی دا و لە گوێی چەپیشیدا قامەتی کرد. ئینجا گوتی. ناوت دەنێم عوسمان وەکو ناوی خەلیفەی سێیەمی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم عوسمانی کوڕی عەفان ڕەزای خوای لێ بێ. هیواخوازم دەوڵەتێکیش دامەزرێنی وەکو ئەوەی لە خەونەکەم بینیم کوڕم. عەرەبانەی کەر. هۆزی قای کۆچەر بوون. زستانان لە سۆغوت و هاوینان لە دومانیچ دەژیان. ئەوەی دووەم دۆڵێک بوو هەمووی دارستان بوو، تابلۆیەکی سەرسوڕهێنەر بوو. لە سایەی دار سنەوبەرە گەورەکان دروست بووبوو. شوێنێک بوو عوسمان تێیدا فێری هەڵگەڕان بەسەر بەرزاییەکان بوو، هەرچەندەش بەرزتر دەبۆوە دەوروبەرەکەی خۆی بە شێوەیەکی باشتر دەبینی. ئەرتۆغڵ غازی تەواوی هەوڵی خۆی بۆ ئەوە دا کوڕەکانی خوێندن تەواو بکەن. ئەوە بوو عوسمانی بچووک لە بەیانییەوە تا نیوەڕۆ لە خزمەت فێربوون و لەبەرکردنی قورئانی پیرۆز بوو. دوای ئەوەی دەهاتەوە لای باوکی، ئەوەی لەبەری کردبوو بۆ ئەوی دەخوێندەوە. وەکو دەبینرا عوسمان زۆر لە مناڵەکانی تری زیرەکتر بوو، زۆر زووتر لە ئەوانی تر تێدەگەیشت و فێر دەبوو. دوای نیوەڕۆیان تەوژمی با لە دۆمانیچ کەم دەبۆوە، ئەوسا عوسمان فێری تیرهاوێژی دەکرا. عوسمان زۆر سەرسام بوو بە تیرهاوێشتنی گەورەکان، تیرەکانیان لە داری سنەوبەرەکان دروست کردبوون و سەریشیان پارچەیەک ئاسنی تیژی پێوە کرابوو، بۆ ئەوەی لە پێستی ئەستووریشدا بتوانێ کون دروست بکات. عوسمان بە دەنگی کەوان و وێزەی تیرەکان زۆر سەرسام دەبوو. هاوین تەواو بوو کاتی گەڕانەوە هات لە دۆمانیچەوە بۆ سوغد. ئەسپ سوارەکان لە پێشەوە دەڕۆیشتن و ئەو عارەبانانەش کە بە گا ڕادەکێشران لە پشتەوە دەڕۆیشتن. کاروانی کۆچەرانێکی زۆر بوون. دوور و درێژ بوو. لە پشتی ئەوانەی گوتیشمان مێگەڵە مەڕەکان و بزنەکان و کەر و سەگەکانیش دەهاتن. بارە قوڕسەکانیشیان خستبووە نێو ئەو عارەبانانەی گاکان ڕایان دەکێشا. دوای کۆچێکی دوو ڕۆژە گەیشتنەوە سوغد. عوسمان بە ناو سوغددا هات و چوو، بەڵام عارەبانەی کەرەکەی خۆی نەدۆزیەوە. ئەو عارەبانەیەکی بچووک بوو، چوار تایەی هەبوو، باوکی بۆی دروست کردبوو. کە دەیانگوت عارەبانەی کەر، عوسمان تووڕە دەبوو، دەیگوت ئەمە عارەبانەی کەر نییە، عارەبانەی ئەسپە! بەڵام لە ڕاستیدا ئەم عارەبانەیە بچووک بوو، بۆ ئەوە نەدەشیا ئەسپی بخرێتە ژێر، بەڵکو بۆ ئەوە بوو کەرێکی بچووکی بە تەمەنی بخرێتە ژێر. بەڵام ئەو عارەبانەیە بەنرخترین شتێک بوو لای عوسمان. عوسمان دەیویست عارەبانەکەی ئەویش بە خێراییەکی زۆر وەکو خێرایی ئەسپەکەی باوکی ڕێ بکات، بەڵام ئەو کەرە پیرەی لە ژێر عارەبانەکەی بوو، ئەو بە ئارەزووی خۆی ڕێی دەکرد، ماوەیەک دەڕۆیشت و ماوەیەک دەوەستا، زۆر لەسەرخۆ بوو، تەنانەت عوسمان نەیدەتوانی ئەو کەرەی لێ بخوڕێ، تەنیا لەو ڕێگا بەردانە نەبێ کە جیایان پێوە نییە، چونکە کەرەکەی عوسمان هەر کاتێ چاوی بە سەوزایی بکەوتبوایە، هەتا لێی نەخواردبوایە لە شوێنی خۆی نەدەجووڵا، کاتێکیش ئەو گژوگیایانەی ئێرەی دەخوارد، دەچووە سەر پارچەیەک گژوگیای تر و ئەویشی دەخوارد. بەم شێوەیە هەتا تێر تێر دەبوو. پاش ئەوە خەوی دەهات و تەمبەڵ دەبوو نەیدەتوانی ڕێ بکات، بۆیە لێخوڕینی ئەو کەرە بۆ عوسمان ئەرکێکی یەکجار قوڕس بوو. لە ئەسپ سواری زەحمەتتر بوو. هەرچەندە عوسمان زۆر سوور بوو، بەڵام لە کاتی چوونیان بۆ دۆمەنیچ لە وەرزی پێشوو، باوکی ڕێگەی نەدا عوسمان ئەو عارەبانە لەگەڵ خۆی بۆ ئەوێ ببات. پێی گوت، کوڕم، کەلوپەلەکانمان زۆر و قوڕسن، ناتوانین بۆتی بار بکەین، بۆیە با لێرە بەجێ بمینێ و وەکو هاتینەوە بۆ خۆت یاری پێ بکە. کاتێک کاروانەکەیان کەم کەمە لە سوغد نزیک دەبۆوە، عوسمان هەر بیری لەسەر عارەبانەکەی خۆی بوو، کە دەگەڕێتەوە سوغد، کەرەکەی لەژێر دادەبەستێ و بۆ خۆی یاری پێ دەکات. سوغد لە دوورەوە دەرکەوت، بەڵام هەندێ شتی نائاسایی دەبینرا. کاتێک گەیشتنەوە ناو سوغد، تەنیا خۆڵەمێش و پاشماوەی ڕەشی ئاگریان بینی. زۆری نەبرد لە مەسەلەکە تێگەیشتن. دوای ئەوەی ئێرەیان جێهێشتووە، خیوەت و هەرچییەکی دیکەی بەجێیان هێشتووە، لەبەر ماڵ و دار و تەونەکان و ئامێری ئاسنگەری و حەوزە مسینیەکان و مەنجەڵەکان و زنجیری قەڕاسە و هەرچییەکی دی بووە، ئەوەی بە کەڵکیان هاتووە دزەکان دزیویانە و ئەوەی تریشیان سوتاندووە. عوسمان دەست بەجێ چووە شوێنەواری خیوەتەکان و لە عارەبانەکەی خۆی گەڕا، بەڵام نەیتوانی بیدۆزێتەوە. ئەوەی هەموو لایەکی داپۆشی بوو خۆڵەمێشی ڕەش بوو، بۆیە بۆ عوسمان ئاسان نەبوو عارەبانە بچووکەکەی خۆی ببینێتەوە. تا ئەو کاتەی خۆڵەمێش و پاشماوەی شتە سوتێنراوەکان لەو شوێنە لابران. ئینجا عوسمان لە عارەبانەکەی خۆی تەنیا و ئاسنەی بینیەوە کە کاتی خۆی تایەکانی لێ بەسترابوون. عوسمان بەوەی بینی زۆر تێکچوو، دەستی کردە گریانێکی بەکوڵ. پاش کەمێک چووە لای باوکی، بینی بۆ هاوڕێکانی لە پیاو ماقوڵانی هۆزەکەیان دەدوێت و دەڵێ. ئەوەی کراوە کاری نیقۆلایە. ئەوانەی لە دەوروبەری بوون گوتیان، دەی کەوابێ با دەستبەجێ هێرش ببەینە سەر نیقۆڵا و لەسەر ئەوەی لە دژی ئێمەی کردووە لێپرسینەوەی لەگەڵدا بکەین. ئەرتوغڵ غازی بە وشکییەوە پێکەنی و گوتی. هێرش ببەین؟ ئەدی ئێوە نازانن هێرش کردن تەنیا سوپا دەتوانێ پێی هەڵسێ؟ براکانم چۆن هێرشیان بەرینە سەر لە کاتێکدا ئێمە سوپامان نەبێ؟ هەموو سەری خۆیان بەرداوە کەسیان نەیانزانی چ بڵێن. ئاخر ژمارەی شەڕکەرانیان لە 200 تێپەڕی نەدەکرد. ئەوەشیان باش دەزانی ئەگەر هێرشیان کرد و بەسەر دوژمنەکەیان سەر نەکەوتن، ئەوا زیانی ناخۆش بە هەموو ئەو ژن و منداڵ و پیرانە دەگات کە لە دوای خۆیان جێهێشتوون. ئەرتوغڵ غازی گوتی، برا ئازاکانم، لە کاتی ئێستادا سەبر دەگرین، لەو جارەش بەدواوە هەر جارێکی تر بچینەوە دۆمانیچ، ئەوەی لە پاش خۆمان جێدێڵین دەینێرینە لای فەرمانڕەوای بلیجیک. بۆ ئەوەی بۆمان بپارێزێ و دواتر وەکو هاتینەوە لە بەرامبەر ئەوە شتێکی دەدەینێ. عوسمان بە ئاگاداری گوێی لە باوکی دەگرت. ئەرتوغڵ غازی درێژەی بە قسەکانی خۆی دا گوتی، برا ئازیزەکانم، بێ ئومێد مەبن، خوای گەورە هەر بە ئەمری خۆی ڕازی دەبێ، بە پشتیوانی خوا ئەو ڕۆژەش دێ کە نیقۆڵای تێدا سزا دەدەین و تۆڵەی خۆمانی لێ دەکەینەوە. دوای ئەوە پیاوەکان هەڵسان و بەرەو خێزانەکانی خۆیان چوون و عوسمان ئەمجا لە باوکی نزیک بۆوە بانگی کرد، باوکە؟ فەرموو کوڕم، کاتێک گەورە دەبم دەتوانم سزای نیقۆڵا بدەم؟ لەسەر چی سزای نیقۆڵا دەدەی؟ لەسەر سووتاندنی عارەبانەکەم سزای دەدەم. لێی دەپرسم، بۆچی عارەبانەکەی من سووتاند و دوای ئەوە تۆڵەی خۆمی لێ دەکەمەوە؟ کوڕەکەم غەم مەخۆ، عارەبانەیەکی دیکەت بۆ دروست دەکەمەوە، بەڵام کاتێک گەورە دەبی لە نیقۆڵای بپرسە بڵێ بۆچی خەزرت لە هۆزەکەی ئێمە کرد؟ ئەدی بۆچی ئەو کەلوپەلانەی هۆزەکەی ئێمەت بە تاڵان برد؟ ئەوەی بە ئارەقەی خۆمان دروستمان کردبوو، ئەدی بۆچی ئەوەی تریشت سووتاند؟ ئەمر دەکەی باوکە، هەمووی لێ دەپرسم. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ستەم بەردەوام دەبێ. ساڵی داهاتوو لەگەڵ یەکەم ڕۆژانی بەهار ئامادەیی ڕۆیشتن بۆ دۆمانیچ دەستی پێکرد. شتومەکە زیادەکان خرانە نێو سندووقان و ئامادە کران بۆ ئەوەی ببرێنە بیلەجیک لای فەرمانڕەوای ئەوێ بپارێزرێن. شتومەکە پێویستەکانیش خرانە نێو ئەو عارەبانانەی گا ڕایدەکێشان بۆ ئەوەی لەگەڵ خۆیان ببەن بۆ دومانیچ. لەگەڵ دەرکەوتنی جوانییەکانی بەهاردا کۆچێکی کورت لە زوغوتەوە بەرەو دومانیچ دەستی پێکرد. سروشت بە گژ و گیا و گوڵەکانی ڕەنگاوڕەنگ بوون. ژیانیان دەخستەوە هەموو لایەک. گوڵە کێوی و گوڵە وەنەوشەی چیایی و ئەوانەی دیکە ئەوەندە جوان بوون شایەدی جوانی خوای خوڵقێنەر بوون جل جلالە. کاتێک گەیشتنە دەروازەکانی بیلیجیک شتومەکەکانی خۆیان لە لای دیکنیسی فەرمانڕەوای ئەو قەڵایە بەجێهێشت. ئەرتوغڵ غازی بە دیکنیسی گوت. ئەگەر بێتو تا ئەو کاتەی لە پاییزدا دەگەڕێینەوە ئەو شتومەکانەت بۆ پاراستین ئەوا ئێمەش شتێکی باشت پێدەدەین. دیکینیس گوتی. ئەرتۆغڵی هاوڕێم، سەبارەت بە شتومەکەکانت نیگەران مەبە، ئەگەر حەز دەکەی دوو ساڵ بۆت دەپارێزم، چونکە خۆ من لەسەر پشتی خۆمیان دانانێم، چ زەحمەتێکیان نییە، بەڵام کاتێک دەگەڕێنەوە لە بەرامبەر ئەوەی بۆم کردوون، 500 سکەی زێڕ و 50 تەنەکە کەرە و 50 تەنەکە پەنیر و پێنج مێگەل مەڕم دەوێ. داوای پارە و شتانێک دەکەی لە بەرامبەر پاراستنی شتومەکانێک کە لەسەر پشتی خۆشت هەڵنەگرتوون، چ قورسایی و زەحمەتێکیان بۆ تۆ نەبووە؟ ئەوە مافی منە، ئەگەر قبوڵیشی ناکەی، وەکو پێت باشە هاوڕێ ئازیزەکەم، ئەگەر حەز دەکەی دیسانەوە ئەو شتومەکانەت ببەوە لە سوقت و بەجێیان بێڵە، با دیسان نیقۆلا بچێ بە تاڵانیان ببات و بیانسوتێنێ. تۆش هەموو شت دەبەی کە دەستت پێدەگات، ئێمەش هیچمان پێ ناکرێت لەسەر ئەوەی داوای دەکەی، من ڕازیم. ئەرتوغڵ غازی ڕازی نەبوو بۆی کردی، بەڵام ناچار بوو، چ چارەیەکی دیکەی نەبوو. دوای ئەوەیش تومەکە زیادەکانیشی لە بیلجیک بەجێهێشت، بە تەنیشتی تەختە کوپر و درێژیان بە ڕۆیشتنی خۆیان دا بەرەو دومانیچ، کاتێک بە نێو دارستانەکەدا دێدەپەڕین، هەستیان کرد لە پێشیانەوە حیلەی ئەسپان دێ و سەگەکانی شوانیشیان دەوەڕن. زۆری پێ نەچوو چەکدارانی بێدین لێیان هاتنە پێش و پێیان گوتن. لە شوێنی خۆتان بوەستن، دەنا هەر تەنها یەکەکتان لە جێی خۆی بجوڵێ، ئەوە هەمووتان دەکوژین. دەرکەوت نیقۆلای فەرمانڕەوا ئینکۆڵ و پیاوەکانی ڕێگەیان لە کاروانی ئەرتوغڵ غازی و هۆزەکەی گرتووە، ئابلوقەی نزیکەی 300 ئەسپ سواری ئەو هۆزەیان داوە. ئەرتوغڵ غازی هەوڵی دا قەناعەت بە نیقۆلای بکات و لە پێشەوە خۆیان لێ لاببات، پێی گوت. ئێمە هەقمان بەسەر کەسەوە نییە، بۆ خۆمان دەچینە دۆڵی دۆمانیچ. دەزانم دەچنە دۆمانیچ، بەڵام زانیومە شتومەکانیشتان بردۆتە لای فەرمانڕەوای بیلێجیک، لای ئەوانتان جێهێشتووە. هەتا من نەچم وەکو ساڵی پار بیانبەم و بیانسوتێنم. ئەرتوغڵ غازی قسەی نەکرد. نیقۆڵا بە پێکەنینەوە هاواری کرد. ئێوەش هێشتا لەوە نەگەیشتوون کە لە دەست من ڕزگارت نابێ؟ عوسمان لەوە زیاتر بەرگەی ئەو ناهەقیەی نیقۆڵای نەگرت، لە شوێنی خۆی هاواری کرد. نیقۆڵای وا بکە، بەڵام دەبینی وەکو گەورە دەبم دەستچێنم. پیاوانی نیقۆڵا دوای ئەوەی ئەو هەڕەشەیان لە عوسمان 20، ڕووی شمشێرەکانیان کردە عوسمان. بەڵام ئەرتوغڵ غازی هاتە پێشەوە گوتی. نیقۆڵای، وازی لێ بێنن، ئاخر ئەو کوڕە هێشتا منداڵە، شتێکی تر بڵێ، چیت دەوێ؟ مەڕەکانتم دەوێ. هەرچی دەیبەی بیبە، تەنیا بەرخەکانمان بۆ بێڵەوە. عوسمان دیسانەوە بە دەنگێکی بەرزەوە هاواری کرد، نەخێر، ئەوانە مەڕی ئێمەن، ئێوە ناتوانن بیانبەن. ئەرتوغڵ غازی بەم ئازایەتیەی کوڕەکەی زۆر دڵخۆش بوو، بەڵام کاتەکە بۆ ئەو گونجاو نەبوو. ئەو بەرپرسی ژیانی یەکە یەکەی هۆزەکەی بوو، دەبوو شتێکی وەها نەکا ژیانی کەس بکەوێتە مەترسی، بۆیە بانگی کوڕە گەورەکەی کرد. کوندوز! براکەت بپارێزە کوڕم! نیقۆڵا مەڕەکانی برد. عوسمانیش دیسانەوە دەستی بە هەڕەشەکانی خۆی کردەوە بێ ئەوەی گوێ بداتە ئەوەی براکەی گوتوویەتی. هاواری کردەوە نیقۆڵای، پێی گوت. دەبینی نیقۆڵای! ڕۆژێک دێ لەسەر ئەوەی ئێستا دەیکەی تۆڵەت لێ دەکەمەوە. نیقۆڵا ماوەیەکی زۆر بوو ڕۆیشبوو، بەڵام هێشتا کەس نەیدەتوانی عوسمانی بچووک بێدەنگ بکات، بەڵام هێشتا تووڕەیی عوسمان دانەمرکابۆوە، لە باوکی تووڕە بوو پێی گوت. بۆچی مەڕەکانت دایە ئەم ڕێگرانە؟ کاتێک هۆزی قای گەیشتنە دۆمانیچ تەنیا بەرخیان مابوو، چ مەڕێکیان بۆ نەمابۆوە، ئەرتۆغڵ غازی لەبەر ئەوەی بەسەریان هات بەهۆی بێدەسەڵاتیان زۆر غەمبار بوو، بە تەنیا لەسەر بەردێک دانیشت، تەماشای ئاسۆی دەکرد، غەم لە ناوەوە باڵی بەسەر دڵی و لە دەرەوەش باڵی بەسەر ڕوخساریدا کێشابوو. بیری پەرت بووبوو و دوور ڕۆیشتبوو. لە پڕێک دەنگی برادەرە دێرینە زۆر نزیکەکەی قاچە قۆچە هێنایەوە خۆی. قاچە قۆچە پێی گوت، ڕێگام دەدەی گەورەم؟ وەرە پێشەوە قاچە قۆچە. پێویست بە ئیزن وەرگرتن ناکا. حاڵت چۆنە گەورەم؟ حاڵم وەکو حاڵی گورجێکە لە تەڵە کەوتبێ. چ چارێکم نییە. نازانم ئایا ئەو هەموو بەڵای بەسەرمان دێ دەبێ بەهۆی لاوازی منەوە نەبێ؟ نەخێر گەورەم، دەزانم تۆ غەمباری، ئەوەش بەهۆی ئەوەی نیقۆڵا ڕێی لێ گرتین و مەڕ و ماڵاتەکەی بە تاڵان بردین. هەروەها ئەوەش دەزانم ئەتۆ ناتەوێ ئێمە بەرەو هیلاکەت و تێچوونی عەسکەری ببەی. بۆیە بۆ ئەوەی ڕوویدا غەم مەخۆ گەورەم. تا کەی حاڵ وا بمینێتەوە ئاقچە قۆچە؟ یانی هۆزەکەی من هەروەها بە دەست فەرمانڕەوایانی ڕۆم زەلیل بمێنێ؟ ئەدی وەکوو گەڕاینەوە چی بدەینە فەرمانڕەوای بیلیجیک؟ باشە گەورەم تۆ لە سیبوری قایاوە بینیوتە کە خۆر هەڵدێ؟ بۆچی ئەو پرسیارە دەکەی؟ چونکە گەورەم بەر لەوەی خۆر هەڵبێ تاریکیەکی تۆخ هەموو دەوروبەر دادەپۆشێ، شەو باڵ بەسەر هەموو شوێنێک دادەکێشێ، وەکو مۆتەکەیەک دەیەوێ خەڵک بخنکێنێ، بەڵام زۆری پێناچێ خۆر لە هەڵاتن نزیک دەبێتەوە ئیدی تاریکی نازانێ چی بکا، دوای ئەوەی فەجری کازیب دێ، ئەمجارەیان تیشکێکی سوور باڵ بەسەر هەموو لایەکدا دەکێشێ، تاریکیش بە دوای کونێکدا دەگەڕێ لێیەوە ڕابکات، دوای ئەوە. خۆر هەڵدێ، ئیدی چ شوێنەوارێک بۆ تاریکی نامینێ. حاڵی ئێمەش وەهایە گەورەم، هەموو زستانێک بەهارێکی بە دواوە دێت و هەموو شەوێکیش ڕۆژێکی بە دواوە دێ. ڕاستە، بەڵام ئەی پیاوە ئازاکە، بە خودا ئەوەش دڵم فێنک ناکاتەوە. گەورەم، ئەگەر ئێمە مەڕەکانمان لە دەست دابێ، ئەوا سەر لە نوێ مەڕ پەروەردە دەکەینەوە، ئەگەریش پارەمان لە دەست دابێ، سەر لە نوێ پارەش پەیدا دەکەینەوە، ئەگەر پێویستیش بوو، داوای یارمەتی لە میرنشین و هۆزەکانی تر دەکەین. نەخێر ئاقچە قۆچە، لە خودای گەورە دەپارێینەوە، بەو ڕۆژە ناگەین سواڵ لە میرنشین و هۆزەکانی تر بکەین. باشە گەورەم، با بێمەوە سەر شتێکی دی، ئەتوو بینیت؟ چی؟ ئازایەتی سەرۆکە بچووکەی هۆزی قایە؟ مەبەستت عوسمانە؟ بەڵێ گەورەم، عوسمان کە هێشتا لەو تەمەنە بچووکەیدایە، بینیم لە چاوەکانیدا برووسکەی ئاگرین لە دژی نیقۆڵا دەردەچێ، دوای ئەوە بینیم دەستی بۆ شمشێرە دارینەکەی برد، بۆیە دەڵێم بە پشتیوانی خودای گەورە ڕۆژانێکی ڕوون چاوەڕوانی هۆزی قایە دەکات. ئینشاڵڵا هاوڕێکەم، ئینشاڵڵا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ڕاهێنانی عوسمانی بچووک ڕاهێنان و فێرکردنی عوسمان غازی زۆر گرینگ بوو ئەرتۆغڵ غازی باوکی حەزی دەکرد عوسمانی کوڕی لە خۆی باشتر زانست بەدەست بێنێ بۆیە بۆ ئەو مەسەلەیە ڕاوێژی بە هاوڕێ دڵسۆزەکانی کرد بەڕێزان ئاواتی من ئەوەیە منداڵەکانم بە باشی پەروەردە ببن و فێری زانست و ئەدەب و ڕەوشتی بەرز و هونەرە عەسکەرییەکان ببن، بەڵام زانست و تەمەنی من بۆ ئەوە ناشێ من خۆم ڕایان بێنم و فێریان بکەم، بۆیە ئێوە لەمڕۆوە بەخیلی مەکەن و لەمڕۆ بەدواوە لە جیاتی من بەو ئەرکە هەڵسن. غازی خەلیل گوتی. گەورەم، ئێمە بۆ بەجێهێنانی داواکەت لە خزمەتداین. گەورە پیاوان ئەرکی پەروەردەکردن و فێرکردنی ئەم کوڕانەی ئەرتۆغڵ غازیان لە نێوان خۆیاندا بە چوار مامۆستایان سپارد. ئەرتۆغڵ غازی دوای ئەوەی بانگی عوسمانی کوڕی کرد، عوسمان بە گیانی منداڵێکی هەشت ساڵە بەو پەڕی چوست و چالاکی بە دەم بانگەکەی باوکیەوە چوو گوتی. فەرموو باوکە لێرە دانیشە کوڕەکەم. لەم تەمەنەتدا ئیدی دەبێ هونەرە عەسکەرییەکان فێر ببی. فێری خوێندنی قورئانی پیرۆز بووی؟ ئەدی وانییە؟ بەڵێ بێگومان فێری قورئانی پیرۆز بووم، تەنانەت زۆرێکی سوڕەتەکانیشیم لەبەر کردووە، ئەگەر بڕوا ناکەی با هەندێکیانت بۆ بخوێنمەوە. کوڕی خۆم، بۆ ئەوە بانگم نەکردووی تاقیت بکەمەوە، بۆ ئەوە بانگم کردووی تا لە بارەی شتێکی ترەوە قسەت لەگەڵ بکەم، دەمەوێ پێت ڕابگەیەنم کە لەمڕۆ بەدواوە مامۆستاکانت فێری زانست و ڕەوشت و هونەرەکانی شەڕکردنت دەکەن. ئەمر دەکەی باوکە؟ گوێ بگرە کوڕەکەم، خوێندن پێنج بنەمای هەیە، ئەوانیش زانست و ڕەوشت و ئەدەب و هێز و ئازایەتین، چونکە ئەوەی زانستی نەبێ ئەوە جاهیلە و بە چاوی بەستراوە بەسەر کەناری تیاچوندا تێدەپەڕێ، زۆر بە ئاسانی لە خشتە دەبرێ، ئەوەشی ڕەوشتی نەبێ، بە تایبەتی ڕەوشتە ئیسلامیەکان، ئەویش وەکو دڕک وایە، بۆ هیچ ئیشێک ناشێ، سوودیشی بۆ کەس نابێ، چونکە کەسێکی بەدکار دەبێ. کەسی بەدکاریش هەمیشە بۆگەنە و بۆنی ناخۆش بڵاو دەکاتەوە، خەڵک لێی ڕادەکەن. هێزیش شمشێرێکی بڕەرە، ئەو کەسەی هەڵی دەگرێ دەشێ خەباتی لە پێناو خودا پێ بکات و دەشێ ستەمیشی پێ بکات. جا ئەگەر ئەو کەسەی شمشێرەکەی بەدەستەوەیە زانست و ئەدەب و ڕەوشتی هەبێ، ئەوا هیچ یەکێک لە شمشێرەکەی زەرەرمەند نابێ. دوای ئەمانە بیزانە کە جورئەت و ئیقدام کردن لوتکەی ئازایەتینە، جا ئەگەر یەکێک هەموو ئەو سیفەتانەی پێشووی تیا کۆبۆوە بەڵام ئازا نەبوو، ترسنۆک بوو، ئەوە لاشەیەکی بێ ڕۆحە، تەمبەڵ و سست و ناتوانێ جووڵەیەکی بەسوود بکا. ئەوجا ئەو قسانەی من لەبیر مەکە کوڕەکەم. تێگەیشتم باوکە. ئەرتوغڵ غازی وای گومان برد کە عوسمانی بچووک بە تەواوی تێنەگەیشتووە، بەڵام لە شەرمی ئەو گوتی تێگەیشتم، بەس ئەوەش گرینگ نییە، گرینگ ئەوەیە ئێستا کە ئەو منداڵە فێری زانست و ڕەوشت و ئەدەب و هێز و ئازایەتی بێ. بەلای هەمووانەوە زۆر گرینگ بوو عوسمان بە باشی فێری هونەرەکانی شەڕ و عەسکەریەت بێ. ئەرتۆغڵ غازی بۆ خۆی عوسمانی فێری ئەسپسواری کرد. هەندێ جار. عوسمان لەسەر پشتی ئەسپ بەردەبۆوە و هەندێ جاری دیکەش دوو قاچەکانی پێشەوەی ئەسپەکەی بەرز دەکردەوە تەنیا لەسەر دوو قاچەکانی دواوەی ئەسپەکەی دەوەستاند. ئەوەش وەکو هونەرێکی ئەسپسواری گرینگ بوو کە عوسمان فێری بووبوو. بەڵام بە ماندووبوونێکی زۆر لەسەر پشتی ئەسپە ڕەشەکەی باوکی و بە ڕێنماییەکانی باوکی گەیشتبووە ئەو ئاستە و بەم شێوەیە فێری ئەسپسواری بووبوو. عوسمان ماوەیەکی باش بوو عارەبانە بچووکەی لەبیر چووبووە سواری ئەسپ دەبوو، بۆیە کاتێک باوکی سوعبەتی لەگەڵ کرد و پێی گوت. کوڕەکەم ئەگەر دەتەوێ عارەبانەیەکی نوێی کەرەکەت بۆ دروست دەکەمەوە. عوسمان ئەوەی ڕەت کردەوە گوتی. نەخێر باوکی بەڕێزم، تازە من چیم لە عارەبانەی کەرە، ئێستا کە من فێری ئەسپ سواری بووم. ئەو مامۆستایەش کە عوسمانی فێری تیرهاوێژی دەکرد، کردیە مەرج بەسەر سەری، سەرەتا هەموو ڕۆژێ دەبێ بە دەوری ئاواییەکەدا ڕابکا، ئینجا پەتێک لە لقێکی ئەستووری دارتووێک ببەستێ و ڕۆژانە 40 جار و یان زیاتر بە دەستەکانی ئەڵقەی ئەو پەتە بگرێ و بەهۆیەوە خۆی لەسەر دەستەکانی بەرز بکاتەوە. ئەمەش بۆ ئەوەی باڵەکانی بەهێز بن، چونکە هێزی بازوو بۆ تیرهاوێژی زۆر پێویستە. تیرهاوێژی بۆ عوسمان زۆر بەچێژ بوو، بەڵام ئەوەی بێزاری دەکرد ئەوە بوو بۆ هەر تیرێک کە نایپێچێ و لە ئەنجامی نادات، دەبێ تیرێک دروست بکات. بە ڕای عوسمان دروستکردنی تیریش شتێکی خۆش و ئاسان نەبوو. عادەتی خەڵکی وابوو لە پایزاندا ئەو کاتانەی گەڵا دەوەرین، ئەو لقانەی داری سنەوبەریان دەبڕی کە وشک دەبوون، عوسمانیش زیاتر لە جارێک بۆ بڕینی داران دەچوو. تاکەکانی هۆزەکە حەزیان نەدەکرد داوای ئەو ئیشەی لێ بکەن، بەڵام ئەو زۆری حەز لە ئیشکردن بوو، هەرچەندە نەیدەزانی ئەو خەڵکە لە کاتی بڕینی لقی دارەکان بۆچی ئەوەندە گرنگی بە لقە وشکەکان دەدەن، دەیبینی ئەوان زۆر دەگەڕێن، ئینجا چەند لقێکی کەم نەبێ نایبڕن و کە دێنەوە زۆر ناهێننەوە. عوسمان ڕێگەیەکی ئاسانتری لەوەی ئەو خەڵکە دۆزیەوە، ئەوە بوو تەورەکەی گرتە دەست و ڕۆیشت لە لایەکی دارستانەکە دار سنەوبەرێکی گەورەی دۆزیەوە، هەرچی لقێکی وشکبووی هەبوو زوو بە زوو هەمووی بڕیەوە، بە دوو سەعاتی ئەوەندەی بڕیبۆوە هۆزەکەی بە هەموویان لە ڕۆژێکی تەواودا ئەوەندەیان نەدەبڕیەوە، بۆیە بە شانازیەوە بەوەی کارێکی گرنگی کردووە هاتەوە نێو خێوەتگا، بانگی خانەوادەکەی کرد و دارەکانی پێشان دان پێی گوتن. تەماشاکەن ئەم لقانەم کۆ کردتەوە، ئەوەتا من بە دوو سەعات ئەوەندە دارەم بڕیوە، ئەو خەڵکەی تر هەموویان بە ڕۆژێک هەندەی منیان پێ نابڕێتەوە. مامۆستاکەی عوسمان کە ناوی حەسەن غازی بوو بە خەندەیەکەوە تەماشای عوسمانی کرد. دار بڕەکانی تریش بە سەرسوڕمانەوە لە بەرامبەر ئەو هەڵوێستەی عوسمان پێدەکەنین. حەسەن غازی خەڵکەکەی بێدەنگ کرد و نەیهێشت چیتر پێبکەنن، پێی گوتن. لەبەرچی پێدەکەنن؟ ئەوەتا عوسمانی بچووک وەکو ئێوە کۆششی کردووە، نابێ کەس بە مرۆڤی کۆششکەر پێبکەنێ. ئادەی لقە دارەکانی خۆتان بڵاوکەنەوە بۆ ئەوەی وشک ببێتەوە. عوسمان نەیدەزانی ئەو خەڵکە لەبەرچی پێدەکەنن، بە مامۆستاکەی گوت، مامۆستاکەم، من دەمەوێ لقە دارەکانی خۆم لە شوێنێکی تر وشک بکەمەوە. بێگومان عوسمان، بڕۆ دارەکانی خۆت ببە ئەو شوێنەی دەتەوێ، لەوێ وشکیان بکەوە. لقەدارەکان بۆ ماوەی ساڵێک بە جێ دێهڵدرێن بۆ ئەوەی بە تەواوی وشک ببنەوە، دواتر دەخرێنە نێو فڕن بۆ ئەوەی چ تەڕیەکیان تێدا نەمێنێ. دوای ئەوەی لقەدارەکانی خەڵکەکە بە ڕاست و ڕێکی لە نێو فڕنەکەدا هاتنە دەرەوە، دارەکانی عوسمان هەموویان بە خوار و خێچی هاتنە دەر. کاتێک خەڵک ئەویان بینی دووبارە پێکەنینەوە، بەڵام عوسمان خەریک بوو بگری. حەسەن غازی هەستی پێکرد و پێی گوت، غەمبار مەبە عوسمان، بێگومان بۆ هەموو کارێک لە ژیاندا ئادەمیزاد دەبێ شارەزایی هەبێ. عوسمان گوتی، ئاخر مامۆستاکەم دارەکانی هەمووان ڕاست و ڕێکن، ئەدی بۆچی هی من خوار و خێچ بوون؟ خۆ ئەمنیش لقەداری وەکو ئەوان ڕاست و ڕێکم بڕی بوون. ئەی عوسمان، ئەدی نەتگوت من لە ماوەیەکی کەمتر لە هەمووان زیاترم دار بڕی؟ بەڵێ وام گوت. کەوابێ لەبەر ئەوەیە ئەوان کەمتریان لە تۆ بڕی، چونکە ئەوان بە چاودێرییەکی وردەوە داریان دەدۆزییەوە، ئەوان ئەو لقانەیان بڕیوە کە بەلای کەم چوار بست بن، چ گرێشیان تێدا نەبێ، بەڵام تۆ هەر لقێکت بینیبێ بڕیوتەوە. بۆیەش ئەوەی تۆ کە دەخرێتە نێو فڕن بە خوار و خێزی دێتە دەر. باشە مامۆستاکەم تۆ پێشتر ئەوەت نەدەزانی؟ بەڵێ دەمزانی. ئەدی کەلقە دارەکانی ساڵی پارم هێناوە بۆچی ئەوسا ئەوەت پێ نەگوتم؟ کوڕە بچووکەکەم ئادەمی زاد لەوەی دەیبیستێ کەم بە بیری دێتەوە بەڵام ئەوەی دەیبینێ. ئەوەی زۆرتر لە بیر دەمێنێتەوە، بە تایبەتیش ئەگەر بیستی و بینی و کردی، بۆیە ئەوسا هیچم پێ نەگوت. عوسمان بە ئاسوودەیی درێژەی دا بە خۆڕاهێنان لەسەر تیرهاوێژی. لەوە سەرکەوت تیرەکانی بۆ شوێنێکی دوور بگەیەنێ. ئەو تیرانەشی بۆ ئاسمان داویشتن لە دووری دەیان مەتر دەکەوتنەوە، بەڵام ئەوسا نەیدەتوانی ئامانج بپێکێ. نەیدەتوانی لە دووری 50 مەترەوە نیشانە لە پێستە کۆنە بە ئامانج دانراوەکان بگرێ. ئەوە بوو لە 70 تیران کە هاویشتی، 18 تیری بە هەڵە هاویشت. بەوەش. کەواتە ئەو ڕۆژە دەبوو 18 تیران دروست بکا. بە مامۆستاکەی گوت. مامۆستاکەم، ناکرێ ئەمڕۆ دانیشم و ئەو تیرانەی لە سەرمە دروستیان کەمەوە لە ماوەی ڕاهێنانەکانی ئەو هەفتەیەم دروستیان بکەمەوە؟ مامۆستاکەی بە پێکەنینەوە پێی گوت، کوڕە بچووکەکەم، ئەوە بەلای منەوە گرینگ نییە من تۆ بکەمە دروستکەری تیران، بەڵکو مەبەستمە ئەو کاتەی تیران داوەی ئامانجت بپێکی. مەبەستم ئەوەیە کاتێک تیرەکان دروست دەکەی بیر لەو هۆیە بکەیەوە کە وای لێ کردی ئامانجت نەپێکی، ئیدی ئەو هەڵەیەش هیچ جارێک دووبارە نەکەیەوە. ئەو تیرانەی ڕۆژانە عوسمان دروستی دەکردن ژمارەیان وردە وردە کەم دەبوو تا وای لێهات ئێستا عوسمان تیرهاوێژێکی زۆر باشە و تیرەکانی بە هەڵە ناچن. حەسەن غازی تەماشای دەست و تیرەکانی دەکرد و دڵی پڕ لە ئاسوودەیی دەبوو. ئەمجارە پێی گوت، کوڕە بچووکەکەم، ئێستاکە بە باشی فێری تیرهاوێژی بووی. دەتوانی لە ئامانجی دووریش بدەی، بەڵام باپیرە ئۆغزیەکانمان گوتویانە بۆ ئەوەی ئێمەی تورک ئازابین، پاڵەوان بین، بێگومان دەبێت لە هەواوە تیرمان هەڵە نەکات و باڵدار بێنێتە خوارەوە. عوسمان کەمێ دوور کەوتەوە گوتی، باشە! کاتێک ویستی بچێتە دەر بە مامۆستاکەی گوت، مامۆستاکەم، ئێستاکە دەچم پۆڕێک ڕاو دەکەم، بۆ ئەوەی بۆ عیشا بیخۆین ان شاء اللە. ئەو عوسمانەی دوای عەسر بە حەماسەتێکی زۆرەوە ڕۆیشت، بەر لە خۆرئاوابوون بە سەری شۆڕ و شەرمەزارییەوە هاتەوە. بەر لەوەی بچێتەوە خیوەتەکەی خۆیان، بە چاوی بە فرمێسکەوە چووە خیوەتەکەی مامۆستاکەی و پێی گوت. مامۆستاکەم، ئەمڕۆ یەک پۆڵە باڵندەم بینی، بەڵام نەمتوانی هیچیان بێنمە خوار، تەنانەت نەمتوانی لەگەڵیشیان دەربچم. کێشە نیە عوسمان ان شاء اللە بەیانی دەیانهێنیە خوار. بۆ ڕۆژی دووەم بۆ هەفتەی دووەمیش عوسمان هەروەک خۆی مایە و چ پێشکەوتنێکی لەم ڕۆوەی لێ بەدی نەدەکرا. هەموو ئێوارەیە عوسمان بە شەرمەزاری دەگەڕایە و هاوڕێکانیشی پێی پێدەکەنین پێیان دەکوت عوسمان تیرەکانت بدە ئێمە ئێمە بۆتی ڕاو دەکەین. بارەکە نیزیکەی یەک مانگ بەو شێوە مایەوە. عوسمان لە هەر بێ ئومێدیەکەوە ورەیەکی بەهێزتر بۆ دروست دەبوو. ڕۆژێکیان کە دەچووە ڕاو، باڵدارێکی مردارەوەبووی لە ڕێگا بینییەوە. بیری کردەوە گوتی، ئەگەر ئەو باڵندەیە لەگەڵ خۆم ببەمەوە، هەموو وا دەزانن من لێم داوە، ئیدی کەسیش پێم پێ ناکەنێ. دوای ئەوە گوتی، بەڵام نەخێر، من نامەوێ فێڵ لە کەس بکەم. فێڵکردن لە خەڵکی پێچەوانەی ئەدەب و ئەخلاقە. بۆیە قۆرتێکی بچووکی لێ دا و باڵدارەکەی تیا شاردەوە. هەرچەندە ئەوەی نەزانی کە ئایا فاتیحە لەسەر باڵندەش دەخوێنرێ یان نا، بەڵام وای پێ باش بوو هەر بیخوێنێ. کاتێکیش ئێوارە گەڕایەوە، نەک هەر دەستی بەتاڵ بوو چ باڵندەیەکی ڕاو نەکردبوو، بەڵکو جوعبەکەشی بەتاڵ بوو چ تیرێکی تێدا نەمابوو. ڕۆژانێک وەها تێپەڕین هەموو جارێ وەکو باڵندە دەهاتن عوسمان تیرەکانی بۆ ڕادەگرتن و بە دیقەت ئاڕاستەی دەکردن، بەڵام تا تیرەکە دەگەیشتە ئەو شوێنەی عوسمان نیشانەی لێگرتبوو، باڵندەکان لەوێ دوور دەکەوتنەوە، بەم شێوەیە چ باڵندەیەکی بۆ ڕاو نەدەکرا، تا سەرەنجام ڕۆژێکیان لەپڕ خوای گەورە ڕەحمی بە عوسمان کرد و نهێنیەکەی فێر کرد. بەڵێ عوسمان فێر بوو چۆن ڕاوی باڵندە بکات، بۆیە سوپاسی خوای گەورەی کرد و گوتی. بەڵێ تێگەیشتم، من لەمەولا تیر ناگرمە باڵندەکان، چونکە ئەوان لە فڕین و لە شوێنی خۆیان نامیننەوە تا تیرەکەیان پێ بگات، بەڵام دیقەتی زیاتر دەگرم و لەمەولا ئیتر بۆ ئەو شوێنە داوێم کە تا گەیشتنی تیرەکە باڵندەکە پێی دەگات. عوسمان ئیتر فێری نهێنی ڕاوکردنی باڵندە بوو، بۆیە کە بینی پۆڵە باڵندەیەک بە ئاسمانەوە دەفڕن دڵی خۆش بوو، بەڵام کە دەستی بۆ زوعبەکەی برد هەستی کرد چ تیری تێدا نەماوە، بۆیە بە پەلە گەڕایە ماڵەوە و سار و بات و ساوجی برای تەماشای عوسمانیان کرد و پێکەنی، بە گاڵتەوە پێی گوت. ها پاڵەوانەکەی خێرا ئەمڕۆش بە دەستی بەتاڵ هاتیەوە؟ عوسمان بەم قسەیە غەمی زۆری خوارد. کاتێک خۆر دوایین تیشکەکانی خۆی لەسەر سغوت دەکێشایەوە، سەرۆک عوسمان ئاوابوونەکەی دیت، بیری لەوە دەکردەوە کە ان شاء اللە لەمەولا لە ڕاوکردن سەرکەوتوو دەبێ. عوسمان بۆ ڕۆژی دووەم بە دەست و ڕوخسارێکی سڵکردنەوە هاتەوە، باڵندەیەکی ڕاو کردبوو. ئا ئەوەتا بە تیرەکەی باڵندەیەکی ڕاو کردووە. هاتە ناوەڕاستی خیوەتگاکە و هاواری کرد، ڕاوم کرد! ڕاوم کرد! ئەوەندە دڵی خۆش بوو لە خۆشیان خۆی پێ نەدەگیرا. ئا ئەوەتا ڕاوم کرد! ئەم باڵندەیەم لە هەوا بەردایەوە سەر زەوی. ئێستاکە بوومە پاڵەوان! ئەرتوغڵ غازی گوێی لە هاوار و دەنگی بەرزی عوسمانی بچووک بوو. بۆیە لێخەوێتەکەی هاتە دەر و تەماشای کرد، بینی ئەوەندە هیلاک بووە خەڵک بەزەییان پێدا دێتەوە، بەڵام ڕاویشی کردووە و باڵندەیەکی هێناوەتەوە، بەمە دڵی خۆش بوو پێی گوت، کوڕە ئازاکەم، ئێستاکە تۆش بوویتە کوڕێکی ئازا، ئینجا لێی نزیک بۆوە و نێوچەوانی ماچ کرد، پاش ئەوەش کەوانێکی دیکەی نوێی وەکوو دەستخۆشی لێکردن بە دیاری پێدا و پێی گوت، لەمڕۆ بەدواوە کەوانە نەرمە کۆنەکەت بەکار مەهێنە، ئیتر تۆ ئازای ئەو کەوانە نوێیە بەهێزە بەکاربێنە. عوسمان هەستی بە ئاسوودەیی زۆر کرد و وەکو ئەوەی بڵێی بووبێتە خاوەنی هەموو دونیا. خوێنەری بەڕێز ئەم تراکە بە کۆتا هات. گەنجێکی ڕەشتاڵە. دوای تێپەڕینی دە ساڵ عوسمان غازی بووە گەنجێکی پڕ لە چالاکی. گەنجێکی زۆر ئاقڵ و بیرتیژ، جاری وا هەیە دەچێتە ناو باسی وها زۆر گەورەتر لە ئاستی تەمەنی خۆی، هەندێ جاری تریش سنووری خۆی دەبەزێنێ، بە شێوەیەک گوێکانی تاڕادەیەک ڕاهاتوونە لەسەر ئاگادارکردنەوەکانی باوکی، بێدەنگی باڵی بەسەر خیوەتە گەورەکەی هۆزی قایی لە سوغددا کێشابوو، لە باڕەباڕی بەرخ و مەڕ و گڤەی با و خشەی دەنگی دار و درەخت، لەو کاتەوەی با لێیان دەدا بەولاوە، هیچی تر نەدەبیسترا. ئەو دەنگەی تریش حیلەی ئەسپی عوسمانە ڕەش بوو. لە ئەسپسواریدا کێبڕکێی هاوڕێکانی دەکرد. ئەوان هەموو سەدان مەتر لە دوای عوسمانەوە بەجێ مابوون، بۆیە عوسمان بە گاڵتەجاڕییەوە بانگی دەکردن. من وەهام گومان برد ئێوەش ئەسپتان لایە، بەڵام ئەوەی ئێوەی لاتانە لەگەڵ کەران چ جیاوازییەکیان نییە. کەس نەیدەتوانی ڕووبەڕووی عوسمان ببێتەوە. چونکە گەنجێکی زۆر بەهێز بوو، باڵا بەرز بوو، ناوشان پان بوو، مەچەک و بازووی بە قووەت بوون، دەستەکانی درێژ بوون، هەندێکیان بە عوسمانە ڕەش بانگیان دەکرد، تازە مووی ڕەشی لە دەموچاوی دەهات، هەندێکیش زۆرتر بە خۆشیان دەویست. لە خۆشەویستیان بۆی، بە عوسمانە بچووکەکەی کوڕی ئەرتۆغڵ غازی بانگیان دەکرد. عوسمان بەهۆی ئەو هێزە گەنجێتیەی هەیبوو، کەسێکی سەرکەشی عاتفی زۆر بوێر بوو، کەس نەبوو لە گوندەکانی ڕۆم لەوانەی لە دەوروبەریانن ناویان نەبیستبێ. کەسێکی زۆر بە عیزەت بوو، ڕازی نەدەبوو کەس بە خراپی باسی بکات، بەڵکو باشتر بڵێین کەس نەبوو بوێری بە خراپ باسی بکات، زۆر بە باشی فێری ئەسپسواری بووبوو، زۆر بە باشی فێری شمشێر وەشاندن و هونەرەکانی شەڕکردن بووبوو، لە تیرهاوێژیشدا کەس نەبوو بتوانێ ڕکابەری بکات. عوسمان ئەسپەکەی خۆی بە حەماسەتێکی گەنجانە بەرەو هاوڕێکانی ئاراستە دەکرد، بە شمشێرەکەشی دەیترساندن، جارێکیشیان پێی گوتن، وەرن با کێبڕکێی تیرهاوێژی بکەین. چونکە کوندەیەکیان کردە نیشانە و لە دووری 50 مەتریان دانا، هەموو تیریان تێدەکرد و هی کەس بەلای نیشانەکەدا نەدەڕۆیشت، بەڵام کە نۆرە هاتە سەر عوسمان، گاڵتەیەکەوە تەماشای هاوڕێکانی کرد و پێی گوتن، لە جیاتی تیران بەردان باوێژن، یانی تیرەکان بە خەسار دەدەن و تیرهاوێژی باش نین. ئینجا خۆی تیرێکی دەرهێنا و لە نیشانەکەی گرت، یەکڕاست تیرەکەی کوندەکەی لە پێشەوە کون کرد و لە دواوە دەرچوو. عوسمان بەوە زۆر دڵخۆش بوو، بە هاوڕێکانی گوت. ئەگەر تیرتان هاویشت وەهای باوێژن. لە لای پێشەوەی ئامانجەکەت دەچێتە ژوورەوە و لە لای پشتەوە دەردەچێ. بەڵام ئێوە وەکو منداڵان تیر داوێن نەک وەکو سەربازان. بۆیە دەی زووکەن سواری ئەسپەکانتان بن و با ئێرە جێبێڵین. عوسمان دوای ئەوەی ئەسپەکەی خۆی کە ناوی تیشکی مانگ بوو تاو دا، تۆز و غوباری لە پشت خۆی بەرز کردەوە، شمشێرەکەشی ڕاکێشا و بە یەک جار لکی دارەکانی دەوروبەری هەمووی پەڕاند. لە ژێر دارە نزمەکان ئەسپی خۆی لێ خوڕی. ئەم جارە خۆی خستە لایەکی ئەسپەکەی و خۆی بە زینەکەی گرت. کاتێکیش چووە پێش، بە شمشێرەکەی ئاماژەی بۆ هاوڕێکانی کرد، هەموویان بە سەرشۆڕی خۆیان بۆ بەدەستەوە دا. عوسمان بەوە زیاتر دڵخۆش بوو، پێی گوتن، دەبڕۆن ڕاکەن، ئەی مریشکە ترسنۆکەکان! پاش ماوەیەک خیوەتەکانی هۆزی قایان لێوە دەرکەوت، کاتێک گەیشتنە نێو خیوەتگاکەیان بینیان ئەدب ئالی. لەگەڵ قوتابیەکانی دانیشتووە. ئەدب ئالی یەک لە دۆستە نیزیکەکانی باوکی بوو، بۆیە باوکی ڕێزی زۆری لێ دەگرت. لە هەمان کاتیشدا ئەدەب ئالی یەک لە زانا زۆر بەڕێزەکان بوو کە هەمیشە لە لایەن ئەرتوغڵ غازی باوکی عوسمانەوە بەر لەوەی هەر کارێک بکات ڕاوێژی پێ دەکرد، بەڵام عوسمان هێشتا زۆر دوور بوو لەوەی لە پلە و پایەی ئەدەب ئالی تێبگات. کاتێک عوسمان لێی نێزیک بۆوە تۆز و غوباری لە دەوردا دروست کردن وای کرد کەس هیچ نەبینێ، بۆیە ئەدەب ئالی هەستایە و ئەو گەنجە باڵا بەرزە ئەسپ سوارەی بانگ کرد کە ئەسپەکەی بەو خێرایە دەخوڕی و پێی گوت. عوسمان، گەورەیی مانای ئەوە نییە تۆ منداڵان بەم شێوەیە بە ئەسپ و شمشێرەکەت بترسێنی، بەڵکو گەورەیی ئەوەیە لە پێش ئیمانداران خاکی بیت و لە پێش کافران خۆت بە گەورە بزانی. عوسمان جڵەوی ئەسپەکەی ڕاکێشا بۆ ئەوەی بیوەستێنێ، لەگەڵ تێکەڵاوبوونی دەنگی بەحیلەی ئەسپەکەی وەڵامی ئەدەب ئالی دایەوە گوتی. من گەورەی ئەو هۆزە نیمە بەڵکو من کوڕی گەورەی ئەم هۆزەمە. منیش ناڵێم تۆ گەورەی بەڵکو دەڵێم وەکو گەوران بە، وەکو گەوران قسە بکە، وەکو گەوران بیر بکەوە، وەکو گەوران هەڵس و کەوت بکە و هەموو شتێک وەکو گەوران بکە. تۆ بەم قسانەت دەتەوێت لە پێش ئەو هەموو خەڵکەوە دەرسێکم پێ بدەی؟ نەخێر، دەرس تەنها دەدرێتە قوتابی، واتە دەدرێتە ئەوەی داوای زانست و زانیاری دەکات، نادرێ بەوانەی لەسەر پشتی ئەسپەکانیان ئازایەتیەکی درۆینە پێشانی خەڵکی دەدەن. عوسمان توڕە بوو گوتی. ئاگادار بە! تۆ کێی تا وەها بێیە ناو ئیش و کاری منەوە؟ ئەسپەکەشی نزیک کردەوە لە شێخ ئەدەب ئالی و بە دەوری سوڕایەوە، ئەسپەکە دەیحیلاند و تۆزی دروست دەکرد. ئەدەب ئالی لە شوێنی خۆی وەستا و نەجوڵا، بەڵام عوسمان بە ئەسپەکەی هەر لە دەوری دەسوڕا، ئەوانەی لە دەوری بوون بانگیان کردێ، ئەوە چ دەکەی عوسمان؟ کاردانەوە و هاواری خەڵکی زۆر بوون، ئەدەب ئالیش بێ ئەوەی هیچی تر بڵێ بە هێمنی ئەو شوێنەی بەجێهێشت. عوسمان لەگەڵ خۆی قسەی کرد. وام دەزانی ئەدەب ئالی پیاوێکی بەنرخە، بەڵام ئەو لە من ترسا. ئەوجا با بزانی سەرەنجامی گاڵتەکردن لەگەڵ عوسمانە ڕەش چییە. ئەوەتا ئێستا خەڵکی هەمووی باسی ئازایەتی من دەکەن. پاش ئەمە عوسمان قسەی لەگەڵ ئەوانی دەور و بەری خۆی کرد. دیتان چیم لە ئەدەب ئالی کرد؟ کەس لە توانای دانیە دەرسی عوسمانە ڕەش بدات. دەی با هەمووتان بزانن من ناوم عوسمانە ڕەشە، من ئەو عوسمانەم کە کەس ناتوانێ گاڵتەی پێ بکا. عوسمان حەزی دەکرد ئەوانەی دەوروبەری پیرۆزبایی لێ بکەن و پێی بڵێن بژی عوسمان، بژی عوسمان، دەستی لە پشتی بدەن، بەڵام بە خێرایی هەموو سەریان داخست و بە هێمنی ئەو شوێنەیان جێ هێشت. عوسمان نەیتوانی تەفسیرێک بۆ ئەمە بدۆزێتەوە. ئاخر بەوەی کردی خەڵک دڵخۆش نەبوو، بەڵکو بێزار بوون و شوێنەکەیان چۆڵ کرد. عوسمان خۆی و ئەسپەکەی لەو شوێنە مانەوە، کەسی تریان لە دەورە نەما. لێرەدا بۆ یەکەم جار عوسمان هەستی کرد زۆر تەنیایە. بۆ یەکەم جار هەستی کرد زەلیلە و بووتە جێی پێکەنینی خەڵک. عوسمان لە دڵی خۆیدا دەیگوت، هەرچەندە گەورەیی ئەدەب ئالیم شکاند، وام لێکرد بزانێ عوسمانە ڕەش کێیە، تێم گەیاند ئازایەتی یانی چی، بەڵام یەکەم جارە شەرم دەکەم لەوەی کردم. کاتێ عوسمان گەڕایە خێوەتەکەی خۆی بانگی مەغریب بەرز دەبووە و ئەرتۆغڵ غازی و هاوڕێکانی نوێژیان دابەستبوو، عوسمانیش بە پەلە خۆی گەیاندە سەفی دوایی و ئەویش نوێژی خۆی دابەست. ماوەیەکی باش بوو باوکی ئیمام بوو پێشنوێژی بۆزەکەی دەکرد. ئەوەی بانگیشی دەدا یان سار و باتو یان عوسمان یان گوندوز ئەلب بوو، بەڵام ئێستاکە باوکی زۆر پیر بووە بۆیە ئاقچە قۆچە بۆتە ئیمام و پێشنوێژی دەکا. لە دوای نوێژەکەش چەند ئایەتێک لە قورئانی پیرۆز دەخوێنرا ئینجا لە لایەن ئیمامەوە ئەو ئایەتانەش تەفسیر دەکران. ئاقچە قۆچە بەر لەوەی ئایەتەکان تەفسیر بکات تەماشایەکی ئەرتۆغوڵ غازی کرد و گوتی. گەورەم لە پێش ئێوەدا قسە بۆ ئێمە نەهاتوو. ئەرتوغڵ غازی وەڵامی دایەوە گوتی، زانست نە گەورە و نە پایەکی تایبەتی نییە، لەسەر هەمووان پێویستە گوێ بۆ خاوەنی زانست بگرن، فەرموو هەموومان گوێ بۆ بیستنی قسەکانی تۆ. ئاقچە قۆچ ئەم ئایەتەی یانزەی سوڕەتی حەجی لە قورئانی پیرۆزدا خوێندەوە. ومن الناس من یعبد اللە علی حرف فإن أصابه خیر اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبین. واتە، هەندێک کەس هەن تەنیا لە یەک باردا خواپەرستی دەکەن، ئەویش ئەو کاتەی دنیا بە دڵی ئەوان بێت، ئەگەر تووشی خێر و خۆشی بوون دڵی پێ خۆشە، خۆ ئەگەر تووشی تاقیکردنەوەیەک هاتن. سواری سەر سەری خۆی دەبێت و هەڵدەگەڕێتەوە. ئا بەو حاڵەی دونیا و قیامەتی لە دەست خۆی دەدات و زەرەرمەندی هەردوولا دەبێ، هەر ئەوەش خەسارەتمەندی و زەرەرمەندی ڕوون و ئاشکرایە. دوای ئەوە گوتی. حیکایەتێک هەیە زۆرم لە باپیرانم بیستووە، زۆربەی سەربازەکان لە پێناو بەرزکردنەوەی ناو و وشەی پیرۆزی ئەڵڵا، جیهاد لە پێناو ئەڵڵا و هەروەها بۆ پاراستنی شەڕەف و کەڕامەتی وڵات دەچوونە غەزایێ، بەڵام کەمێکیان کە دەچوونە غەزایێ بۆ ئەوەیان بوو سوودێکیان دەستکەوێ یان ناوبانگێکیان بۆ دروست بێ، جا ئەوانە ڕاستە دەهاتنە شەڕەکان، بەڵام نەدەهاتنە ئەو ڕێزانەی کە شەڕی لێ توند بوو، بەڵکو لە دواوە دەمانەوە، تا ئەگەر بیانزانیبوایە سوپاکەیان دەشچێ بە پەلە ڕایان دەکرد تاوەکو خۆیان ڕزگار بکەن. ئەگەریش بیانبینیبوایە ئەوا سەرکەوتن لە ئاسۆ دیارە، دەهاتنە پێش و کاریان بە جدی بۆ کۆکردنەوەی دەستکەوتەکان دەکرد. ئەمانە لە ترسناکترین جۆری جەنگاوەرن لە هەموو سوپایەک، چونکە ترس و لاوازی و تەممەڵی دەخەنە دەروونی جەنگاوەرە دڵسۆزەکانی تر. بەهۆی ڕاکردن و جێهێشتنی گۆڕەپانی شەڕ سوپاکە دەخەنە مەترسی، جا ئەم ئایەتە پیرۆزە باس لەوانە دەکات کە ئیمان نەچۆتە نێو دڵەکانیان، خوای گەورە هۆزی قایل لەم جۆرە کەسانە بپارێزی. هەموو بەیەک دەنگ گوتیان ئامین. لە دوای نوێژەکە هەموو هەستان و چاوەڕوانی نانخواردن بوون، پاش کەمێک سفرەیان هێنا، دوای ئەوە خواردنیشیان هێنا و لەسەریان دانا، خواردنەکە زۆر ئاسایی بوو، ساوار بە گۆشت و ماستاو بوو. ئەرتوغڵ غازی حەزی نەدەکرد ئیسرافی زۆر بکرێ و خواردنی جۆراوجۆر بێ، بۆیە عوسمان و براکانی دەبوو لەسەر سفرەکە بمێننەوە هەتا هەموو تەواو دەبن ئینجا هەستن، جا خواردنەکەیان بە دڵ بێ یان نا. دوای ئەوەی خواردنەکە دانرا، هەموو چاوەڕوانی ئەوە بوون ئەرتۆغڵ غازی بسم اللە بکات و دەست بە خواردن بکا، چونکە بەر لەوەی گەورەی هۆزەکە بسم اللە بکات، بەلای عوسمانیەکانەوە عەیبێکی گەورە بوو یەکێکی تر دەست بە خواردن بکات. عادەتی ئەرتۆغڵ غازی وەها بوو، لەسەر خواردن پرسیاری لە حاڵی منداڵەکان دەکرد و گرنگی پێدەدان، سەرەتا لە ئەحواڵی گوندوزی پرسی، ئینجا قسەی لەگەڵ ساروباتو ساوجی کرد، دوای ئەوە عوسمان خۆی ئامادە کرد و گوتی ئێستا نۆرەی قسەی باوکم لەگەڵ منە. کەچی باوکی قسەی لەگەڵ ئەو نەکرد و ئەوی فەرامۆش کرد. عوسمان بەمە زۆر ناڕحەت بوو، لە دڵی خۆیدا پرسی دەبێ چی ڕوویدابێ؟ دیارە باوکم لە شتێ بێزار بوو، بەڵام ئاخۆ دەبێ ئەو شتە چی بێ خودایە؟ دوای خواردن دوعای بەرەکەتیان بۆ ماڵی گەورەیان ئەرتوغڵ غازی کرد و سوپاسی خوایان کرد، ئیدی هەموو ڕۆیشتن. ئەرتوغڵ غازی بانگی عوسمانی کرد و پێی گوت، عوسمان تۆ بمینەوە، تۆ مەڕۆ، دەمەوێ قسەت لەگەڵ بکەم. ئەم جۆرە قسەکردنە تایبەتەی ئورتوغڵ غازی بە تەنیا لەگەڵ عوسمانی کوڕی، ئەمە مانای وایە هەڵەیەکی هەیە. عوسمان لێرەوە تێگەی کە هەڵەکە هی ئەمە، ئینجا دەبێ باوکی چی بکات؟ ئەرتوغڵ غازی ماوەیەک تەماشای عوسمانی کرد، عوسمانیش بە ترسەوە سەری بەر دابۆوە. تا پاش ماوەیەک عوسمان بێدەنگیەکەی شکاند و گوتی، فەرموو باوکە. عوسمان، تۆ دەزانی من تۆ و براکانتم زۆر خۆش دەوێ. بەڵام بیستوومە ئەمڕۆکە تۆ هەڵەیەکی گەورەت کردووە، ڕێزت نەگرتووە لە شێخ ئەدەب ئالی، بە ئەسپەکەت هێرشت کردۆتە سەری. عوسمان بێدەنگ و نەیتوانی وەڵام بداتەوە. بەڵام هەڵە هەڵەی تۆ نییە، ئەوە هەڵەی منە عوسمان، ئەگەر باشم پەروەردە بکردبوویتایە ئەوسا دەتزانی چۆن قسە لەگەڵ گەوران دەکەی، چۆن ڕێز لە گەوران دەگری، بە تایبەتیش زانا ئایینە بەڕێزەکانی وەکو ئەدەب ئالی. باوکی بەڕێزم ئەگەر هەڵەیەک هەبێ هی منە نەوەک هی تو. داوایەکم هەیە عوسمان، ئەگەر هەر پێت خۆشە ئەسپەکە لەسەر دوو قاچەکانی پشتەوە ڕابگری و بە دەست و بەشەکەی پێشەوەی هێرش بێنە سەر من، ئەگەریش هەر حەز دەکەی وەکو مەغۆڵان بمخە نێو کیسەیەک و بمخە پێش ئەسپان. هەرچی هەڵسوکەوتی خەراپە ئەوەی لەگەڵ من بکە، بەڵام نەکەی جارێکی تر شتێکی خەراپ لە بەرامبەر شێخ ئەدەب ئالی بکەی. عوسمان لە شەرمان دیسان و سەری بەردایە و ڕەنگی سوور هەڵگەڕا، بە دەنگێکی نزمەوە گوتی، شتی وا چۆن دەڵێی گەورەم؟ کوڕم، ئەوە باش بزانە کە شێخ ئەدەب ئالی کۆڵەگەیەکی بەهێزی هۆزەکەی ئێمەیە، هەر ئەوە زەعیمی ڕوحیمان، ئەوەش بزانە مامۆستا و زاناکانی ئایینمان ڕووناکینە، ئەوان ڕێنیشاندەری خەڵکینە و لە تاریکییەوە بەرەو ڕووناکی دەریان دێنن. بۆیە تۆ دەتوانی خەراپە لەگەڵ من بکەی. بەڵام وشیار بە نەکەی خەراپە لەگەڵ زانا گەورەکانمان ئەدەب ئالی و هاوشێوەکانی بکەی، چونکە شێخ ئەدەب ئالی ئەو ڕووناکیەیە کە ڕاستەڕێیمان پێشانەدا، قەت ناشێ درۆ بکەوتە نێوان قسەکانی ئەو. ئەوەی دەیڵێ هەموو ڕاستە. کاتێک شتێک دەخەملێنێ 100% وایە، بۆیە لاساری لە قسەی من بکە، بەڵام لاساری لە قسەی ئەو مەکە. ئەگەر لاساری لە قسەی من بکەی تۆزێ تووڕە دەبم و کەمێ بێزار دەبم، بەڵام ئەگەر لاساری لە قسەکانی ئەو بکەی ئەوە چاوەکانی من چیتر چاوەڕێی تۆ ناکەن، ئەگەریش چاوەڕێت بکەن ناتبینن. ئەم قسانەی من لەبەر خاتری ئەدەب ئالی نییە، بەڵکو لەبەر خاتری تۆیە کوڕە ئازیزەکەم، چونکە شێخ ئەدەب ئالی خاوەن دڵێکی گەورەیە، شوێنێک دە دڵی ئەودا نییە بۆ تووڕەبوون و بێزاری و ڕق هەڵگرتن. ئەم قسانەی من بە وەسیەت بژمێرە بۆ خۆت. بەڵام باوکە لەمڕۆ بەدواوە نامەوێ هیچ لە تۆ ببیستم، بڕۆ وازم لێ بێنە. عوسمان بەم قسانەی باوکی دڵی زۆر تەنگ بوو، بیری دەکردەوە دەیگوت. باشە ئەو ئەدەب ئالیەم لە کوێ بۆ پەیدا بوو؟ عوسمان چووە دەرەوە و دەهات و دەچوو، نەیدەزانی چی بکا و چی بڵێ. عادەتی گەنجی ئەم هۆزە وەها بوو، لە دوای نانی ئێواران لە دەرەوەی خیوەتەکانیان چرایان دادەگیرساند و لەبەر ڕووناکی چراکە دادەنیشتن تا بانگی عیشای دەدا و دەچوون نوێژیان دەکرد، بۆ خۆیان قسەی خۆشیان دەکرد. عوسمانیش چووە لای ئەو برادەرانەی بۆ ئەوەی قسەیان لەگەڵ بکات، بەڵام کە چووە ناویان ئەوان قسەکانی خۆیان بڕی و بێدەنگ بوون. عوسمان نەیزانی ئەوە لەبەر چی وەها دەکەن، پێشتر قەت وەهایان نەکردووە، بۆیە لێی پرسین. چی ڕوویدا؟ بۆچی هەر منتان بینی بێدەنگ بوون؟ بۆچی قسە ناکەن؟ بەر لەوەی کەس بە وشەیەک قسە بکات، عوسمان تێگەی مەسەلە چییە، بەڵام یەکیان هەڵسایەوە و بە شێوازێکی توند بە عوسمانی گوت. ئێمە قسە لەگەڵ کەسێک ناکەین کە بیەوێ گەورەکانمان بخاتە ژێر چەپۆکی ئەسپەکەیەوە. خەڵکی هۆزی قای دیندار و ڕێگە نادەن کە سوکایەتی بە زاناکانیان بکات. عوسمان نەیتوانی بە تەنها یەک وشەش قسە بکات، چووە نێو گاشە بەردەکان و لە ئاسمان ڕاما. ئەستێرەکان ئەستێرەکان دەتگوت دەنکی دووڕن لەسەر فەرشی ئاسمان بڵاو بوونەتەوە. جوانییەکی سەیریان بە شەو دەدا و چاوەکانیان سەرسام دەکرد، وەکوو بڵێی کەشکەڵانەکە بووبێتە ڕێگایەکی بێکۆتایی. عوسمان ماوەیەکی درێژ بۆ ئاسمانی ڕوانی، بینی ئەستێرە پەرش و بڵاوەکان لە کیسی دووڕیندا دەڕژێنە نێو تاریکی. دوای ئەوە تەماشای کرد و هەستی کرد هەموو شتێکی دەوروبەری لە دەریایەکی زۆر ڕەش ون دەبێ، نە ئینسان و نە مەڕ و نە ئەسپیش ئیدی دیار ناکەون، وەکوو بڵێی هەموو شتێک لە قووڵاییەکانی ئەو دەریایەدا ون بووبێ. عوسمان دەرکی بە هەڵەی خۆی کرد. لە دڵی خۆیدا گوتی من هەڵەم کرد. بەڵێ من هەڵەیەکی گەورەم کرد و ئەگەر بێت و خۆر هەڵنەیێ و کۆتایی بەم تاریکیە نەهێنێ، ئەوانەی تاریکیمان بۆ دێنن ئەوان دەبنە چاوساغمان و ئەوان ڕێگەمان بۆ ڕۆشن دەکەنەوە. لێرەدا عوسمان وردە وردە باشتر لە قسەکانی باوکی دەگەیشت. چەندەی زیاتر بە چاوەکانی تاریکی سەختەکەی ئاسمان ڕادەما، دووبارە بیری لەوە دەکردەوە کە گوتبووی. لەگەڵ لە دایک بوونی هەموو ڕۆژێکی نوێ ڕووناکی لە دایک دەبێ، بەڵام تاریکی ڕۆح بەم ڕووناکیە لە نێو ناچێ، تەنیا پیاوە نوورانیە دڵ و دەروون ڕووناکەکان دەتوان لە ناوی بەرن. دەنگی بانگی عیشا لە دوورەوە هات، بەڵام عوسمان شەرمی کرد لەگەڵ ئەو خەڵکە بچێتە نوێژی جەماعەت، لە دڵی خۆیدا گوتی. ئەگەر دووبارە ئەو خەڵکە لێکڕا هەڵوێستیان لە من گرت، ئەمن ئەو جارە ناتوانم قبوڵی بکەم. ئەوەی باوکیشی پێی گوت لە ناخیدا دەنگی دایەوە. مامۆستا و زاناکانی ئاینیمان ڕووناکینە، ئەوان ڕێنیشاندەری خەڵکینە و لە تاریکییەوە بەرەو ڕووناکی دەری دێنن. بۆیە تۆ دەتوانی خراپە لەگەڵ من بکەی، بەڵام وشیار بە نەکەی خراپە لەگەڵ زانای گەورەمان ئەدەب ئالی و هاوشێوکانی بکەی. دوای ئەوە عوسمان بیری لە شێخ ئەدەب ئالی کردەوە. من وام کرد ئەسپ هێرش بکاتە سەری و خەریک بێ بیخاتە ژێر قاچەکانی، کەچی باوکم خۆی بە قوتابی بچووکی ئەو شێخە دەزانی و قەت کەمتەرخەمی لە بەرامبەری نەکردووە. من لە پێشدا خۆم وەکو ئازا پیشان دا، بەڵام ئەو پیاوە ئیماندارە چەند جوان بوو کە گوتی. گەورەیی مانای ئەوە نیە تۆ منداڵان بەم شێوەیە بە ئەسپ و شمشێرەکەت بترسێنی، بەڵکو گەورەیی ئەوەیە لە پێش ئیمانداران خاکی بیت و لە پێش کافران خۆت بە گەورە بزانی. عوسمان لە کاتێکدا لەم بیرانەی بوو لە پێش خۆیەوە گوتی، بەڵام من گەورە نیمە، بۆچی بەمنی گوت گەورە؟ هەندێک قسەی دیکەی ئەدەب ئالی بیر هاتەوە، منیش ناڵێم تۆ گەورەی، بەڵکو وەکو گەوران بە، وەکو گەوران قسە بکە، وەکو گەوران بیر بکەوە، وەکو گەوران هەڵسوکەوت بکە و هەموو شتێک وەکو گەوران بکە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. Oh. عوسمان غازی وردە وردە توانی نهێنی ئەو وشانە بدۆزێتەوە. لە سەرەتادا بیری لە حاڵی خۆی کردەوە، لە پێش خۆیدا گوتی، من هەمیشە بە ئەسپ و شمشێر و بازووە بەهێزەکەم خەڵکی دەوروبەری خۆم دەترسێنم، بەڵام ئەوان ڕێزم دەگرن، ئەوەش نەک لەبەر ئەوەی لە شمشێرەکەم دەترسن، یا لەبەر ئەوەی من لەگەڵ هەر یەکێک زۆرانبازی بکەم لە زەوی دەدەم، نەخێر، ئەوان ڕێزم دەگرن لەبەر ئەوەی من کوڕی ئەرتۆغڵغازیم، واتە لەبەر باوکم ئەو خەڵکە ڕێزی من دەگرن، من بەبێ ترس و بەبێ شەرم بە ڕووی ئەو خەڵکە هاوار دەکەم، بەڵام من ناتوانم کار لە دەروونی ئەو خەڵکە بکەم، ناشتوانم بەسەر تووڕەیی خۆمدا زاڵ بم، کاتێ تووڕە دەبم دەست دەخەمە سەر دسکی شمشێرەکەم. ڕۆژێکیان پیاوێکی زانا فەرموودەیەکی جوانی پێغەمبەری خوای صلی اللە علیه وسلم بۆ گێڕامەوە کە تێیدا دەفەرموێ، لیس الشدید بالسرعە انما الشدید الذی یملک نفسه عند الغضب، واتە ئازایەتی بە توندوتیژی نییە، بەڵکو ئازا ئەو کەسەیە کە لە کاتی تووڕەییدا دان بە خۆیدا بگرێ. کاتێک ئەم فەرموودەیەم لەو زانا سۆفیە 20 هاوارم بە ڕوویدا کرد، پێم گوت. من لە بارێکی وەها نیم بتوانم دین و ئیمان لە تۆ فێر بم. بەڵام ئێستا دەڵێم ئەو پیاوە چەند لەسەر هەق بوو. ئاخر من بۆ نەفس و گەورەی و بەهێزی دەرکەوتنی خۆمم کارم دەکرد، هەمیشەش وام گومان دەبرد خاوەن نەفسێکی ئازادم، بەڵام ئەو ئازادیەی بەلامەوە گرینگ بوو ئەو دیلایەتیەی نەفسی خۆم بوو. وای بەداخەوە، بداخەوە چەند خراپم کردووە، نەفسی خۆمم تێک داوە و هەموو شتێکیشم تێک داوە. ماوەیەک هێور بۆ و بێدەنگ بوو، ئەم جارە بە دەنگ بیری کردەوە و دەیگوت. هۆزی قای لە ناوەڕاستی ئاسیاوە هاتنە ئێرە، ئێستا کاتی ئەوە هاتووە دەوڵەت دروست بکەن، ئایینی پیرۆزی ئیسلام لە هەموو هەرێمەکانی وڵاتی ڕۆم بڵاو بکەنەوە. بەڵام من هێشتا وەکو منداڵێکی شەڕاوی وەهام، لە پێش ئەوانەی دەیانەوێت لە گەمە و ئارەزووەکانم ڕزگارم بکەن، خۆم وەک قارەمان پیشان دەدەم. پێویستە بە زووترین کات واز لەو ڕێگایە هەڵەیە بێنم. ئەو شەوە پانزەی مانگ بوو. مانگ وەک بەدرێکی پڕ و ڕۆشن و وەکو سینییەکی گەورە لەسەر چیاکەی بەرامبەر دەردەکەوت. ڕووناکی لە مانگەوە لە ڕووناکییەکانی دەور و بەری خزایە نێو دەروونی، وەکو ئەوەی بڵێی مانگی بەدر گەرمی خزلبێتە ناو ناخی و دەروونی. کاتێ بە خۆشییەکی زۆرەوە لە بەرزاییە بەردینەکە دەهاتە خوارەوە، زۆر ئاسوودە بوو، چونکە پەیمانی بە دەروونی خۆی دابوو، قەت خۆم لەسەر کەس بە گەورە ناگرم، قەت هێزی خۆم لە دژی هۆزەکەم بەکار ناهێنم، بەڵکو لە بەرامبەر دوژمنانی بەکار دێنم، دەستیشم لە کەس بەرز ناکەمەوە دوژمن نەبێ. کاتێک گەیشتە نێو هۆزەکەی، بڕیاری دابوو بچێتەوە لای ئەدەب ئالی و داوای گەردەن ئازادی لێ بکات. بەڵام ئەمە کارێکی ئاسان نەبوو، چونکە نەیدەتوانی تەماشای نێوچەوانی ئەو شێخە مامۆستا گەورەیە بکا. بۆیە بیری لەوە دەکردەوە چۆن بچێتە پێشی. لە ڕۆژی دووەمدا لەگەڵ بانگی بەیانی هەموو هۆزەکە لە خەو هەستان و ئەو خەڵکە وەها ڕاهات بوو کە لە دوای نوێژی بەیانی نەخەونەوە، نانیان دەخوارد و هەر یەکەو دەچوو سەر ئیشی خۆی. عوسمان دوای ئەوەی نوێژی بەیانی بە جەماعەت کرد، لەگەڵ دایکی و باوکی و براکانی نیسکێنەی بەیانی خوارد. کاتێک هەڵسا و ویستی هەر یەکەو بەلایەکدا بڕوات، ئەرتۆغڵ غازی بانگی عوسمانی کرد. عوسمان! بەنیاز نی ئەو شتانەی دوێنێ شکاندووتن ئەمڕۆ چاکیان بکەیەوە؟ عوسمان وای پێشاندا تێنەگەیشت، لە باوکی پرسی، بۆ، چیم شکاندووە باوکە؟ جا ئەوە پرسیاری دەوێ کوڕەکەم؟ ئایا ئەو هەڵە گەورەیەت لەبیر کرد کە لە بەرامبەر شێخ ئەدەب ئالی کردت؟ ئۆ، هێشتا نا باوکە. هێشتا نا لەبەر چی؟ ئاخر تا ئەگەر بێت و بە هەڵەی خۆشم بزانم، بەڵام ناوێرم بچمە لای، من لەو پەڕی شەرمەزاریدام لە بەرامبەر ئەو. نیگەران مەبە کوڕم، چونکە دڵی ئەدەب ئالی وەکو دەریایە، هەر چییەکی بە پیسی بچێتە ناو دەریا بە پاکی لێی دێتە دەر. ئەو لە تۆ تووڕە نابێ، ئەوەی بەلای ئەو گرینگ بێ تەنها ئەوەیە کە تۆ سوود لە هەڵەی خۆت وەرگری. تێگەیشتم باوکە. عوسمان ئەوەی دەکرد کە باوکی دەویست، بەڵام لە ناوەی خۆی هەستی بە شەرمەزاریەکی گەورە دەکرد، وەسف ناکرێ، لە سوغوت بو ئاسکی شەهید چوو، بەڵام نەیدەزانی چۆن دەچێتە پێش ئەدب ئالی، تەماشای ئەسپەکەی دەکرد و لە پێش خۆی دەیگوت، خۆزگە منیش ئەسپ بوومایە، بەڵام نەکردوومایە ئەو هەڵوێستە، ئاخر ئێستا چۆن داوای لێبوردوونی لێ بکەم و چۆن ئەو عەفووم بکات؟ دوای دوو سەعات ڕێکردن گەیشتە گوندی ئیدبورنۆی نزیک ئاسکی شەهیر، تەکیەکەی شێخ ئەدەب ئالی لە دوورەوە دەرکەوت. عوسمان لە جێی خۆی شڵەژا. هەستی کرد دەستەکانی و قاچەکانیشی دەلەرزن، وەکوو نەخۆشێک دەهاتە بەر چاو کە تایەکی سەخت گرتبێتی. بە زەحمەت جڵەوی ئەسپەکەی بۆ دەگیرا. کاتێک گەیشتە پێش تەکیەکە لە ئەسپەکەی هاتە خوار. لە پێش دەرگا قوتابیانی شێخ ئەدب ئالی پێشوازیان کرد و بەخێرهاتنێکی گەرمیان کرد. دوای ئەوە یەکێک لە قوتابیەکانی تێگەیاند کە ئەو کێیە و بۆچی هاتووە. ئەو قوتابیەش چووە لای شێخەکەی و پێی وت. عوسمانی کوڕی ئۆرتۆغڵ غازی هاتووە لە دەرەوەیە. عوسمان هێشتا لە دەرەوە بوو، شێخ هەواڵی بە قوتابیەکەی بۆ عوسمان نارد کە شێخ لە ژوورەوە چاوەڕوانت دەکات. عوسمان بەرەو ژوور چوو، هەستی بە پشت سواربوونێکی ناخۆش دەکرد، دوعای کرد و گوتی، خودایە بۆم ئاسان بکەی. ئاخر کێ دەزانی ئەدب ئالی چۆن دەیشکێنێتەوە؟ لەوانەیە هەڵسوکەوتێکی ناخۆشی لەگەڵ بکات یان دەشێ دەری بکات. عوسمان بیری کردەوە گوتی، هەرچیم لەگەڵ بکات هەر هەقی خۆیەتی، چونکە من شایانی خراپتریشم. عوسمان دەچووە ژوور و چونکە پێی وابوو پێویستە هەموو کەسێکی هەڵە بە زووترین کات دان بە هەڵەی خۆی دابنێ. بەم بیرە عوسمان بۆ خزمەت ئەدب ئالی چوو. ئەدب ئالی سەر کورسەکەی دانیشت بوو، تەسبیحێکی بەدەستەوە بوو. شتێکیشی بە نهێنی دەخوێند، کاتێک چاوی بە عوسمان کەوت بەخێرهاتنی کرد و ئاماژەی بۆ کرد دانیشێ، عوسمان دانیشت و شێخیش پێی گوت. پیاوی گەورە بەخێر بێی. خودا پاداشتت بداتەوە مامۆستاکەم. عوسمان کە ئەو وەڵامەی داوە دەنگی لەرزۆک بوو، قوڕگی دادەچۆڕێ وەک ئەوەی بڵێی چەقۆیەکی تیژ قوت بدات، دڵ و دەمارەکانی ببڕێ، ویستی قسان بکات. مامۆستاکەم. فەرموو کوڕم. نەیتوانی قسە بکات. ماوەیەک سەری بەردایە و تەماشای پێش خۆی کرد. دوای ئەوە ئازایەتی کۆ کردەوە گوتی، مامۆستاکەم، هاتوومە داوای لێبوردن بکەم. ئەستەغفیراللە کوڕەکەم. بمبوورە مامۆستا، من هەڵەیەکی گەورەم لە بەرامبەر تۆ کرد. ئەوە ڕۆی کوڕم، نەتبیستووە جەنابی جەلالەدینی ڕۆمی چەند جوانی گوتووە، دوێنێ بەسەر چوو ئازیزم، پێویستە بۆ ئەمڕۆ شتێکی نوێ بڵێی. من لە ئەمڕۆ دەژیم کوڕەکەم، پێویستە تۆش لە ئەمڕۆ بژی، کەڕاهیەت و قین و ڕقی دوێنێ لەبیر بکە. با ئەو تەنیا شتەی لە دوێنێت لەبیر دەمێنێ تەنیا چاکەیەک بێ. گەلێ کاری گرنگ هەیە. دەبێ لەم ژیانەی دونیا پێی هەڵسین، بەڵام تەمەن کورتە و بەش ناکا، پێویستە خراپیەکانی دوێنێ لەبیر بکەین. شەرمی عوسمان دوو هێندە بوو، وای هەست دەکرد کوڵمەکانی گڕ دەگرن، وەکو پشکۆ سوور ببوونەوە، لە دڵی خۆیدا گوتی، خۆزگە سووکایەتی پێم کردبوایە، خۆزگە لێی بدابوومایە، ئەگەر ئەوانەی بکردبایە هەستم بەو هەموو شەرمەزارییە نەدەکرد. عوسمان لە پێش هەمووان خراپەی لەگەڵ مامۆستا بەڕێزەکەی کرد. ئەگەر ئەویش تۆڵەی خۆی لێ کردبوایەوە ئێستاکە عوسمان نەدەکەوتە ئەو بارە دەروونیە زەحمەتە، بەڵام ئەو لێبوردنەی شێخ ئەدب ئالی سزایەکی توند بوو بۆ عوسمان. کاتێکیش عوسمان ویستی دەستی ماچ بکا ئەدب ئالی نەیهێشت، پێی گوت، استغفر اللە کوڕەکەم بۆ من کێم تۆ دەستی من ماچ بکەی؟ عوسمان گوتی، بەڵکو من استغفر اللە مامۆستاکە، بەڵکو من استغفر اللە مامۆستاکەم. ئەدی من کێمە دەستی تۆ ماچ نەکەم؟ قسە و گفتوگۆی عوسمان لەگەڵ شێخ ئەدەب ئالی بۆ چەند سەعاتێک درێژ بووە. ئێوارە بۆ نوێژ هەموو ئەوانەی هاتبوونە تەکیە لە پشت شێخ ئەدەب ئالی نوێژی جەماعەتیان کرد. دوای نوێژ شێخ ئەدەب ئالی قسەکانی لەگەڵ عوسمان هەر درێژ بوونەوە. هەندەی بەسەرهاتی مێژووی بۆ گێڕایەوە، هەروەها باسی ئەوەشی کرد کە چۆن دەوڵەتە گرینگەکان و شانشینە گەورەکان ڕۆژێکیان هاتۆتە پێش لەبەر یەک هەڵوەشاونەتەوە و وەکوو هەڵمی ئاو ون بوون و داریان لەسەر بەردیان نەماوە. ئینجا گوتی، کاتێک لە جیهادی دژی کافران پێویستە کەسێکی تووڕە و توند بیت، بەڵام تا ئێستا تووڕەیی تۆ لەسەر برادەران و براکانت بووە، هەموو لێت ترساون، بۆیە خۆیان لە شەڕی تۆ دوور گرتووە. عوسمانە ڕەش کوڕە بچووکەکەم، مادام ئازایەتی و ئەمەک و ویستت هەیە، کەس ناتوانێ بە هێزی بازووی بتشکێنی، بەڵام پیاوەتی و ئازایەتی بە تەنها لە هێزی بازوو دەرناکەوێ، بەڵکو لە دڵ و عیشق دەردەکەوێ، جا ئەگەر بێت و دڵ پابەندی خودا نەبێ جل جلالە وابەستەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەبێ تا دەگاتە دەرەجەی عیشق، ئەوە ئەو عیشقە لە ناوەوە قووڵ ناچێ و کاریگەریشت لەسەر دەروونی خۆت و دەروونی خەڵکانی تر لە کاریگەری شەپۆل لەسەر ئاو زیاتر نابێ. بەڵام تۆ هەمیشە وەکو کەوان توند بە، وەکو کەوانی ئامادەی تیرهاوێشتن بە. ئەو کاتی هیچ ناخۆشیەکت توش نابێ، کاتێکیش هەست بە مەترسیەکت کرد ئەوە پێویستە کات بەفیڕۆ نەدەیت و بەر لەوەی دۆخەکەت لە دەست دەرچێ پێویستە کاری خۆت بکەی، ئەگەریش ئەو ئامادەییەت نەبێ کە بۆم باس کردی ئەوە بزانە هەموو کەسێک و هەموو شتێک دەبنە دوژمنت، چونکە گەر دونیا گۆڕەپانی جیهاد و تێکۆشان بێ ئەوا دیسان ئەگەر ئامادەیی ئەوەت تیا نەبێ ڕووبەڕووی ئەو زەحمەت و کۆسپانە ببیەوە کە دێنە پێشت مافی ژیانت نابێ. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. تەعزیمی قورئانی پیرۆز. قسەکانی ئەدب ئالی عوسمان غازی تا نیوە شەو بەردەوام بوو. دوای کۆتایهاتنی قسەکانیان عوسمان داوای مۆڵەتی لە مامۆستاکەی وەرگرت و چووە ئەو ژوورەی میوانان تا تیای بخەوێت. کاتێک گەیشتە نێو ژوورەکەی بەڕماڵێکی گەورەی بینی لە دوو ڕەنگی سوور ڕەش دروست کرابوو، دوو کورسیش لە تەک یەکتر دانرابوو، لەسەر یەک لەوان بەڕماڵێک هەبوو، لەسەر دەستیشیان کە لە تەک یەکەوە بە دیوارەوە نرابوون، هەندێ حەسیر لوول درابوون و دانرابوون. لەسەر سێ ڕەفەی بە دیوار هەڵواسراو سێ چراش هەبوون، لە پێش ئەو چرایانەش پارەی سەلجوقی دانرابوون، عوسمان ئەوەی زۆر بەلاوە سەیر بوو. دوای کەمێک سۆفیەکی گەنج هاتە ئەو ژوورە، بە عوسمان غازی گوت، گەورەم، ئایا شتێک داوا دەکەی؟ نەخێر، سوپاس. باشە کەوایە بەخێر بەجێ مینی گەورەم. بوەستە برام، تۆ کێی؟ من دۆرسۆنم، یەکێک لە قوتابیانی شێخ ئەدب ئالیمە. کەوابێ ڕێگەم بدە پسیاری شتێکت لێ بکەم دۆرسۆن. فەرموو گەورەم. ئەم پارانە بۆچی لە پێش ئەو چرایانە دانراون؟ ئایا ئێوە میوانانی خۆتان تاقی دەکەنەوە؟ دەتانەوێ بزانن کێ دزە و کێ دەستپاکە؟ نا بەخوای گەورەم، بۆ ئێمە کێینە تا خەڵکی تاقی بکەینەوە؟ ئەمەی دەیپرسی ئەوە عادەتێکی ئێرەیە، پارە لەم شوێنە جێ دێڵین بۆ ئەوەی ئەو کەسەی پێویستە و پارەی نییە شەرمەزاری ئێمە نەبێ بۆ خۆی چەندی ویست لەو پارانە ببات. هەروەها لەو لاوە بۆ ئەوەی ئەو کەسەش کە دەبەخشێت تووشی ڕیایی نەبێ و خۆی لەبەرچاو گەورە نەبێ پارەکەی لێرە دابنێ و تەواو. ئەدی ئەگەر میوانەکە پارەکەی برد و چ پێویستیشی پیا نەبوو؟ لە تێچەی ئێمە یا برێم لە وڵاتی ئێمە گەورەم کەسی وەها نییە. دەوڵەمەند پارەی زیادی بۆ چییە؟ جا بۆچی نا؟ پارەکەی دەبا و دەچێ بۆ خۆی خەرجی دەکا. کێ بە ماڵی حەرام ئاسوودە بووە گەورەم؟ دەزانین ئەو ماڵەی حەرام بێ ئەوە بۆ ئاگر باشترە نەک بۆ خواردن و ڕابواردن. تۆ ڕاست دەکەی. بەڵێ زۆر ڕاست دەکەی. گەر بێت و ئەمرێک کو نەبێ ئەوا ڕێگەم دەن بڕۆم. سوپاس دەکەم دۆرسۆن. فەرموو تۆ بڕۆ. عوسمان عەمامەکەی لەسەری هێنایە خوار و لەلایەک دانا. خەریک بوو جلە زیادەکانیشی داکەنێ و ئەوانیشی لەلایەک دانێ، لەپڕ چاوی کەوتە سەر نوسخەیەکی قورئانی پیرۆز بە دیواری ژوورەکە هەڵواسرابوو. ئەم قورئانە بەرگێکی لە قوماشێکی ئەستوور بۆ دروستکرابوو. بەهۆی زۆری خوێندنەوە لە زیاتر لە شوێنێک دڕابوو. قورئانێک بوو لەبەر زۆر هەڵدانەوەی پەڕەکانی، گۆشەی لاپەڕەکانی خوار بوون. عوسمان قورئانەکەی گرتە دەست و ماچی کرد و خستیە سەر نێوچەوانی. دوای ئەوە دەستی کرد بە خوێندنەوەی ئایەتە پیرۆزەکانی ئەو قورئانە. خوێندیەوە و خوێندیەوە، ئایەت لە دوای ئایەت و سوڕەت لە دوای سوڕەت هەر بەردەوام بوو. کاتێک بانگی بەیانی لە دەرەوە بەرز دەبوویەوە، ئەدب ئالی بۆ ئەوە هات عوسمان لە خەو هەڵسێنی، بەڵام بینی لەسەر زەوی دانیشتووە. سەری چەسپاندۆتە گۆشەیەکی تەختەکەی، کاتێک دەرکی بە هاتنی ئەدب ئالی کرد دەست بەجێ هەڵسایەوە. ئەدب ئالی گوتی. چییە کوڕەکەم، تەختەکەت بە دڵ نییە؟ بۆچی لەسەر تەختەکە و لە نێو جێیەکەت نەخەوتووی؟ بۆچی بەم شێوە لەسەر ئەو زەوییە وشکە دانیشتووی؟ ئەوەیان مامۆستاکەم. بەڵێ. ئایا مامۆستاکەم دەشێ بچینە نێو جێگاکانمان و قاچمان ڕاکێشین و بخەوین لە کاتێکدا قورئانی پیرۆز کتێبی خوای گەورە بە دیوار هەڵواسرابێ؟ ئەدب ئالی بەوەی لە عوسمانی 20 زۆر پێی سەرسام بوو، فرمێسکی لە چاوانی هاتە خوارێ، لە دڵی خۆیدا گوتی، ئای ئەوە چ ڕێزگرتنێکە بۆ کتێبی خوا، گەنجێک بێت چەندین سەعات بە درێژای شەوەکە و تا بەیانی لەسەر تەختەکەی نەخەوێ، لەسەر ئەو زەویە وشکە دانیشێ و قورئانە پیرۆزەکەی لە نێو دەستی بێ، خەریکی خوێندنەوەی بێ؟ ئەدەب ئالی ماوەیەک درێژ چاوەکانی خستە سەر دەم و چاوی عوسمانی بە ئەدەب، لە دڵی خۆیدا دوعای بۆ ئەو گەنجە خودا ناسە لە خوا ترسە کرد و گوتی، خودایە بەشی ئەم گەنجە و منداڵ و نەوەکانی بکە خزمەتی ئیسلام، خزمەتی ئەو دینە ڕوون و پیرۆزەت بخە ئەستۆی خۆی و منداڵ و نەوەکانی. ئامین. عوسمان سەری بۆ ئەدەب ئالی بەرز کردەوە پێی گوت. مامۆستای بەڕێز، بەر لە ماوەیەک کە لێرە دانیشبووم، بیرم بۆ دوور چووبوو، لە نێوان خەوتن و ئاگایی بووم، هەستم بە دەنگێک کرد. ئەو دەنگە چی گوت کوڕم؟ هەستم کرد دەنگێک لە دوورەوە دەڕژێتە ناخم و دەڵێ، ئەی عوسمان، تۆ کەلامی خوات بە گەورە گرت و ڕێزت لێ نا، عیززەتی ئەو کتێبەت پاراست، بۆیە دوعاخوازین خودا تۆیش و منداڵ و شوێنکەوتوانیشت بۆ تا ئەبەد و لە هەردوو دنیا بە عیززەت و بەڕێز و گەورە بکات. دب ئالی بێدەنگ و بیری لەم خەونە و لەو گەنجە خوداناسە کردەوە. عوسمان لەبەر چاوان زۆر گەورە بوو، وەکو ئەوەی بڵێ عوسمانی بچووک بەم هەڵسوکەوتەی دڵی ئەدب ئالی کردبێتەوە، بۆیە ئەدب ئالی ویستی شتێکی پێ بڵێ، بەو شتە ڕێز و خۆشەویستی خۆی بۆ پێشان بدا، بەڵام ئەوەی بە بیر دەهات کە ئەگەر ئێستا لە بەرەوڕوو مەدح عوسمان بکات، ئەوە زۆرترین زەرەری پێ دەگەینی. عوسمان وردە وردە پێدەگات و دەبێتە پیاوێکی گەورە، بەڵام بەرسیلە دەبێتە ترێ، ترێش دەبێتە دۆشاو و دۆشاویش دەبێتە حەلوا، بەم شێوەیە عوسمانیش دەبێتە پیاوێکی گەورە و منداڵ و نەوەکانیشی لە دوای خۆی ئاڵای ئیسلام هەڵدەگرن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. خەون یەکەم مژدەی دەوڵەتی پایەبەرز. عاجب ئالی نوێژی بەیانی بۆ کردن. دوای نوێژەکە عوسمان غازی لە مزگەوت هاتە دەر و چووە شوێنی خۆی. چاوەڕوانی ئەوە بوو سفرە ڕاخەن، بۆیە لە لایەکی ژوورەکە دانیشت. لە ئەسکی شەویر ئەو کاتە خۆر سوورایی خۆی خستبووە سەر هەورەکان و هێشتا بە تەواوی هەڵنەهاتبوو. ئاسمان شەپۆڵی ڕەنگەکانی لە نێوان سوور و زەرددا دێنا و دەبرد. تازە گوڵ و باڵندە و با لە خەو هەڵسابوون، بۆیە هێشتا چوست و چالاک نەبوون و کەم تاقەت بوون. با ماوەیەک هەڵی دەکرد و لە پاشان دەوەستا، تەنیا دەنکێکیش کە دەبیسترا دەنگی بانگی کەڵەشێران و باڕەباڕی مەڕان بوو، وەکوو ئەوەی بڵێن سروشت لێکڕا لە خەو هەڵدەستێت. عوسمانیش کە تەماشای ئەو سروشتەی دەکرد، یەک بیدیبوایە وای دەزانی یەکەم جارە جوانی سەرەتای ڕۆژێکی نوێ دەبینێ، وەکو ئەوەی لە دایک بوونی ئەم ڕۆژە نوێیە مژدەی لە دایک بوونی شتێکی نوێی بێ لە ناو ئەویش. کاتێکیش خۆر لە سەری ئەو گژوگیانەی دەدا کە بە شەختە داپۆشرابوون، بروسکەیەک لە قوڵایی جیهانی ڕۆحی عوسمان زیندوو دەبۆوە، بێگومان لە ئەندامەکانی ڕەنگی دەدایەوە کە وابێ لە دایک بوونی ئەم ڕۆژە نوێیە نێردراوی زیندووبوونەوەیەکی نوێ و موژدەیەکی نوێ بوو. لەگەڵ دەنگی دۆرسۆن عوسمان ڕاچڵەکی، دۆرسۆن گوتی، گەورەم، لەسەر سفرەین و چاوەڕوانی تۆ دەکەین. من، باشە دۆرسۆن، ئەوە هاتم. دوای نان خواردن ئەدب ئالی لەگەڵ عوسمان هاتە دەر، ئەوان دیش هەموویان چوونە سەر کارەکانی خۆیان و هەندێکیان شوانی هەمیشە گەڕۆکی بێوەستان بوون و ئەشیان بوو جوتیار بوو، لە بەیانیەوە تا ئێوارە لە کێڵگە کاریان دەکرد. ئەدب ئالی لە عوسمانی پرسی. عوسمان، دەزانی گەورەترین شەڕ کامەیە؟ پێم وایە شەڕانێک بووە باپیرانمان لە دژی خاسپەرستان ئەنجامیان داوە. نەخێر. کەوابێ شەڕ لە دژی دەوڵەتی بێزەنتی و فەتحکردنی بۆرسەیە. نەخێر، ڕۆژێک دێ دەوڵەتی بێزەنت لە ناو دەبەن. ڕۆژێک دێ دەست بە سەر بۆرسە و قوستەنتینیەشدا دەگرن. بەڵام بەر لە ڕووخاندنی دەوڵەتی بێزەنتی، بەر لە فەتحی قوستەنتینیە و بۆرسەش، کارێکی قوڕستر لەو کارانە هەیە عوسمان. چییە؟ نەفس. نەفس؟ بەڵێ نەفس عوسمان، واتە کۆششت لە دژی هەموو هەوا و ئارەزوو و نەفست کە بەرەو خراپەت دەبەن، لە پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیە وسلم دەگێڕنەوە کە دوای ئەوەی لە غەزوەی بەدر گەڕاونەتەوە فەرموویەتی، رجعنا من الجهاد الاصغر الی الجهاد الاکبر، واتە لە جیهادی بچووک گەڕاینەوە بەرەو جیهادی گەورەتر، دوای ئەوە ڕوونی کردۆتەوە کە جیهادی گەورەتر جیهادی نەفسە. جا زاڵبوون بەسەر نەفسدا زەحمەتە عوسمان، زاڵبوون بەسەر سوپایەک لە هەزاران سەرباز پێکهاتبێ ئاسانە، بەڵام زاڵبوون بەسەر هەوا و ئارەزووەکانی نەفس زەحمەتە، فەتحی بۆرسەشت بۆ ئاسان وەدی دێت ئەگەر بێت و بەسەر نەفسی خۆتدا زاڵ بیت، واتە ئەگەر لە جیهادی لەگەڵ نەفس زاڵ بوویت دوای ئەوە دەبینیت هەرچی هەیە بۆت ئاسان دەبێت. عوسمان دەستی شێخ ئەدب ئالی ماچ کرد و گەڕایە ئاوایەکەی خۆی. لە ڕێگا هەر بیری لە قسەکانی ئەدب ئالی دەکردەوە. زاڵ بوون بەسەر نەفس جیهادی گەورەترە، سەرکەوتن بەسەر نەفس. هەڵسوکەوتەکانی عوسمان گۆڕان، بە تەواوی بووە کەسێکی دی. هەموو غەمی بۆ زاڵ بوون بەسەر نەفسی خۆی، تووڕەیی خۆشیەکانی لە دڵی خۆی دەشاردەوە. هەوڵی دەدا شێوازیشی لەگەڵ خەڵکی بگۆڕێ. ئەو هەڵسوکەوتانەی دەکرد کە هی پیاوە گەورەکانە، هی سوڵتان و دەسەڵاتدارانە، قەت بە تووڕەیی شمشێری لە دەست نەدەگرت، قەتیش خۆی لە کەس بە گەورەتر نەدەزانی و قەت خۆی لەسەر کەس نەدەکێشا. ڕۆژانی ڕابردوو گەشە و پێگەیشتنی فەرمانڕەوا، زاڵ بوون و سەرکەوتنی بەسەر نەفسی خۆی بە خۆوە بینی، بەڵام ئێستا کە عوسمان بۆتە قوتابییەکی هەمیشەیی لە خزمەت ئەدب ئالی، لە یەکێک لە سەردانەکانی بۆ لای ئەدب ئالی کاتێک بە پێش ماڵەکەیاندا بەرەو حەوشەی ماڵەکەی چوو، بینی قەرەباڵغیەک لە پێش ماڵی ئەدب ئالیدا هەیە، تەماشای کرد ئەوە خەڵکێک لە مەنجەڵە گەورەکانەوە چێژ دەکەنە قاپە بەتاڵەکان. عوسمان لەو موریدە سۆفیە نزیک بۆوە کە حەوشەکەی دەماڵی لێی پرسی، ئەوانە کێن؟ موریدە سۆفیەکە وەڵامی داوە، شێخمان ئەدب ئالی فەرمانی کردووە خواردن بەسەر هەژارانی دەورودراوسێ دابەش بکەین. بەڵام ئەو خەڵکانە بە هەژاران ناچن. موریدە سۆفیەکە بە پێکەنینەوە گوتی، ئەوانە دەیانبینی هەژارەکان نین، بەڵکو ئەوانە یارمەتیمان دەدەن لە دابەشکردنی خواردنەکە. ئەدی هەژارەکان لە کوێن؟ ئەوان لە ماڵەکانی خۆیانن گەورەم، شێخمان دەڵێ هەژاری ڕاستەقینە بەرزتر لەوەی دەرۆزە بکات، بۆیە پێویستە خواردنیان لەبەر دەرگای ماڵەکانیان بۆ بەجێ بهێڵدرێ. عوسمان بەمە دڵنەرمی و جوانبینی ئەدەب ئالی مامۆستای ئەگەر لە تێرکردنی هەژارانیش بێ زیاتر سەرسام بوو، زۆرتر خۆشی ویست. لە پێش خۆیدا گوتی، ئای مامۆستاکەم دڵێکی چەند جوانی هەیە، تەنانەت لە یارمەتیدانی هەژارانیش نایەوێ هەستیان بریندار بکات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئەو مژدەیەی لەگەڵ خەونەکە هات. خاتوو حەلیمە ئەو تۆپە خوریەی لە دەستی بوو لەوێ دانا و چووە لای ئەرتۆغڵ غازی. ئەرێ عوسمان هێشتا کاتی نەهاتووە گەورەم؟ مەبەستت چیە خاتوونەکەم؟ مەبەستم شاد بوونم بە ژن هێنان. ئەوە ماوەیەکی زۆر تێپەڕی بەسەر ژن هێنانی براکانی ئێستا نۆرەی ئەوە. باشە بیرت لە کەس کردۆتەوە بۆ ئەوەی بۆی بخوازین؟ بەڵێ گەورەم لەو ماوەی دوایی مەلحونی کچی شێخ ئەدب ئالیم کەوتە بەرچاو لەدڵی خۆمدا گوتم ئەو کچە بۆ عوسمانی کوڕم زۆر گونجاوە. جا لەوە خۆشتر هەیە کوڕەکەم ببێتە زاوای مامۆستا و شێخ و خۆشەویستمان ئەدب ئالی؟ بەڵام هەر دەبێ بۆ ئەو مەسەلەیە ڕای عوسمانی کوڕیشم وەرگرم. گەورەم ئەوەی تۆ بڵێی عوسمان ڕەتی ناکاتەوە. ئەگەر واش بێ هەر دەبێ لەم بارەیەوە تۆ قسەی لەگەڵ بکەی. خاتوو حەلیمە دوای ئەو قسەیە لە لای پیاوەکەی هاتە دەر و بە پەلە ڕای کردە لای عوسمان. خیوەتەکەی عوسمان لە مووی بزن دروست کرابوو. تیشکی چراکان ڕووناکی دەکردەوە. عوسمان قورئانی پیرۆزی دەخوێند. دەتگوت چاوی بە لاپەڕەکانی قورئانەکە نووسابوو، هەستی نەدەکرد دایکی لە بەر دەرگای خیوەتەکەیەتی، هەتا بە دەنگی دایکی هاتەوە خۆ، دایکی پێی گوت. کوڕەکەم ڕێگە دەدەی بێمە نێو خیوەتەکەت؟ عوسمان ئەو ئایەتەی بەشێکی خوێندبۆوە، ئەوی تەواو کرد و بە پەلە هەڵسایەوە و بە دایکی گوت. فەرموو دایکی خۆشەویستم! کوڕە ئازاکەم دەمەوێ قسەت لەگەڵ بکەم وەرە دانیشە. دایکی خۆشەویستم هەموو گیانم گوێ و گوێت بۆ دەگرم فەرموو قسە بکە. کاتی ژنهێنانت هاتووە کوڕم بۆ ئەو مەبەستەش لەگەڵ باوکت قسەم کردووە گوتم شێخ ئەدەب ئالی کچێکی خاتوونی هەیە ناوی مەلحونە هەردووکمان بڕیارمان وایە بۆ تۆ بخوازین بەڵام دوای ئەوەی تۆش ڕازی بی ئەوجا تۆ چ دەڵێی؟ دایکە، ئەوەی ئێوە بە گونجاوی دەزانن منیش بەوە ڕازیم. کەوابێ خێرە ان شاء اللە. ان شاء اللە دایکی خۆشەویستم ان شاء اللە. دوای ئەوە حەلیمە خان چووە دەر عوسمانیش کەوتە بیرۆکەی خۆش. ببمە هاوسەری کچی شێخ ئەدب ئالی؟ کچی کەسێکی ئاوا بە پلە و پایە بێنم؟ ببمە زاوای پیاوێکی ئەهلی دڵ؟ لە پیاوێکی زۆر زۆر دل گەورە نزیک ببمەوە، ئەوجا باشە لەم دنیایە فانیە شتێک هەیە لەوە شەڕەف گەورەتر بێت؟ شتێک هەیە لەو شەڕەفە گەورەتر بێت؟ ملحون نیگای پڕ لە خەندەی ئەدب ئالی بوو، هەلقوڵاوی وشەکانی زمانی بوو. نەقشێک بوو لە دڵی عوسمانی نەخشاند، بەم شێوەیە مەلحون بوو خۆشەویستێک و لە دڵی عوسماندا گەشەی کرد، عوسمان بەر لەوەی بیبینێ، عشقی مەلحون بوو ئاخر خۆشەویستی کاری دڵە جا دڵ بیبینێ یا نەیبینێ ئەدەب ئالی دەڵێی سەدەفە ئەدی مەلحونی کچی دەبێ چی بی ئەگەر دوڕ نەبێ. ئاقچە قۆچە بە ئەدب ئالی ڕاگەیاند. دێینە داخوازی کچەکەتان. بەڵام ئەدەب ئالی ئەمەی ڕەت کردەوە، گوتی من پیاوێکی هەژارم، کچی منیش بۆ پیاوی گەورە گونجاو نییە. عوسمان بەم وەڵامە چاوەڕوان نەکراوە هاتەوە سەر سفر، بەڵام چ چاری نەبوو. ڕۆژێکیان هەندێ بازرگان لە ئەسکی شەهیرەوە هاتنە سوغوت. لە کاتێکدا یەکێکیان فەردە گەنمی لەسەر عارەبانەی ئەسپەکەی دەهێنا خوار، لەگەڵ بازرگانێکی تر قسەی کرد، گوتی. بیستووتە دەڵێن گەورەی ئاسکی شەهر داخوازی کچەکەی شێخ ئەدەب ئالی دەکات؟ بەڕاست؟ ئەوەت لە کوێ 20؟ هەموو خەڵکی ئاسکی شەهر باس لەوە دەکەن. بۆ داخوازیەکەش ئێوارەی ئەو پێنجشەمە دەچن. باشە مەبەستی گەورەی ئاسکی شەهیر چییە؟ تەنیا بەدەست هێنانی پشتگیری شێخ ئەدەب ئالیە بۆ ئەوەی میرنشینەکەی پێ فراوان بکات، ئەگەر نا ئەو پیاوە بۆچی ژن دێنێتەوە لە کاتێکدا تەمەنی لە 40 ساڵ تێپەڕیوە؟ تۆ ڕاست دەکەی. کاتێک عوسمان ئەو قسانەی 20 تووڕەیی دایگرت، دەبوو سەرەتا شتێک بکات، پێویست بوو کۆسپ بخاتە پێش خوازبێنی گەورەی ئاسکی شەهیر لە ئێوارەی ئەم پێنجشەمەیە. ئەوە بوو ڕۆژی پێنجشەممە هەندێ لە هاوڕێکانی خۆی لەگەڵ خۆی برد، چوون لە نزیک گوندی ئیتبۆرنۆ بۆسەیەکیان بۆ داخوازیکەران دانا، ئامانجیان ئەوە بوو تەنیا بیانترسێنن بۆ ئەوەی واز لە خوازبێنی مەلعونی کچی شێخ ئەدەب ئالی بێنن، لەوەشدا سەرکەوتن. بەپێی ئەو هەواڵانەی گەیشتنە عوسمان شێخ ئەدەب ئالی ڕەتی کردۆتەوە کچەکەی خۆی بداتە گەورەی ئاسکی شەهیر. کاتێک ئەو قسانەی 20 لە دڵی خۆیدا گوتی هەواڵێکی باشە. عوسمان خۆشەویستییەکەی خۆی لە دڵی خۆیدا دەشاردەوە، هەوڵیشی دەدا هەتا لە توانادا بێ سوود لە زانستەکانی شێخ ئەدەب ئالی وەربگرێ، بۆیە بەردەوام دەچووە سەردانی، هەرچەندە هەموو جارێکیش کە دەچووە خزمەتی لە شەرمانە سوور هەڵدەگەڕا. ئەدەب ئالی بە دەرسەکانی خۆی فەرمانڕەوای ئایندەی دروست دەکرد، نەوەیەکی پایەبەرزی پەروەردە دەکرد، هەروەکو چۆن لە هەویردا شتی نوێ بەرهەم بێنێ. ئەوەی پەروەردەی دەکات وەلی عەهد و فەرمانڕەوا و سەرۆکی ئایندەی نزیکە. لە سەرەتادا عوسمان فێری خاکەڕێی بوو. ئەوە فێر بوو کە خاکی بوونی یەکەم هەنگاوەکانی گەورە بوونە لای گەوران. دواتر فێری ئەوە بوو کە لە کاتی توڕەییدا خۆی بگرێ، بەرگەی بەرپرسیارێتی بگرێ، بتوانێ ببێتە گەورە. ئەوەش فێر بوو ئەو دەبێ دوا کەس بێ لە هۆزەکەی خۆیدا تێر بخوا. بڕوای ئەوەشی بۆ دروست بوو کە ئەو بەڵایانەی بەسەر میللەتدا دێ زۆر جار بەهۆی هەڵەی فەرمانڕەوای وڵاتەکەیە. فێر بوو کە هەموو موڵکی فەرمانڕەوا دەبێ لەوە زیاتر نەبێ کە دەیپۆشێ. دیسان ئەوە فێر بوو کە چەندەی زیاتر بزانێ زۆرتر نەزانی خۆی بۆ دەردەکەوێ. فێریش بوو چۆن ئینسان دەتوانێ بەسەر خۆیدا زاڵ ببێ. ڕۆژ لە دوای ڕۆژ گفتوگۆکانی عوسمان لەگەڵ شێخ ئەدەب ئالی هەتا نیوەی شەو بەردەوام دەبوو. ئەدەب ئالی باسی مێژووی بۆ دەکرد، باسی ئەوەی بۆ کرد کە نەتەوە پێشووەکان و دەوڵەتە کۆنەکان بۆچی بە هیلاک چوونە، باسی ئەمەوی و عەباسی و ئەیوبی و سەلجوقییەکانیشی بۆ کرد، گفتوگۆیان لەبارەی ئەوە دەکرد کێ هەڵەی کرد، لە کوێ هەڵەی کرد، هەڵەکەی لە چی بوو؟ عوسمان هەموو هەوڵی بۆ ئەوە بوو هەموو شتێکی دەست بکەوێ، وەک هەژارێک بوو گەنجینەی لە ناوەندی ڕێگادا دۆزیبێتەوە، خەریکی ئەوە بوو عەقڵی تێنووەکەی پڕ بکات لە زانیاری. قسەکانی لە کاتێکی درەنگی نیوەشەودا تەواو بوو. ماوەیەک پاش ئەوە لە خەونەکانیدا ئاماژە سەرەتاییەکانی موژدەیەکی گەورەی دەبینی، ئەویش ئەوە بوو. بینی لە کۆشی شێخ ئەتب ئالی مانگێک دەرچوو، وردە وردە گەورە بوو هەتا بووە مانگی 14، دواتر لە سینگی عوسماندا ون بوو، دواتر دارێکی بەڕوو لە سینگی دەرچوو، ئەویش وردە وردە گەورە بوو، چەندەی گەورەتریش دەبوو سەوزتریش دەبوو، چەندەی سەوزتریش دەبوو لقەکانی درێژتر و گەورەتر دەبوون، هەتا ئاسۆی سێ کیشوەریان داپۆشی. دوای ئەوەی دارەکە بۆ شەش کەڕەت دابەش دەبوو، دەریاکان و وشکاییشیان داپۆشی، چیاکانی قەوقاز و تۆرۆس و ئەتڵەس و هیمۆس بوونە ستوون بۆ پشتگیری ئەو دارە، بەڵام لە لای ڕەگەکانی دارەکە ڕووباری گەورە یەکیان دەگرت، دیجلە و فوڕات، نیل و تونەش هەڵدەقوڵان و بڵقیان دەکرد. عوسمان لەو خەوەیدا وای بینی کە کێڵگە پڕ لە بەروبوومە سەوزەکان درێژ بوونەوە و مەودای زۆریان داگیر کردبوو، چەندین قوبەی بەرز و تاوەری جوان و شاری دڵگیریان فەرش ڕێژ کردبوو. دەنگی بانگی منارەی مزگەوتەکانی ئەو شارانەش لەگەڵ ئاوازی بولبول و چریوە چریوی باڵندەکان تێکەڵ دەبوون. ئینجا بایەکی بەهێز هەڵی کرد و گەڵاکانی ئەو دارەی بە هەموو گۆشەیەکی ئەم دونیایە بڵاو کردەوە. عوسمان لەبەر سەرسامی و هەڵسوونی زۆری لە بەرامبەر ئەوەی بینی، ئارەقەیەکی زۆری کرد، لەپڕ لە فراوانی زۆری ئەو خەونەی بینی لە خەوەکەی ڕاپەڕی. لەبەر پچڕانی خەوەکەی غەمی زۆری خوارد. دوای ئەوە چاوەڕوانی لە خەو هەڵسانی شێخ ئەدەب ئالی کرد کە ئەو خەبەری بۆ بە زوویی چووە لای و خەونەکەی بە درێژی بۆ گێڕایەوە. ئەدەب ئالی بە ڕووی بە خەندە و سەری ڕاوەشاند و بەڵێی بۆ عوسمان دەکرد. ئەو گەنجەی کە هێشتا لە تەمەنی 20 ساڵیدایە، ئەدەب ئالی لە جیهانی جۆراوجۆر نغرۆ کرد، خۆشی چاوەڕوانی وەڵامی شێخ ئەدەب ئالی دەکرد. ئەدەب ئالی ماوەیەک بێدەنگ بوو، زۆر بە قوڵی خەونەکەی لێکدایەوە، دوای ئەوە دەستی بە قسان کرد، بەڵام بە بێ ئەوەی خەندەکەی وشک بێت. کوڕم عوسمان، مژدەت لێ بێ، خودای پەروەردیگار دەسەڵات و حوکمداری دایە دەست تۆ و منداڵ و نەوەکانت. خودا بەرەکەت بخاتە خۆت و دەسەڵاتیشت. ئەوانەی لە پشتی تۆ دێن دەوڵەتێکی گەورە دادەمەزرێنن، سنوورەکانی هەر سێ کیشوەرە گەورە و دەریاکانیش دەگرێتەوە. عوسمان کەوتە نێو خۆشی و سەرسامی، وای لەو شەڕەفە گەورەیە، وای لەو مژدە گەورەیە، ئەمەی بینیم ئاماژە و مژدەی دامەزراندنی دەوڵەتێکی گەورەیە، دەوڵەتێک دەسەڵاتی درێژ بێتەوە بە کیشوەرە گەورەکان و دەریای پان و بەرینەکان، دەوڵەتێک خەونی زەوی بە پیت و شاری دڵگیر و منارەی بەرز و مزگەوتی خۆش و خەڵکی ئاسوودە بێت، ئەوە دەوڵەتی خەونەکەمە. دوای ئەوە شێخ گوتی، مەلحونیش! عوسمان کە گوێی لە ئەدەب ئالی بوو ناوی مەلحونی کچی برد دڵی لێی دەدا. ئەم جارە ئەدەب ئالی ڕووی لە عوسمان کرد و پێی گوت مەلحونیش لەمڕۆوە دەبێتە خێزانی تۆ. ئاسوودەی عوسمان زۆرتر بوو. چەند ڕۆژێک دوای ئەوە ئەرتوغڵ غازی و خاتوو حەلیمەی خێزانی چوونە ماڵی شێخ ئەدەب ئالی بۆ داخ. عوسمان بە نیگەرانییەکی زۆرەوە لە سوغوت چاوەڕوانی گەڕانەوەی دایک و باوکی بوو. ئەرتوغڵ غازی و خاتوو حەلیمە لە سەرەتای شەودا گەیشتنەوە سوغت و خاتوو حەلیمە بە عوسمانی گوت، پیرۆزە عوسمان، دوعاخوازم لە هەردوو دونیا ئاسوودە بن. پاشی ئەوە بە چەند ڕۆژێکی دی خاتوو مەلحون لە عوسمان مارە کرا. ئەوەی مارەیانی بڕی تورغوت بوو کە یەکێک بوو لە قوتابیانی ئەدەب ئالی. مەلحون زۆر بە هێمنی لە مزگەوت لە تەنیشت عوسمان دانیشتبوو. عوسمانیش ئەوەندە شەرمن بوو سەری لە زەوی بڵند نەدەکرد. مامۆستاکەیان دوعای بۆ دەکردن و ئەوانیش ئامینیان بۆ دەکرد. دوای ئەوە کەژاوەیەکی گەورەیان بۆ گواستنەوەی ڕێکخست. خاتوو مەلحون لەسەر پشتی ئەسپێک بوو، عوسمانیش لە تەکیدا لەسەر پشتی ئەسپێکی تر بوو. لە پێش و پشتیشیان زیاتر لە 3000 ئەسپ سوار هەبوون. جارێک دەچوونە پێش و جارێک دەهاتنەوە دواوە. ڕێگە لە ئەسکی شەهیرەوە بۆ سوغد دەتگوت ڕووباری ئەسپانە و ئەسپ سواری لێ هەڵدەقوڵێ. بووک لە جلوبەرگدا زۆر ئاسایی بوو. ئەو دیارییانەشی کە بۆی هێنرابوون زۆر سادە بوون، بەڵام گرینگترین شتێک ئەوە بوو کە خاتوو مەلحون زۆر جوان بوو. بەرپرسیاریەتی خێزان یەکەمین بەرپرسیاریەتی بوو عوسمان لە ئەستۆی گرت. بەمە ئەوەندە ئاسوودە بوو ئیدی چ تەماعیەکی گەنجانەی نەما، چونکە لەمڕۆ بە دواوە لەگەڵ هاوسەری ژیانیەتی و هاوسەرێک کە ئیتر بۆ هەمیشە لە تەکی دەبێ. گەورەیەکی گەنجان لە ساڵی 1281 زایینی ئەرتوغڵ غازی برا گەورەی هۆزی قایە لە دوا ڕۆژەکانی تەمەنی خۆی دەژیا. تەمەنی لە نەوەتی تێپەڕاند بوو. بیری لەو 93 ساڵەی تەمەنی خۆی دەکردەوە کە بەسەر پشتی ئەسپەکەی بووە. لە ژێر دەنگی شمشێر و تیر و ڕمەکان و لە گۆڕەپانەکانی شەڕدا بەسەری بردن. هەزاران کیلۆمەتر کۆچیان کرد. ئەوەشی بە بیر هاتەوە کە ئەو ئەسپەکەی خۆی لە ڕووباری جیحۆن ئاو داوە. ئەمە لە دوێنێکی نزیک ڕووی دا، بەڵام ئەمڕۆ ئەوان لە سوغدی ناوەڕاستی ئەنادۆڵن. دوای ئەو یادەوەرییانە لە دڵی خۆیدا گوتی. چەند جیاوازییان لە نێواندا هەیە. ژیان لە ڕوانگەی ئەو تەنیا بەردی ئاشێکە، ساڵ و مانگ و هەفتە و ڕۆژەکان دەهاڕێ. ئەرتوغڵ غازی تەمەنی خۆی لە ڕێگای کۆچی نێوان خوڕاسان و مەڕ و مەهان و گەنجە و ئەخڵات و ئەرزەڕوم و حەلەب و ئەدەنە و قەرەجە داغ و سوغت و دۆمانیش بەسەر برد. بەڵام ئەو کۆچەی ئێستای بە تەواوەتی جیایە لە هەموو ئەو کۆچانەی پێشوو. ئەم جارەیان کە کۆچ دەکا هۆزەکەی و ژن و منداڵەکانی لەگەڵی نابێ، ئەم جارەیان هەر خۆی بە تەنیا کۆچ دەکا، ئەسپەکەی لەگەڵ ناچێ، شمشێر و تیر و کەوان و ڕم و هیچ شتێکی دیکە لەگەڵ خۆی نابات. ئەم جارەیان کۆچ دەکات و تەنیا پارچەیەک قوماشی دوومەتری لە لاشەی دەپێچرێ. هەروەها کردەوەکانی و ئەو خزمەتانەیشی لەگەڵی دەچن کە لە پێناو ڕەزامەندی خودا پێشکەشی ئیسلامی کردوونە. بەڵێ تەنیا یەک کەسیش لەسەر پشتی زەوی نامێنێ، مردن ڕێگەیەکە هەموو کەسێک دەیگرێتە بەر، هەروەکو چۆن کۆیلە و هەژار و نەدارەکان دەمرن، بە هەمان شێوەش ئەباتیڕە و بێزەنتیەکان و سوڵتانە سەلجوقیەکان و ئەمیر و دەسەڵاتدارەکانی تریش دەمرن. باڵندە و دار و درەخت و خشۆکەکان و هەموو زیندەوەرێکیش کە خۆری لێ هەڵهاتبێ ئەوانیش هەموویان دەمرن، هەموو دەمرن و هەر تەنیا ئەڵڵای تاک و بێ شەریک دەمێنێتەوە. لە کاتێک ئەرتوغڵ غازی لەو بیرانەدا ڕووچبوو، بیستی چەند ئایەتێکی قورئانی پیرۆز لە تەک یەکدا دەخوێنرێنەوە. لە دڵی خۆیدا گوتی، ئای ئەم دەنگە چەند خۆشە! ئای ئەم دەنگە چەند دڵگیرە! قاریئەکە بە دەنگێکی زۆر خۆش ئەو ئایەتە پیرۆزانەی قورئانی دەخوێندەوە کە دابەزیبوونە سەر گیانی ئەو پێغەمبەرە خۆشەویستە ڕێنیشاندەری خەڵکی، صلی اللە علیه وسلم. لە ساتێکدا کە قورئان خوێنەکە لە خوێندنەوەی قورئانەکە وەستا، ئەرتوغڵ غازی بە دەنگێکی ماندووی لاوازەوە گوتی، کوڕەکانم بۆ بانگ بکەن، هەریەک لە گوندوز و عوسمان و ساروبات و ساوجی، سێ کوڕەکانی ئەرتوغڵ غازی دەست بەجێ ئامادە بوون و لە پێش باوکیان وەستان. ئەو باوکەی دوێنێ گەورەترین پیاوی هۆزەکەیان بووە و ڕێگەی سەرفرازی بۆ دەنەخشاندن، ئێستا تەمەن دەستی لێ سەندووە و لەسەر تەختی بێهێزیدا چاوەڕوانی مەرگ دەکات. دوای ئەوە ئەرتوغڵ غازی قسەی بۆ کردن، کوڕەکانم، تەمەنی خۆم لە گۆڕەپانەکانی غەزا و کۆچدا بەسەر برد. هەر خوا دەزانێ، بەڵام وا پێ دەچێ لەم ڕۆژانە کۆچی دوایی بکەم بۆ جیهانی دوامایی، جا حەز دەکەم هەندێ ئامۆژگاریتان بکەم. دەڵێم، هەمیشە بە قسەی خودا بکەن و ژیانتان لە ڕێگای جیهاد بەسەر بەرن. فرمێسک لە چاوی کوڕەکانی هاتە خوار. دوای ئەوە ئەرتۆغڵ غازی درێژەی دایەوە بە ئامۆژگارییەکانی. هەرگیز و هەرگیز لە گۆڕەپانەکانی غەزا دوا مەکەون. هەڵاتن کاری کەسی کەمە. هەمیشە هەژار و ستەم لێکراوان سەرخەن. ئەوەش لەبیر مەکەن کە ڕۆیشتن لەسەر سیڕاتی موستەقیم و بە ڕێگەی هەقدا زەحمەتە، پڕ لە ماندووبوون و دژایەتییە. ئەرتۆغڵ غازی لە کاتی ئەم ئامۆژگارییانەی هەناسەی سوار بوو، هەستی کرد بە قسەکردن زۆر ماندوو دەبێ، بۆیە کەمێک وەستا بۆ ئەوەی هەناسەکانی ئاسایی ببنەوە، ئینجا درێژەی پێدایەوە. کوڕەکانم، بەرپرسیاریەتی واتە هەڵگرتنی کێو لەسەر شان. لە باپیرانی خۆمان زۆر جارمان بیستووە باسی شەڕی خۆیانیان کردووە لەگەڵ یەکتری، برا لەگەڵ برای خۆی لەسەر دەسەڵات شەڕیان کردووە. بەڵام ئەو شەڕە پڕ زیانە و هەر دوژمن پێی خۆش دەبێ. من نامەوێ ئێوە لەسەر دەسەڵات یەکتری بکوژن یان وا بکەن هۆزەکەمان یەک سەری ئەوی تر ببڕێ. دوا ئامۆژگاری و دوایین داواکاریم لە ئێوە ئەوەیە ئەگەر بێت و ڕازی بن ئەوا با عوسمان ببێتە برا گەورەتان. گوندوز و سارۆبات و ساوجی دەست بەجێ وەڵامی باوکیان دایە گوتیان، داوای تۆ ئەمرە باوکە، ئێمە دان بەوە دادەنێین کە لەمڕۆ بەدواوە عوسمان گەورە و سەیدی ئێمەیە. چەند ڕۆژێک دوای ئەوە ئەرتوغڵ غازی ڕەحمەتی خوای گەورەی لێ بێ گەڕایەوە بەر ڕەحمەتی خوا، شێخ ئەدەب ئالی نوێژی لەسەر کرد و لە سوغر نێژرا. ئەو پیاوە ئەرتوغڵ غازی بوو لە دڵی ئاسیای ناوەڕاست بەرەو ئەنادۆڵ هات، تا ئەوەتا ئێستاش لە ئەنادۆڵ شاردرایەوە، دەتگوت جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە ئەنادۆڵ وڵاتی نوێیەتی، بەم شێوەیەش بەرپرسیارێتیەکی وەکو کێوی قورسی کەوتە سەرشانی عوسمان، ئەوە لە کاتێکدا کە عوسمان هێشتا بەهاری 23یەمینی تەمەنی تەواو نەکردبوو. شەو باڵی بەسەر خێوەتە گەورەکەی سوغددا کێشا، ڕەشایی وەکو لێفەیەک هەموو شوێنەکانی داپۆشی، بەڵام تیشکی چرایەک لە خێوەتەکەی عوسماندا شاشی خێوەتەکەی دەبڕی و لە دەرەوە سوور دەچۆوە، هێشتا چاوی خۆی بە خەودا نەڕشتبوو، هەر وەئاگا بوو، بیری لەو بەرپرسیاریەتە گەورە دەکردەوە کە خرابووە سەر شانی، بەرپرسیاریەتی هۆزێکی گەورە، دوعای دەکرد خوای گەورە سەرکەوتووی بکات و دەیگوت، ئەی پەروەردگارم بە نووری خۆت هەموو ژیانی من ڕووناک بکەوە. حەقیقەتەکانم تێبگەیەنە بۆ ئەوەی ئیسلام لە هەموو دنیا بڵاو بکەمەوە، سینگی بەندەکانت لە هەموو شوێنێکەوە بۆ ئەو دینە بکەمەوە، شمشێرەکەم کە ئاڵایەک لە ڕێگای حەقدا، بیکە ڕێنیشاندەرێکی ڕێگای حەق لە کاتی غەزوەکان لە لای خۆتەوە. هەمیشە هێزمان پێ ببەخشە بۆ ئەوەی بتوانین بەرگری بکەین و نەهێڵین دوژمنانی دینەکەمان بێنە پێش و سەر بەرز بکەنەوە. خوایە گیان لە ڕێگای خێردا بمان خەرە کار و لێمان ڕازی بە. ئامین. بۆ بەیانی عوسمان غازی بە نێو هۆزەکەی هات و ئەو ئێستاکە پیاوی بە هەیبەتەکەی هۆزەکەیە، باڵا بەرز، نێو شانەکانی پانە، باڵەکانی درێژن، باسکی درێژتر بوو لە قۆڵەکانی کە لەسەر پشتی ئەسپەکەی دەبینرێ. هەیبەتی زیاتر دەبێ. ئەم دیمەنە ئارامی دەبەخشێتە دۆست و هاوڕێکانی و ترس و بیمەش دەخاتە دڵی نەیار و دوژمنانی. لەوانەیە تەمەنی 23 ساڵ گوزەرشت لە منداڵی و گەنجی بکات، بەڵام عوسمان لەسەری بوو بە زووترین کات ئەو قۆناغە ببڕێ و پێبگات، تاوەکو ئەو ڕۆژە ئاڵاکە بۆ کوڕکەی بەجێ دێڵێ وەکو باوکی بۆ ئەوی بەجێهێشت. هەست بە دڵنیایی بکات و هەست بکات بەوەی کارانێکی بەسوودی بۆ میللەتەکەی کردووە. عوسمان چووە لای دایکی، ئەویش لەسەر جێگای خۆی کەوتبوو، ماندوویەتی ساڵانی ڕابردووی لێ دەخوێنرایەوە. کاتێک عوسمانی بینی، ڕەنگ و ڕووە پڕ لۆچەکەی گەشایەوە و پێکەنی. عوسمان داوەرایەوە سەر دایکی و دەستی ماچ کرد، پێی وت، دایکی خۆشەویستم چۆنی؟ ئینجا کەوتە وەسفی خاتوو حەلیمەی دایکی و گوتی، چی مایە ئەم دەستانە ئەنجامیان نەدابێ؟ ئەو دەستانەی جڵەوی ئەسپیان دەگرت بە درێژایی ڕێگەی کۆچە دوورەکان، ئەو دەستانەی ئاسکیان دەدۆشی، ماستی جوانیان دروست دەکرد، خواردنیان ئامادە دەکرد، ئەو دەستانەی ماڵی پیاوەکەیان ڕێک دەخست، ئەو دەستانەی لە دوێنێ نیزیکدا لە مەلۆتکەیەکدا هەڵیان دەگرتم، کە ئەوڕۆ بوومەتە سەید و گەورەی قەومەکەم. بەرپرسیارەتی هۆزەکەم خراوەتە ئەستۆ. ئەوە ئەو دەستانە ئەمڕۆ لەرزۆکن و توانای جارانیان نەماوە. خاتوو حەلیمە بە عوسمانی گوت، کوڕەکەم، ئەمڕۆکە تۆ گەورەی هۆزەکەمانی. ئای عوسمانە ڕەش! گەورە کراسی لە ئاگر لەبەر دەکات. شتێکی وا نەکەی ئەوانە بێ ئومێد بکەی کە ئێمەیان خۆش دەوێ. کوڕە خۆشەویستەکەم عوسمانە ڕەش، نەمانکەیە جێی پێکەنینی ناحەز و دوژمنان. دایکی خۆشەویستم، ئێمە لەسەر ڕێگەی هەق دەڕۆین، چ گومانێکت نەبێ لەوەی دەیڵێم، بەڵام نازانین ئایندەمان چۆن دەبێ. ئەوەی دەیزانین ئەوەیە کە خودا چی بوێ هەر ئەو دەبێ. ماوەیەک بەم شێوەیە لە تەک دایکی مایەوە، دوای ئەوە لە خێوەتەکەی هاتە دەر و بەجێی هێشت. بەڵام بەر لەوەی لای هەڵسێ پێی گوت. دایکی خۆشەویستم، لە دوعای خێرت بێبەشمان مەکە. عوسمان هاتەوە خێوەتەکەی خۆی و ئەمجارە بە نیاز بوو بچێتە سەردانی ئەدەب ئالی شێخ و مامۆستای، بەڵام لە کاتێکدا خۆی بۆ ئەمە ئامادە دەکرد، هەستی کرد لە دەرەوە یەکێک بە دەنگێکی بەرز دەڵێ، دەمانەوێ بچینە سەردانی برا گەورەمان، ئەگەر ئیزن هەبێ. عوسمان دەنگەکەی ناسیەوە، خۆ ئەوە دەنگی ئەدەب ئالی مامۆستایەتی و بۆ خۆی هاتۆتە ئێرە، بۆیە بە پەلە لە خیوەتەکەی هاتە دەر و هاتە پێشوازی ئەو میوانە گەورەیە، وەکو چاوی پێکەوت پێی گوت، مامۆستای بەڕێزم تۆ بۆ چی ئەرکت کێشا، من خۆم دەهاتمە خزمەتت. نا کوڕەکەم نا، پیاوی گەورە ناچنە لای خەڵکی. ئەستەغفیرولڵا مامۆستا فەرموو. ئەدەب ئالی هاتە نێو خیوەتەکە، ماوەیەکی باش چاوی خستە سەر ڕوخساری عوسمان غازی و بێدەنگ بوو. ئەوەی لە بەرامبەریەتی زاوایەتی و سەرۆک و گەورەی هۆزی قایەیە، کێ دەزانێ لەوانەشە ببێتە باوکی دامەزرێنەری دەوڵەتێکی جیهانی، چەندین سەدە خۆی و منداڵی و نەوەکانی فەرمانڕەوای جیهان بکەن، لە دڵی خۆیدا گوتی، ئای کە عوسمان چەند گۆڕاوە، ئەو لاوە ڕەشتاڵەی لە دوێنێ نزیکدا ئاژاوەچی بوو، ئەمڕۆکە چەند بە ئەدەبێکی بەرز و لە ژێر باری ئەو ئەرکە قورسەی پێی سپێردراوە هەڵسوکەوت دەکا. ئەدەب ئالی دوای ئەوەی ڕووی قسەی لە عوسمان کرد و پێی گوت. گەورەم و زاواکەم عوسمان، خوای گەورە بەرەکەت بخاتە تەمەن و دەسەڵات و خێزان و هۆزەکەشت. خوای گەورە بۆی فەتح کردووی، جا ببە باوکی یەتیمان. بەرپرس بە لە هەموو بێکار و بێدەرەتانێک، هەژاران بپارێزە و ئاگا لە ژیان و گوزەرانیان بێ لە هەموو کارەکانتدا و هیچ کاتێک لە هەق و دادگەری لامەدە. کوڕەکەم ئێستاکە تۆ گەورەمانی، لەمەولا ئەوەی لە ئێمەی هاوڵاتیانی خۆت دەبینی توڕەبوون و یەکتر تۆمەتبارکردن و هەڵەیە، بەڵام ئەوەی ئەتوو دەیکەی دەبێ نەرم و نیانی و بەرگەگرتن و لێبوردەیی بێ. لەمڕۆ بەدواوە دەبێ ببیە گەورەترین یارمەتیدەر بۆ بێدەسەڵاتیمان و ببیتە هێزێکی ئاقڵ و دروست بۆ لاوازیمان. دەبێ ببیە باوکێک برسیان تێر بکەی و نەداران بەرگ بکەی. بەم شێوەیە دەبیە گەورەی ڕاستەقینە. کوڕی ئازیزم. باش بزانە خەڵکی نە لە دوژمنداری و نە لە دوژمنیش ناترسێن، ئەوانیان لەبەر چاوە و نە لە بیریان دەکەن و نە دوژمنیش ئەوان لە بیر دەکەن، بۆیە لە دوژمنت مەترسێ کە دەیانناسی و بە ئاشکرا شمشێریان لە دژی تۆ هەڵگرتووە، بەڵکو لەو دوژمنە بترسێ کە لەگەڵ خۆتە و شمشێرەکەی لە لاشەت دەچەقێنێت، مەبەستم نەفسی خۆتە، ئەوەیان ئەو دوژمنەیە کە مەترسیدارترینە لە هەموو دوژمنێکی شمشێر بەدەست، بۆیە کاتێک هەستت کرد خەریکە لوتبەرزی دەکات، فێری خاکەڕێی بکە، کاتێکیش دەیەوێت توڕە بێت، فێری ئارامگری و هێمن بوونەوەی بکە، کاتێکیش زانیت وا دەزانێت بۆتە خاوەنی هەموو شتێک، مردنی بە بیر بێنەوە. ئەوەی بە بیر بێنەوە کە تۆ هەر ئەوەت لەسەر نییە ببیتە گەورەی نەفسی خۆت و بەس، بەڵکو دەبێ ببیە گەورەی هەموو هۆزەکەت. کوڕی شیرینم، فێرە ئارام گری بە. ئەوە بزانە کە گوڵ تەنها لە بەهار دەپشکوێن. ئەوەش لە بیر مەکە کە ژیانی دەوڵەت پەیوەندارە بە ژیانی خەڵک. خەڵکان زیندوو بکەوە، دەوڵەتەکەت زیندوو دەمێنێتەوە. کوڕی شیرینم، بارەکەت قورسە و پڕە لە زەحمەتی. خەڵک و هۆزەکەشت بە تۆوە بەستراونەتەوە، سەرکەوتنی تۆش بەوانەوە بەستەیە. خودا یارمەتیت بدا، ئێمە هەمیشە دوعات بۆ دەکەین، کێ دەزانێ لەوانەیە ڕۆژێ بێ ببیە سەرۆکی ئەو دەوڵەتەی لە خەونەکەت بینیوتە، لەوانەشە ئەو ڕۆژە نەبینیت، بەڵام ئەوانەی لە پاش تۆ دێن دەیبینن. دوای ئەوان ئەوەشت پێ ڕادەگەیەنم کە من و موریدەکانم هەموومان لە ژێر فەرمانی تۆداین. بەڵام ئەوە لە بیر مەکە کە پێم گوتی. مامۆستاکەم، خوای گەورە ئەم بیر و ئامۆژگاریە جوانانەی تۆمان هەر بۆ بێڵێت. پێویستم بە دوعا و وەستانی بەڕێزتانە لەتەک خۆم، وەکو چۆن پێویستم بە ئاو و هەوایە، چونکە من عوسمانی کوڕی ئورتوغڵم، بەو پەڕی دڵسۆزیەوە لە پێناو بەرزکردنەوەی ناو و فەرمانی خودا تێدەکۆشم، بەردەوام جیهاد لە پێناوی حەق دەکەم. هەمیشە جیهادی لە پێناو دینی خودا دەکەم، لە پێناو هەڵسانیشم بە ئەرکی سەرشانی خۆم، داوای ئەوەت لێ دەکەم کە من پێویستی تەواوم بە دوعاکانی تۆیە شێخی بەڕێزم. دوای ئەوە ئەدەب ئالی ئیزنی لە عوسمان خواست و گەڕایەوە، سەردانێکی کورت بوو، بەڵام زۆر گرینگ بوو، چونکە ئامۆژگاری و بیرخەرەوەی زۆر گرینگی لە خۆ گرتبوو. عوسمان ئامۆژگاریەکانی ئەدەب ئالی بە بیر خۆی دەهێنا و لە خزمەتیاندا دەژیا. پلانی بۆ ئەوە دادەنا لە زەوی و واقعدا جێبەجێیان بکات. ئەدەب ئالی پێی گوت، کوڕی شیرینم، فێرە ئارامگری بە، ئەوە بزانە کە گوڵ تەنها لە بەهاران دەپشکوێ. بەڵێ عوسمان، بەر لەوەی بە هەر شتێک هەڵسیت بە باشی بیری لێ بکەوە، پلان بۆ ئیشەکانت دابنێ، نیزام و یاسا بپارێزە، نەوەکو بارەکەت لە دەست دەرچێ، وڵات پڕی ئاژاوە بێ و لە پاشان پەشیمان ببیەوە. هێرشێکی نامەردانە. زوو بە زوو هەواڵی ئەوە بڵاو بوویەوە کە عوسمان غازی بووە گەورەی هۆزی قایی. ئەمە هەندێ فەرمانڕەوای بێزەنتی و هەندێ میری ڕۆم و تورکمانی هاوسێ و نزیکی هۆزی قایی دڵخۆش کرد، هەندێکی دیکەشی تووشی نیگەرانی کرد. عوسمان غازی بۆ ئەو بەرپرسیارێتەی بەڕێوەی دەبرد، هەر کارێکی بکردابوایە بە ڕاوێژ دەیکرد، دڵنیا بوو لەوەی هیچ کارێک بەبێ ڕاوێژ بەرەکەتی نابێ و سەرکەوتنی بۆ نانووسرێ، بۆیە کاتێک بیویستایە شتێک بکات، ڕاوێژی بە شێخەکەی خۆی ئەدەب ئالی و هەروەها بە گەورە پیاوان و گەورە و فەرماندە و ئاقڵانی هۆزەکەی دەکرد، ئینجا دواجار قسەی دوایی بۆ خۆی بوو، بەمەش لای هەمووان پەسندی بۆ دەنووسرا. عوسمان غازی وای دەژمارد کە ئەدەب ئالی تاجێکە و بەسەر سەریەوە، وای دەبینی کە قسەکانی ئەو شێخە هەمووی حیکمەتە و چاکەکاری پڕ لە واتای گەورەنە. ئەو ڕۆژانەش ئەوان بە قۆناغی دانانی بەردی بناغەی دەوڵەتێکی جیهانی خەریک بوون. بۆیە بۆ بەڕێوەبردنی دەوڵەتیش هەمیشە ئەدەب ئالی ئامۆژگاری عوسمانی دەکرد و بیری جوانی پێشکەش دەکرد. کوڕی شیرینم ئاگادار بە و زۆریش ئاگادار بە نەکەی بڕوا بە سەرباز و چەک و هێزی خۆت بکەی یان دوژمنەکەت زۆر بکەی دژایەتی هەمووان نەکەی و دەسەڵاتەکەت نەخەیە مەترسیەوە قەت دوژمنێک نییە بچووک بێ دوژمنێک بە بچووک بزانی گەورەترین کارەساتت بەسەر دێ تەنانەت ناتوانی دەرکیشی پێ بکەی بەڵام گەورەم لەبیر مەکە ئەوە پێشولەیەکی بچووک بوو نەمرودی فەوتاند. ئەو دوژمنانەشت کە بێ ئاگایە نەکەی وشیاری بکەیەوە لێگەڕێ با هەر بێ ئاگا بێ گاڵتە بە دوژمنەکانت نەکەی و وا نەکەی لە دوژمنایەتیان بۆ تۆ توندتر بن چونکە وروژاندنی دوژمن دوژمنداری بەرهەم دێنێ هەمیشە ئەلب ئەرسەلانی فەرماندەی گەورە باپیری سەلجوقیەکانمانت لە بیر بێ. ئەو پیاوەی گەورەترین هەرای نایەوە، بڕوای بە هێزەکەی هەبوو، لەسەر شاخێکی بەرز بوو، تەماشای سوپاکەی دەکرد، دەیان هەزار کەس لە سەربازەکانی بەو نمایشەی دەیانکرد تۆز و غوبارێکی گەورەیان دروست دەکرد. سوپایەک لە هەر هەنگاوێکی دەینا دەنگ و دروشمی بەرز دەبووەوە. کاتێک ئەلب ئەرسەلان سوپاکەی بەم گەورەییە بینی، ئەوە بەبیردا هات، ئەگەر ئەو ئاسمانە کەوت ناکەوێتە سەر زەوی، بەڵکو دەکەوێتە سەر شانی سەربازەکانی من. گەلک خۆی بە گەورە بینی، کەچی لەسەر دەستی فەرماندەی قەڵایەکی بچووک شەهید بوو. بۆ ڕاوێژکردن کۆکردەوە، بریتی بوون لە قونور ئەلب و تۆرگوت ئەلب و عەبدولڕەحمان غازی، ئاقچە قۆجا، گوندوز ئەلب، قەرە مورسەل، سالتوق ئەلب. فەرماندە بەڕێزەکان، لەمڕۆ بەدواوە بۆ هەموو شتێک ڕای ئێوەم بەلاوە گرینگە، ئێوە دەڵێن چی؟ قونور ئەلب گوتی، بەڕای من ئەگەر گەورەمان عوسمان ڕازی بێ، ئەوا شەڕ لە دژی فەرمانڕەوا بێزەنتیەکان دەکەین، چونکە ئەگەر بێت و ئەوان بچوکترین هەڵیان بۆ هەڵکەوێت، دەست ناپارێزن لە ڕژاندنی خوێنی میللەتەکەمان، لەوەدا جیاوازی لە نێوان ژن و منداڵ و پیریش ناکەن، بۆیە با لەسەر تاوانەکانیان تۆڵەیان لێ بکەینەوە. عوسمان غازی ئەم قسانەی قونور ئەلپی بەدڵ نەبوو، پێی گوت، قونور ئەلپ، تۆ تاجی سەری منی، بەڵام تۆ ناتوانی شتێک بکەی کە بەلاتەوە عەیب بێ و بڕوات پێی نەبێ، چونکە هەموو کەسێک ئەوە دەکات کە لەگەڵ ڕەوشت و ئەخلاقی خۆی دەوەشێتەوە. ئەوەی لە ناو خێوەتەکە بوون بەم قسانەی عوسمان غازی گەشانەوە و خەندەیان پەڕیە سەر لێو. قونور ئەلپیش زۆر بە وشیاری گوێی بۆ قسەکانی عوسمان غازی شل دەکرد. عوسمان غازی درێژەی بە قسەکانی دا. باوکم بە ڕەحمەت بێ هەمیشە دەیگوت، کەمێتی کردن ئیشی کەسی کەمە، جا ئەگەر ئەوان وەها دەکەن ئەوە ئەخلاقی وان ئەوهایە، بەڵام ئێمە قەت وەک ئەوان ناکەین، ناتوانین دژایەتی تەواوی فەرمانڕەوا بێزەنتیەکان بکەین، لەسەرمانە دوژمنەکانمان زۆر نەکەین، لێگەڕێین با دژایەتی یەکێک نەکەین کە دژایەتیمان ناکا، بەڵام ئەگەر ئەوان تەنیا شەڕیان ویست ئەوا ئێمەش لە خوا نەبێ لە کەس ناترسین. سارتوق ئەلب گوتی. گەورەم، کەوابێ لەبارەی فەرمانڕەوا بێزەنتیەکان چۆن بیر دەکەیتەوە؟ چاوەڕوان دەکەین و سوپاکەمان بە باشی ڕێک دەخەین، هێرشیش تەنیا دەکەینە سەر ئەوەی دوژمنایەتیمان دەکا، دەنا بە ئاشتی دەژین، شەڕمان بۆ کەس ناوێ مەگەر بێن ئاشتیەکەمان بشێوێنن. ئەمە واتە گەورەمان عوسمان فێرمان دەکات بە دڵی پڕ لە خۆشەویستیەوە لە فەرمانڕەوایە بێزەنتیەکان نزیک بینەوە؟ نەخێر سالتۆق، ئەوە تەنیا برا موسڵمانەکانمان کە دەبێ بە دڵی پڕ لە خۆشەویستی لێیان نزیک بینەوە، بەڵام هەرچی کافرەکانن ئەوا لەگەڵیان دەژین. هاوڕێیەتیش شتێکی ترە، هاوڕێیەتیش شتێکی ترە، لەگەڵ ئەوانە هاوکاری دەکەین کە دژایەتیمان ناکەن. تورگوت ئەلب بێدەنگیکەی شکاند و گوتی، گەورەم، بەهۆی هاوکاریمان لەگەڵ کافران، هۆزەکانی تر گلەییمان لێ ناکەن؟ تورگوت، ئەوە لەبیر نەکە پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم کاتێک چووە مەدینە پەیماننامەیەکی لەگەڵ یەهودیەکان مۆر کرد، ئامانجی سەرەکی ئێمە جیهادی لە پێناوی خوایە بۆ ئەوەی دینەکەمان زۆرتر بڵاو بکەینەوە، بۆیە هاوکاری کردن بە مانای کوفر نایێ. هەندێ فەرمانڕەوای بێزەنتە هەن باوکم پێی گوتم دەتوانی متمانەیان پێ بکەی لەوانە میخال لەوانە میخالی ئەمیری خارمان قایا تاوەکو ئێستا ئازاری بۆ ئێمە نەبووە بەڵکو بە پێچەوانەوە کارێکی زۆر بەسوودی بۆ کردین بۆ نمونە چەندین جار کە ڕۆمیەکان ویستویانە پەلامارمان بدەن ئەو بە زوویی هەواڵی بۆ ناردووین و ئاگامان لە خۆمان بێ و وشیاری کردووینەوە. لەو ساتەدا ئیقۆت ئەلب بە شڵەژاوی هاتە نێو خێوەتەکە و ڕووی لە عوسمانی سەرۆک کرد. گەورەم، ڕێگە دەدەی شتێک بڵێم؟ فەرموو ئیقۆت، چی بووە؟ گەورەم، وەکوو چاوەکانمان ئاگاداریان کردینەوە، میخالی ئەمیری خەرمان قایا لە مەترسیدایە. نیقۆلای فەرمانڕەوای ئیناکۆڵ لە بیری پلان دانا بۆ هێرشکردنە سەر خەرمان قایا. بۆ ئەوەی میخال بکوژن و زەویەکەی داگیر بکەن. باشە ئایا ئەو چاوانەی هەواڵەکەیان بۆ هێناوین جێی متمانەن؟ لەوانەیە نیقۆلای خەریکی پێرانگێڕان بێ، یان دوور نییە ئەو ئەم هەواڵەی بۆ ئێمە ڕەوان کردبێ. ئەوە بە دوور دەزانم گەورەم، من لە مێژەوە پیاوانی خۆمان باش دەناسم. ئەوەی ئەو هەواڵەی بۆ هێناوین زۆر جێی متمانەیە، هەواڵەکەی زۆر دروستە. باشە بەتەمانە کەی ئەو هێرشەیان بۆ سەر میخال بکەن؟ سبەی شەو. عوسمان ڕووی لە قونور ئەلب کرد و پێی گوت. قونور ئەلب، بەڵێ گەورەم. ئەو مەسەلەیە بۆ تۆ، پیاوەکانت ببە و بەو شێوەیە چارەی بکە کە پێویستە. فەرمان دەکەی گەورەم. دەبڕۆ خوات لەگەڵ. ئینشاڵڵا گەورەم، دەی خوا حافیز. شەوی پاشتر هەندێ جار مانگ لە پشتی هەوران بزر دەبوون و هەندێ جاریش بە شەرمنی بەدیار دەکەوتن. ئەو کاتانە شوێنەکە تا ڕادەیەک ڕووناک دەبوویەوە، دوای ئەوە کە مانگ بزر دەبۆوە شوێنەکە بە تەواوی تاریک دەبۆوە. لە دوورەوە تەنیا دەنگی خوڕەی ئاوی جۆگەکان و دەنگی هەندێ جڕ و جانەوەر دەبیسرا. دێنا لە هیچ شوێنێکەوە چ دەنگێک نەدەهات. قنوور ئەلف فەرمانی کرد. ئەسپەکان لە دواوە لە دوورەوە ببەسترێنەوە. پیاوەکانیش کە ژمارەیان 70 سەرباز بوون، هەموویان لە دەروازەی خەرمان قایە بۆسە دابنێن. دوای ئەوە دوایین ڕێنمانییەکانی خۆی پێشکەش کرد. ئەی کوڕە قارەمانەکان، کاتێک سەربازەکانی نیقۆڵا دێن، لە پێشەوە باڵی ڕاستتان پێشیان لێ بگرن، دوای ئەوە باڵی چەپیشتان لە پشتیانەوە دێن، بەمە یەکڕاست لە نێو خۆتان ئابڵوقەیان دەدەن، هەتا لە تواناشتان دایە بە تیر لە ناویان ببەن، بەڵام وشیار بن، هەتا من یەکەم تیرم نەهاوێژم ئێوە هیچ نەکەن. قوڕ بەسەر ئەوەی بەر لە تیری من لە خۆیەوە شمشێرەکەی یان تیرەکەی بەکار دێنێ. کەتیبەکەی نیقۆڵای بە هێمنییەوە بەرەو خەرمان قایە دەهاتن، هەر یەکە و مەشخەڵێکی لە دەست بوو. بە پێی ئەو دەنگەی لە ناڵەی ئەسپەکانیان دەبیسترا، وا دەخەمڵێنرا کە ژمارەیان نزیکەی 150 کەسێک بن. کەتیبەکە هەنگاو هەنگاو نزیک دەبۆوە تا دەگەیشتە ئەو شوێنەی قونور ئەلپ و پیاوەکانی لەوێدا خۆیان حەشارد و حەشار دابوو و بۆسەیان بۆ دانابوو. لەپڕ دەنگی لەپڕ دەنگی اللە اکبری قونور ئەلپ هێمنیەکەی دڕی. تیرێکی هاویشت و پیاوەکانی هۆزی قایە کەتیبەکەی نیقۆلایان تیرباران کرد. دەنگی تیری قایەکان تێکەڵ بە هاواری سەربازانی سوپای بێزەنتی دەبوو. لەگەڵ هەموو تیرێک هاوارێک بەرز دەبووە. بەم شێوە پیاوانی کەتیبەی نیقۆلای لە یەکتری دابڕان و کەس نەبووە برای کەس. تەنیا دە ئەسپ سوار نەبێ ئەمانە مانەوە، دەنا ئەوانی تر ئەوەی کوژراو کەوت و ئەوەی تر هەمووی ڕایکرد. قنوور ئەلب نەیهێشت سەربازەکانی سەر لە دوای پیاوانی نیقۆل بنێن. پێی گوتن. لێیان گەڕێن با ڕاکەن، بۆ ئەوەی هەواڵ بۆ ئەمیرەکەیان نیقۆڵای ئەمیری ئینیکۆڵ بەرنەوە، کە ئەوان لەگەڵ کێ شەڕ دەکەن، هەرچی دیلەکانیشە ئەمانەش ببەستنەوە و ئیتر دەگەڕێینەوە. بەر لە نوێژی بەیانی قنوور ئەلب بە بێ هیچ زیانێک گەڕایەوە سوغد. ڕووناکی چرای خێوەتەکەی عوسمان غازی هێشتا لە پەخشی نەکەوتبوو، چونکە سەرۆک چاوەڕوانی پیاوە ئازاکانی دەکرد، بە درێژایی شەوەکە دوعای سەرکەوتنی بۆ دەکردن، کاتێکیش گوێی لە دەنگ و هەرایان بوو لە خیوەتەکەی هاتە دەر بانگی کرد. قنور ئەلب، لە خزمەتتدام گەورەم. خوای گەورە بەرەکەتی خۆیتان بەسەردا بارێنێ، چیتان کرد؟ گەورەم هێرشمان کردە سەر ئەو ستەمکارانەی هێرشیان لێنا سەر خەرمان قایە و پەرت و بڵاومان کردن، بە سەرشۆڕی بۆ والی ئینکۆڵامان ناردنەوە. ئایا هیچ زیانێک و هەیە؟ نەخێر گەورەم، ئەوەی هەمانە هەمووی چەند بریندارێکە. عوسمان غازی بە دڵنیاییەوە اللە اکبری نوێژی بەیانی بەرز کردەوە، دوای چەند سەعاتێک عوسمان غازی فەرماندە قنور ئەلبی بانگ کرد و پێی گوت، قنور ئەلب، بەبێ گومان دیلیشتان لە خەرمان قایەوە لەگەڵ خۆتان هێناوەتەوە. بەڵێ گەورەم، دوو دیلمان هێناون. دەی باشە، بەریان دەن و لەگەڵیان نامەیەک بۆ نیقۆلای ئەمیری ئیناکۆڵ بنێرن. تیایدا بنووسە هۆزی قای میخلی ئەمیر خەرمان قای بە هاوڕێی خۆی دەزانێ، دوژمنانی هاوڕێیانیشمان دوژمنی ئێمەن، جا ئەوە باشە بزانە و بەم پێیە هەڵس و کەوت بکە، ئەرکی ئێمەش ئەوەیە بۆ دوژمنانی ستەمکاری ڕوون بکەینەوە کە نرخ و قیمەتی چەندە. ئەم نامەیە لەگەڵ دوو ئەسیرەکەی ئیناکۆڵ بۆ نیقۆڵا بنێرە. دوای ماوەیەکی کەم هەواڵیان بۆ عوسمان غازی هێنا کەوا میخایلی ئەمیری خەرمان قایە هاتووە سەردانی و دەیەوێ بێتە دیداری. عوسمان غازی ڕێگای دا و میخاڵ بە ڕوویەکی خۆشەوە و بە دەمی خەندە هاتە ژوورەوە. بەرگێکی ڕەشی لەبەر بوو، شمشێرێکی سەر بەرەو خواری ڕێک بە تەنیشتی داهێنابوو خوار. بە سوپاسی زۆرەوە عوسمان غازی لە ئامێزی گرت و بە زمانە عوسمانیە شڕەکەی پێی گوت، بەڕێز عوسمان، مانای گەورەیەتی و ئازایەتی و وەفات پێشاندا، بۆیە هاتوومە سوپاستان بکەم لەو چاکەیەی دوێنێ شەو لەگەڵ ئێمەتان کرد، کە بە گیانی خۆتان لە دەست هێرشەکەی نیقۆلاتان ڕزگار کردین، زۆر سوپاس. سەرۆک عوسمان بە پێکەنینەوە گوتی، ئێمە پەیمان پارێزین میخایل، کاتێک دەڵێین ئێمە وەفادارین، بێگومان لە خۆمان بەجێ دێنین و پارێزگاری لە پەیمانی خۆمان دەکەین. زۆر ڕاست دەکەن گەورەم، ئێمەش وەهامان لێ بینین، ئەگەریش ئیزن هەبێ ئاواتێکم هەیە، دەکرێ بۆم بەجێ بێنن؟ ئەو ئاواتە چییە؟ بمخە ڕێزی فەرماندەکانی خۆت گەورەم، لەوانەیە بشێم بۆ ئەوەی ببمە یارمەتیدەر و پشتیوانتان. میخاڵ، من زۆر جارانم لە باوکم بیستوە کە ئێوە یارمەتی ئێمەتان داوە، بەڵام ئەو ئارەزووەت دەبێ بخەمە سەر دەستی فەرماندەکانم، چونکە بەبێ ڕاوێژ لەگەڵ ئەوان ناتوانم شتێکت پێ بڵێم. پیاوانی هۆزی قای بۆ ڕاوێژکردن دووبارە کۆبوونەوە، لە ناویشیان کوندوز ئەلپ و ساوجی و قونور ئەلپ و چەندانی تر دیار بوون، بەڵام ئەم جارە پیاوێکی لە هەمووان جیاش ئامادە بوو، پیاوێک هەڵسان و دانیشتنی وەکو ئەوان نەبوو، سەری ئەسڵەع بوو، زیاتر لەوان هەڵدەچوو، جل و بەرگەکەی پیس و چڵکن بوو، ئەویش میخاڵ بوو. سەرۆک عوسمان قسەکانی باسکردنی لەسەر ئەم فەرماندە شڵەژراوە دەست پێ کرد، بە دەستەکانی ئاماژەی بۆ میخاڵ کرد و گوتی، هاوڕێیەکی کۆنی باوکم دەیەوێ پەیوەندی بە ئێمەوە بکات و بێتە ڕێزی فەرماندەکانی ئێمە، جا پیاوەکانم چی دەڵێن؟ عەبدولڕەحمان غازی کە لە هەمووان بەتەمەنتر بوو، هەڵیدایە و گوتی، میخال هەر لە سەرەتاوە خزمەتی زۆری بۆ هۆزی قایە پێشکەش کردووە، نازانم برادەرانم ڕایان چۆنە، بەڵام من پێم وایە ئەم داوایە زۆر لە جێیە. ئەوانی تریش پشتگیری ڕایەکەی عەبدولڕەحمان غازیان کرد. ئیدی کاتێک سەرۆک عوسمان بڕیاری کۆتایی بە قەبووڵکردنی میخالی لە ڕێزەکانی خۆیان خوێندەوە گوتی، میخال تۆ لەمەولا یەک لە فەرماندەکانی ئێمەی. ئامادەبووانیش هەموویان پیرۆزباییان لە میخال کرد. بەمە دەم و چاوی میخال گەشایە و زۆر ئاسوودە بوو. سەرۆک عوسمانیش درێژەی بە قسەکانی دا. براکانم، دوای ئەوەی بەسەر سوپاکەیمان هێنا لە خەرمان قایا، دژایەتیی نیقۆلای فەرمانڕەوا بەرامبەر ئێمە گەورەتر بووە. ئەم ئێستاکە لە هەوڵی کۆکردنەوەی دۆست و برادەرانی خۆیەتی لە فەرمانڕەوا بێزەنتیەکانی دەوروبەری، بۆ ئەوەی هێرش بێنێتە سەرمان و تۆڵەمان لێ بکاتەوە، جا ئێوە دەڵێن چی؟ تورغوت ئەلب گوتی. گەورەم، من لەو کەسانەم کە نیقۆڵای باش دەناسم، مەڕ و ماڵات و ماڵ و مولکەکانیشمان لە بیر نەکردووە، ئەوانەی دوێنێ نیقۆڵای لێی تاڵان دەکردین و لێی دەسووتاندین و ئەو مارە و لە کونی خۆی چاوەڕوانی دوژمنەکانیەتی. ئەگەریش بیەوێ زەوییەکانمان داگیر بکات، ئەوا زوو بێ یان درەنگ هەر هێرشمان دێنێتە سەر. بە ڕای تۆ وەها باشە چی بکەین؟ من وای دەبینم بەر لەوەی ئەو هێرشمان بکاتە سەر، ئێمە هێرشی بکەینە سەر. ئەگەر هێرشمان کردە سەر، ئەوا پێدەچێ شەهیدێکی زیاترمان بە قسمەت بێ، کە پێمان وایە شەهیدی چاکە و منەتی خوای گەورەی لەگەڵمانی کردووە، بەوەش یەک لە دوو چاکەکانمان بەدەست کەوتووە. بەڵام ئەگەر چاوەڕوانی هێرشی ئەوان بکەین، کەواتە ژن و منداڵ و هۆزەکەمان بە گشتی دووچاری مەترسی و تیاچوونێکی گەورەی کردۆتەوە. هەق لای تۆیە برام. برایان من پێم وایە ڕایەکەی تورغوت ئەلب زۆر دروستە. ئێوە ڕاتان چیە؟ ڕاوێژ پێکراوان هەموویان پشتگیری ڕایەکەی تورغوت ئەلبیان کرد. سەرۆک عوسمانیش دوا بڕیاری خۆی پێشکەش کرد پێی گوتن. کەوابێ دوای پێنج ڕۆژی تر شاڵاوێک دەبەینە سەر ئیناکۆڵ. پەنا بە خوا دەگرین لەوەی بمانشکێنێ و ڕیسوامان بکات. هەموویان گوتیان، ئامین! کۆبوونەوەکە کۆتایی هات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. دڵەکان دەسوتێن. هۆزی قایی سوپایەکی ڕێکخراوی نەبوو، بۆیە یەکەیەکی سەربازییان پێکهێنا، 300 سوارچاکی ئازای لەخۆ دەگرت. ئەم سوپایە بۆ هێرشکردنە سەر ئیناکۆڵ دەرچوو. سەرۆک عوسمان غازی لە پێشەوەیان دەڕۆیشت، ژن و منداڵەکانیش لە دوایان لە ماڵەوە مانەوە، لەوێ دوعای سەرکەوتنیان بۆ دەکردن بەسەر دوژمنەکانیان. نیقۆڵا زانیاری پێگەیشت کە سەرۆک عوسمان و پیاوەکانی هێرش دێنە سەر قەڵاکەی، بۆیە بۆسەیەکی ترسناکی بۆ دانان، کاتێک خۆری بەیانی بەرەو ئاسمان تازە بەرز دەبوویەوە، سوپای قایی کەوتە نێو ئابڵوقەی گوندی ئەرمەنی بەلی، هەر هێندە سەرۆک عوسمان بینی و هاواری کرد. کوڕینە بۆسەیە! ئیدی تیر وەکو باران دابارینە سەر جەنگاوەرانی قای. یەکە یەکە ئەو جەنگاوەرانەیان وەکو گەڵای داری پایز لەسەر پشتی ئەسپەکانیان دەکەوتنە خوارەوە و شەهید دەبوون. بەم شێوەیە زۆریان لێ شەهید بوون، چونکە تیریان لە هەموو لایەکەوە بۆ دەهات. سەرۆک عوسمان هاواری کرد کە پیاوەکانی دان بەخۆدا بگرن و بەرگری بکەن. هاواری کرد. پیاوە ئازاکانم نەترسێن، تۆرغوت ئەلب، لە خزمەتتدام گەورەم، هێرش دەکەینە سەر باڵی ڕاست، عەبدولڕەحمان، بەڵێ گەورەم ئەمر دەکەی، قوندوزی برام، بەڵێ گەورەم بەسەرچاو، قونور ئەلب، تێگەیشتم گەورەم، دەی کەوابێ هەڵمەت بەن بەناوی خوا. بەشێک لە سوپای قایی بە اللە اکبر اللە اکبر هەڵمەتیان بردە سەر باڵی ڕاستی سوپای نیقۆلای، بۆ ئەوەی ئابڵوقەکە بشکێنن، بەڵام هێزە بێزەنتیەکە بەرگرییەکی تووندیان کرد. بۆیە ئاسان نەبوو درز بخرێتە ئەو قۆڵە. لەبەر ئەوە سەرۆک عوسمان فەرمانی کرد. بکشێنەوە دواوە! هەموو کشانەوە دواوە، پاش ئەوە بۆ جاری دووەم بە ورەیەکی گەورەتر هەڵمەتیان هێنا سەر هەمان قۆڵ، ئەمجارە بە یارمەتی خودا و دوای کەوتنی چەندین شەهید، درزیان خستە ڕێزی سوپای نیقۆڵا و ئابڵوقەکەیان شکاند. بەمە پیاوانی قایی لە بۆسەکە ڕزگار بوون و دوورکەوتنەوە، بەڵام دەیان شەهیدیان لە دوای خۆیان لە گۆڕەپانی شەڕەکە بەجێهێشت، ئەوانی تریش گەڕانەوە، نیقۆڵاش نەوێرا سەریان لە دووبنی. سوپای قایی چوونە دارستانێکی نزیک ئەو شوێنە، ماوەیەک لەوێ مانەوە. یەکیان وشەیەکیان لە دەم دەرنەهات، ئەو دەنگەی دەبیسترا تەنها حیلەی ئەسپەکانیان بوو. ئای کەوا لە چاوەڕوانییەکی غەمگینانەدا بوون. ئای کەوا لە وەستەیەکی بە ئازاردا بوون. دوای ئەوە سەرۆک عوسمان بە دەنگێکی پڕ لە غەمەوە گوتی. خۆشەویستانم، براکانم، سەرکەوتن و شکست قەدەری خودان، ئێمە تەنها ئەرکی خۆمان بەجێ دێنین، حاشا بۆ خودا لە خوا عاسێ بین و بپرسین، بڵێین، بۆچی وەهامان بەسەر هات؟ ئادەی با بڕۆینە ئەوێ شەهیدەکانمان هەڵگرینەوە و بچین بیانشارینەوە. کاتێک گەڕانەوە ئەرمەنی بلی، دیمەنێکی زۆر جەرگبڕیان بینی، دەیان شەهید لەوێ کەوتبوون، هەندێکیان بە سەردەمدا کەوتوون، هەندێکی دیکەش کەوتووە دەستێکی پەڕیوە و هەیە تیری بەرکەوتووە، هەیە شمشێری بەرکەوتووە، بەڵام هەموویان شمشێری خۆیان لەناو دەستیە. عەبدوڕەحمان غازی نەیتوانی بەرگەی ئەو دیمەنە بگرێ کە بینی گوتی. وای لەو بەڵایە، هەموویان لە دواوە پێیان کەوتووە. لەو ساتەدا ئایقوت ئەلب لە سەرۆک عوسمان نزیک بۆوە و لار بۆ بن گوێی، گەورەم، خوای گەورە هەموو لایەکمان سەلامەت بکا. خوای گەورە موسوڵمانان سەلامەت بکا ئایقوت. گەورەم دەمەوێ شتێک بڵێم. فەرموو. نازانم چۆن بڵێم گەورەم، بایقوچەی برازات. سەرۆک عوسمان تێگەیشت کە بایقوچەی برازای کە دەکاتە کوڕی ساوجی برای شەهید بووە. بایقوجە تەمەنی 14 ساڵان بوو. هێشتا مووی سمێڵی نەهاتبوو بەڵام بایقوچە زۆر ئازا بوو. دڵی لە مستی بەهێزتر بوو. کە بیستی سوپا بەرەو ئیناکۆڵ بەڕێ دەکەوێ خۆی نەگرت و هات پەیوەنی بە سوپاوە کرد. لەو بۆسە خوێناویەی نیقۆڵاش لەو بەهارە لاویەتی شەهید بوو. بەڵام چۆن ئەم هەواڵە بدەنە ساوجی باوکی؟ عوسمان غازی لە دوورەوە سەیری ساروباتی ساوجی برای کرد. بینی ساوجی زۆر بە نیگەرانی لە نێو شەهیدەکان بە دوای بای قوچەدا دەگەڕێ، بۆیە سەرۆک عوسمان زۆر بە هێمنی بەرەو ئەو برای چوو. سەرۆک عوسمان کە لە ساوجی برای نزیک بۆ نەیتوانی هیچی پێ بڵێ، هەر هێندە هەبوو گوتی، برا گەورەکەم. ئیدی دەستی لە ملی کرد و گریا. ساوجی برای بەمە زانی کە ئەوە بای قوچەی کوڕی شەهید بووە، بۆیە لێوەکانی خۆی دەگەستەوە و دەیویست دان بە خۆیدا بگرێ، بەڵام هەواڵەکە وەکوو پوولی ئاگر بەسەر دڵیدا کەوت. هەواڵێک بوو دەتگوت ئاسنی سوورەوە بوو قرچە لە جەرگیەوە دێنی، هەواڵێک بوو وەکوو چیا لەسەر سینگی کەوت. لەو کاتەدا گوندوز ئەلپیش هات، هەر سێ برا بە گەرمی و سۆزەوە دەستیان کردە ملی یەک. هەمووان بێدەنگ بوون و هیچ شتێک دەنگی نەما. سروشت هەر هەمووی بۆ ماوەیەک دەنگی نەما. ئەو دەنگەی دەبیسترا تەنها دەنگی گریان بوو. سەربازەکانیش هەندێکیان هەندێکی تریان بە سۆزەوە دەگرتە باوەش. دوای ئەوە دەنگی بەڕێز ساوجی تێکەڵ بە فرمێسکەکانی هەموو ناوچەکەی پڕ کرد. دەنگێک دەدوو دووێکانی دەسمێ، دەنگێک دەگەیشتە هاوارەکانی ئاسمان. براینە! بای قۆچە و هەزاری وەکو بای قۆچە لە پێناو ڕەزامەندی خودا، بە قوربانی ئەم ئیسلامە پیرۆزە بن، بە قوربانی ئەم دینە هەقە بن. سەرۆک عوسمان هات و داوەرایەوە سەر بای قۆچەی شەهید و لە باوەشی خۆی گرت، ئینجا وەکو شەهیدەکانی تر خستیانە سەر ئەسپێک و لەگەڵ خۆیان بردیانە نزیک هەوارگەی حەمزە بەگ. لەوێ شەهیدەکانیان لەسەر بەرزاییەک کە دەتگوت مێزە لە تەک یەک دانا، بە جەماعەت نوێژیان لەسەر کردن، ئینجا بە بەرگی بە خوێناوییەوە لە تەک یەکتری و لەسەر لای ڕاستیان ناشتن، پاش ئەوە بەرەو سوغد گەڕانەوە. لە سوغد ژنەکان چاوەڕوانی هەواڵی سەرکەوتنی پیاو و برا و کوڕەکانیان بوون، گوێیان لێ بوو منداڵێکیان هاواری کرد. ئەوان هاتنەوە! خەڵکەکە لە خێوەتەکانیان هاتنە دەر و هاتنە پێشوازی سوپاکەیان، چاوەڕوانی ئەوە بوون یەکیان هاوار بکات و بڵێ، بە یارمەتی خودا سەرکەوتین! خاتوو مەلحونیش بە هەمان شێوە چاوەڕوانی هاتنەوەی سەرۆک عوسمانی پیاوی بوو، بەڵام لە ڕوخساری سەرۆک عوسماندا خەمێکی بینی، لە ڕاوەستانەکەیدا حەسرەتی بینی، ئەو کاتە هەستی کرد کە شتێکی ناخۆش ڕووی داوە. بەڕێز ساوجیش لە دواوە دەهات، بە دەستێکی جڵەوی ئەسپەکەی خۆی گرتبوو، بە دەستەکەی تریش جڵەوی ئەسپی کوڕە شەهیدەکەی ڕادەکێشا. ئەسپێک بە بێ ئەسپ سوار. هۆزی قایی باش باش دەیانزانی ئەمە مانای چییە. خاتوو مەهلیکای خێزانی ساوجی لە بەرامبەر ئەو دیمەنە ماوەیەک حەپەسا و بێدەنگ وەستا. سوغوت هەموو بووە پرسە بۆ ئەو دایکانەی کوڕەکانیان شەهید بوون. هەموو غەمبار بوون بۆ غەمی ئەو ئازارانەی وەکوو ئاگری جەرگی دایک و باوکانیان سووتاند. خاتوو مەهلیکە ویستی بانگی پیاوەکەی بکات، بەڵکوو ئەوە خوایە بە هەڵە تێگەیشتبێ. ساوجی! ئەدی کوا بای قۆچە؟ ساوجی لە ئەسپەکەی هاتە خوارەوە بەرەو خێزانەکەی چوو، دەستی گرت و لەگەڵ دابارینی فرمێسکەکانی لە چاوەکانی پێی گوت. خاتوونەکەم، بای قوچە ئەمانەتی خوا بوو لای ئێمە. ئیمڕۆ لێ وەرگرتینەوە الحمدللە. دوای ئەوە وشە لە قورگی عاسێ بوو ئیدی نەیتوانی قسەیەکی تر بکات. ناڵەی خاتوو مەهلیکە لەو ناوە بەرز بویەوە و دواتر دەنگی دایەوە و دڵی هەمووانی سوتاند. سەرۆک عوسمان جێی لە دەنگی گریانی براژنەکەی بوو، بەڵام نەیدەتوانی هیچ بکات. دڵی تەنگ بوو، بێ ئومێدی باڵی بەسەر دڵیدا کێشا، لە دڵی خۆیدا گوتی. ئایا بەهۆی منەوە دەبێ ئەو هۆزە هەمیشە هەر شکست بێنێ؟ خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. لە بەهاردا گوڵ دەپشکوێن. لە چیاکاندا دەنگی ئەسپێک بەرز دەبۆوە لە سوغوت بەرەو ئاسکی شەهید دەچوو. ئەو سوارە سەرۆک عوسمان بوو. لە ڕێگادا بوو بەرەو مامۆستاکەی ئەدەب ئالی. لە سەعاتێکی درەنگانی شەودا گەیشتە لای. بینی کتێبێک دەخوێنێتەوە. بە بێدەنگی چاوەڕوانی کرد تا تەواو دەبێ. دوای ئەوە سەرۆک عوسمان دەستی بە قسان کرد. ئەو شکستەی بۆ گێڕایەوە کە تووشیان هاتووە و باسی برازاکەشی کرد کە لەگەڵ چەندین قارەمانی تر شەهید بوون. ئەدەب ئالی ماوەیەک باش گوێی لە سەرۆک عوسمان گرت. دوای ئەوە بە دەنگە بە جۆشە دڵنیا بەخشەکەی قسەی بۆ عوسمان کرد. گوڵەکان، گوڵەکان لە بەهار دەپشکوێن، بەڵام بەهار هەر یەک جۆر گوڵ ناپشکوێنێ، پێویستە پیاوی گەورە فێری سەبر ببێ. ئەمڕۆ هەورێک هات و بەری خۆری گرت، بەڵام بۆ هەتایە خۆر لە پشت هەورەوە بە جێ نامێنێ. ئەوەی گوتت مامۆستاکەم ڕاستە، بەڵام شتێک هەیە ئێشم پێ دەگەیەنێ، من وا دەزانم ئەو شکستەی تووشمان هات بە هۆی منەوە بوو. گوێ بگرە کوڕەکەم، غەزوەی ئوحود لە سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕوویدا، غەزوەیەکی زەحمەت بوو، کەسێکی زۆر ئازا لەو غەزوەیە هەبوو، ناوی ئەنەسی کوڕی نەزر بوو، ڕەزای خوای لێ بێ، ئەو پیاوە بەردەوام بوو لە کوشتنی دوژمنان تا دوژمن چاریان نەما بۆ ئەوەی تۆڵەی لێ وەرگرنەوە، هەموویان بە یەک هێز شاڵاویان بۆ هێنا و شەهیدیان کرد. 80 و قوسوور برینیان لە لاشەی خست، ئەو برینانە یان هی شمشێر بوون یا هی ڕمان یا هی تیر بوون، کەس نەیتوانی بیناسێتەوە. دواجار خوشکێکی ناسیەوە، ئەویش بە خاڵێک کە لە شوێنێکی لاشەی هەیبوو. ئەوسا سەحابە ڕەزای خوایان لێ بێ لەوە گەیشتن کە ئایەتی 23 سوڕەتی ئەحزاب بۆ ئەنەس و هاوڕێکانی هاتۆتە خوار، ئەو ئایەتەی خوای گەورە تێیدا دەفەرموێ، من المومنین رجال صدقوا ما عاهدوا اللە علیه فمنهم من قضی نحبه ومنهم من ینتظر وما بدلوا تبدیلا. واتە، لە نێو ئیمانداراندا مەردانێکی زۆر هەن لەو پەیمانەی بە خوای خۆیان داوە ڕاستیان کرد لەسەری ژیان و پابەند بوون پێیەوە، جا هەیانە لەسەر ئەو پەیمانەی مایەوە تا لەسەری مرد و گیانی خۆی بەخشیەوە خودای خۆی، هەشیانە چاوەڕێ دەکا و لەسەر ئەو پەیمانەی خۆی دەمێنێتەوە بە هیچ شێوەیەک لێی لانادات و هەتا بمێنێ هەر بە دڵسۆزی بۆی دەمێنێتەوە. سەرۆک عوسمان ماوەیەک بێدەنگ بوو دوای ئەوە داهاتەوە بۆ دەستی مامۆستاکەی و ماچی کرد، ئەو دەرسەی بۆی هاتبوو وەریگرت بێ ئەوەی یەک وشەش بدرکێنێ، ئینجا ئەو ڕستەی کۆتایی ئایەتی پیرۆزەکەی دووبارە دەکردەوە، وما بدلوا تبدیلا، وما بدلوا تبدیلا، لە دڵی خۆیدا گوتی سوپاس بۆ خوا ئێمەش ئەو پەیمانەمان نەگۆڕیوە کە بە خودای خۆمانمان داوە. بەر لە نیوەی شەو سەرۆک عوسمان گەیشتەوە سوغد و شەکەت بوو، ماوەیەک خەوت، بەیانی هەستا نوێژی کرد و دوای خۆرهەڵاتن یەکەم کارێک کە کردی کۆکردنەوەی فەرماندەکانی بوو، پێی گوتن. براکانم ئەگەر یەکێک هەبێ بەرپرسی ئەو شکستەی دوێنێمان بێ ئەوە منم، بمبوورن، ئەو شکستە دەبێ ورەمان بەرز بکاتەوە نەوەکو بمان ڕوخێنێ. داوا لە خودای گەورە دەکەم خوێنی شەهیدەکانمان بەفیڕۆ نەڕۆن، جگە لەمانەی گوتم بۆ ئەوەی کۆم کردوونەتەوە تا ڕاوێژ بکەین کە ئایا دوای ئەوەی ڕوویدا چی بکەین. ئای قوتئەلب گوتی، گەورەم، ئەو نیقۆڵایەی دەیناسم بەهۆی ئەو سەرکەوتنەی بەدەستی هێنا زیاتر لەخۆبایی دەبێ، بە خراپتریش لەوەی تا ئێستا کردوویتی هەڵسوکەوت دەکات. ئەم جارەیان فەرمانڕەوا بێزەنتیەکانی تریش لەگەڵ خۆی دێنێ بۆ ئەوەی ستەمی گەورەترمان لێ بکا. بۆیە دەبێت چارەسەرێکی بۆ بدۆزینەوە. ئایا کەس چارەیەکی هەیە؟ عەبدولڕەحمان غازی دەستی بە ڕیشە پڕەکەی خۆیدا هێنا ئینجا خۆی کۆکردەوە و جوانتر دانیشت، دوای ئەوە گوتی. گەورەم، ئەگەر لە من بپرسی، من دەڵێم با یەکەم جار بچین قەڵای قەراجا حیسار فەتح بکەین، ئەگەر ئەوەمان کرد، ئەوە نیقۆڵا ناتوانێت کار لە فەرمانڕەواکانی تر بکات و بۆ سەر ئێمەیان لەگەڵ خۆی کۆ بکاتەوە، چونکە دوژمن وەک سەگ وایە، ئەگەر بزانێ سامی نییە، ئەوسا کلکی دەخاتەوە نێو لاقی و ڕادەکات، بەڵام ئەگەر بزانێ خەڵک لێی دەترسێ، ئەوە کار دەکات بۆ ئەوەی نیگەرانی زۆرتر بڵاو بکاتەوە. ئای قوت ئەلب و قنور ئەلب ئەم ڕاستییان پەسند کرد. سەرۆک عوسمان گوتی. مەسەلەکە ڕوون بۆوە. کەوابێ با سەرەتا دەست بەسەر قەرەجە حیساردا بگرین و قونور ئەلپ ئامادەیی تەواو بکە بۆ ئەو مەسەلەیە. ئەمر دەکەی گەورەم. ئایقوت، خواردن بۆ هۆزەکەشمان دابنێ. بەڵێ گەورەم. عەبدولڕەحمان غازی، کەوابێ با من و تۆش پلانی فەتحکردنی قەرەجە حیسار دابڕێژین. وەکو ئێوە دەتانەوێ گەورەم. کە خۆر لەسەر بەرزترین لوتکەی سوغوت بەرز بۆوە سەرۆک عوسمان لەگەڵ گوندوز ئەلپ لە ژێر دارێک دانیشتبوون گفت و گۆی چۆنیەتی فەتحی قەرەجە حیساریان دەکرد. سەرۆک عوسمان بەو دارە باریکەی لە دەستی بوو نەخشەکەی لەسەر زەوی دەکێشا. گوندوز ئەلپیش لە هەندێ شتدا ڕاوێژی بۆ دەکرد. لە پڕ سەرۆک عوسمان لەبەر دەنگی هاواری ئەسپ سوارێک سەری خۆی بڵند کرد. ئەو سوارە زۆر بە خێرایی لە دوورەوە دەهات، تۆزی لە دوای خۆی دروست دەکرد. سەرۆک عوسمان گوتی. ئەمە یەکێکە لە چاوەکانمان، هاتنەکەی بۆنی باشی لێ نایێ. نیگەران مەبە گەورەم، خێر دەبێ ان شاء اللە. سوارەکە بە هەڵچوونەوە لە دوای سەرۆک عوسمان دەگەڕا و دەیگوت، سەرۆک عوسمان لە کوێیە؟ سەرۆک عوسمان لە شوێنەکەی خۆی هەڵساوە و بانگی کرد، وەرە ئێرە! سوارەکە بە پەلە و یەکتاو هاتە لای سەرۆک عوسمان و فەرماندەکانی تریش هەندێکیان هاتنە لای سەرۆک عوسمان. سەرۆک عوسمان پرسی. خێرە؟ بۆچی وەها شڵەژاوی؟ هەڵومەرجەکە زۆر خەراپە گەورەم، نیقۆڵای ئەمیری ئیناکۆڵ لەگەڵ ئەمیری قەرەجەحیسار هاوپەیمانیان دروست کردووە، بە سوپا هەردوو لایان هێرشمان دێننە سەر. باشە ئایا لە بەرەی بێلەجیکەوە هێرش دێنن یان لە بەرەی دومانیچ؟ گەورەم، لە بەرەی دومانیچ. زۆر باشە، ئەوە کەمێک کاتمان بۆ دابین دەکات. قونور ئەلب، زووکە تەواوی فەرماندەکانی تریشم بۆ بانگ بکە با بێین کۆ ببینەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شەڕ لە دۆمانیچ. دوای چەند خولەکێک سەرۆک عوسمان لەگەڵ فەرماندەکانی کۆبۆوە، پێی گوتن. براکانم، لە کاتێکدا ئێمە بەرنامەڕێژیمان دەکرد بۆ ئەوەی دەست بە سەر قەرەجەحیساردا بگرین، نیقۆڵا چووە لەگەڵ ئەمیری قەرەجەحیسار هاوپەیمانی بەستووە بۆ ئەوەی هێرشمان بێننە سەر، جا پێویستە بە زووترین کات خۆمان ئامادە بکەین. گوندوز ئەلب، گەورەم، لە کوێ شەڕ بکەین؟ براکەم، پێویستە تا بکرێ لە دەرەوەی سوغز شەڕیان لەگەڵ بکەین، کەوابێ با بە خێرایی خۆمان ئامادە بکەین بۆ ئەوەی لە دۆمانێج ڕووبەڕوویان ببینەوە. دەی یەکسەر خۆمان ئامادە بکەین. ئەوانەی لە دانیشتنەکە بوون بە پەلە هەڵسان و بە دوای کاری خۆیاندا چوون، سەرۆک عوسمانیش بە هەمان شێوە چووە خێوەتەکەی خۆی. کاتێک چووە ژوورەوە بینی خاتوو مەلحوون گرنگی دەدا بە کۆرپەکەی خۆی، لە ڕەنگ و ڕووی پیاوەکەی هەستی کرد بارەکە بە ئاسایی ناڕوا، بۆیە لێی پرسی. چییە عوسمان؟ بۆ وا شڵەژاوی؟ ئێمە بە شاڵاوێک لە سوغد دەردەچین خۆشەویستەکەم. کەی؟ هەر ئێستا. هەر ئێستا کە؟ بەڵێ، چونکە ئەمیری ئیناکۆڵ و ئەمیری قەرەجەحیسار هاوپەیمانیان لە دژی ئێمە بەستووە و دەیانەوێ هێرشمان بێننە سەر. خوای گەورە هۆزەکەمان لە هەموو خراپەیەک بپارێزێ. ئامین. عوسمان دەستی خێزانەکەی گرت و پێی گوت. مەلعون ئەگەر تا پێنج ڕۆژی دیکە هەواڵی ئێمەتان پێ نەگەیشت ئەوا بە پەلە ئەم شوێنە جێبێڵن، ژن و منداڵەکان کۆبکەوە و بڕۆنە قارەمان قایە. دوای ئەوە سەرۆک عوسمان مەلۆتکەکەی لە خاتوو مەلعون وەرگرت، بە سینگی خۆیەوە ناو نێوچەوانی ماچ کرد و پێی گوت. ئۆرخان زوو بە گەورە بە. سەرۆک عوسمان شمشێرەکەی و تیرەکانی و کەوانەکەی و جوعبەکەی و قەڵغانەکەی برد. خواحافیزی لە ژنەکەی کرد و بۆ دواجار بەر لەوەی لە خیوەتەکەی دەرچێ پێی گوت. دوعایان بکە مەڵحون، بە ژن و کچەکانی هۆزەکەشمان بڵێ با هەموویان بۆ پیاو و کوڕ و باوکانیان دوعا بکەن، هەمووتان دوعامان بۆ بکەن تاوەکو خوای گەورە نەهێڵێ لە پێش کافران بشکێین و ئێمە بەسەریاندا سەر بخات. ان شاء اللە گەورەم، خوای گەورە لە ماڵەکەمان و لە سەرۆکایەتیت بۆ هۆزەکەمان بێبەشمان نەکات. بڕۆ خوای گەورە پشت و پەناتان بێت. سوپای قایی لە سوغوت دەرچوون بۆ ئەوەی بەرەو دومانیس بڕۆن، سەدان ئەسپ سواریان بە پێش کەوتبوو. تۆز و غوبارێکی گەورەیان لە پشت خۆیان دروست کردبوو. لەسەریان بوو بە زووترین کات بچنە دومانیچ. بە تەنها وشەیەکیش قسەیان نەدەکرد. عوسمان غازی لە پێشەوەی سوپا دەڕۆیشت، لە تنیشتەکانیشی هەردوو براکەی، گوندوز ئەلب و سارۆباتو، دەڕۆیشتن. هەروەها ئایقوت ئەلب و قنور ئەلب و عەبدولڕەحمان غازیش لە نزیکیەوە دەڕۆیشتن. خۆر وردە وردە لەو دیو ئاسۆوە ون دەبوو، کاتێکیش ئاسمان بە ڕەنگێکی ئاگرین داپۆشرا، لە سوورەوە بەرەو زەرد دەگۆڕێ. دۆمانیس لە دوورەوە دەرکەوت، بەڵام دوژمن چ لە ئاسۆدا نەبوو. سەرۆک عوسمان بە پێکەنینەوە ڕووی بۆ ئەوانی نزیک خۆی وەرگێڕا، پێی گوتن. دیارە دوژمنەکانمان هێشتا نەهاتوون، بێزەنتیەکان قەڵغان دەپۆشن و تەنانەت ئەسپەکانیشیان بە قەڵغاندا دەپۆشن، بۆیە زۆر بە هێواشی هەنگاو دەنێین. هەروەها ئەوان قەت بە شەو دەرناچن، بۆیە من پێموایە ئەوان بەیانی لەگەڵ چێشتەنگاو دەگەنە ئێرە، بۆیە با ئێمە ئامادەکاری خۆمان بکەین. گوندوز ئەلپ، گەورەم، بە ئامادەکارییەکانی خۆمان هەڵدەستین، بەڵام زۆرمان برسییە. هەمووان دەپرسن، دەڵێن، گەورەمان عوسمان کەی فەرمان دەکات نان بخۆین؟ دەی کەوابێ با نانمان بخۆین. ئایا گۆشتمان پێیە ئەی قوت؟ ئەی چۆن گەورەم؟ چۆن گۆشتمان لا نییە؟ ئاگر داگیرسێنرا، پاش کەمێک ناوەکە پڕ بوو لە بۆنی گۆشتی برژاو. کوڕە ئازاکان لە دەوری ئاگرەکان کۆبوونەوە هەریەکە و بەشی خۆی وەرگرت. هەموو بە باشی برسێتیەکەیان شکاند. دوای ئەوە سەرۆک عوسمان نوێژی عیشای بۆ کردن. دوای نوێژکە پێی گوتن. قونور ئەلپ، سەربازەکانمان بکە چەند بەشێک، بەسەر هەموو شوێنە گرینگەکانیان دابەش بکە. با حسێب بۆ هەموو ئەگەرێک بکەین، دوور نیە بێزەنتیەکان هێرشی خۆیان هەر ئەمشەو بکەن، بۆیە با لە دەوروبەریشماندا پاسەوانمان هەر هەبن. ئەمر دەکەی گەورەم؟ پاسەوان بە دەوری شوێنەکە دابەش کران. دۆڵی دوومانیز لە شەو جوانیەکەی زیاتر دەبوو، وەکو بڵێی ئەو هەزاران ئەستێرانە و چاودێری هۆزی قایی دەکەن. گەڵا و لقی دارەکانیش بەو بایە دەهەژان کە لە چیای یریجەوە دەهات. هەموو خەوتبوون. تەنیا پاسەوانەکان و کەسێکی دیکە نەبێ کە ئەویش سەرۆک عوسمان بوو، ئەو شەو نوێژی دەکرد و دوعای دەکرد، لە خوای گەورە دەپاڕا و دەیگوت. لە ڕاستیدا سەرکەوتن هەر لە خواوەیە. غەزوەی بەیانیمان زەحمەتە. انا للە و انا الیه راجعون. خوایە گیان من و هۆزەکەشمان چ ئامانجمان نییە جگە لە بەدەستهێنانی ڕەزامەندی تۆ. دەی خوایە گیان لە شەڕی بەیانیمان بەسەر دوژمنانماندا سەرمان بخە. دوای تەواوبوونی دوعاکانی تەماشای سەربازەکانی کرد، بینی هەندێکیان لە نێوان خێوەتەکان خەوتوون و هەندێکی دیکە لە دەرەوەی خیوەتەکان پاسەوانی دەکەن. بە خەندەیەکی غەماویەوە سەرنجی لێگرتوون و لە دڵی خۆیدا گوتی. ئەو شەڕە، ئەو قارەمانانەی بەیانی هەندێکیان ڕۆحی خۆیان ئالێرە لە دەست دەدەن و ناتوانن بگەڕێنەوە سوغوت. بۆ نوێژی بەیانی قارەمانانی هۆزی قایی لە خەو هەڵسان، کە بانگ درا نوێژەکەیان بە جەماعەت کرد، دوای ئەوە سەرۆک عوسمان بانگی کردن. ئەی فەرماندەکان، ئەی قارەمانەکان، ئەی سەربازەکان، با هەموومان لە خودا بپاڕێینەوە بۆ ئەوەی بەسەر دوژمنەکەماندا سەرمان بخات. ئێمە بڕوامان بە هێزی دوعا هەیە، ئەوەش دەزانین کە سەرکەوتن و شکست شتانێکن خوای گەورە باش دەیانزانێ کە هەر یەکیان بە کێ دەدات. بەڵام ئەوەی لەسەر ئێمەیە ئەوەیە بە ئەرکی خۆمان هەڵسین، ئەمڕۆ لەم گۆڕەپانە هەندێکمان خوێنی خۆی و هەندێکمان گیانی خۆی لەدەست دەدات، بۆیە با هەموومان گەردەنی یەک ئازا بکەین و خوای گەورە لە هەموومان خۆش بێت. وەکو ئەوەی بڵێی ئەوە نوێژی بەیانی نەبوو، نوێژی جەژن بوو، هەمووان دەستیان لە ملی یەکتر کرد و داوای گەردەن ئازادیان لێکتر کرد. گەردەنم ئازاکە هاوڕێم، گەردەنم ئازاکە براکەم، گەردەنم ئازاکە فەرماندەکەم. سەرۆک عوسمانیش دەستی لە ملی هەردوو براکەی گوندوز ئەلپ و سارۆ باتو کرد، دوای ئەوە دەستی لە ملی فەرماندەکانی تریشی کرد، داوای گەردەن ئازادی لە هەمووان کرد. دوای ئەوە دیسانەوە هەموو فەرماندەکانی کۆکردەوە، باسیان لە چۆنیەتی شەڕ کرد، ئەرکی هەر یەکیان لە شەڕەکە دەستنیشان کرد. لەگەڵ نزیک بوونەوەی کاتی چێشتەنگاو، چاوەکان گوتیان. تۆز و غوبارێکی زۆرمان دیوە بەرەو ئێرە دێن، ئەوە سوپای بێزەنتیەکانە. هەمووان بە پێی ڕێنماییەکان هێرش دەکەنە سەر سوپای بێزەنتی، یەکەم جار یەکەی پێشەوە بە فەرماندەی ساروباتو هێرشێکی لە ناکاو بۆ ترساندن و شڵەژاندنی دوژمن دەبەنە سەر سوپای دوژمن، دوای ئەوە کت و پڕ و بێ ئەوەی ماوە بە دوژمن بدرێ خۆی کۆبکاتەوە لە هەموو لایەکەوە هێرش دەبێتە سەر دوژمن. بێزەنتیەکان بەهۆی درێژی ڕێگاکەیان کە چەند سەعاتێکی خایاندووە هەستیان بە ماندووبوونێکی زۆر دەکرد، عوسمانیەکانیش بە فەزڵی خوا تێرخەو بوون و پشیان دابوو، بەهێز و چوست و چالاک بوون، ویستیان ئەو هەڵە بقۆزنەوە، ئەو کاتەی سوپای بێزەنتی لێیان نزیک بوونەوە، سەرۆک عوسمان وەکو عادەت بوو یەک لە سەربازەکانی ڕەوانەی لای دوژمن کرد بۆ ئەوەی بەر لە شەڕکردن ئاگاداریان بکاتەوە و ڕاوێژیان لەگەڵ بکات، سەرۆک عوسمان بە سەربازەکەی خۆی گوت. بە نیقۆڵای بڵێ، بۆ ئێرە نەهاتووین بۆ ئەوەی شەڕیان لەگەڵ بکەین، با بگەڕێینەوە سەر هەق، زەوییەکانمان جێ بێڵن و خۆیان بە دەستەوە بدەن، ئەگەریش ئەوەیان قەبووڵ نەکرد و هەر مەبەستیان بوو شەڕ بکەن، ئەوا من عوسمانی کوڕی ئۆرتۆغڵ غازی سەرۆکی هۆزی قایمە تۆقی سەر نیقۆڵای توند و تەسک دەکەمەوە، جا با ئاگای لە خۆی بێ نەکەوتە دەستی من، چونکە ئەگەر بکەوێتە دەستی من ئەوا قوڕ بە سەری ئەگەر داوای عەفوم لێ بکات. سەربازەکەی سەرۆک عوسمان بە پەلە چووە لای سوپای بێزەنتی. قسەکانی سەرۆک عوسمانی بە نیقۆلای ڕاگەیاند، کاتێک نیقۆڵای گوێ لە قسەی نێرراوەکەی سەرۆک عوسمان بوو، لەسەر پشتی ئەسپەکەی دایە قاقای پێکەنین، هەموو گیانە بە قەڵغان داپۆشراوەکەی هەژا، دوای ئەوە سەربازە بێزەنتیەکانیش هەموویان دایانە قاقای پێکەنین، ئینجا نیقۆڵای ڕووی بۆ ئەوان وەرگێڕا کە لە. تەکی بوون و پێی گوتن. دەبیستن؟ عوسمان نیوەی ئێمەش سەربازی نییە، ئەوجاش هەڕەشەمان لێ دەکا. ئینجا ڕووی لە نێراوەکەی سەرۆک عوسمان کرد و پێی گوت. بڕۆرەوە لای گەورەکەت و پێی بڵێ ئەوەی هەڕەشەمان لێ بکات سەری خۆی بە بڕین دەدا، بۆیە بە پەلە وەرن خۆ بەدەستەوە بدەن، ئەگینا خۆتان بەرگەی ئەنجامە سەرکەشیەکەتان دەگرن. دوای ئەوە نیقۆلای لە قاقای پێکەنیدا، سەربازەکەش گەڕایەوە لای سەرۆک عوسمان و هەڵومەرجەکەی بۆ ڕاڤە کرد. سەرۆک عوسمان بە پیاوانی دەوروبەری گوت. هیچ نەما شەڕ نەبێ. کەوابێ ئادەی قارەمانەکان بە ئەرکی خۆتان هەڵسن. وەکوو پلانی بۆ داڕێژرابوو تیپەکەی ساروباتوو دەست بەجێ و بە خێرایەکی زۆر هێرشی خۆی برد. ئیدی لە دۆمانیش جگە لە دەنگی اللە اکبر اللە اکبر بەو لاوە چ دەنگێکی تر نەدەبیسترا. دەنگی ئەم بانگە پیرۆزە لە چیای یەریجە دووبارە دەهاتەوە و هەموو ئەو ناوەی پڕ دەکرد. لە سەرەتادا تۆز و غوبارێک بەری ئاسمانی گرت. دوای ئەوە چەقەچەقی شمشێران هات. بێزەنتیەکانیش فویان لە بوقکانی خۆیان دەکرد، قایەکانیش هەر بەردەوام بوون لەسەر اللە اکبر اللە اکبری خۆیان، سەرەتا دەنگی بوق و اللە اکبر اللە اکبرەکان لە ئاسمانەوە کەوتە شەڕی یەکتر، دوای ئەوە سەربازەکانی لەسەر زەوی کەوتنە شەڕی یەکتر، تیپەکەی سارو باتو ئەرکی خۆی بەجێهێنا، دەستی خۆیان لە سوپای بێزەندی وەشاند و بە پەلە گەڕانەوە شوێنی خۆیان. سوپای هەریەکە لە ئەمیر ئیناکۆڵ و ئەمیری قاراجاحیساریش سەریان لە دوو نان. کاتێک کە بێزەنتیەکان ئەم کشانەوەی سوپای قایان بینی دڵیان خۆش بوو هاواریان کرد. سەربازەکانی قای ڕادەکەن، غار دەدەن، با بیانگرین، ئەوەی دەیەوێت دەستکەوتی هەبێ با زوو کات. دوای ئەوە گوێیان لە دەنگی نیقۆڵا بوو بە سەربازەکانی گوت. هەموویان بکوژن، مەهێڵن کەسیان ڕابکا، بۆ ئەوەی بزانن ئەوەی هێرش بکاتە سەر نیقۆڵای چ چارەنووسێکی دەبێت. بێزەنتیەکان بە تووڕەیی و بە سواری ئەسپەکانیان سەریان لە دووی سوپای قای نابوو. فەرماندە بێزەنتیەکان لە دڵ خۆیاندا دەیانگوت، کەس نازانێت چەند کەس لە سوپای قای بەهۆی شمشێرە ڕاست و درێژەکانی سوپای بێزەنتی دەکوژرێن. دوای ئەوەش بێزەنتیەکان هەموو کەلوپەلەکانیان بە غەنیمەت بۆ خۆیان دەبەن، بەڵکو لەوانەیە هەندێک لەو سەربازانەی بێزەنتی لە شەڕەکەدا جۆرێک لە ئازایەتی بنوێنن، دواتر لای نیقۆڵای و ئەمیر قەرەجای حیسارەوە خەڵاتی گەورەش وەربگرن. سوپای بێزەنتی بەو خەیاڵانەوە بوو. سوپای بێزەنتی حیساباتی خۆی هەبوو، سەرۆک عوسمانیش سوپای خۆی هەبوو. لەپڕ هەموو شتێک گۆڕا. سەربازە بێزەنتیەکان بینیان ئەوە قاییانەی لە پێشیان ڕایان دەکرد لە ناکاو گەڕانەوە و لە پێشیان وەستان. بێزەنتیەکانیش ئیتر وەستان. هێمنیەک دروست بوو، هی پێش گەردەلوول بوو، تەنها حیلەی ئەسپە و گڤەی ئەو بایانە دەبیستران کە لە چیای یرزەوە دەهاتن. سەرکردەی بێزەنتیان ویستی شمشێرەکەی بۆ هەوا بەرز بکاتەوە و سەربازەکانی بڵێ ئادەی هێرش بەرن، بەڵام بەر لەوەی ئەوە بکا سەربازێکی بێزەنتی کە لە تەکی ئەو سەرکردەیە بوو سەرنجی سەرکردەی بۆ شتێکی چاوەڕواننەکان ڕاکێشا و پێی گوت تەماشاکە لە هەموو لایەکەوە قایەکان ئابڵوقەیان داوین. هەر لەو ساتەدا تیرهاوێژە قایەکان لە دەستە ڕاست و لە دەستە چەپی پەیدا بوون، بێزەنتیەکان کەوتنە بۆسەکە، ئینجا سەرو عوسمان هاواری کرد. ئادەی بە ناوی خودا! یەکسەر قنور ئەلپ و ئایقوت ئەلپ و عەبدولڕەحمان غازی و ئۆرغوت ئەلپ و ساروبات و ئەو پیاوەی لەگەڵ سەربازەکانی وەکو هەڵۆ کەمێک پێشتر سوپای بێزەنتیەکانیان شەق کرد، هەموویان بە پێش سەربازەکانی خۆیان کەوتن و شێرانە لە دوژمنیان دا، بەم شێوە سوپای ئەمیر ئیناکۆڵ و ئەمیر قەرەجە حیساریان تەفر و تونا کرد. نیقۆڵا و هەندێ لە سەربازی کەمی نەبێ بە ماندوو بوونێکی زۆر خۆیان لە مردن ڕزگار کرد و ڕایان کرد. سەرۆک عوسمان بەمە زۆر دڵخۆش و بەردەوام دەیگوت، الحمدللە، الحمدللە. دوای ئەوە هەر لە گۆڕەپانی شەڕەکەدا سەرۆک عوسمان پیرۆزبایی لە یەکە یەکە فەرماندە و سەربازەکانی کرد، پیرۆزبایی لە هەر یەک لە قونور ئەلپ و ئایقوت ئەلپ و عەبدولڕەحمان غازی و گوندوزی برای کرد، بەڵام سارۆ باتی قارەمانی برای دیار نەبوو. چوو لە نێو گۆڕەپانەکە چاوی بە دوای گێڕا، بەڵام نەیدۆزیەوە. ئەدی دەبی سارۆ باتو لە کوێ بێ؟ ئایقوت ئەلپ، بەڵێ گەورەم. ئەدی کوا سارۆ باتوی برام؟ لە دوای هێرشەکەی یەکەم ئیتر نەمانبینیەوە گەورەم. قنور ئەلپ، تۆش نەتدیوە؟ نەخێر گەورەم. ئەدی دەبێ لە کوێ بێ؟ خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. دڵ شەقار شەقار دەبێ. لەو کاتەدا کە سەربازانی سوپای قایی هێزیان بەبەر خۆیاندا دەینایەوە بۆ ئەوەی بگەڕێنەوە سوغوت، یەک لە ئاسپ سوارەکان بە توندی هات و تۆزێکی زۆری لە دوای خۆی دروست کرد. ئەو گەنجێکی تازە پێگەیشتوو بوو، تازە مووی لێ دەهات. ئەوەندە ماندوو ببوو کەوتبووە هەناسەبڕکێ، لە ئەسپەکەی دابەزی و بە غار ڕایکردە لای سەرۆک عوسمان لە سەرەدادا هاواری کرد، گەورەم! نەیدەتوانی قسان بکات، ویستی هەناسەیەکی قوڵ هەڵمژێ، بەڵام ئەوەشی نەتوانی، هەموو گیانی دەلەرزی، ڕەنگی ڕەش هەڵگەڕابوو. دوای ئەوە ویستی سەر لە نوێ قسان بکاتەوە. گەورەم سارۆ باتوو! سەرۆک عوسمان دوو برۆ ڕەشە گەورەکانی بڵند کرد و تەماشایەکی گەنجەکەی کرد. چی بووە؟ خێرا قسە بکە کوڕەکەم! گەورەم سارۆ باتوو! سارۆ باتوو شەهید بووە! قاییەکان بە یەک دەنگ هاواری پڕ لە ئازاریان لێ بەرز بوویەوە. ئەم هاوارە لە چیای یەرێجە دەنگی دایەوە. لەوێوە بۆ دارستانەکان بەرز بۆوە. لەوێوە بۆ ئاسمان بڵند بوو. دوای ئەوە یەکە یەکەی قایەکان سەرەخۆشیان لێ کرد. سەرەخۆشیەک دڵی بەرد و چیاکانی دەهەژاند. دوعای ئەبەدیان خوێند. انا للە و انا الیه راجعون. هەندێکیان لە هۆش خۆیان چوون و کەوتن، هەندێکیشیان خۆیان بە شتێکی نزیک خۆیانەوە گرتبوو. شمشێرەکان لە دەستەکان کەوتنە سەر زەوی، قەڵغانەکانیان فڕێدان. ئەو قارەمانانەی کەمێک پێش ئێستا زۆر توند بوون لەسەر بێزەنتیەکان، ئا ئەوەتا ئێستاکە بەهۆی ئەو هەواڵەوە کە دڵان شقار شقار دەکات، بێ هێز دەکەون و قوتیان نامێنێ. سەرۆک عوسمان ویستی فرمێسکەکانی بوەستێنێ و پرسی. کوا لاشەکەی لە کوێیە؟ لە نزیک شوێنی هێرشی یەکەمە. سەرۆک عوسمان بەسەر پشتی ئەسپەکەیەوە یەک تاو چووە ئەوێ و قاییەکان هەموو شوێنی کەوتن. سارۆ باتوو ساوجی لە ژێر دار سنەوبەرێکدا ڕاکشابوو، خەندەیەکی سووک لە سەر لێوانی بوو. لەوانەیە ئاسوودەیی دەرچوون لەو دونیا و گەیشتن بە بەهەشت بووبێ، لەوانەیە ئاسوودەیی قوربانیدان بە خوێنی خۆی و گیانی خۆی بێ لە پێناو بەرزکردنەوەی ئاڵای ئیسلام. سەرۆک عوسمان سەیری ئەم شەهیدەی کرد و دابەزیە سەری. تەنها دەنگی ماتەمینی بیسترا، گوتی، براکەم. لاشەی سارۆ باتوو خەڵەتانی خوێن ببوو، بەڵام ڕووە گەشە جوانەکەی زۆر بە پاکی مابۆوە. ئایا فریشتە دەموچاویان شوشتووە؟ ئایا لەبەر ئاسوودەییان وەها ماوەتەوە؟ دڵ بەرگەی بینینی ئەم دیمەنەی نەدەگرت. سەرۆک عوسمان بە توندی لاشەی سارۆ باتووی شەهیدی گرتە باوەش. زۆر بە غەمبارییەوە گریا. پیاوانی هۆزی قایشی لەگەڵ بوو، ئەو پیاوانەی گۆڕەپانیان لە سوپای بێزانتی تەسک کردەوە. چۆن چیا و بەردەکان لە کاتی شەڕەکە پڕاوپڕ بوون لە دەنگی اللە اکبر لا الە الا اللە، ئێستاکە پڕ دەبن لە گریانی تاڵ. سەرۆک عوسمان گوتی. ئای بۆ سارۆ باتوو ساوجی، ساڵی پێشوو کوڕەکەی شەهید بوو، هەمیشە لە بیری نەدەکرد، ئێستاکە ئەویش بە کوڕەکەی گەیشت و چووە لای ئەو. دوای ئەوە گوندوز ئەلپ هات. گوندوز ئەلپ کە چیا خۆی لەبەر نەدەگرت. گوندوز ئەلپ کە نموونەی جورئەت و ئازایەتی بوو، ئەو گوندوز ئەلبەی دارێکی گەورە بوو. ئەو گوندوز ئەلبەی کوڕە گەورەی ئەرتۆغڵ غازی بوو، سێبەری زیندووەکەی بوو. ئەم گوندوز ئەلبەش لەسەر تەرمی براکەی و لە تەک سەرۆک عوسماندا هێزی تیا نەما. لێوەکانی گەستنەوە و چاوەکانی سڕینەوە بۆ ئەوەی چیتر نەگری، بەڵام خۆی بۆ نەگیرا و زیاتر گریا. فرمێسک لە چاوانی گوندوز ئەلب بۆ برا شەهیدەکەی هاتە خوار. ئەو برایە تازە وازی لە دونیا هێنا. فرمێسکەکانی وەکو هەرەسی بەفر بوون بەسەر چیا. هەرچەندە شەهیدەکان بە بێ شۆرین دەشاردرێنەوە، بەڵام ئەم دوو برایە سار و باتو شەهیدیان بە فرمێسکەکانی خۆیان شۆشت. ئەم دیمەنە چەند خولەکێک بەڵکو چەند سەعاتێکی خایاند، ئەوەتا ئەستێرەیەکی تریش ئاوا بوو، سارۆ باتووی قارەمان گۆڕەپانەکانی جەنگی بەجێهێشت. باوکی شەهید بایقوچە، پیاوی خاتوو مەهلیکەیە، وەکو هەموو شتێکی دیکەی فەنایی، وەکو هەموو کەسێکی دیکە کۆچ دەکات، ئەویش کۆچی کرد، بەڵام وەکو هەمووان نەگەڕایەوە جیهانی دوامایی، بەڵکو ئەو کراس و شەڕواڵ و عەمامە و بە خوێن سوور بووەکانی لەگەڵ خۆی برد، ئەو جلانەی لەگەڵ خۆی برد کە کاتی بەیانی لای خوای گەورە جل جلالە پرسیاری لێ دەکرێ تۆ لە دونیا چیت کرد؟ بەو جلانە دێتە پێش و دەڵێ ئەی خودای خۆم خۆت دەزانی ئەوەی هەمبوو بەم شێوەیە بۆ تۆ بەخشی. تەرمەکەیان بۆ دواجار خستە سەر پشتی ئەسپەکەی و بەستیانەوە. ئای لە بۆ سارۆ باتووی چۆن بە ئەسپەکەی غاری دەدا، دەتگوت بەتەمایە بفڕێ، کەچی ئێستاکە بۆ دواجار لەسەر پشتی ئەسپەکەی دەبەسترێتەوە. گەڕانەوە سوغد، لە ڕیگا سەرۆک عوسمان بیری لەوە دەکردەوە چ بڵێتە خاتوو مەهلیکە. بەر لە نوێژی عەسر گەیشتنەوە سوغد. بینیان هۆزەکەیان هەر هەموویان لەسەر ڕێگان و چاوەڕوانیان دەکەن. سەدان ئەسپ سوار بە هێمنی و بە بێدەنگی دەگەڕێنەوە. دڵ دەڵێی ڕووبارن هەڵدەقوڵێن. هەردوو خاتوو مەهلیکە و مەلحونیش لەگەڵ ژن و منداڵ و بەساڵاچووانی هۆزەکە وەستابوون و لە چاوەڕوانیدا بوون. هەموو چاوەڕوانی هەواڵێکی خۆش بوون. لە سەرەتادا کەس نەیدەتوانی تەفسیری ئەو بێدەنگیەی سوپاکەیان بکات. دوای ئەوە شەهیدەکانیان بینی لە دواوە دەهێنرانەوە. شەهیدی گەورە سارۆ باتوی قارەمان لە پێش هەمووان بوو. ئەمجا گریان و هاوار لە نێو هۆزەکان بەرز بوویەوە. کەس بڕوای بە چاوی خۆی نەدەکرد. کەس بڕوای نەدەکرد دوای ئەوە گوێیان لێ بوو. یەکێک هاواری کرد. سارۆ باتوی ساوجی شەهید بوو. سەرک عوسمان یەکڕاست چووە لای خاتوو مەهلیکەی کۆس کەوتوو. وەکو ئەوەی بڵێی شوێن و کات ئیتر لای ئەو وەستاوە. سوغوت هەمووی بێدەنگ بوو. سەرک عوسمان هەوڵی دا قسە بۆ براژنە دڵسۆزەکەی بکات. براژنەکەم. خاتوو مەهلیکە نەیتوانی وەڵام بداتەوە. سەرۆک عوسمان دووبارە بانگی کرد و پێی گوت، براژنەکەم، سارۆباتووی برام چووە لای بای قۆچی کوڕی. خاتوو مەهلیکە نەیتوانی هیچ بڵێ، تەنها ئەوە نەبێ پرسی. شەهید بوو؟ ڕەنگ و ڕوخساری وشک بوو. ڕایکرد لاشەکەی گرتە باوەشی و بانگی دەکرد، گەورەم، پیاوەکەم، کۆڵەکەی ماڵەکەم، سارۆباتوو. هەموو لە شوێنی خۆیان وشک بوون. خاتوو مەهلیکە درێژەی دا. یەکەم جار بای قوتە کۆچی کرد، ئێستاش تۆش کۆچت کرد قارەمانەکەم، خۆزگە منیشت لەگەڵ خۆت ببردوایە، بۆچی منیشت لەگەڵ خۆت نەبرد؟ من لەمڕۆ بە دواوە لێرە چی بکەم ئەی سارۆ باتوو؟ لەمڕۆ بە دواوە مەهلیکە هەر چاوەڕوانی ئەوە دەبێ کەی بێ و ئەو ڕۆژە بێتە پێش بگاتە تۆ، دوعا دەکەم ڕۆژی حەشرێ لەبیرمان نەکەی شەهیدەکەم. لەو کاتەدا شێخ ئەدەب ئالیش گەیشت و سەرەتا چووە لای سەرۆک عوسمان، سەرەخۆشی لێکرد و پێی گوت. مانەوە هەر بۆ خوایە گەورەم. بەڵێ مامۆستاکەم، مانەوە هەر بۆ خوایە. دوای ئەوە شەهیدەکانیان بەڕێز دانان و شێخ ئەدەب ئالی و خەڵکانیش گەورە و بچووکیان لە پشتی ئەوەوە نوێژی جەنازەیان بە جەماعەت لەسەر کردن. دوای ئەوە سارۆ باتوساوجی و شەهیدانی تر بە بەرگی خۆیانەوە شاردرانەوە. بەمە ئازایەکی وەکو ئەستێرە ونبوو، ئەستێرەیەک کە لەنێو دڵدا بە زیندوویی دەمینێتەوە. چەند ڕۆژێک دوای ئەوە خودای گەورە کوڕێکی دایە سەرۆک عوسمان ناوی نا سارۆ باتوو، بۆ ئەوەی ناو و شکۆی مامەی خۆی هەڵگرێ. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کۆچکردن بەرەو سەقاریە. لە دوای سەرکەوتنی سوپاکەیان لە شەڕی دۆمانیچ، ئیتر قەرەجە حیساڕ کەوتە ژێر دەسەڵاتی سەرۆک عوسمان. کاتێک سەرۆک عوسمان و پیاوەکانی گەیشتنە قەرەجە حیسار، زۆربەی خەڵکەکەی ڕایان کردبوو. ئەوەی مابوون لە تەنیا چەند خێزانێک زیاتر نەبوون. لە کاتێکدا سەرۆک عوسمان بە نێو شارەکەدا دەگەڕا، پیرەژنێکی بێزنتی دیت، دوو کچی لەگەڵ بوون، بە گریانەوە خۆی بەردایە سەر قاچەکانی سەرۆک عوسمان و پێی گوت. لێت دەپاڕێمەوە مەمانکوژە. سەرۆک عوسمان پیرەژنەکەی هەڵگرتەوە و پیرەژن درێژەی بە قسەکانی دایەوە. ئەم دوو کچانەی خۆم دەدەمە تۆ، بەس بۆ ئەوەی نەمانکوژی. سەرۆک عوسمان پێی گوت. پیرەژن، هۆ تۆ چی دەڵێی؟ قەتت بیستووە پێش ئێستا قاییەکان بە خراپ دەستیان بۆ ژن و منداڵ و کچ و بەساڵاچووان بردبێ؟ نەخێر نەمان بیستووە. ئەدی کەوابێ ئەم پاڕانەوەیەت لە چییە؟ با کچەکانی خۆت لای خۆت بن، لە کوێش دەتانەوێ لەوێ بژین، لەسەر چی دینێکیش دەتانەوێ لەسەر ئەو بژین. لە خۆتان نیگەران مەبن. قاییەکان موسوڵمانن و ستەم لە کەس ناکەن. پیرەژن و دوو کچەکانی هەلهەلەی خۆشیان لێدا و گەڕانەوە ماڵی خۆیان. هەر لە کاتی ئەم گەڕانەی بە ناو شاردا، سەرۆک عوسمان سەرنجی کەوتە سەر بینایەکی بڵند، تاوەرێکی لە تەک بوو، خاچێکی گەورەی بە سەرەوە بوو، زانی ئەوە کەنیسەیە. بانگی یەکێک لە پیاوەکانی کرد. تۆرغودال، بەسەرکەوە، ئەم خاچە بێنە خوار. ئەمر دەکەی گەورەم؟ لە ئێستا بە دواوە ئەم شوێنە دەکرێتە مزگەوت و هەر ئێستا ڕەسمەکانی ناوی داپۆشن و بە باشی پاکی بکەنەوە. با لێرە ئاڵای ناوی پیرۆزی خودای گەورە، ناوی پێغەمبەرەکەی، لا الە الا اللە محمد رسول اللە، بشەکێتەوە. ئەمر دەکەی گەورەم؟ لەم کەنیسەیە بەولاوە هیچ کەنیسەیەکی تر ناکرێتە مزگەوت. دەست بۆ تاڵە مووێکی ئەو بێزەنتیانە نابەین کە لەو شارەدا ماونەتەوە. لە ئێستادا بەدواوە گیانیان و ماڵیان و ئابڕوویان ئەمانەتن لە ئەستۆی ئێمە. هەقمان بەسەر دین و زمانی کەسەوە نییە. لە باپیرانمان فێر بووین وەکو لە ئایەتی 256 ی سوڕەتی البقرە لە قورئانی پیرۆزدا هاتووە، لا اکراه فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن بالله فقد استمسک بالعروة الوثقی لا انفصام لها واللە سمیع علیم. لە دیندا زۆر کردن نییە، جا ئەگەر بە فەرمانەکانی دینی خۆمان جولاینەوە ئەوان خۆیان دەدەنە پاڵەمە، ئیدی با کەس دەست لە کاروبارەکانیان وەرنەدا. فەرماندەکان هەموویان لە خێوەتی سەرکردایەتی لە سوقوت کۆبوونەوە و ڕاوێژیان لە بارەی ئەوە کرد کە لە ئایندەدا چی بکەن. عەبدوڕەحمان غازی گوتی، گەورەم، دەبێ دەرسێکی گەورەتر بدەینە نیقۆڵا، ئەگەرنا ناتوانین دەسەڵاتمان بەسەر ئەو ناوچەیە بەهێز بمینێتەوە. ڕاست دەکەی ئازیزەکەم، بە خودای ئارام نابین هەتا کۆتایی بە شەڕی نیقۆڵا نەهێنین، ناتوانین بیر لە نیقۆڵا نەکەینەوە و سنوورێکی بۆ دانەنێین، دەنا ئەو هەمیشە وەکو کوندەبوو دێتە سەرمان. گەورەم، ئەگەر ڕێگە بدەن ئەوا پێشنیارێکم هەیە. ئەمە ئەنجوومەنی ڕاوێژکارییە، پێشنیارت چییە؟ بیخە ڕوو. سامسا چاوش و سۆلامیشی برای لە مۆدرۆنۆ دۆستی ئێمەن، ئەوانیش وەکو ئێمە زۆریان بە دەستی نیقۆڵاوە ناڵاندووە، بە باشی دەبینم هاوپەیمانیان لەگەڵ ئەواندا ببەستین و پێکەوە هەردوولامان هێرش ببەینە سەر دۆڵی سەقاریا، دەست بەسەر ئەو شوێنانەدا بگرین کە نیقۆڵا تێیاندا بەروبووم و سەرباز کۆدەکاتەوە. ڕازیمە لەسەر پێشنیارت، بەڵام پەڕینەوە لە ڕووباری سەقاریا ئاسان نییە. میخاڵ لە سەرەتای کۆبوونەوەکە تا ئێستا گوێی گرتبوو، هیچی نەدەگوت، بەڵام لێرە دەهاتە نێو قسان و گوتی، گەورەم، من ماوەیەکی زۆر لە نزیک سەقاریا نیشتەجێ بوومە و خۆم و پیاوەکانم دەزانین لە کوێ دەپەڕینەوە. ئەگەریش ڕێگا بدەن، با ئەم جارەیان من و پیاوەکانیشم بە گەڵتان بکەوین بۆ ئەوەی ڕێگاتان پیشان بدەین. ئینجا سامسا چاوش برادەری ئێمەشە. من پێم وایە ئەو ڕایەی ئازیزمان میخاڵ گونجاوە. فەرماندەکانم لەو بارەیەوە ڕایان چییە؟ هەریەکە لە قونور ئەلپ و عەبدڕەحمان غازی و گوندوز ئەلپ و تورغوت ئەلپ و ئەوانی تریش ئەو ڕایان پەسند کردو هەبیان گوتیان ئێمەش بەلامانەوە گونجاوە. کاتێک هەواڵی ئەو هاوپەیمانیەتیەیان بۆ سامسا چاوش برد ئەویش گوتی، سڵاو لە گەورەم عوسمان بکەن پێی بڵێن من باش دەزانم کەنی قۆڵا کەسێکی نەفرەتیە، بەهۆی ئەوەوە بوو تا دەروازەکانی مودۆرنو گەڕاینەوە، ئەو کافرە هەر کاتێک هەڵی بۆ ڕێک بکەوێ بەردێک لەسەر بەردەکەی تر و سەرێک لەسەر لاشەکەی ناهێڵێ، بۆیە ئەو هاوپەیمانیەتە دەکەین و پێمان وایە زۆر لە جێیە، من و پیاوەکانم لە کەناری سەقاریا پێتان دەگەین، ئێوەش بە خێرایی وەرنە ئەوێ. خۆ ئامادەکردن بۆ ئەو شاڵاوە زۆر بە نهێنی ئەنجام درا لە فەرماندەکان بەو لاوە کەس نەیدەزانی غەزوەی ئەمجارە بۆ کوێیە و کەی ئەنجام دەدرێت. ئەرک ئەوە بوو ئەم نهێنیەش بە باشی پارێزرا، چونکە میرنشینی عوسمانیە قاییەکان هێشتا لە قۆناغی دامەزراندندا بوون، ئیدی نەک هەر میرنشینی تازە دروست بوو، تەنانەت دەوڵەتی لەمێژ دروست بووش ئەگەر نەتوانێ نهێنی خۆی بپارێزی ئەوە بە زوویی لەبەر یەک هەڵدەوەشێتەوە. دوای ئەوەی ئامادەسازیەکان تەواو بوون، فەرماندەکان دەربڕینەکانی خواحافیزی و گەردەن ئازایان لە نێوان خۆیان دەگۆڕیەوە، هەندێ پیاویان بۆ پارێزگاری لە ژن و منداڵ و پەککەوتوان جێهێشت، ئەوانی تر بە گەڵ شاڵاوەکە کەوتن و لە سوغد چوونە دەر. ڕووباری سەقاریا بە ئارامی ڕێی دەکرد، نیمچە بەرزاییەکی هێواش هێواش دەبڕی و دوای ئەوە لە دۆڵێکی فراوان دەڕژا، سوپا بەرەو سەقاریە جوڵا. عوسمان غازی و میخاڵ لە پێشەوە و ئەوانی تریش لە دوایانەوە بوون. عوسمان غازی بە میخاڵی گوت. ڕووبارەکە زۆر گەورەیە میخاڵ، چی بکەین؟ گەورەم، لە ساری قایا و لە بەکتاش دەپەڕینەوە. بۆ ئەوەی لە لادێی سۆرقۆن بڕۆین، لەوێ پەڕینەوە لە سەقاریە ئاسانە. ئەگەریش لەوێ پەڕینەوە، زۆر بە ئاسانی دەگەینە سوپای سامسا چاوش. کاتێک گەیشتنە کەناری ڕووبارەکە، پیرەمێردێکیان بینی ڕیش سپی سپی بوو، جبەیەکی کۆنی لەبەر بوو، عەمامەیەکی دڕاوی کۆنیشی لەسەر بوو، دانیشتبوو بۆ ئەوەی لە لایەکی باخچەکەی لەسەر کەناری ڕووبارەکە پشوو بدات. سەرۆک عوسمان بانگی ئەو پیرەمێردەی کرد و پێی گوت. سەلام عەلەیکوم ئەی شێخ. عەلەیکوم السەلام کوڕەکەم. من عوسمان کوڕی ئەرتۆغڵ غازی گەورەی هۆزی قایەمە. لەبارەی تۆوەم بیستووە گەورەم بەخێر بێی. ئایا جێگایەکی پەڕینەوە لەو ناوە هەیە؟ کوڕەکەم، ئەو ئاوە ئەگەرچی ڕووباریش بێ، بەڵام بە پشتیوانی خوا ناتوانێ بەربەست بێت لە پێش پەڕینەوەی غەزاکارانی لە پێناو خودا. خودای گەورە بەرەکەت بکاتە غەزوەکەتانەوە گەورەم. سوپاست دەکەم مامە شێخ. تاکو دڵتان پڕ بێت لە ترسی خوا، ئەوە خوای گەورە زەحمەتەکانتان بۆ ئاسانتر دەکات. ئێمە سوورین لەسەر ئەوەی ترسی خوا لە دڵەکانمان بچێنین، تۆش لە دوعای خۆت بێ بەشمان مەکە. بەردەوام دوعاتان بۆ دەکەم، خودا پشت و پەناتان بێ کوڕەکەم. لەو شوێنەی میخاڵ پێشنیاری کرد، حەبلی درێژیان هێنا و خۆیان بەو حەبلانە گرت. یەکە یەکە بەم شێوەیە لە ئاوەکە پەڕینەوە. لەو کاتەدا قاچی یەکێک لە ئەسپەکان خزی. خۆی و ئەسپ سوارەکەی کەوتنە نێو ڕووبارەکە و کەوتنە نێو ئاوەکە. ڕووباری سەقاریا ئەو ئەسپە و سوارەکەی دەبرد. هەموو ڕەش هەڵگەڕان. سەرۆک عوسمان پەڕییەوە کەنارەکەی ئەو دی و یەکسەر لە ئەسپەکەی هاتە خوار و دارێکی لە کەناری ئاوەکە بینی. درێژییەکەی شەش حەوت مەتر دەبوو. هەوڵی دا هەڵیکەنێ، بەڵام هەڵنەدەکەنرا، چونکە زۆر بە بنی ئاوەکەدا ڕەگی چووبووە خوارەوە. سەرۆک عوسمان تەماشایەکی دارەکەی کرد و تەماشایەکی گەنجە ئەسپ سوارەکەی دەکرد. دوای ئەوە گوێیان لە دەنگێکی بەرز بوو هاواری کرد، یا ئەڵڵا! دارەکە لە خوارترین شوێنی شین بوونی شکا. سەرۆک دارەکەی برد و ڕای کرد بۆ ئەوەی بگاتەوە ئەسپ سوارەکە و ڕزگاری بکا. دارەکە زۆری ئاو خواردبووە و زۆر قوڕس بوو، بەڵام ئەو بە دوای خۆیدا ڕای دەکێشا و هەستی بەو قوڕساییە نەدەکرد. بە خێراییەکی زۆر ڕای دەکرد. هەر دەتگوت هیچی بە دەستەوە نییە. گەیشتە گەنجەکە و بانگی کرد. کوڕە ئازاکە بەرگە بگرە. سەرۆک عوسمان گەیشە سەربازەکە کەمێکی بۆ خۆی ڕاکێشا، بەشی خوارەوەی دارەکەی بە دەستەوە بوو، بەرەو ئاوەکە دەچوو، ئەو دارگرتنەش بەم شێوەیە زۆر زەحمەتە، بۆیە لە ڕوخساری بە دیار کەوت چەند شەکەتی کردووە. لە گەنجەکە تەواو نزیک بۆوە پێی گوت. کوڕە ئازاکەم دەست بەو دارەوە بگرە. سەربازە گەنجە ئازاکە دەستی بە دارەکە گرت، سەرۆک عوسمان دارەکەی بە زەحمەتێکی زۆرەوە ڕاکێشا و بەم شێوەیە سەربازە ئازاکەی خۆی لە مردن ڕزگار کرد. دوای ئەوە بۆ پشوودان ماوەیەک لە کەناری ڕووبارەکە بەتەک یەکەوە دانیشتن. سەربازەکە پێی گوت، گەورەم، ژیانی منت لە مردن ڕزگار کرد، خوای گەورە لە هەموو ناخۆشیەک ڕزگارت بکا. ئامین. بەڵام ئەی قارەمان، تۆ تازە مەترسێ، پێم بڵێ، ئێستاکە چۆنی؟ باشم گەورەم، بەڵام ئاوی زۆرم قوت داوە، بەڵام. بەڵام چی؟ ئەدی ئەسپەکەم گەورەم، ئەسپەکەم ون کرد. بۆ ئەسپەکەت نیگەران مەبە، ئەسپ زۆر چاک مەلە دەزانێ، ڕێگایەک دەبینێتەوە و خۆی ڕزگار دەکا، جا ئەگەر بەوەفا بێ ئەوە چاوەڕوانیت دەکا، ئەگەر ناش ئەوە ئەو شایەن بە هۆزی قایی نییە، ئیدی غەم مەخۆ. هۆزی قایی ئاسوودە بوون کە بینیان گەورەکەیان ئەو جەنگاوەرەی برایانی لە مردن ڕزگار کرد و بە لاشەی بە قوڕ لەتەک یەک وەستاون، ئیدی هەموویان باسیان لە هێزی سەرک عوسمان دەکرد کە چۆن ئەو دارە گەورەی شکاند، چۆن لە دوای خۆی ڕایکێشا و لەسەر ئاو چۆن ڕایکرد. لە نێوان خۆیان دەیانگوت. گەورە دەبێ ئاوا بێ. بەرەو کەنارەکانی سەقاریا چوون، تۆز و غوبارێکی زۆریان لە پاشە خۆیان جێهێشت، لەوێ گەیشتنە سامسا چاوش. سامسا چاوش هاتە پێش و گوتی. گەورەت کردین گەورەم، ئەم زەویە خۆشحاڵە بە دیدارتان. سوپاستان دەکەم سامسا چاوش، باوکم بە ڕەحمەت بێ زۆر جاران باسی ئازایەتی و ڕاستگۆی تۆی بۆ کردووم. ئەستەغفیراللە، ڕەحمەتی خوا لە باوکت بێ، ئازایەتیەکەی هەر هی ئەو بوو. ئێستا جەنابتان نیازتان چی بکەن؟ گەورەم، دەتانەوێت لە کوێوە هێرش بەرن؟ تۆ لە من باشتر دەزانی کە نیقۆڵا چ بەڵایەکی بەسەر ئەو ناوچە هێناوە. بۆیە هاتووین بەر لەوەی ئەو هێرشمان بێنێتە سەر، ئێمە هێرشی دەبەینە سەر. جا چییەکت بەلاوە گونجاوترە لەوەی هێرشی دەبەینە سەر؟ گەورەم، من خەڵکی ئەو شوێنە باش دەناسم. بە پشتیوانی خودا بێ، بێ ئەوەی شمشێر هەڵکێشین، ئەو ناوچانە هەموو دەخەینە ژێر دەستی خۆمان. چونکە خەڵکی ئێستا لە نیقۆڵا زۆر بێزارن، کەسیشیان سەرۆک عوسمان غازی رەت ناکەنەوە، بۆیە با بچینە پێش و لە ئاڕاستەی گوندی سوڕقون دەست پێ بکەین. سەرەتا گەیشتنە گوندی سوڕقون، دوای ئەوەی قایەکان دەستیان گرت بەسەر تڕاقلی و پاشتریش کونیوکیان فەتح کرد، بە پشتیوانی خوا تووشی هیچ بەرگرییەکی ڕاستەقینەش نەبوون، چونکە خەڵکی ناوچەکە سامسا چاوشیان باش دەناسی، بۆیە سەرۆک عوسمان بەڕێوەبردنی ئەو ناوچەیەی دایە ئەو. هەندێ سەربازیشی لەگەڵ بەجێهێشت و خۆی و سوپاکەی و میخاڵ و پیاوەکانی گەڕانەوە کەنارەکانی سەقاریا. لە کاتێکدا ڕووباری سەقاریا بە هێمنی دەچووە پێش، ئەوان لە لای کەناری ڕووبارەکە تووشی شتێکی چاوەڕوان نەکراو بوون، ئەوەتا ئەو ئەسپەیان کە لە کاتی پەڕینەوە کەوتبووە نێو ئاو، خودا ڕزگاری کردووە و لێرە لە پێشیان وەستاوە، لە لای سەوزە گیای تازە ناسک و جوان دەخوات و لەو لاشەوە چاوەڕوانی سوارەکەی خۆیەتی. ئەم دیمەنە دڵی سەرۆک عوسمانی زۆرتر خۆش کرد. سڵاوت لێ بێ ئەی ئەسپە عەرەبیە ڕەسەنەکە. هۆزی قایی پێویستی بە پیاوی بەوەفا هەیە، پیاوی بەوەفاش پێویستی بە ئەسپی بەوەفا هەیە. چاوەڕوانی سوارەکەت دەکەیت؟ وەکو چۆن لەوانەیە بۆڕسە و ئەدەرنە و قوستەنتینیەش چاوەڕوانی خاوەنە ڕاستەقینەکانی خۆیان بکەن. دوایین وشەکانی سەرۆک عوسمان وەکو وەسیەت وابوون بۆ ئەوانەی پاش خۆی. ئەمجارەیان بە ئاسوودەیەکی زۆرەوە هاتنەوە سوغد، هیچ زیانێکیان لێ نەکەوتبوو، شتانی گرانبەها و زۆریشیان لەگەڵ خۆیان هێنابوو، بەمە خوای گەورە دڵی ئەوانەشی خۆش کرد کە چاوەڕوانی ئەو قارەمانانەیان دەکرد. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئامادەبوون بۆ شەڕ. ڕۆژ و مانگەکان بە دوای یەکدیدا تێپەڕین و مانگی ڕەمەزانی پیرۆز هاتە پێش. سەرۆک عوسمان وەکو شوێنکەوتەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم حەزی نەدەکرد لە ڕەمەزاندا بچێتە غەزایە. ئەو وای دەبینی ڕەمەزان ماوەی فەتحی ڕاستەقینەی بۆ قوڵاییەکانی ناخی ئادەمیزاد، کاتی غەزووکردنی دەروونە. لە سوغد مەغریب بانگی دا. سەرۆک عوسمان ئێوارە خوانێکی گەورەی بۆ هەموو هۆزەکەی ئامادە کردبوو، لەگەڵ بانگەکە خەڵکەکە بە زەیتوون فتاریان کردەوە. دوای ئەوە پیاوان هەموویان چوون نوێژەکەیان بە جەماعەت. دوای نوێژەکە لە مزگەوتی، ئەرتوغڵ غازی، پیاوان دەستی دوعایان بەرز کردەوە بۆ ئەوەی خوای گەورە بەسەر نەفس و بەسەر دوژمنیشیان سەرکەوتویان بکات، بەڵام هەرچی ژنانن. ئەوان ئەوەندە بە گەرمی دەهاتون دەچوون، ئەو گەرم و گوڕیەشیان شایانی تەماشاکردن بوو، خاتوو مەلحون بە توندی بانگی دەکرد. ئادەی خوشکان، پیاوان ئێستا لە مزگەوتەوە دێنەوە، بۆیە با خێرا خواردن بخەینە سەر سفرەکان. لەسەر سفرەکان شۆربای نیسکێناو و برنجی سەر بە گۆشت و ماساو و شەربەتی جۆراوجۆر و شیرنی و نانی ناسک و زۆر بە جوانی و بە تەرتیبی دانرابوون. سەرۆک عوسمان عادەتی وابوو بە خۆی ڕێز لە میوانەکانی بگرێ، بۆیە خۆی خواردنی بەسەر ئەم و ئەودا دابەش دەکرد و هەتا درەنگ خۆی هیچی نەدەخوارد. خەڵک لە ژێر دەسەڵاتی بێزەنتیان نەیان دەبینی پاشا و فەرمانڕەواکانیان لە قەڵاکانی خۆیان بێنە دەر و بێنە نێو خەڵک، بەڵام سەرۆک عوسمانی گەورەی هۆزی قایەی میری میرنشینی عوسمانی لە خێوەت دەژی، لە هەموو هەفتەیەک دوو ڕۆژ خواردن بۆ ئەم هۆزەکەی دروست دەکات، جا ئەوە لە ڕەمەزان بێ یا لە غەیری ڕەمەزان، بە خۆشی ڕادەوەستێ و خزمەتی میوانەکانی دەکا، لەگەڵیشیان دادەنیشێ و لەگەڵیان نان دەخوا، بێ ئەوەی خۆیان لێ دوور بگرێ یان بێزی بێتەوە تێکەڵاوی ئەم و ئەو بێ، هەرچەندە هەموو سەروەت و سامانی سەرۆ عوسمان غازی تەنیا مەڕەکانی بوو، لەو مەڕانەی پێشکەشی خەڵکە هەژارەکانی هۆزەکەی و پێشکەشی میوانەکانیشی دەکرد. چ گرنگییەکی بە کۆکردنەوەی پارە و پووڵ نەدەدا، تەنانەت قەتیش بیری لەوە نەدەکردەوە بەشی خۆی لە دەستکەوتەکانی شەڕ ببات. گەورەترین کارێک کە عوسمان غازی کردی پەروەردەکردنی لاوانی هۆزەکەی بوو، بە بەردەوامی فەرمانی بە ڕاهێنانی سەربازەکانی دەکرد، بە خۆی کوڕەکانی خۆی و لاوەکانی هۆزەکەی فێر دەکرد، بە خۆی بەشداری ڕاهێنانەکانی سەربازانی لە تیرهاوێژی دەکرد. هەرچەندە تەمەنی لە 40 ساڵی تێپەڕاندبوو، بەڵام هێشتا بە حەماسەت وەکو گەنجێکی 20 ساڵی دەبینرا، یارمەتی ئەوەی دەدا کە نازانێ کەوانەکەی بگرێ، فێری دەکرد چۆن کەوان بگرێ و شمشێر چۆن بوەشێنێ، هەروەها ئەوەشی بۆ باس دەکرد کە چۆن ڕم و قەڵغان بەکاربێنێن، هەروەها ئەمری دەکرد لەگەڵ یەک زۆرانبازی بکەن بۆ ئەوەی بەهێز بن، هەندێ جار خۆشی زۆرانبازی لەگەڵ دەکردن بۆ ئەوەی لەش و لاریشی ڕێک و جوان بێ، لەسەر پشتی ئەسپەوە گەمەی تۆپ یان سوڵجانیان دەکرد، ئەم گەمەیە لە نێوان دوو تیپ سوار ئەنجام دەدرێت، هەر تیپە هەوڵ دەدات هێلی بەرامبەرەکەی ببەزێنێ و بچێتە پێش، ئەو سوارەیش کە لەسەر ئەسپەکەی دەکەوت یان لە ئەسپی سوارێکی تیپی بەرامبەری دەدا ئەوە لە یارییەکە دەردەکرا. بەم شێوەیە لاوان فێری ئەسپ سواری بە سووکی جووڵەکردن دەبوون. کێبڕکێ ئەسپ سواری لە پێشەوەی هەموو ئەو چالاکییانە دەهات کە سەرۆک عوسمان زۆر حەزی پێ دەکرد. زۆر حەزی بە غارێنی ئەسپ یان پاش قوڵ گرتن لەسەر دوو قاچەکانی پشتەوە وەستانی ئەسپ دەکرد. لە لایەن ئەسپ سوارانەوە لە ئەسپ سوارەکان هەندێکیان لەو کاتە لەسەر ئەسپەکانیان دەکەوتن، هەندێکیشیان نەدەکەوتن، بەڵام عەمامەکانی سەریان دەکەوت. ئەوانەی دەکەوتن هەوڵیان دەدا بە زووی هەڵسنەوە و سواری ئەسپەکانیان ببنەوە بۆ ئەوەی لە غارغارێنەکە بەشدار ببنەوە. سەرۆک عوسمان زەوقی زۆری بەو یاریانە دەهات. سەرۆک عوسمان داوای لە کوڕەکانی دەکرد بەشداری هەموو ئەو چالاکی و تەدریباتانە بکا، لاوان هەموو لەو تەدریب و یاریانە یەکسان بوون، چ هۆکارێکی جیاکەرەوە نەبوو کوڕی سەرۆک لە کوڕی ئەوانی تر جیا بکاتەوە، هەموویان جل و بەرگ و هەڵی خۆڕاهێنانیان وەکو یەک بوو. بازاڕلۆ و عەلائەدین و ئۆرخانی کوڕی سەرۆک عوسمانیش هەر وەکو ئەوانی تر وەها بوون. کاتێک تەدریبە عەسکەرییەکان تەواو دەبوون، پەروەردەی ئایینی دەستی پێ دەکرد. ئەو لاوانەی تا نیوەڕۆ شمشێر و قەڵغان و تیر و ڕمیان بەدەستەوە بوو، ئەمجارەیان ئەوانیان دادەنا، هەر یەکە و قورئانەکەی خۆی هەڵدەگرت و دەهاتنە مزگەوت. ئەوەندەی بۆیان دەکرا، بە سەرپەرشتی مامۆستاکانیان قورئانی پیرۆزیان دەخوێند. دواتر گوێیان لە تەفسیری ئەو ئایەتانەی قورئانەکە دەبوو کە ئەمڕۆ خوێندوویانە، فێری ئەوەش دەبوون کە ئیسلام لە ژیانی ئینساندا چۆن جێبەجێ دەکرێت، فێری دەرسەکانی خاکی بوون و لێبوردن و دڵسۆزی و ویقار و دەرسەکانی تریش دەبوون. دەنگی قورئانی قورئان خوێنەکان دەتگوت دەنگی خوڕەی ئاوی جۆگەڵەکان بوو، ئەو دەنگە شوێنی چەقە چەقی شمشێر و ویزە ویزی تیر و ڕمەکانی تەدریبە عەسکەرییەکەی دەگرتەوە. پەروەردەی ئاینی دوای نوێژی عەسر تەواو دەبوو، بەڵام لەبەر کوڕەکانی سەرۆک عوسمان بەردەوام دەبوو، چونکە ئەوان لە لایی فێری هونەرە عەسکەرییەکان و بەکارهێنانی تیر و شمشێر دەبوون، لەو لاشەوە فێری هونەرەکانی بەڕێوەبردنی وڵات و چۆنیەتی دەرکردنی یاسا و پاراستنی نیزام و فێری چۆنیەتی سەرکردایەتی کردنی سوپاش دەکران. ڕۆژێکیان شێخ ئەدەب ئالی هاتە سەردانیان. سەرۆک غازی ڕۆژانە چەند سەعاتێکی درێژ لە گۆشەیەکی خیوەتەکەی خۆی لەسەر ئەژنۆکانی دادەنیشت و لە پێش شێخ ئەدەب ئالیش مێزێک هەبوو قورئانێکی پیرۆزی لەسەر بوو، کوڕەکانی سەرۆک عوسمانیش لەو دەورە دانیشتبوون و قورئانی خۆیان لە دەست بوو. شێخ ئەدەب ئالی لە سەرەتادا ئایەتی 41 ی سوڕەتی حەجی خوێندەوە. الذین ان مککناهم فی الارض اقاموا الصلاة وآتوا الزکاة. وأمروا بالمعروف ونهوا عن المنکر ولله عاقبە الامور. واتە ئەوانەی ئەگەر لە زەویدا دەسەڵاتدارمان کردن نوێژیان بە چاکی دەکەن، زەکات بە چاکی دەدەن، فەرمان بە چاکە دەکەن، ڕێگری لە خراپە دەکەن، سەرەنجامی هەموو کارەکانیش بۆ لای خوا دەگەڕێتەوە. دوای ئەوەی بۆی تەفسیر کردن گوتی. قورئان ڕێنیشاندەرمانە، ئەو ئاخاوتنەی لێرە خراوەتە ڕوو تەنها ئاڕاستەی ئێوە نەکراوە، بەڵکو ئەمە ئاڕاستەی ئەوانەش کراوە کە بەسەدان ساڵ لە پاشی ئێوەوە دێن، جا ببنە هەرچیەک ئەگەر دەسەڵاتی هەموو جیهانیشتان کەوتە دەست ئەوە ئەڵڵای گەورە و میهرەبان لەبیر مەکەن، لە عیبادەتیشتان کەمتەرخەمی مەکەن، قەت و قەت مەهێڵن دڵتان لە ترسی خوا بەتاڵ بێ. ئەگەر ئێوە ستەم کەن و بە ویژدان نەبن و هەق بە هەق نەبینن، ئەوسا خوای گەورە هیواتان بەسەردا سەردەخات ستەمکار بێ و هەق بە هەق نەبینێ و هیچ ویژدانێکیشی نەبێ. ئاگادار بن نەکەن سەرکەوتنەکانتان لە خشتەتان بەرن. باش بزانن اللە خاڵقی هەموو شتێکە، خاڵقی هۆ و بەرهۆیەکانیشە، ئەگەر بێت و سەدان هەزار سەربازتان هەبێ ناتوانن تەنیا گوندێکیش فەتح بکەن، ئەگەر بێت و ئیزنی خودای لەسەر نەبێ، خوای گەورە دەسەڵاتی بۆ ئێوە نووسیوە، بەڵام هەر کاتێ بیری جیهادتان لە دڵدا بمرێ، هەر کاتێ دونیا و خۆشیەکانی دونیا لە خشتەتان بەرێ، ئەو کاتە بزانن کە ئەوە کۆتاییتان نزیکە. دوعا دەکەم خوای گەورە ئەوە بە عەبدی خۆی ئەدەب ئالیش پیشان نەدا کە ئێوە دەشچێن و دەگەنە کۆتایی، هەروەها دوعا دەکەم هەرگیز و هەرگیز خودا نەهێڵی بەرپرس و وەلی ئەمری ئێمە لە بەرزکردنەوەی ناو و وشەی پیرۆزی اللە دوور بکەوێتەوە. هەموو بۆ دوعایەک بە یەک دەنگ گوتیان، ئامین. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پیلانێکی فێڵاوی. لە دەرەوە دەبیسترێ کە گفتوگۆیەکی توند و پڕ حەماسەت لە کۆشکی فەرمانڕەوای بیلیجیک ئەنجام دەدرێ. نیقۆڵا بە دەنگێکی لە هی هەمووان بەرزتر قسەی دەکرد. زوو نەمانتوانی کۆسپ بخەینە پێش جوڵانەوەکەی عوسمانە ڕەش و شەلەشەلی بۆ دروست بکەین. زەوییەکی زۆر و سەدان پیاویشمان لەدەست دا، لەگەڵ ئەوەش کە ئێمە لە نەوەی بێزەنتیانین و هەموومان ئیمانمان بە عیسا هەیە، بەڵام هێشتا هەندێکمان وەکو فەرمانڕەوای بیلیجێک یارمەتی هۆزی قا دەدەن. باش ئەمە تا کەی بەردەوام بێ؟ هەر ئەمڕۆ زەوییەکی زۆرمان لە دۆڵی سەقارێ لەدەست چوو. بەڵام بەوەش ناوەستێ، من دەزانم نۆرەی ئێوەش دێ، ئەوسا ئێوە چی دەکەن؟ دیکنیسی فەرمانڕەوای بیلیجیک گوتی، نیقۆڵا ڕاست دەکات. پێویستە بە زوویی چارەیەک بۆ ئەو مەسەلەیەی عوسمان بدۆزینەوە. نیقۆڵا بەو قسەی دیکنیس دڵی خۆش بوو و پێکەنینێکی گاڵتەجاڕییەوە ڕووی بۆ سووڕاند و گوتی، چ ڕووی داوە دیکنێس؟ ئەدی تۆ بە وەفاترین هاوڕێی قایەکان نەبوویت؟ من؟ بەڵێ تۆ. ئەدی لە بیرت کرد کە لە زوغت دەچوونە دۆمانیچ شتە بەنرخەکانی خۆیان لە لای تۆ دادەنا؟ لە پاشانیش بە دیاریەکانی ئەوان گیرفانی خۆت پڕ کرد؟ ئێستا پێم ناڵێی چی بووە؟ نیقۆڵا، ئەوەی دەیڵێی لە ڕابردوو بوو، من ئێستا وای دەبینم کە عوسمان مەترسییە لەسەر ئێمە، لێگەڕێ با وابزانی من هاوڕێی ئەوم، بەڵام من لەمڕۆوە بە دواوە هاوڕێی ئەو نیم. جا ئەگەر دیکنسیش ئەوها بیر بکاتەوە، ئەوە کەوابێ پێویستە چارەیەک بۆ قایەکان بدۆزینەوە. لەسەر ئەو قسەی نیقۆڵای کردی، فەرمانڕەوا بێزەنتیەکان کەوتنە بیرکردنەوە بۆ ئەوەی بگەنە چارەیەکی بەسوود بۆ خۆیان. ئەوان یەکگرتوو نەبوون، هەریەکە و کێبڕکێی ئەویتری دەکرد، چونکە هەریەکەی پێی وابوو بە خۆی شیاوی ئەوەیە ببێتە پاشای بێزەنتی، بەڵام ئێستا لە دژی سەرۆک عوسمانی موسڵمان ئەوان هەموو یەکدەگرن و لە پلانێک دەگەڕێن بۆ ئەوەی سەرۆک عوسمان و میرنشین و دینەکەی لەناو بەرن. بە حەماسەتێکەوە دیکنیس گوتی. من دۆزیمەوە، پیلانێکی وەهام دۆزیەوە بە ئاسانی کۆتایی بە عوسمان دێنین. هەموو بە جارێک گوتیان ئەو پیلانە چییە؟ لەو دوایە چوومە ئاهەنگی بوو گواستنەوەی میخاڵی هاوڕێم عوسمان غازیش هاتبوو، لەوێ جەختمان لەسەر خۆشەویستی بۆ یەکتر کردەوە. ئەویش ساویلکەیە وا تێدەگا ئێمە بەڕاستمانە. زۆر درێژی مەکەوە مەبەستت چییە؟ دەڵێم ئەگەر ئێمەش ئاهەنگێکی بۆ گواستنەوە ڕێک بخەین ئەوا عوسمان گومانم لێ ناکات و داوەتەکەم قبوڵ دەکات. ئێمەش لە کاتی ئاهەنگەکە. پەلاماری دەدەین و دەیکوژین، یانیش بەهێزترین ژەهری بۆ لە خواردنەکەی دەکەین و بەم شێوەیە دەیکوژین. نیقۆڵا ئەمەی زۆر پێ خۆش بوو، ئەوەندە ئاسوودە بوو، هەستایەوە گوتی. من پێم وایە ئەو پیلانە زۆر چاکە، ئێوە ڕاتان چییە؟ ئەمیری بازحیسار هاتە نێو قسان و گوتی. باشە دیکنیس، ئەم ئاهەنگی بووکگواستنەوە بۆ کێ دەگێڕی؟ بووک کێیە و زاوا کێیە؟ دیکنیس ڕووی لە یوهانیس کرد و گوتی. یوهانیس، برادەری ئازیزم، پێش ئێستا قسەم لەگەڵ تۆ کردووە، کچەکەی تۆ بۆ کوڕەکەی من دەخوازین. بەڵام هۆلۆڤێرای کچم بەوە ڕازی نییە. بۆچی؟ چونکە بە کوڕەکەی ئێوە ڕازی نییە و دەڵێ نامەوێ شوو بەو کوڕە بکەم. نیقۆڵا لە فەرمانڕەوای بازحیسار تووڕە بوو و بە توندی پێی گوت. وای لەو گێلایەتیە، ئێمە باسی ئەوە دەکەین کە عوسمان مەجالێکمان بۆ ناهێڵێتەوە بژین، ئینجا تۆ دێیت و دەڵێی کچەکەی من نایەوێ شوو بە کوڕەکەی دیکنیس بکات؟ کوڕە یۆهانس، شتێ بکە وا بکە کچەکەت ناچار بێ شووی بەو کوڕەی دیکنیس بکات. ئەوە ناکرێ نیقۆڵا، ناتوانم بە زۆر قەناعەتی پێ بکەم، ئەو دەڵێ من شوو بەو کوڕە ناکەم. کوڕە ئەمە پیلانی کوشتنی عوسمانە، ئەگەر دەتەوێ لەگەڵ ئێمە بە، بەڵام ئەگەر لە ئێمە دوور کەوتیتەوە لەبەر ئەوەی ناتوانی قەناعەت بە کچەکەت بکەی، ئەوا دەبێ لە دواییدا بەرگەی هەر کارەساتێک بگری کە دووچارت دێ. ئەوە چییە؟ بۆنی هەڕەشە دەکەم؟ من نازانم تۆ بۆنی چی دەکەی، چۆنی دەتەوێ وەها تێبگە. یانی چی؟ یانی چی دەکەن؟ هێرش دەکەنە سەر زەویەکانی من؟ تۆ چ چارەیەکی دیکەمان بۆ ناهێڵیەوە، ئەدی ئێمە چی بکەین؟ من وای دەبینم بۆ من ئێوە مەترسیدارترن لە عوسمان، بەڵام پارێزگاری لەو پەیمانە دەکەم کە بە ئێوەم داوە، زۆر لە کچەکەم دەکەم و ناچار دەکەم شوو بەو کوڕەی دیکنیس بکات. نیقۆڵا بەوە زۆر دڵی خۆش بوو چونکە کاروبار بەو شێوەیە دەڕوات کە ئەو دەیەوێت، ئینجا ڕووی لە ئەمیری خارەمان قایە کرد و پێی گوت، میخاڵ تۆ ڕات لەسەر ئەو پیلانە چییە؟ پێ دەچێ عوسمان هاوڕێی تۆ بێ. میخاڵ وەها قسەی کرد نەیدەهێشت ئەو نهێنییە ئاشکرا بێ کە ئەو دۆستی عوسمانە و ناپاکی لەگەڵ ناکات، وەڵامی نیقۆڵای دایەوە. من دەزانم عوسمانی بۆ ئەو ئاهەنگە دەعوەت بکەین بێگومان قبوڵی دەکا و دێ. بەڵام ئێوە نازانن عوسمان چەند بەهێز و چەند بە سەیری شمشێرەکەی بەکاردێنی. بە خودای ئەگەر هێنانە خوارەوەی باڵندەیەک لە کاتی فڕیندا لە ئاسمان ئاسان بێ، ئەوا ڕاوکردنی عوسمان ئاسان نییە و بە سەد سەربازیش پێیان ڕاو ناکرێ. کەوابێ نامانەوێ بیگرین و دوایی بیکوژین، بەڵکو هەر ژەرخواردی دەکەین. فەرمانڕەوای بلیجیک گوتی. منیش پێم وایە باشتر ئەوەیە بە ژەهر بیکوژین، ژەهر یەکلا کەرەوەیە و بەو شێوەیە خوێنەکەشی ناکەوێتە ئەستۆ ئێمە، بەڵام کێشەیەکی دیکەمان هەیە، ئەویش ئەوەیە چۆن عوسمان دەعوەت بکەین. ئەگەر بێت و دەعوەتنامەکەمان بە سەربازێکی ئاسایی بۆ ڕەوان کرد، ئەوا بە جدی وەری ناگری و نایێ. بۆیە دیکنیس پێم وایە دەبێ بە خۆت بچی و دەعوەتی بکەی. نەخێر من نامەوێ بڕۆم، لە ڕاستیدا بەو ئاهەنگی بووک گواستنەوەیە لێرە ئەنجامی دەدەم خۆم دەخەمە مەترسیەوە، بۆیە ناچمە لای عوسمان تا بە پێی خۆم بەرەو مردن بچم. عوسمان ئەزیەتت نادا چونکە پێی وایە تۆ برادەری ئەوی. نەخێر دەڵێن عوسمان زۆر بە زووی درۆیان ئاشکرا دەکات، جا ئەگەر هەستی کرد کەوا من پیلانم بۆ داڕشتووە درۆیان دەکەم ئەوا هەر لەوێ سەرم دەبڕی. باشە ئەدی چی بکەین؟ باشە ئەدی کێ بچی؟ خۆتان دەستنیشانی بکەن، بەڵام پێم وایە بۆ ئەو مەسەلەیە میخاڵ لە هەمووان باشترە. باشە میخاڵ تۆ دەچی؟ میخاڵ بەبێ دوودڵییە وەڵامی دایەوە، بەڵێ دەچم. زۆر جوانە، کەوابێ ئەوەی ماومانە زۆر کەمە. بۆ ئەوەی لە کێشەی عوسمان ڕزگارمان بێ. نیقۆڵا پەرداخە مەعدەنیە پڕ لە عەرەقی بڵند کرد و بە دڵخۆشیەوە هاواری کرد. لە خۆشی ڕزگاربوونمان لە کێشەی عوسمان پەرداغی خۆم بڵند دەکەم، بژی بێزەنتە! فەرماندەکانی تریش هەموو بە جارێ بانگیان کرد، بژی بێزەنتە! خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئامادەکارییەکانی بووک گواستنەوە. سوغود وەک قوتابخانەیەکی گەورەی لێهات. عوسمان غازی خۆی گرنگی بە فێرکردنی لاوان دەدا، هەرچی کچانن ئەوان فێری ئاینەکەیان دەکران، هەروەها فێری ئیشە دەستیە جۆراوجۆرەکانی کاروباری نێو ماڵ دەکران. عوسمان غازی گەنجانی هۆزەکەی خۆی لە دەوری خۆی کۆکردەوە، لە کاتێکدا لە سەر تیرهاوێژی ڕایدەهێنان یەکێک هاتە لای و هەواڵی گەیشتنی میخالی پێ ڕاگەیاند. بەخێر بێی کۆسە میخاڵ. سوپاست دەکەم گەورەم. فەرموو برام ئەوە چیە دەبینم کەمێ نارحەتی؟ بەڵێ گەورەم پیلانێکت بۆ دادەنێین. خێر! فەرمانڕەوای بەلێجیک ئاهەنگی بو گواستنەوە بۆ کوڕەکەی ڕێک دەخات و منیان ناردووە تۆ بۆ ئەو ئاهەنگە دەعوەت بکەم. باشە بەبێ هیچ ئاماژەیەکی پێشوەختە ئەو بووک گواستنەوە کاتیە بە چ هۆیەکەوەیە؟ هۆیکەی تۆی گەورەم. یانی ئەم بووک گواستنەوەی تەنیا لەبەر خاتری من دەکرێ؟ بەڵێ گەورەم. فەرمانڕەوای بلیجی کچی فەرمانڕەوای بازحیسار بۆ کوڕەکەی خۆی دەگوازێتەوە بۆ ئەوەی لەو ئاهەنگە تۆ بکوژن. باشە میخاڵ ئەو فەرمانڕەوایانە عاقڵ نابن؟ هەر یەکەیان دەخرێنە قەڵایەک و لەوێ دەهێڵدرێنەوە، هەرچەندە هەموو ئەوانە خەونی ئەوەیان هەیە بێزەنتە ڕزگار بکەن و ببنە پاشای ڕۆم، کەچی لەو لاوە ئێمە بە مەترسی لەسەر خۆیان دەزانن، لە کاتێکدا ژمارەی چەکدارانی ئەوان دە هێندەی ژمارەی چەکدارانی ئێمەیە، لەگەڵ ئەوەشدا ئەگەر بێت و ئەوان لە ئێمە بترسێن ئەوە مانای ئەوەیە ئێمە لەسەر ڕێگای ڕاستین. هەق بە تۆیە گەورەم. ئایا دەزانی ئەو پیلانەی لەم ئاهەنگە بۆ منیان داڕشتووە چۆنە؟ بەڵێ گەورەم، دەتگرن و دەتکوژن، ئەگەر ئەوەشیان بۆ نەکرا ژەهر خواردووت دەکەن. سەرۆک عوسمان کەمێک پێکەنی و دوای ئەوە گوتی. تۆ ئەگەر لەوێ پووشی ژاراوی بدەیە مەڕ و بزنەکانمان دەیزانن ئیدی نایخۆن، ئەگەر لە برسانیش بمرن، یانی تەنانەت ئاژەڵەکانیشمان هەست بە ژەهر دەکەن، ئیدی ئایا ئەو فەرمانڕەوا بێ عەقڵانە وا دەزانن گەورەی هۆزی قایی ئەوەندە بێ عەقڵە و لەو داوەی ئەوان دەکەوێ؟ ڕاست دەکەی گەورەم، بەڵام هەموو شتێک خێرێکی تێدایە، بۆیە با من فەرماندەکانم کۆ بکەمەوە تا لەم بارەیەوە ڕاوێژیان لەگەڵ بکەم. دوای ئەوە خیوەتەکەی عوسمان غازی پڕ بوو لە سەرکردە و فەرماندە، بریتی بوون لە ئاقچە قۆچە و قەرە مورسل، ئایقوت ئەلب، قونور ئەلب، سالتوق ئەلب، تۆرغوت ئەلب. عوسمان غازی بابەتەکەی بە تەواوی بۆ گێڕانەوە و لە پاشان گوتی. لە واقیعدا فەرمانڕەوای بێزەنتەکان وا دەزانن ئەگەر من بکوژن ئەوا گەردنی قایەکانیان لە بۆ ئاسان دەبێ تا بە کەیفی خۆیان بەر شمشێرانیان بدەن و بیانکوژن و بیانبڕن، ئێوە ڕاتان چیە؟ ئاقچە قوسە کە لە هەموو ئامادەبووان گەورەتر بوو گوتی، پێویستە ئێمەش بە چەکی دوژمن خۆمان چەکدار بکەین. ئەگەر ئەوان بیانەوێ بەم ئاهەنگەی بگواستنەوە بمانخەنە بۆسە، بۆیە با ئێمەش بەو پێیەی بۆ ئەو مەسەلەیە گونجاوە خۆمان ئامادە بکەین، بە پشتیوانی خودا خۆیان لە نێو پیلانەکەی خۆیان دەخەین. بە چی بیر دەکەیەوە؟ پێویستە فێڵێک بدۆزینەوە تاوەکو نەچینە نێو کۆشکی فەرمانڕەوای بیلەجیک، چونکە ئەوان لە نێو ئەو کۆشکەی نێو ئەو قەڵایە لەو پەڕی ئامادەباشیدان، دەکەوینە نێو شەڕیان و ناتوانین بەرگری بکەین. بیرۆکەیەکی جوانم بۆ هات، کەوابێ با میخاڵ بنێرینەوە لای فەرمانڕەوای بلێجێک و هەوڵ بدەین ئەو ئاهەنگە لە قەڵاکە بێنێتە دەر و بیخەنە گۆڕەپان و مێردێکی کراوە، چونکە دەڵێن ئێمە ژن و منداڵەکانیشمان لەگەڵ خۆمان دێنین و لە کۆشک جێمان نابێتەوە. گەورە پیاوان پێکەنین و گوتیان. بیرۆکەیەکی باشە گەورەم. باشە میخاڵ، کەوابێ تۆ بڕۆ بیلەجیک بە فەرمانڕەواکەی بڵێ قاییەکان ئەگەر بێنە بیلیجیک حەز ناکەن بگەڕێنەوە، دەیانەوێ بچنە بەرزاییەکانی دۆمانیچ و هەروەها عوسمان غازی گوتی ئایا قەبووڵ دەکەن کچان و ژنانی خۆشمان لەگەڵ خۆمان بێنین؟ باشە. ئەگەر ئەوەی قبوڵ کرد ئینجا بڵێ عوسمان غازی دەڵێ ئاهەنگ واتە خۆشی خێزانی، ئەگەریش خێزانەکانمان بێنین ئەوا لە کۆشکی جەنابتان جێگەمان نابێتەوە، دواییش ئێستاکە لە وەرزی بەهارین ئەگەر ئاهەنگەکە لە مێرگێکی خۆش بکرێ ئەو کاتی لەبەر هاتنی بەو زۆریەی خۆمان شەرم دامان ناگرێ و ئەوەی پێمان گوتی ئەوەی بۆ بگوازەوە. ئەمر دەکەی گەورەم. بە دەستی بەتاڵیش نەڕۆی، لەگەڵ خۆت دوو مێگەل مەڕیان بە دیاری بۆ ببە. باشە گەورەم. ئەوەش لە بیر مەکە پێی بڵێ عوسمان غازی 40 سندووقی گەورەش دیاری بۆ بووک و زاوە دەنێری، بەڵام ئەوەیان بۆ ڕۆژی ئاهەنگەکە هەڵدەگرێ، ئەوسا لە پێشە خۆی و بە پیاوەکانی دەیاننێری. ئەمر دەکەی گەورەم. بۆ بەیانی میخاڵ گەیشتەوە بێلەجیک و لە دوای خۆشی دوو مێگەڵ مەڕ لە لایەن دوو شوانەوە لێ دەخوڕان، فەرمانڕەوای بێلەجیک وەکو ئەو دوو مێگەڵە مەڕانەی بە دیاری دیت زۆر ئاسوودە بوو، بە میخاڵی گوت. میخاڵ، دەبینم بە دەستی بەتاڵیش نەهاتوویتەوە، چییە ئەوانەش عوسمان غازی ناردوونی؟ بەڵێ. ئەدی چی گوت؟ دێتە ئاهەنگەکە؟ بەڵێ دێ، بەڵام گوتی خۆزگە ژن و کچەکانیشمان لەگەڵ خۆمان بینێبوایە، هەروەها ئەگەر بێینە بیلەجیکیش حەز دەکەین بچینە دۆمانیچ. کەوابێ لەگەڵ ژن و کچەکانیان دێن، زۆر باشە، ئەوسا دوو چۆلەکە بە بەردێک دەکوژین. ئەوجا داوایەکی هەبوو. چییە؟ دەڵێ ئەگەر بێین و ژن و کچەکانمان بێنین زۆر دەبین، ئەو کاتیش لە کۆشک جێگەمان نابێتەوە، بۆیە ئەگەر ئاهەنگەکە لە مێرگێکی سەوز بکرێ، ئەوسا لە هاتنەکەی خۆمان پەشیمان نابین و شەرم دامان ناگرێ. بیرۆکەیەکی زۆر باشە، کەوابێ بۆ ئەوەی عوسمان ڕازی بێ ئاهەنگەکە لە مێرگی چاقیر بینار دەکەین. دوای ئەوەی فەرمانڕەوای بیلێجیک پێدەکەنی و درێژەی بە قسەکانی نەدا، وای میخال، ئەو عوسمانیانە چەندە جێی پێکەنینن، دەیانەوێ ئاهەنگەکە لە شوێنێکی کراوە بێ، چونکە ئەوان بە کۆمەڵ دێن و نایانەوێ ئیحراجیمان بۆ دروست بکەن. بە عوسمان بڵێ ئێمە ئاهەنگەکە لە چاقیر بینار دەکەین، ئیدی با بفەرمێ خۆی و ژن و کچەکانیشیان بێن، ئێمەش لە خزمەتیانداین. فەرمانڕەوای بێلێجیک بەو مەسەلەیە زۆر دڵخۆش بوو، ئیدی دەست بە خۆ ئامادەکردن کرا بۆ ئاهەنگەکە. میخاڵ هاتەوە سوغوت و چووە نێو خیوەتەکەی عوسمان غازی. بەخێر بێیەوە میخاڵ، دەنگ و باس چییە؟ گەورەم، داواکارییەکانی تۆم بۆ فەرمانڕەوای ئەوێ گواستەوە. هەمووی قبووڵ کرد و گوتی، با عوسمان غازی و ژن و کچەکانیشیان بێن. ئەدی لەبارەی ئەو مێرگەی گوتمان بۆ هەنگگێڕانەکە لەو بارەیەوە چی گوت؟ گوتی باشە، بە عوسمان بڵێ ئێمە ئاهەنگەکە لە چاقیر بنار دەگێڕین. زۆر باشت کرد کۆسە میخاڵ، ئێستاکە بڕۆ، دوایی کە سندوقەکانمان ئامادە کرد وەرە و بیانبە بیلێجیک. باشە، بەڵام شتێکی تریش هەیە گەورەم. ئەو شتە چییە؟ ئەگەر ئەو فەرمانڕەواییانە بزانن من ئەو نهێنیەم بۆ ئاشکرا کردووی، ئەوە ناهێڵن بژین. منیش مەبەستم خۆم نییە، لە خۆم ناترسم، بەڵام ئایا ئەگەر شتێکم لێ هات ئاگات لە ژن و منداڵەکانم دەبێ؟ عوسمان دەستی خستە سەر هەردوو شانەکانی میخاڵ و پێی گوت، میخاڵ، وەفاداری یەکێکە لەو ڕەوشتە بەرزانەی دینەکەمان دەیخوازێ. نیگەران مەبە، ئەگەر خوا نەخواستە تۆ شتێکت لێ هات، ئەوا هۆزەکەی تو هۆزی ئێمەیە و ئەمانەتی خودا و لە پاشان ئەمانەتی ئێمەن لە دوای تۆ. سوپاس گەورەم. دوای ئەوە میخاڵ چووە دەر، عوسمان غازی بە دوای هەرێک لە قونور ئالپ و ئایقود ئەلپیدا نارد. هاتن و گوتیان، فەرمان کە گەورەم، بە دواتدا ناردووین؟ قونور ئایقود، فەرمانڕەوای بێلێجیک لەسەر پێشنیارەکانی ئێمە ڕازی بووە. ئەوەی دوای ئەوەش دەکەوێتە ئەستۆی ئێوە، بۆیە بە زووترین کات 40 سندوق دیاریەکان بۆ بووکێ ئامادە بکەن. ئەمر دەکەی گەورەم. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. دیاری بووک. لە سوغد 40 سندوقی گەورە بۆ دیاری بووک ئامادەکران، ئەو سندوقانە لەسەر پشتی 40 ئەسپ بارکران، 40 ژنیش بۆ هاوڕیەتی ئەو دیاریانە ئامادە کران. دیاریەکان قوڕس بوون، بۆیە بە زەحمەتێکی زۆر لە پشتی ئەسپەکان بارکران. کاتی بگواستنەوەکە هاتە پێش. میخاڵ هاتەوە بۆ ئەوەی دیاریەکان ببات. 40 ژن و 40 ئەسپی لەگەڵ خۆی برد. عوسمان غازی بەو کاروانەی دیاریەکانی دڵی خۆش بوو، گوتی. دەی خەڵکینە، ئەوانەی بەتەمانە زوو بن ئامادە بن و بەڕێ دەکەوین، دەچینە بیلەجیک. کاروانی دیاریەکان گەیشتە بیلەجیک. میخاڵ لە پێشیان دەڕۆیشت. لە قەڵاش بە هەمووی 10-15 پاسەوان مابوون. سوپا هەمووی لە گۆڕەپانی ئاهەنگەکە بوون. پاسەوانەکانی دەرگای قەڵات پرسیان. ئێوە کێن؟ میخاڵ وەڵامی داوە. من میخاڵم، فەرمانڕەوای خارمان قایەم. 40 سندووقە دیاریەکەم هێناوە، ئەوانەی عوسمان غازی ڕەوانەی کردوون. پاسەوانەکان دەرگایان کردەوە. کە چاویان بە ژنەکان کەوت، خەریک بوو پەلاماریان بدەن. کاتێک دیاریەکان گەیشتنە نێو قەڵاکە، میخاڵ سەری سندووقەکانی کردەوە. یەک لە پاسەوانەکان گوتی. ئەم دیاریانە بۆ کێن؟ بەڵام ئەدی ئەو ژنانە بۆچی لەگەڵیان هاتوون؟ پاسەوانێکی دیکەیان شێتانە پێکەنی گوتی. ئەوانیش دیارینە بۆ ئێمە. دوای ئەوە پاسەوانەکان چەکەکانیان فڕێدا و هەر بابا بوو خۆی خۆش کرد بەرەو یەک لەو ژنانە بێت بۆ ئەوەی دەستدرێژیان بکاتە سەر. تەنانەت پاسەوانەکانی تاوەری چاودێریش وەکو ئەمەیان دیت هاتنە خوارەوە هێواش هێواش هەنگاویان بۆ هەمان شت بەرەو ژنەکان دەبرد. میخاڵ پێی گوتن. بە ڕای من وا باشترە بیر لە شتی وا نەکەنەوە. هەمووان هاواریان کرد. ئەوە پەیوەنی بە تۆ نییە. پاسەوانە بێزەنتیەکان پێیان وابوو دوای ئەو قسەیە ژنەکان ڕادەکەن و ئەو شوێنە جێدێڵن، بەڵام ئەوان هەر لە شوێنی خۆیان وەستابوون، وەکو ئەوەی بڵێی هیچیان نەبیستبێ. هەموو لە شوێنی خۆیان وەستابوون، عەباکەی خۆیان بە دەستێک گرتبوو، پێچەیان هەبوو، تەنیا کونی چاویان دیار بوو. پاسەوانەکان توندتر بەرەو ئەو ژنانە هاتن. یەکیان عەبای ژنی یەکەمی گرت و لەسەری لابرد، بەڵام هەر هێندە خۆش بوو تا ئەوەی کرد. ئیدی کە عەبا بەسەر ژنەکەوە نەما، پاسەوانەکە بەوەی بینی زمانی گیرا و هەناسەی سوار بوو، نەیتوانی یەک وشەش دەرببڕێ. ئینجا ژنەکانی تریش عەباکانیان فڕێدا و پاسەوانە بێزەنتیەکان بینیان لە بن هەریەک لە عەباکان سەربازێکی ڕیش گەورەی ئازای قایەکان هەبوو. هەموو شمشێریان لە بن عەباکانیان شاردبۆوە، لە نێو سندوقەکانیش هەر سندوقەی سەربازێکی قایی تێدابوو، بۆیە زۆری نەبرد قاییەکان چوونە نێو کۆشکی فەرمانڕەوای بێلەجیک و داگیریان کرد. پاسەوانە بێزەنتیەکان بەمە شڵەژان و دوای ئەوەی هەموو شتێکیان لە دەست دەرچوو ویستیان هەر هیچ نەبێ خۆیان ڕزگار بکەن، بەڵام قاییەکان دەرفەتیان نەدا، یەکەم سەربازی قایی یەکەم پاسەوانی گرت، کە عەباکەی لەسەر لابرد و مەبەستی بوو دەستدرێژی بکاتە سەر، ئەم پاسەوانە بەدڕەوشتەی گرت و پشتی بە دیوارەوە نا، پێی گوت، لە لای ئێمە پەندێکی زۆر باو هەیە، دەڵێ، گۆشتی هەموو باڵندەیەک ناخورێ، جا ئەوەت لە بیر بێ و لەمەولا لە بیری نەکەی. سەربازەکانی دیش سەربازەکانی دیش تەواوی پاسەوانە بێزەنتیەکانیان گرت و دەست و قاچیان بەستن و بردیانن لە پەنایەک دەستبەسەریان کردن. میخاڵ دەست بەجێ بڕیاری دا دەرگای قەڵا دابخەن، دەرگای قەڵا دابخەن. بەم شێوەیە لە ماوەیەکی زۆر کورت و زۆر بە ئاسانیش دەست بەسەر قەڵای بێلێجیک و کۆشکی فەرمانڕەوای ئەو قەڵایەدا گیرا. میخاڵ لە دڵی خۆیدا دەیگوت، ئای عوسمان غازی، پیاوێکی چەند زیرەکی! خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. ئاهەنگێکی دژوار. فەرمانڕەوای بیلجیک لە چاقیر بینار ئامادەکاری گەورەی بۆ ئاهەنگەکە و بۆ مەبەستەکەشی کردبوو. لە لایە سەدان مەڕی سەربڕاو لەسەر ئاگر بوون و دەکوڵێنران، لە لایەکی تریشەوە پیاوان و گەنجانیان یاری جۆراوجۆریان دەکرد. دەنگی گۆرانییە یۆنانییەکان بەرز دەبۆوە. هەمووان بە ئاسوودەیی هەڵدەپەڕین، بەڵام تاکە کەس لەو گۆڕەپانەی ئاهەنگە کە ئاسوودە نەبوو، هۆلۆفێرای بووکە خان بوو. ئەو بە ڕوویەکی گرژەوە لەسەر کورسییەکە دانیشتبوو، دەتگوت لە کۆڕی پرسە و ماتەمینی دانیشتووە. کاتێکیش زاوا دەیویست قسەی لەگەڵ بکا، ئەو بە وشکی وەڵامی دەدایەوە. هێشتا خواردن دابەش نەکرابوو، هەموو چاوەڕوانی هاتنی عوسمان غازی بوون. فەرمانڕەوای بێلێجیک ترسی ئەوەشی هەبوو کە عوسمان غازی لە ناکاو بەسەریان دابدات، بۆیە هەموو سوپاکەی خۆی لە شوێنێکی نزیکی پشتی گۆڕەپانی ئاهەنگکە شاردبووە. ئەگەر خۆی و پیاوانی ئێرەیی نەیانتوانی عوسمان غازی بکوژن، ئەوا ژەهر خواردی دەکەن، ئەگەر ئەوەشیان بۆ نەکرا، ئەوا هیچ نەبێ لە کاتی گەڕانەوەیدا بڕیار دەدا سوپا شاراوەکەی هێرش بکەنە سەر. ئەوساش عوسمان کۆتایی دێت و بە پارچە پارچەیی بۆی دێننەوە قەڵای بێلەجیک. فەرمانڕەوا بێزەنتیەکان لە گۆڕەپانی ئاهەنگەکە دانیشتبوون، باسیان لەوە دەکرد چۆن عوسمان بکوژن. فەرمانڕەوای بێلەجیک بە متمانەییەکی زۆرەوە بە فەرمانڕەوای پازەحیساری گوت. سەربازەکانم لە پشتی ئێرە حەشار داوە، ئەگەر خۆمان لێرە بۆمان نەگیرا، یان نەمانتوانی ژەهر خواردی بکەین، ئەوسا فەرمان بۆ ئەوان دەنێرم و لە گەڕانەوەیدا بەسەریدا دەدەن و پارچە پارچەی دەکەن. نیقۆڵا بە قاقایەکی پیسەوە گوتی، زۆر باشت کردوە دیکنیس، لە دوای کوشتنیشی دەست بەسەر زەوی وڵاتەکەیدا دەگرین. هەموو لە قاقای پێکەنینیان دا. ئەوە شتێکی ئاسانە، ئای کە شەیتانێکی پیسی دیکنیس، تۆش هەروا. لە دوورەوە کاروانی عوسمان غازی دەرکەوت. لە پێشی و لە پشتیشی ژن و کچان دەهاتن، چ پیاوێکی لەگەڵ نەدەبینرا، جگە لە ئاقچە قۆچە کە یەک لە فەرماندە پیرەکانیەتی، لەگەڵ سامسا چاوش. دیکنیس بە گەرمییەکی زۆرەوە پێشوازی لە میوانەکانی کرد. بەخێر بێن سەرچاوم، بەڕاستی باشت کرد هاتی. سوپاس، لە دینی ئێمە دەعوەت کردن سوننەتە و قبوڵ کردنی واجبە، ئیدی تۆ دەعوەتمان بکەی ئێمە چۆن نایەین؟ سوپاست دەکەم، دەمەوێ هەندێ لە فەرمانڕەواکانت پێ بناسێنم، ئەمە یوهانسە، فەرمانڕەوای یار حیسار، ئەوەش نیقۆڵایە، فەرمانڕەوای ئیناکۆڵ. من نیقۆڵا باش دەناسم، پێم وایە ئەویش ئێمە باش دەناسێ. دوای ئەم قسەیەی عوسمان غازی، نیقۆڵا بە پێکەنینێکی دروستکراوەوە گوتی. هاوڕێم عوسمان، ئێمە ئێستا لە ئاهەنگی بگواستنەوەین. کەواتە ئێستا کاتی لەزەت وەرگرتنە لە ئاهەنگ و خۆشیەکان، بۆیە بە یارمەتی خۆت با جارێ دوژمنایەتیەکانمان بخەینە لاوە، ئاخر شۆڕشی لافاو هێمن دەبێتەوە، بەڵام شۆڕشی دژایەتی ئێوە هێمن نابێتەوە. هاوڕێکەم بە یارمەتی خۆت با ڕابردوو لە لایەک دابنێین. دەزانی ئێمە ڕامان چۆنە لەبارەتان نیقۆڵا؟ پێمان وایە ئێوە گەلێ درۆزنیشن. هاوڕێی ئازیزم واز لەم قسانە بێنە، ناوی تۆ لە شارە بێزەنتیەکان بڵاو بۆتەوە، بیستوومە لە کۆتایی هێرشەکانت گەنجینەکانیشت پڕ کردوون. نیقۆڵا، تۆ بە هەڵە لە ئێمە گەیشتووی. مەبەستی ئێمە کۆکردنەوەی دەستکەوت و بەدەستهێنانی ناوبانگ نییە. لەسەر دژایەتیش سوور نین و چ مەبەست و ڕژدێکمان نییە. هەتا هەتایە لەگەڵ دوژمنەکانمان هەر بە دوژمن بمێنینەوە، نامانەوێت دونیاش داگیر بکەین، بەڵکو ئێمە ئەوە دەکەین کە ئیمانەکەمان لێمان دەخوازێت، بەڵام لە کاتێکدا بە ئەمری دینەکەمان هەڵدەستین، ئەگەر شتێک ڕێمان لێ بگرێ، ئەوا زاڵبوونمان بەسەر ئەو شتە و لابردنی لە پێش خۆمان دەبێتە ئەرک بەسەر شانمانەوە، پێشمان نەکرێ دەبێتە قەرز لە ئەستۆمان. دیکنیسی فەرمانڕەوای بێلێزیک هاتە نێو قسان و گوتی. هاوڕێکانم، لێگەڕێن با ئەمڕۆ واز لەو قسانە بێنین، ئەمڕۆ ڕۆژی ئاهەنگە، کاتی بەزم و ڕابواردنە. دوای ئەوە عوسمان غازیان بردە شوێنی میوانان. عوسمان غازی چاوەکانی لەسەر شوێنی ئاهەنگکە و لەو لاشەوە لەسەر قەڵاتیشەوە بوو. چاوەڕوانی ئاماژەیەک بوو لە قەڵای بێلێجێک و پێی بگات کە لەبەرچاوان بوون و زۆر دوور نەبوون. پاش ماوەیەک بینی لە قەڵای بێلێجیک ئاگر هەڵکرا. ئەو ئاگرەی لە دووری چەند کیلۆمەترێکەوە داگیرسێنرا، دڵی عوسمان غازی خۆش کرد و ورەی بەرز کردەوە. وای لێ کرد خەندە بپەڕێتە سەر دەمی، کەوابێ بیلێجیک فەتح کرا. کۆسە میخاڵ وەعدەکەی گەیاندە سەر. ئیدی ئێستاش نۆرەی عوسمان غازی و ئەوانەیە کە لەگەڵیدان. ئەو ژن و کچانەی لەگەڵ عوسمان غازی هاتبوون بە توندی ڕووی خۆیان بەستبوو، لە گۆشەیەکەوە کۆمەڵ کۆمەڵ دانیشتبوون، چاوەڕوانی ئاماژەی سەرۆک بوون. دوای ئەوە خواردنیان بۆ دانان، بەڵام کەسیان دەستیان بۆ خواردنەکە درێژ نەکرد. ژنە بێزەنتیەکانیش لەو لاوە سەمایان دەکرد و گۆرانیان دەگوت. بە ڕقەوە تەماشای ژنانی قاییان دەکرد. دیکەنیز هەستی بەوە کرد کە ژنانی قاید دەست بۆ خواردنەکان نابەن، ڕووی کردە عوسمان غازی و پێی گوت. عوسمان غازی، بۆچی ژنانی ئێوە خواردنی ئێمە ناخۆن؟ نیگەران مەبە، من دەزانم دینی ئێوە فەرمانی بە چییە. ئەو گۆشتانەی دامان ناون هی مەڕانن، نەوەک هی بەرازان. داوام لە قەسابی موسوڵمانیش کردووە، ئەوان سەریان بڕیوە. بۆیە با بە بێ ترسی بیخۆن. ئەوان کەیفی خۆیانە، بەڵام ئەی کوا خواردنی ئێمە، لەبەرچی دواکەوت؟ فەرمان دەکەم هەر ئێستا بیهێنن. دیکێنیز بە پەلە چووە ئەو شوێنەی خواردنەکەی لێ دروست دەکرا، پێی گوتن، کوڕە گێلەکان، ئەوە هێشتا خواردنی عوسمان غازیتان ئامادە نەکردووە؟ زوو کەن، دەنا ئەو زوو گومانمان لێ دەکا. یەکیان گوتی. گەورەم خواردن ئامادەیە. باشە، ئەو ژەهرەی پێم دابووی لە خواردنەکەت کردووە؟ بەڵێ گەورەم تێم کردووە. زۆر باشە، دەی زوو کەن بیهێنن. خواردنە ژەهر تێکراوەکە خرایە بەردەمی عوسمان غازی. گەورەی هۆزی قایی بە پێکەنینەوە تەماشای دیکنیسی کرد و پێی گوت. باوکم هاوپەیمانیەتێکی لەگەڵ تۆ بەستبوو، وانییە دیکنیس؟ بەڵێ وایە، ئەو کاتی من منداڵ بووم، بەڵام هێشتا لە بیرم ماوە، ئێمە بەر لەوەی بچینە دۆمانیچ موڵک و ماڵی خۆمان هەمووی دێنایە لای تۆ، کاتێکیش دەگەڕاینەوە لێمان وەردەگرتیتەوە و باوکم بە ڕەحمەت بێ لە بەرامبەر ئەو خزمەتەت دیاری پێ دەدای. بەڵێ ئەوە ڕاستە عوسمان. باشە ئایا تۆ کەسێکی زیرەکی دیکەنیس؟ شانازی نەبێ وەها دەڵێم. ئەگەر تۆ زیرەک بی من بلیمەتم. یانی ئەگەر بێت و ئاژەڵەکانمان هەست بە بۆنی ژەهر بکەن، ئایا وا دەزانی گەورەی هۆزی قای ئەوەندە بێ عەقڵ بێ و درک بەوە نەکا کە خواردنەکەی ژەهراوی کراوە؟ دیکنیس کە چاوەڕوانی هەڵوێستێکی وەها نەبوو، دەمی تێک ئاڵا. ویستی شتێک بڵێ بەڵام نەیتوانی. ژەهری چی عوسمان؟ باشە دیکنیس ئەگەر ژەهری تێ نەکراوە ئەدی کەی بووە شلە خۆی بە ڕەنگی شین پیشان بدات؟ شلە هەیە ئەگەر ژەهراوی نەبێ ڕەنگی شین بێ؟ دیکنیس دەمی تێک ئاڵا. عوسمان غازی شەقێکی لەو سینیە دا کە خواردنەکەی لەسەر بوو ڕژاندیە سەر زەوی. لەگەڵ ئەوە هەموو چاقیر بینار گوێی لە دەنگی عوسمان غازی بوو کە هاواری کرد. ئادەی پاڵەوانان بڵێن اللە! بێزەنتێکان دەیانویست تەفسیری ئەوە بکەن کە ڕوویدا. باشە عوسمان غازی بەو دوو پیاوەی لەگەڵیدایە دەتوانێت چی بکا؟ بەڵام لەو کاتەدا یەکسەر ئەو ژن و کچانەی لەگەڵی هاتبوون. چاوەڕوانی ئەو ئاماژەیە بوون، عەبا و نیقابەکانیان فڕێ دا و لە بن هەر عەبایەک قارەمانێکی قایی شمشێر بە دەست هاتە دەر. ئاهەنگەکە تێک چوو، ئەوەی تا ئێستا سەمای دەکرد ئیدی دەلەرزی و دەیویست خۆی ڕزگار بکات. قنوور ئەلب یەکڕاست دیکنیسی گرت و شمشێری لەسەر ملی دانا، بە عوسمان غازی گوت، گەورەم ئەمرم پێ بکە با ملی ئەو تاوانبارە ببڕم. نەخێر قنوور ئەلب، هەرچەندە ئەو ویستی ژەهرخواردم بکا، بەڵام ئێمە خاوەن ماڵ ناکوژین. قنوور ئەلب دیکنیسی بەردا، بەڵام ئەوەش بەرنامەیەکی پێشوەخت ئامادەکراو بوو، دیکنیس واقی وڕما و دوور کەوتەوە. ئەمری بەو سوپایە کرد کە شاردبوویەوە بۆ ئەوەی هێرش بێنن و هاواری کرد. دەی سەربازەکان، ئێوە و ئەو مافەی کە عیسا لەسەر ئێوەی هەیە، هێرش بکەن! سوپای دیکنیس هێرشیان هێنا و تۆزێکی زۆریان دروست کرد، پیاوانی عوسمان غازی بە پەلە کشانەوە. دەنگی دیکنیس لە هەموو لایەکەوە بەرز دەبیەوە، ئادەی سەربازەکانم خێرا کەن، بیانکوژن، سەری عوسمانم بۆ بێنن! سوپای بێزەنتی سەریان لە دوو قایەکان نا و خەریک بوو عوسمان غازی بگرن، قایەکان وایان دەزانی سوپای بێزەنتی ڕاستەوخۆ لە پشتیانەوەن، بەڵام ئەوان زۆریشیان لێوە دوور بوون. سەربازە بێزەنتیەکان بە ئاسوودەییەکی زۆرەوە بە سواری ئەسپەکانیانەوە لە دوو سوپای قایی دەچوون، بەو ئاواتە بوون کە ئەم جارە کۆتای بە مەسەلەی عوسمان غازی و سوپاکەی دێنن، لەوانەشە ئەوەی سەری عوسمان بۆ دیکنیس دەباتەوە پاداشتێکی گەورە وەربگرێت، بۆیە زۆربەی سوپاکە چاویان هەر لەسەر عوسمان غازی بوو و مەبەستی سەرەکیان هەر سەربڕینی وی بوو. عوسمان غازی بەسەر پشتی ئەسپەکەیەوە هەتا توانی دوور کەوتەوە، ئینجا هاواری کردە سەربازەکانی خۆی. سەربازەکان بوەستن! هێزە هەڵاتووەکەی قایی بە فەرمانی عوسمان غازی وەستا. سوپای بێزەنتش لە شوێنی خۆیان وەستان، کەس نەیدەزانی ئەو قاییانەی کە تا ئێستا ڕایان دەکرد ئێستاکە چی بوو، بۆچی لەپڕ وەستان؟ نەیانتوانی وەڵامی پرسیارەکانی خۆیان بدەنەوە، بەڵام هەر زوو تێگەیشتن مەسەلەکە چییە. بەڵێ، سوپای بێزەنتی هەر هێندەی زانی لە هەموو لایەکەوە سەربازە قاییەکان بە ناو خۆیان گرتن و لە هەموو لایەکەوە تیرباران کران. ئیدی بەم شێوەیە بە زوویی سوپای بێزەنتی لە نێو برا و ئەوەی ڕایکرد ڕایکرد، ئەوەی دیکەش تەفر و توونا کرا. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. شازادە بووک دیکەنیس لە غیابی سوپاکەی بۆ ماوەیەکی درێژ نیگەران بوو، بەڵام فەرمانڕەوای بێزەنتیەکانی تر لە ترسان بە پەلە ڕایان کردبوو. دیکنیس لەگەڵ خۆی قسەی کرد. وای لەو ترسنۆکانە! هەوڵیان دا عوسمان بکوژن، بەڵام کاتێک نەیانتوانی دەستی بۆ بەرن بە خۆیان ڕایان کرد. دوای ئەوە بەرەو قەڵاکەی خۆی گەڕایەوە کە کۆشکەکەشی لە نێو قەڵاکەی بوو، لە پێش خۆی گوتی، کەوا بێ با لە نێو قەڵادا چاوەڕوانی سوپاکەم بکەم. بەڵام دەرگای قەڵا داخرابوو. دیکنیس گەیشتە پێش دەرگای قەڵا و هاواری کرد. پاسەوانەکان دەرگا بکەنەوە! بەڵام دەرگا نەکرایەوە. بە دەنگێکی گڕتر هاواری کرد. من لەگەڵ ئێوەمە، ئایا ئێوە خەوتوون؟ زوو کەن دەرگا بکەنەوە! بەڵام دەرگا هەر نەکرایەوە و دەنگی پاسەوانەکانیش لە دەوروبەری دیکنیس نەدەهات تا هەڵوێستەکە بگۆڕن و دەرگاش هەر نەکرایەوە. پاش ماوەیەک دەنگی کۆسە میخاڵ لە سەرووی قەڵاوە هاتە نێو گوێی دیکنیس. دیکنیس! هاوار مەکە، چونکە من نامەوێت دەرگای قەڵات بۆ بکەمەوە. ئەوە قەڵای خۆمە میخاڵ، بەڵام پێم بڵێ تۆ مەبەستت چییە؟ مەبەستم چییە؟ دە گوێ بگرە هاوڕێکەم. ئەوە یانی هەقیقەتەکە ئەوەیە قاییەکان قەڵاتەکەتیان داگیر کردووە. ڕەنگ و ڕووی دیکنیس لە تووڕەییان سوور بوویەوە. زۆری نەبرد کەوتە هەڵوێستێکی زۆر زەحمەتەوە، چونکە عوسمان غازی و پیاوەکانی لە پشتەوە بۆی هاتنە پێش. کۆسە میخاڵ بانگی کرد. تەماشای دواوەت بکە دیکنیس، ئەوەتە میوانت هاتن و گرنگیان پێ بدە. عوسمان غازی و پیاوەکانی گەڕانەوە گۆڕەپانی ئاهەنگەکە. فەرمانی کرد دەسکەوتەکان کۆبکەن و بیانبەنە قەڵا. لەو کاتەدا کچێکی بچووکی تەمەن 15 ساڵ کە هێشتا جلی بووکێنی لەبەر بوو زۆر پێیان سەرسام بوو. کە بینی عوسمان غازی بە تەکیدا تێدەپەڕێ لێی نزیک بۆیەوە بە گریانەوە لێی پاڕایەوە. گەورەم، گەورەم تکایە مەمکوژە. عوسمان غازی وەڵامی داوە، کچەکەم لە دینی ئێمەدا نابێ دەستدرێژی بکرێتە سەر ژن و منداڵان، بۆیە دڵنیابە و مەترسە. سوپاس گەورەم، بەڵام تۆ کێی؟ من هۆلیڤێرام، کچی یۆهانسی ئەمیری بازەحیسارم. ئەدی کوا یۆهانسی باوکت؟ لێرە نایبینم. گەورەم ئەو ڕایکرد. کەوابێ تۆ ئەو شازادەی کە بڕیار بوو بۆ کوڕی فەرمانڕەوای بیلیجیک بگوازرێەوە، وانییە؟ بەڵێ گەورەم وایە. باشە تۆ بە دڵی خۆت بەو شووکردنەت ڕازی بووی؟ نەخێر گەورەم. کەوابێ ئەگەر پێت خۆش بێ بۆ کوڕەکەی خۆمت دەخوازم. ئایا قەبووڵی دەکەی بتکەمە بووکی خۆم و بۆ ئۆرخانی کوڕمت بخوازم؟ کچە بێدەنگ بوو هیچی نەگوت. عوسمان غازی پێی گوت. باشە کچەکەم، چۆنت پێ خۆشە با وا بێ. باشە گەورەم، دەمەوێ لە نێو ئێوەدا بژیم، نەوەکوو لێرەدا بمێنمەوە لە نێو ئەو هەموو ترسنۆکانە. باشە، کەوا بێ خۆت ئامادە بکە. دوای ئەوە عوسمان غازی چووە نێو قەڵاکە، لە پێش دەرگای قەڵا کۆسە میخاڵ پێشوازی لێ کرد و یەکتریان لە ئامێز گرت. کۆسە میخاڵ بە عوسمان غازی گوت. خوای گەورە غەزوەکەت موبارەک بکات گەورەم. غەزوەکەی تۆش کۆسە میخاڵ. بەڵام نەخێر نەخێر تۆ کۆسە میخاڵ نی تۆ لەمڕۆوە میخاڵ غازی لەمڕۆ بەدواوە بە میخاڵ غازی بانگت دەکەم. دوای ئەوە عوسمان غازی چوە گۆشەیەک دابەزیە سەر زەوی سوجدەی شوکری بۆ خودای برد و دەستی کرد بە دوعا کردن گوتی. سوپاس و ستایش بۆ خودای گەورە ئەی پەروەردیگارمان تاکە ئامانجی ئێمە بەرزکردنەوەی ناوی پیرۆزی تۆیە مەبەستمان ئەوەیە ئاڵای پێغەمبەرەکەت صلی اللە علیه وسلم لەسەر هەموو لایەک بگەشێتەوە، سوپاس بۆ تۆ کە فەتحی ئەو قەڵایەشت بە قسمەت کردین. دوای ئەوە هەڵسایەوە و پیاوەکانی لە گۆڕەپانی قەڵاکە کۆکردەوە. ئەی قارەمانان! ئەم شەڕەی ئەمڕۆ کردمان زۆر جیاواز بوو لە هەموو شەڕەکانی پێشوو. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی، الحرب خدعە، شەڕ خەڵەتاندنە، بەڵام ئەوە باش بزانن کە لە غەیری ئەم بوارەی شەڕ ئیدی مەحاڵە خەڵەتاندنێکی دیکە لە ژیانی ئێمەدا هەبێ. بەڕێزان بیلەجیک خاوەنی ئاسنە، بۆیە لەمە بەولاوە بە ئاسانی دەتوانین شمشێر و قەڵغان و ڕمان دروست بکەین. مزگەوتێک لە بیلەچیک دروست دەکەین و لەمڕۆ بەدواوە ڕۆژانە پێنج جار بانگی اللە اکبر بەسەر ئەو قەڵایە بەرز دەکرێتەوە. اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا اللە. بەرپرسیارەتی ئەم شارەش دەخەینە ئەستۆی شێخی بەڕێزمان ئەدەب ئالی، خوای گەورە توانای زیاتر بداتە شمشێرەکانتان و غەزوەی هەمووتان بەرەکەت دار بکات. کاتێک گەڕانەوە سوغوت، ئۆلیڤێرا ڕەزامەندی نواند کە ببێتە بووکی عوسمان غازی، ئیدی کەوتنە ئامادەکاری بۆ ئاهەنگی بووک گواستنەوە بۆ ئۆرخانی لاو، سەرۆک عوسمان ناوی ئۆلیفێرای گۆڕی بە نیلۆڤەر. ئۆرخان بە شێوەیەکی زۆر ئاسان و سادە خاتوو نیلۆفەری گواستەوە، دوای ئەوە خاتوو نیلۆفەر موسوڵمان بوو، دوای ئەوەش بووە دەزگایەکی خێر و چاکە و لە سەدەکانی ئاییندا سەرچاوەکان بە خێر و چاکە هەواڵەکانی ئەو خاتوونە تۆمار دەکەن. دوای ئەوە فرمێسکی خۆشی پڕیە چاوی سەرۆک عوسمان و دوعای خێری بۆ کردن و پێی گوتن، بارک اللە لکما وجمع بینکما فی الخیر، خوای گەورە بەرەکەت بخاتە ژیانتان و لەسەر خێر بەیەکەوە کۆتان بکاتەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. فەتح کردنی ئیناکۆڵ. گەورەم، بەوەی فەرمانڕەوای ئیناکۆڵ تاکو ئێستا لە دژمانی کرد، ئیدی سەبرمان نەما، چ چارێکی دیکە نییە، ناچارین قەڵاکەی بگرین. عوسمان غازی لەو حەماسەتەی گەنجەکان دەگەیشت، ئێستاکەش دەورە هاتبووە سەر تەمێکردنی نیقۆڵای ستەمکار و فەتحکردنی قەڵاکەی. چونکە سەبارەت بەوان ئیدی ئەوە واجب بوو. دەیوت، دەرسێکی گرنگی نیقۆڵا بدەن، ئەو نیقۆڵای مافی ژیانی بە هیچ شێوەیەک بۆ موسوڵمانان بە ڕەوا نەدەبینی، موڵک و ماڵی تاڵان دەکردن، خەڵکانی دەکوشتن، زەوی و زارەکانی لێ داگیر دەکردن. هەر نیقۆڵای سەری ئەو فیتنەیە بوو کە چەندین ساڵ لەمەوبەر لە دژی هۆزی قایی بەرپایان کرد. ئەوە بوو ئەو کاتانەی قاییەکان لە سوغوتەوە دەچوونە دۆمانیچ، ئەو نیقۆڵا بوو دەچوو دەستی بەسەر مەڕ و ماڵات و کەل و پەلەکانیان دادەگرت. دواجاریش خاوەن بیرۆکەی کوشتنی سەرۆک عوسمان لە ئاهەنگی بگواستنەوە هەر نیقۆڵا بوو. گەنجانی هۆزەکە یەکتریان هان دەدا و بە یەکتریان دەگوت با بچین زەوی لە بەردەم نیقۆڵا تەسک بکەینەوە، با وای لێ بکەین ئەم جارە ئەو پیاوە پیسە 10 هێندەی باب و باپیرانمان ئازار بکێشێ. لەو جارانەی ماڵ و موڵکیانی بە تاڵان برد و دەیچەوساندنەوە و سوکایەتی پێ دەکردن. هەستکردن بە تۆڵەکردنەوە لای نیقۆڵا وای لێ هاتبوو، لای فەرماندەکانیش هەر کەوتبووە پێش ئەرکەکانی تر. سەرۆک عوسمان فەرماندەکانی خۆی لە تەکیەکەی شێخ ئەدەب ئالی. لە ئاسکی شەهیر کۆ کردنەوە، لە حوجرەکە فەرشێکی گەورە زەوی ژوورەکەی داپۆشیبوو، لە تەنیشتەکانیشی مافوور و بەڕ ڕاخرابوون، سەرۆک عوسمان و فەرماندەکانی بێدەنگ بوون و گوێیان گرت لە قسە خۆشەکانی شێخ ئەدەب ئالی. شێخ ئەدەب ئالی دەرسی ئەو ڕۆژەی وەکو دابی تەواوی موسوڵمانان بە خوێندنەوەی چەند ئایەتێکی قورئانی پیرۆز دەست پێکرد، ئەو ڕۆژە ئایەتەکانی پێنج تا هەشتی سوڕەتی مائیدەی بۆ خوێندنەوە. الیوم احل لکم الطیبات وطعام الذین اوتوا الکتاب حل لکم وطعامکم حل لهم والمحصنات من المؤمنات والمحصنات من الذین اوتوا الکتاب من قبلکم اذا آتیتموهن اجورهن محصنین غیر مسافحین ولا متخذی اخدان ومن یکفر بالایمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرین يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فطهروا وإن كنتم مرضى أو على سفر أو جاء أحد منكم من الغائط أو لامستم النساء فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم منه ما يريد الله ليجعل عليكم من حرج ولكن يريد ليطهركم وليتم نعمته عليكم لعلكم تشكرون واذكروا نعمة الله عليكم وميثاقه الذي واثقكم به إذ قلتم سمعنا وأطعنا واتقوا الله إن الله عليم بذات الصدور يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. لەمڕۆوە هەرچی خۆراکی چاک و پاکە بۆتان حەڵاڵ کراوە و خواردنی ئەوانەی کە کتێبی ئاسمانیان بۆ نێرراوە بۆتان حەڵاڵە، خواردنی ئێوەش حەڵاڵە بۆ وان. ئافرەتانی داوێن پاک لە ئیمانداران و ئافرەتانی داوێن پاک لەوانەی پێش ئێوە کتێبیان بۆ نێردراوە بۆتان حەڵاڵن کاتێک مارەییان پێ بدەن بە مەرجێک ئێوە پاک داوێن بن و داوێن پیس نەبن، بە ئاشکرا و دوورە پەرێز بن لە دۆست گرتنی نهێنی بۆ داوێن پیسی، جا ئەوەی بێ باوەڕ بێت بە شەرعی خودا لەم حەرامانە خۆی نەپارێزێ ئەوە ئیدی هەموو کار و کردەوە چاکەکانیشی پووچ دەبنەوە و ئەو جۆرە کەسانە لە قیامەتدا لە ڕێزی خەسارەتمەند و زەرەرمەند و دۆڕاوەکاندان. ئەی ئەوانەی باوەڕتان هێناوە کاتێک ویستتان هەستن بۆ نوێژ پێش ئەوە بەم شێوەیە دەست نوێژ بگرن، سەر و ڕوخسارتان بشۆن ئینجا دەستەکانتان تا ئەنیشکەکانتان پاشان دەستی تەڕ بێنن بەسەر سەرتاندا قاچەکانیشتان بشۆن لەگەڵ قوڵە پێتاندا ئەگەر لەشیشتان گران بوو ئەوە خۆتان خاوێن بکەنەوە و خۆتان بشۆن ئەگەر نەخۆشیش بوون یا لە سەفەردا بوون یا دەستتان بە ئاو گەیاندبوو تارەتتان کردبوو یا لە ئافرەت کەوتبوون و ئاوتان دەست نەکەوت بۆ خۆ شوشتن یا بۆ دەست نوێژ شوشتن ئەو کاتە دەتوانن بە خۆڵێکی پاک تەیەموم بکەن، واتە لەپی دەستتان بە ئاستەم بهێنن بە خاکدا، ڕووخسار و دەستەکانتان تا ئەنیشکەکانتانی پێ بماڵن، خودا نایەوێت لە ئایندە تووشی سەغڵەتی و ناڕەحەتیتان بکات، بەڵکو دەیەوێت لە ڕواڵەت و لە ناوەڕۆکدا پاک و خاوێنتان بکات و دەیەوێت ناز و نیعمەتی خۆیتان بەسەردا تەواو بکات بۆ ئەوەی سوپاسگوزار بن. یادی ناز و نیعمەتەکانی خودا بەسەرتانەوە بکەن، هەروەها ئەو پەیمانەشتان بیر نەچێت کە تێیدا گوتووتانە گوێڕایەڵ و ملکەچی فەرمانبەردارین، پێویستە پێوە پابەند بن، ئیتر هەمیشە بەردەوام لە خودا بترسن و پارێزگار بن، چونکە خودا زانایە و بە نهێنی دڵ و دەروونەکان. ئەی ئەوانەی باوەڕتان هێناوە لە پێناو خودا زۆر بە چاکی شایەدی دادپەروەرانە بدەن، ڕق و دوژمنایەتی هیچ کەس و هیچ لایەک هەڵتان نەنێت و واتان لێ بکات لە دادپەروەری لابدەن، دادپەروەر بن، ئەوە نزیکترە لە تەقوا و خواناسیەوە، دەی کەواتە لە خواترس و پارێزگار بن، چونکە بەڕاستی خودا ئاگادارە بەو کار و کردەوانەی کە دەیکەن. دوای ئەوەی لە خوێندنەوەی ئەم ئایەتە پیرۆزە بۆ گوتی، هیچ دەوڵەتێک بە ڕق و قینەگرتن لە خەڵکی ئاسوودە نابێ، ئینسانی موسوڵمان نابێتە دیلی ڕق و قینە و تووڕەیی خۆی، قەتیش لە دادگەری لانادات. حاڵی ئەو دەوڵەتەی لە دادگەری لابدات و ستەمکار بێت، وەکو ئەو عەرەبانەی لێ دێت کە ئەسپەکەی لە ژێریدا چووبێتە دەر، ئیتر ناگاتە چ جێیان، جا تووڕەیی لە ڕق سەرچاوەی گرتووە، ئینسان بەرەو ئەنجامدانی هەڵەی زۆر دەبات، ئەو ڕقەی دوێنێ دوژمن خستبویە دڵتان، لەگەڵ ئەو سەرکەوتنانەی ئەمڕۆ کە خوای گەورە بە قسمەتی کردن، ئاگادار بن، زۆر ئاگادار بن، نەکەن بۆ تەنیا یەک سانیەش واتان لێ بکات خودا و دواتر پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم لەبیر بکەن، چونکە خەڵکێک کە دادگەری نازانن و ناتوانن خەڵکانی تر ببەخشن، ئەوانە فەوتاون و نەیانتوانیوە بەشی خۆیان لە ئیسلامی پیرۆز وەربگرن، پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیە وسلم فەرموویەتی، سیفتح لکم مشارق الارض ومغاربها، واتە لە ئایندەیەکی نزیک خوای گەورە ڕۆژهەڵاتەکان و ڕۆژئاواکانی زەویتان بۆ فەتح دەکات، دەی ئێوەش بە هەموو ئەو هێزەی خودا پێی داون دەستپێشخەری بکەن لە بەرزکردنەوەی ناو و وشەی اللە لە هەموو لایەکی جیهان، ئاینەکەتان تا دەتوانن زۆرتر و دوورتر بگەیەنن بۆ ئەوەی ئەوانەی لە پاش ئێوە دێن بتوانن درێژە بەو کارەی ئێوە بدەن و بیگەیەننە سەرەنجامێکی زۆر باش. دوای ئەو دەرسە سەرۆک عوسمان دەستی خەزووری و شێخی جەنابی ئەدەب ئالی ماچ کرد و داوای لێکرد دوعای خێریشیان بۆ بکات، ئینجا هەڵسان و لەگەڵ پیاوەکانی گەڕانەوە سوغد. شێخ ئەدەب ئالی بە بەسیرەی ئیمانی خۆی درکی بەوە کرد کە قاییەکان دەیکەن، بۆیە وشیاری کردنەوە و ڕێگەی لێگرتن لەوەی کەوا تووشی هەڵەی گەورە بن، چونکە ئیناکۆڵ لەسەر فەتح کران بوو، فەتح دەکرا و چ چارێکی تری نەبوو، بەڵام ئەو فەتحە دەبێ بۆ بڵاوکردنەوەی دینی خوا بێ نەوەک بۆ تۆڵە کردنەوە بێ، تۆڵەی ئەوەی لە ڕابردوو نیقۆڵای گەورە ئیناکۆڵ لە دژی ئەوانی کردبوو، بۆیە لە دوای ئەم دەرسە و ئامۆژگاریانە ئەدەب ئالی فەرماندەکانی سەرۆک عوسمان شەرمیان لە خۆ کردەوە و نیەتیان پاک کردەوە لەو فەتحەی لە ئیناکۆڵ بەتەماینە. لە سوخوتیش سەرۆکی قایی جارێکی دیکە فەرماندەکانی کۆکردنەوە و لەگەڵ ڕاوێژی لە بارەی فەتحی ئیناکۆڵ گوتی. هیچ ڕۆژێک نییە لە نێو هۆزەکەماندا باس لە فەتحی ئیناکۆڵ نەکرێ، جا پرسیار ئەوەیە ئایا کاتی فەتحی ئیناکۆڵ هاتووە؟ تۆ ڕاست دەکەی گەورەم، تۆ ڕاست دەڵێی گەورەم، بەڵێ لێرە لە ماڵی خۆمان تامی ئارامی ناکەین هەتا ئەو کاتەی ئیناکۆڵ فەتح نەکەین. تورغوت ئەلپ ئەم قسەی کرد، بۆیە سەرۆک عوسمان ڕووی لە فەرماندەکانی تریش کرد و پرسی، ئایا فەرماندەکانی تریشم هەروەها بیر دەکەنەوە؟ تەواوی فەرماندەکانی ئەوانەی ئامادەی کۆبوونەوەکە بوون ئارەزووی خۆیان بۆ فەتحی ئیناکۆڵ پێشاندا، دوای ئەوەی سەرۆک غازی گوێی گرت لە بیر و ڕای تەواوی فەرماندە ئامادەبووکان، ئینجا دوایین قسەی خۆی کرد و گوتی، بە پشتیوانی خودا ئیناکۆڵ فەتح دەکرێت. هەموو دەستی دوعایان بەرز کردەوە بۆ ئەوەی خوای گەورە خێریان بێنێتە ڕێ. سەرۆک عوسمان دەستی بە قسەکانی کردەوە. تۆرغوت ئەلپ، بەڵێ گەورەم، فەتحی ئیناکۆڵ لە ژێر فەرماندەی تۆ دەبێ، خوای گەورە بەرەکەت بخاتە غەزوەکەت. ئەمر دەکەی گەورەم. هێزی قاییەکان لە ژێر فەرماندەی تۆرغوت ئەلپدا گەیشتنە دەروازەکانی ئیناکۆڵ. ئیناکۆڵ هەوڵی دەدا بە تەنیا بەرگری بکات. پاش چەند ڕۆژێک سەرۆک عوسمانیش گەشتە ئەوێ. نیقۆڵا لەسەر تاوەرەکانی قەڵاکەی دەرکەوت و بانگی سەرۆک عوسمانی کرد. عوسمان! هەر ئێستا ئێرەت جێبێڵە، ئەگینا من بەرپرس نیم لەوەی ڕوودەدات. لە دوێنێکی نزیکدا ئێوە کۆچەری بێنەوا بوون، من جزیەم لێ وەردەگرتن، ئێستاکە بە چ جورئەتێک هاتوون گەمارۆی قەڵای من دەدەن؟ سەرۆک عوسمان ڕووی لە فەرمانڕەوای پیرە کرد و پێی گوت، نیقۆڵا! تۆ تا ئێستا لە ڕابردوو دەژی، بەڵام ئێمە بیر لە ئێستا دەکەینەوە. ئیدی چ کۆچەرێک نەماوە. تۆ بە زۆر و ستەم، بە دزی و ڕێگری ماڵ و موڵکەکەیان بە تاڵان ببەی. تۆ ئێستا لە بەردەستی هۆزی قای. ئەگەر داوای عەفوو بکەی، خۆت و هۆزەکەت سەلامەت دەردەچن. ئەگەریش بەرگریت ویست، ئەوا چۆنت پێ باشە با وەها بێت. گوێ بگرە عوسمان، ناتوانی من بگری. یان دەست بەسەر قەڵایەکەم بگری. کوڕە من عوسمانی کوڕی ئۆرتۆغڵی غازیمە، گەورەی هۆزی قایمە، دەستگرتن بەسەر ئەو قەڵاتەش کە تۆ بە هی خۆتی دەزانی ئەوە بۆتە فەرز لەسەر من. نیقۆڵای دوایین هەوڵەکانی خۆی دا، بە کارتە پڕ قازانجەکەی جارانی کاری دەکرد، بەڵام ئیناکۆڵ لە بارێکدا نەمابوو بەرگری بکات. لە دواجاردا قەڵاکەی نەیتوانی لەوە زیاتر خۆی ڕابگرێ، ئیدی هەموویان خۆیان بە دەستی قاییەکانەوە دا. گەورەی هۆزی قای گەلێک دوعای کرد و گەلێک اللە اکبری کرد، بەردەوام الحمدللەی لەسەر زمان بوو، هەتا خوای گەورە ئەم فەتحەی بە قسمەت کرد. بەوەش بۆ یەکجارەکی مەترسی ئیناکۆڵ و نیقۆڵای فەرمانڕەوای بێزەنتی بەکۆتا هات. بەم سەرکەوتنەش وەفاداری سەرۆک عوسمان دەرکەوت بۆ ئەو وادەی کاتێک منداڵ بوو وەکو نیقۆڵا مەڕەکانی بەتاڵان برد، ئەو وادەی بە نیقۆڵادا گوتی. ڕۆژێ دێ تۆڵەی ئەو مەڕانەی لە نیقۆڵا دەکاتەوە، مەڕەکانی خۆی و هۆزەکەیانی لێ دەستێنێتەوە. ئیدی خەڵکی بەقاییەکانیان دەگوت نەوەی عوسمان، عوسمانییەکان، چونکە کاری ئەو هۆزەی سەرۆک عوسمان ئازا ڕابەرێتی دەکرد لە سنوورەکانی خەیاڵی هەمووانی تێپەڕاندبوو. دوای فەتحی ئیناکۆڵیش میرنشینی عوسمانیان بە خێرایی بەرەو پێش چوو، سەرۆک عوسمانیش بەردەوام ئامۆژگارییەکانی ئەدەب ئالی بە بیر خۆی دەهێنایەوە و ئەوەی دەیگوت، هەقتان بەسەر دینی خەڵکی ئیناکۆڵەوە نەبێ، دەستکاری کەنیسەکانیان مەکەن، ئازادی کەسیان زەوت مەکەن، لەگەڵ هەر یەکیان لە دادگەری بەولاوە مامەڵە مەکەن، چونکە خەڵکی ئەو قەڵایە ئیدی بوونەتە ئەمانەت لە ئەستۆی ئێمە، ئەو زەوییە زیادەیش بیدەنە تورکمانەکان، ئەوانەی پەنایان هێناوەتە وڵاتەکەی ئێمە و لەسەر ئەو زەوییانە نیشتەجێیان بکەن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کۆشک. دەستکەوتەکانی عوسمان غازی زۆریان زیاد کرد، قنور ئەلب دەستکەوتەکانی دابەش کرد و شتومەکانی تریشی خستنە خەزینە، ئینجا پاش عەسر هاتە لای عوسمان غازی. گەورەم، وەکو فەرمانتان کردبوو، چوار لە پێنج بەشی دەستکەوتەکانم لە نێو سەربازەکان دابەش کرد، باقیەکەی تریشم خستە خەزێنە بۆ هێرشەکانی ئایندە. سوپاست دەکەم قنور. قنور ئەلب بە بنی چاوی چاوێکی بە نێو خیوەتەکەی عوسمان غازی فەرمانڕەوایاندا گێڕا، لە لایەکی ژوورەکە چوار یان پێنج مافوور دانرابوون، لە پشت مافوورەکانیش چەند بەڕەیەکی لەبەند دروستکراوی بە نەقش هەبوون، فانۆسەک بە ستوونی خیوەتەکە هەڵواسرابوو، لە تەنیشت فانۆسەکەش شمشێرێک هەڵواسرابوو، لە یەکێ لە گۆشەکانیش قەڵغانێک هەبوو، جوعبەیەکیشی لە تەک بوو، 20 30 تیرێکی تیا بوو، لە دەروازەی خیوەتیش مەسینەیەک و تەشتێک هەبوون بۆ دەستنوێژگرتن، لە پشتەوەشی شوێنێکی بچووک هەبوو، خێزان و خانەوادەی عوسمان غازی تێیدا دادەنیشتن و تێیدا پشوویان دەدا. گەورەم، ئەگەر ئیزن بدەن لەبارەی شتێکەوە پرسیارت لێ دەکەم. فەرموو قنور ئەلب. لە قەرەجەحیسار و لە مودانیا و لە بلجیک و لە ئیناکۆڵ بینیمان فەرمانڕەوا و حاکمەکانی بێزەنتی چۆن لە کۆشکە گەورەکان دەژین، نە لە زستان هەست بە سەرما دەکەن و نە لە هاوینیش هەست بە گەرما دەکەن. ئەوان لە ئارامی و خۆشین. بەڕای منیش مادام پایەی گەورەی عەشیرەتی قایی لە پایەی ئەوان کەمتر نیە، ئەدی بۆچی بەڕێزتان هێشتا هەر لە خیوەت بژین؟ بۆچی؟ من دەبێت چۆن بژیم قونور؟ باش وایە لە کۆشک بژی. بەڕای من با کۆشکێک بۆ تۆ و بۆ خانەوادەکەت بینا بکەین گەورەم. دەستکەوتی زۆرمان لەبەردەستە، با کۆشکێکی گەورەیان پێ بینا بکەین. ئیتر دوای ئەمڕۆ چی دیکە لەم خیوەتە مەژی. ڕەنگ و ڕوخساری عوسمان غازی دەست بەجێ گۆڕانی بەسەردا هات. ماوەیەکی باش تەماشای ئەم برا و هاوڕێ تەمەنەی کرد، ئینجا لێی پرسی، قونور، تۆ لە مێژوو دەزانی؟ زۆری لێ نازانم گەورەم. من زۆر شتی مێژوو لە مامۆستام ئەدەب ئالیم بیستووە. لە سەردەمی باپیرانمان دەوڵەتی ئەیوبی لە میسر دامەزرا. سوڵتانی ئەو دەوڵەتە فەرماندەیەکی ئازا بوو، ناوی سڵاحەدینی ئەیوبی بوو. ئەو لە خیوەت دەژیا. ڕۆژێکیان پێیان گوت با کۆشکێکت بۆ دروست بکەین. سڵاحەدینی سەرۆک بەم قسەیە زۆر بێتاقەت بوو، ڕووی لەوانە کرد کە ئەو پێشنیارەیان بۆ کرد و پێی گوتن، من چۆن لە کۆشکان دەژیم و مەسجید الاقصاش لە ژێر دەستی خاچپەرستان بێ؟ قنور ئەلب، منیش هەروا بژمێرە. دەسکەوتەکان منەتی خودای گەورەن بەسەرمانەوە، لەوانەیە ڕۆژێک بێ ئەو دەسکەوتانە بۆ دامەزراندنی دەوڵەتێکی گەورە سوودیان لێ وەربگیرێ. دەستیان لێ مەدە، بۆ ئێمە چ سوودیان نییە. بەڵام گەورەم، سوپاس بۆ خوا دەسکەوتەکانمان زۆر زۆرن، بە دروستکردنی کۆشکێک کەم نابنەوە. جا با وەکو دەشیڵێی وەها بێ برام، بڕوام پێ بکە قنور ئەلب، من لەو خیوەتەی خۆم زۆر ئاسوودەترم لە ئەباتیرە و بێزەنتەکان لە نێوان کۆشکەکانی خۆیان. ئەوان بەهۆی شەڕیان لەگەڵ یەکدییەوە ناتوانن لە نێو نوینە نەرمەکانی خۆیان بە دڵنیایی و ئارامییەوە بخەون، هەمیشە لەوە دەترسن لە ناکاو هێرشیان ببرێتە سەر و بکوژرێن، بەڵام من سوپاس بۆ خودا ئەو مەترسیانەم نییە، من حەز دەکەم هەموو شەوێک لەسەر ئەو حەسیرەی خۆم ئایندە ببینم، نەوەکو لە نێو نوێنی گەرم و نەرم خەو بە قەڵەڕەش و باڵندەکانی هاوشێوەی ببینم. باشە گەورەم چۆنت پێ باشە با وابێ. بەڵام ئەوەتا بەشەکەی تۆم لە دەستکەوتەکان هێنا. جا بۆچی هێناوتە؟ تۆ نازانی من لە دەستکەوتەکان هیچم بۆ خۆم ناوێ؟ ئەوە دەزانم گەورەم، بەڵام بۆیە دەڵێم بەشی تۆم لە دەستکەوتەکە هێناوە تا لێت بپرسم چی لێ بکەین؟ بەشێکی بدە خانەوادەی برا گەورەی شەهیدم ساوجی ڕەحمەتی خوای لێ بێ، بەشەکەی تریش بەسەر خێزانانی شەهیدان دابەش بکەن. گەورەم بەشی خێزانی شەهیدان و بەشی هەژارانیشمان داناوە، قەیدی ناکا دیسان ئەو بەشەی منیشیان بەسەر دابەش کەنەوە، بەڵکو بە ڕەحمی خودا لەو دڵە غەمگینانە دوعای خێرمان بۆ بکرێ، ئەم دەوڵەتەم بە خەون دروست کرد، بە دوعاش پشت بە خوا بەرەو پێش دەچێ. قونور. ئەمر دەکەی گەورەم. هەروەها بەشێک لە دەستکەوتەکان دەبێ بۆ فەرمانڕەوای سەلجوقی لە ئەنادۆڵ عەلائەدینی سێیەم بنێردرێ. قونور. ئەو مەسەلەیەش بە گرینگ بگرە. بەسەرچاو، جێبەجێ دەبێ. دوای ئەوەی قونور ئەلب چووە دەر، هەواڵیان دایە عوسمان غازی کە نێردراوێک لە پێش دەرگایە، ئەویش ئەمری کرد بیکەنە ژوورەوە. بینی گەنجێک هاتە ژوورەوە. عوسمان لێی پرسی. ها کوڕە لاو خێرە؟ هەواڵی دەوڵەتی سولجوقیانم پێ گەورەم. هەواڵی چۆن؟ کاروبار وەک پێویست نیە گەورەم. دوای ئەوەی مەغۆڵە ئیلخانیەکان هێرشیان کردە سەر عەلائەدینی سێیەم فەرمانڕەوای سلجوقی، پایتەختەکەی خۆی جێهێشت و ڕایکرد، بەوەش تاج و تەختەکەی خۆی خستە مەترسی. مەبەستت ئەوەیە لەمڕۆ بەدواوە ئارامی و ئاسایش لە ئەنادۆڵ تێکچوون؟ جا گەورەم خۆت لە من باشتر دەزانی کە ئیدی وەزعەکە چۆن دەبێ. خوێنەری بەڕێز ئەم تراکە بە کۆتا هات. لەدایکبوونی دەوڵەت. بۆ بەیانی بۆ گفتوگۆکردن لەسەر دوایین پێشهاتەکان، عوسمان غازی فەرماندەکانی کۆکردنەوە و پێی گوتن. فەرماندە بەڕێزەکان، ئێمە قەومێکین بڕوامان بە ئەڵڵای گەورە و میهرەبان هەیە، خوای گەورە لە ئایەتی 216 ی سوڕەتی بەقەڕە دەفەرموێت، کتب علیکم القتال وهو کره لکم وعسی ان تحبوا شیئا وهو شر لکم واللە یعلم وانتم لا تعلمون. واتە، ئێوە شەڕکردنتان لەسەر نووسراوە، بەڵام پێتان خۆش نییە و دەیکوڕهێنن، جا لەوانەیە شتێکتان پێ خۆش نەبێ ئەو شتە خێری بۆ ئێوە تیابێ و لەوانەشە شتێکتان پێ خۆش بێ ئەو شتە شەڕی بۆ ئێوە تیابێ، ئەڵڵا دەزانێ و ئێوە نایزانن. خوای گەورە میلەتەکەمان و منداڵانمان و نەوەکانمان بپارێزێ. هەموویان گوتیان ئامین. عوسمان غازی درێژەی بە قسەکانی دا. دەوڵەتی سەلجوقیان لەبەر شاڵاوی مەغۆڵان لە ئەنادۆڵ ڕووخا، بەڵام مەغۆڵ ناتوانێ ماوەیەکی درێژ لێرە بمێننەوە، ئەوان وەکو لافاو وان، ئەگەر خۆت بەهێز نەکەی ئەوان لەناوت دەبەن، بەڵام مادام یەکەم جار دەستمان بە دینی خواوە گرت دوای خوداش ئێمە لەنێو یەکتریدا یەکگرتووین، هیچ دوژمنێک ناتوانێ داگیرمان بکات یان لە شوێنی خۆمانمان هەڵکەنێین. جا با مەغۆڵ یان کێ زۆر کافر و تاغوتی دونیایە هێرشمان بێنێتە سەر. سوپاس بۆ خوا میرنشینی قایی گەورە بووە و ئێستاکە سوغد بۆ ئێمە تەسک بۆتەوە. بۆیە ڕام وایە لەمڕۆ بەدواوە بگوازینەوە بیلەجیک. جا ئەگەر هەمووتان بەو ڕایە ڕازین با هەرزوو بۆ ئەوێ بگوازینەوە. ئاقچە قۆچە گوتی. ویستی ئێوە داوای ئێمەشە. بیلەجیک دەکەینە سەنتەری نوێمان. پشت بە خودا دەیکەینە وێستگەیەکیش بۆ خێر و چاکە. ان شاء اللە. لەو کۆبوونەوەیەدا کەس ڕایەکی پێچەوانەی نەبوو. دوای ئەوە عەبدولڕەحمان غازی بە قسە هات و گوتی. گەورەم، ئەو تورکمانانەی لەبەر ستەمی مەغۆڵان ڕایان کردووە، ئەوانەشی لە جیرمیان میرنشینەکانی تر هاتوونەتە وڵاتی ئێمە و لە قەرەجە حیسار نیشتەجێمان کردوون، ئێستاکە ئەو شارە بەهۆی ئەوانەوە ئاوەدان بۆتەوە، زانا دۆرسونیان هەناردۆتە لای بەڕێزتان بۆ ئەوەی قازییەکیان بۆ دامەزرێنی تا قەزاوەت و دادوەریان لە نێواندا بکات و لە مەسەلەی شەرعییەکاندا تێیان بگەینی. عوسمان غازی پرسی. بۆچی زانا دۆرسون لێرەیە؟ بەڵێ لێرەیە گەورەم. دەی بانگی بکەن با بێتە ژوور. دوای ماوەیەکی کەم زانا دورسون بەڕێزەوە هاتە پێش عوسمان غازی و سەلامی لێکرد. عوسمان غازی گوتی. زانا دورسون تۆ لە قوتابیانی مامۆستا ئەدەب ئالی، دەشزانم تۆ خاوەن زانست و ڕەوشتی بەرزی و جوانی. ویستوشمە خەڵک تۆیان ناردووە تا قازییەکیان بۆ دامەزرێنم. بە ڕای من لە توانادا نییە قازییەکی لە تۆ باشتر ببینینەوە بۆ قەرەجە حیسار. استغفر اللە گەورەم ئێوە ئێوە سەربەرزتان کردم بەوەی کردمتانە. ئیمام و خەتیبی قەرەجە حیسار، بەڵام بەخوا حەز ناکەم بمکەیتە قازی ئەو شارە. وەزیفە و پۆست لە لای ئێمە دەدرێتە ئەو کەسانەی شیاویەتی، نەک ئەو کەسەی داوای دەکا، بۆیە بە ڕای من کەس لە تۆ شیاوتر نیە بۆ ئەو پۆستە، بۆیەش لەمڕۆ بەدوا تۆ قازی قەرەجە حیساری. بەسەرچاوم گەورەم، بەڵام دامەزراندنی قازی واتە مامەڵەکردن بە شێوەیەکی فەڕمی، بۆیە پێویستە ئیزن لە سوڵتانی سەلجوقی وەربگیرێ. عوسمان غازی گوتی. دورسونی بەڕێز، بە پشتیوانی خودا بە شمشێرەکانی خۆمان قەرەجە حیسارمان فەتح کرد. بۆ ئەم کارە سوڵتانی سەلجوقی چی بۆ ئێمە پێشکەش کرد تا بۆ دامەزراندنی قازییەک بۆ ئەو شارە ئیزن لە وەربگرین؟ بەڵام ئەو سوڵتانە. خودا سەڵتەنەتی داوەتە و ئێمەش ئەرکی غەزاکردنمان لەسەرە، دەی با فەرماندەکانم و هەموو بەڕێزە ئامادەبووەکانیش ئەوە ببیستن کە غەمی ئێمە بە تەنیا ململانێ نییە، بەڵکو غەم و مەبەستی ئێمە بەرزکردنەوەی ناو و فەرمانی پیرۆزی ئەڵڵایە، ئێمە بۆ ئەوە تێدەکۆشین ئاڵای ئیسلام بەسەر هەموو بستێکی ئەم وڵاتە بشەکێتەوە، بەسەر ئیزنیک، بەسەر بۆرسە، بەسەر قوستنتنیە. باشە گەورەم. ئینجا ئەوە بزانن من عوسمانی کوڕی ئۆرتۆغرلم، سەرۆکی هۆزی قایی، لەمڕۆ بەدواوە شوێنکەوتووی سوڵتانی سەلجوقی نیمە، لەمڕۆ بەدواوە من و منداڵەکانم شوێنکەوتەی سەلجوقیان نابین، گەورەم خۆی دەزانێ چی ڕاستە، تۆش لەمڕۆ بەدواوە لە کۆتایی خوتبەی هەینیت ناوی سوڵتانی سەلجوقی مەهێنە، بەڵکو ناوی سەرۆکی هۆزی قایی بێنە، زانا دورسون. بیستم و گوێڕایەڵیم کرد گەورەم. ئەم قسانەی عوسمان غازی هەست و سۆزی ئامادەبووانی هێنایە جۆش، چاوەکانی قرور ئەلب لە خۆشیان بریسکانەوە، ئاقچە قۆچەش دوعای سەرکەوتنی کرد، هەرچی گوندوز ئەلبە ئەو لە خۆشیان فرمێسکی پەڕیە چاوی و بە چاوی پیرۆزبایی و فرمێسکی خۆشیەوە لە ڕوخساری جوانی برا بچووکەکەی خۆی عوسمان غازی ڕاما، بەم شێوەیە عوسمان غازی سەربەخۆیی خۆی ڕاگەیاند. بەم شێوەیەش تۆی دروستبوونی دەوڵەتێکی نوێ لە زەوی چێنرا، دەوڵەتێک کە لە ئایندەدا بتوانێ 600 سەدە لەسەر یەک خزمەتی مرۆڤایەتی بکات. ڕۆژی دواتر بانگی کەڵەشێر و باڕەباڕی بەرخ و مەڕان دەتگوت موژدەی لەدایکبوونی نوێ دەدەن، ڕۆژێکی نوێ بۆ هۆزی قایی دەستی پێکرد. عوسمان غازی لەسەر فەروێیەکی لە پێستی جوانی بەرخان دانیشتبوو، قورئانی پیرۆزی دەخوێند، لەو کاتەدا خاتوو مەلعونیش ماڵەکەی ڕێک دەخست. لەپڕ دەنگی هەرایەک لە دەرەوە بیسترا، لە کاتێکدا عوسمان غازی هەوڵیدا لەو هەڵوێستە تێبگات، گوێی لێبوو لە دەرەوە خەڵکەکە دەڵێن، گەورەم، ڕێگە دەدەی بێینە ژوورەوە؟ فەرموون! خاتوو مەلحون وازی لە ئیشەکەی خۆی هێنا و ئەوەی لە دەستی بوو داینا، چووە بەشەکەی دواوەی خێوەتەکە، یەکێک هاتە ژوورەوە و قسەی بۆ عوسمان غازی کرد، گەورەم! هەموو هۆزە تورکمانییەکان و میرەکان و زاناکانی دەوروبەریشمان هاتوونە چاوەڕوانتان دەکەن. خێرە؟ گەورەم، ئەگەر دەتەوێت وەرە و لێیان بپرسە. کاتێک عوسمان غازی هاتە دەر بڕوای بە چاوەکانی نەدەکرد، سەدان لە سەرۆک هۆز و فەرماندە و زاناکان لە پێش ماڵەکەی کۆبوونەتەوە و هاوار دەکەن، بژی عوسمان غازی! بژی عوسمان غازی! لەو لاشەوە مۆسیقا لێدەدا و دەهۆڵیش دەیکوتا. ئەمە واتای ڕاگەیاندنی شوێنکەوتەیی هۆزە تورکمانەکانی هاوسێ و میرەکانی بیستبوویان عوسمان غازی سەربەخۆی خۆی ڕاگەیاندووە، بۆیە هاتبوون سۆزی خۆیان بۆ بنوێنن و ببنە سەرباز و گوێڕایەڵ و بەشێک لە دەوڵەتەکەی. عوسمان غازی بە ئاماژەی دەستی مۆسیقا و دروشمە خەڵکەکەی وەستاند و گوتی. ئەی گەورە پیاوان و ئازایان، هۆزی قایی، ئەمانەتێکە لە باوکمەوە ئەرتۆغرۆڵ غازی خرایە ئەستۆی من، کاتێک منیش دەمرم، کوڕەکەم ئەو بەرپرسیارێتەی من دەگرێتە ئەستۆ. ئاواتی باوکم ئەوە بوو قاییەکان ببنە دەوڵەت. ئەمڕۆ کە قاییەکان یەکەم هەنگاویان بڕی بۆ ئەوەی ئەو دەوڵەتە دامەزرێنن، دوعا دەکەم خوای گەورە سەرکەوتوومان بکات و نەهێڵێ لە پێش دوژمنان. ئامادەبووان بەم قسانە زیاتر خرۆشان، تەپڵەکانیش بە حەماسەتێکی زۆرتر کوتایان، وەکو ئەوەی بڵێن هەمووان بۆ سەربەخۆی هۆزی قایە ئاهەنگ دەگێڕن. ئینجا بە پێی عادەتی ئوغزییەکان عوسمان غازی لەسەر لبادێکی سپی دانیشت، چەند گەورە پیاوێک هاتنە پێش و هەر یەکە و لایەکی لبادەکەیان هەڵگرت و نۆ جار بەرزیان کردەوە، دوای ئەوە دایان بەزاندە شوێنی خۆی، ئامادەبووانی تریش شمشێرەکانیان لە هەوا بەرز کردەوە و هەموویان تا هێزیان تیا بوو هاواریان دەکرد، بژی عوسمان غازی! بژی عوسمان غازی! دوای ئەوە سەرۆک هۆزەکان یەکە یەکە هاتنە پێش عوسمان غازی و سوێندی وەلا و گوێڕایەڵی خۆیان بۆی خوارد. گەورە پیاوان لە پێش عوسمان غازی دەیانگوت، ئێمە خۆمان و هۆزەکانمان هەمیشە وەفادار دەمێنێنەوە بۆ دەسەڵاتەکەتان. عوسمان غازی شمشێرەکەی بەستا و زانا دورسونیش دوعای دەکرد، ئەمەش واتە عوسمان غازی خۆی دەسەڵاتداری یەکەمە، ئامادەبوونیش ئامادەبووانیش هەموو بۆ دوعاکان دەیانگوت. ئامین ئامین. خوای گەورە خۆت و دەسەڵاتەکەت بخاتە سەر ڕێگای هەق و دادگەری، هەمیشە جیهادی لە پێناو بڵاوکردنەوەی دینی خودا بکاتە بەش، خوای گەورە بەرەکەت بخاتە خۆت و هۆزەکەشت لە دەسەڵاتداری. خوێنەری بەڕێز ئەم تراکە بە کۆتا هات. فتوحاتە نوێیەکان. ئێستا کە وای لێهات میرنشینی بەنی عوسمان بووە میرنشینێکی سەربەخۆ، عوسمان غازیش لە یەکەم کۆبوونەوەی میرنشینیدا بە پێی عادەتی ئۆغز هەموو ئەو ناوچانەی دابەش کردە سەر پیاوەکانی کە فەتحی کردبوون، گوتی. کاتێک ئۆغزییەکانی باپیرمان ناوچەیەکیان دەگرت، کارگێڕی ناوچەکەیان لە بنەماڵەی دەسەڵاتداری خۆیان لەسەر ئەو ناوچەیە دادەنا. لەمڕۆ بەدواوە برای گەورەم گوندوز ئەلب دەبێتە بەڕێوەبەری ئەسکی شەهیر، ئورخانی کوڕم دەبێتە بەڕێوەبەری قەرەجە حیسار، حەسەن ئەلب دەبێتە بەڕێوەبەری یار حیسار، تورغوت ئەلب دەبێتە بەڕێوەبەری ئیناکۆڵ، باجگری هەموو بیلەجیک دەدرێتە مامۆستا و شێخم ئەدەب ئالی. منیش لەمڕۆ بەدواوە لێرە لە یەنی شەهیر دەمێنمەوە و عەلائەدینی کوڕە بچووکیشم لەگەڵم دەبێ. دوای ئەوەی عوسمان غازی هەریمە نوێکانی بەم شێوەیە دابەش کرد و کارگێڕی و بەڕێوەبەرانی مەدەنی بۆ دانان، درێژەی بە کۆبوونەوەکەی دا و گوتی. هەرچی لە دەستمان دێ بۆ بوژاندنەوەی یەنی شەهیر دەیکەین. یەکەم جار مزگەوتێکی گەورە و دوای ئەوەش چەند حەمامێکی گشتی بینا دەکەین. هەموو گوتیان، ئەمر دەکەی گەورەم. عوسمان غازی پێی گوتن. ئەی ئازیزەکان پێم باشە لەمڕۆ بە دواوە ئیزنیک بکەمە یەکەم ئامانجم ئێوە ڕاتان چییە؟ ئامادەبووان ئەم ڕایەیان زۆر بەلاوە باش بوو بەڵام حەسەن ئەلب گوتی گەورەم پێم وایە ئیزنیک ئامانجێکی لاوەکیە دەنا تۆ ئامانجە سەرەکیەکەت دەشاریەوە بۆ بەڕای تۆ ئامانجی سەرەکی من کوێیە حەسەن بۆرسەیە بەڵێ ئەمە ئەگەر خودا بیەوێ ئەرکی ئێمە دەرچوونە بۆ جیهاد بەڵام سەرکەوتن و شکست شتانێکن خودای گەورە بە خۆی دەزانی بە کێیان دەدا، گرینگ ئەوەیە لە ڕەزامەندی خوا دوور نەکەوینەوە، لەوانەیە تەقدیری خودا وەها بێ ئەمڕۆ ئیزنیک فەتح بکەین و بەیانیش بۆرسە، کێ دەزانێ لەوانەیە ئەوە ببێ. عوسمان غازی قسەکانی تەواو نەکرد و کەوتە بیرکردنەوەیەکی قوڵ، وەکو ئەوەی بڵێ لەو ساتانەدا لەوێ نەمابێ. ئاخچە قۆچە ڕووی تێکرد. گەورەم، بیرکردنەوەت درێژەی کێشاوە، دوا مەبەستت هەر نەخستە ڕوو. ئاقچە قۆچە، من بەوەفاترین کەس بووم بۆ باوکم، کەوابێ دەزانی مەبەستی من چییە؟ چۆن ئەوە نازانم گەورەم، دەزانم مەبەستت ئەوەیە مژدەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ خۆت بەری و شاری قوستەنتینیە فەتح بکەی. بەڵێ زانیت ئاقچە قۆچە، زانیت. ئامادەبووان هەندێکیان تەماشای دەموچاوی یەکتریان کرد، هەموو بە یەک دەنگ گوتیان، قوستەنتینیە؟ دەست بەجێ هەواڵی ئابڵوقەدان و فەتحی قەڵای ئیزنیک درا، بەڵام قەڵاکە بەرگری دەکرد، هەر ڕۆژێکیش دوا دەکەوتن لە فەتحی قەڵاکە، عوسمان غازی زیاتر بێزار دەبوو، ئەوەی بێزاری دەکرد قەت بێ دەسەڵاتیان نەبوو لە فەتحی قەڵاکە، بەڵام ئەوەی بە مێشکیدا دەگوزەرا ئەوە بوو کە بارەکە بەرەو خراپی دەڕوا. ماوەیەکی زۆری پێ نەچوو تا هەواڵێک عوسمان غازی ناچار کرد کە هەموو شتێک سەر لە نوێ بگۆڕێ، یەکێک هاتە لای عوسمان غازی و دوایین هەواڵی دوژمنانی بۆ هێنا پێی گوت، گەورەم، میرە بیزەنتیەکانی دەوروبەرمان خۆ ئامادە دەکەن بۆ ئەوەی هێرش بێننە سەرمان. هێرش؟ بەڵێ گەورەم، تەنانەت پاشای بێزەنتیش لەگەڵیاندا یەکی گرتووە و بڕیاری داوە بە هەموو شێوەیەک یارمەتیان بدات. کەوابێ بێزەنتەش لە هێرشەکە لەگەڵیانە؟ بەڵێ گەورەم، بڕیاریان داوە 2000 سەربازی ئازایان بۆ بنێرن. عوسمان غازی کەمێک بێدەنگ بوو، کەمێ بیری کردەوە، دوای ئەوە بە هێمنی لەگەڵ هەواڵهێنە کەوتە قسەوە. دەزانی ئەو میرانەی بێزەنتە کە بە نیازن هێرشمان بێننە سەر کێ و کێنە؟ بەڵێ گەورەم، فەرمانڕەوای بۆرسا، میرەکانی کەستل و بەدنووس و کیتە. ئەمانە مانای وایە دوژمنانمان لە هێرشی ئەمجارەیان مەبەستیان ئەوەیە قەڵاچۆمان بکەن. بەڵێ گەورەم، جا بە خۆتان دەزان ئەوەی پێویست و دروستە چییە. لەسەرمانە هەموو شتێک بکەین بۆ بەرەنگاربوونەوەی ئەو شاڵاوە غەددارە. ئێمە سوپاست دەکەین، تۆش ئیتر دەتوانی بڕۆی. گۆڕەپان لەبەردەم عوسمان غازی تەنگ بوویەوە، برۆکانی بە توندی وەکهێنایەوە، ڕەنگی ڕەش هەڵگەڕا، بیری کردەوە لەگەڵ خۆی قسەی کرد، باشە لە بەرامبەر ئەو ژمارە زۆرەی دوژمنان دەتوانین چی بکەین؟ دوای ئەوە هاوڕێیانی خۆی کۆکردەوە و پێ ڕاگەیاندن کە دوژمن دەیەوێت چی بکات، لە کۆتاییشدا عوسمان غازی بڕیاری خۆی بۆ ئاشکرا کردن. ئابڵوقەی سەر ئیزنیک بە زووترین کات لادەبەین و خۆمان بۆ شاڵاوێک ئامادە دەکەین، با بەر لەوەی ئەوان هێرشمان بکەنە سەر و بەر لەوەی زیاتریش بێنە نێو زەوییەکانمان، ئێمە بەسەریان دادەین و بیانشکێنین. شەو باڵی بەسەر یەنی شەهیردا کێشا، چ دەنگێک نەدەبیسترا، بە تەنیا دەنگی هەندێ جڕ و جانەوەری بچووک نەبێ، هەروەها دوو چاویش هەبوون خەویان تێ نەچوو بوو، ئەوانیش چاوە کەم خەوەکانی عوسمان غازی بوون، وەکو ئەوەی بڵێی بەربەرەکانی خەو دەکەن. کاتێک خاتوو مەلحوون لە خەوەکەی هەڵسا، لە ڕێگەی تیشکی ڕووناکییەوە بینی پیاوەکەی وەئاگایە و پێی گوت، هێشتا نەخەوتووی عوسمان؟ ئەوان خەومان لێ تێک دەدەن خاتوونەکەم. چییە ئەوە؟ چی بێتاقەتت دەکا؟ پێم وایە بیستووتە کە فەرمانڕەوایانی بێزەنت یەکیان گرتووە، یارمەتیشیان لە بێزەنتەوە وەرگرتووە بۆ ئەوەی لەناومان ببەن. دەزانم، بەڵام با هەمووانیش پیلانێکیان داڕشتبێ، ئەدی لە کۆتاییدا هەر ئەوە نابێ کە خوا دەیەوێ؟ ڕاست دەکەیت، هەر ئەوە دەبێ کە خوا دەیەوێ. کەوابێ هەستە بخەوە گەورەم، تۆ هەمیشە لە ڕێگای هەقی، منیش بڕوام ئەوهایە. خوای گەورە پشتی تۆ بەرنادا داوا لە خودا دەکەم هەمیشە یارمەتی دەرت بێ. ئامین مەلحون خان ئامین. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شەڕی قویون حیسار. لە ناوەڕاستی مانگی تەمووزدا سەراپای وڵات بەر تەوژمی گەرمی کەوتبوو، سەربازەکانی عوسمان غازیش لەگەڵ خانەوادەکانی خۆیان ماڵئاوایان دەکرد و داوای گەردن ئازایان لێ دەکردن. هەیانبوو هاوسەرە تازە بووکەکەی جێ دەهێشت و خودا حافیزی لێ دەکرد، هەشیانبوو ئامۆژگاری منداڵەکانی دەکرد کە لە ماوەی نەبوونی ئەواندا لە ماڵ لەگەڵ یەک و لەگەڵ دایکیشیان باش بن. هەشیانبوو دەستی دایک و باوکە پیرەکانیان ماچ دەکرد و داوای دوعای خێریان لێ دەکردن، پێیان دەگوتن. لە دوعای خێرتان بێبەشمان مەکەن. ئەوانیش پێیان دەگوتن. بڕۆن ئەمانەتی خودای بن. عوسمان غازیش خواحافیزی لە خاتوون مەلحوون کرد، چاوەکانی خاتوون مەلحوون نیگەرانیان لێ دەخوێنرایەوە و فرمێسکیان دەباراند، چونکە ئەمجارە هەر نیگەرانی پیاوەکەی نەبوو، بەڵکو ئەمجارە دوو کوڕەکانیشی، ئۆرخان و عەلائەدین، ئەوانیش بۆ ئەو غەزوەیە دەچوون و نیگەرانی ئەوانیش بوو، بەڵام دەیزانی ئەوە ئەرکە، بۆیە دانی بەخۆی داگرت و پێی گوتن. هەمووتان بە خودای گەورە دەسپێرم. بەرەو قوین حیسار بەڕێ کەوتن کە دەکەوتە بەشی باشووری دەریاچەی ئیزنیک. ڕەنگەکانی شەپۆڵەکانی تیشکی خۆری تازە هەڵاتوو لەسەریدا تێکەڵ بەیەک دەبوون. عوسمان غازیش نائارام بوو، لە شکست دەترسا، بەڵام نەیدەویست بیر لە شکست بکاتەوە، چونکە شکست دەبووە هۆی کۆتایی هێنان بە ئاواتەکانی. گوندوز ئەلب هەستی بەو نیگەرانیەی براکەی کرد، بۆیە چووە تەکی و پرسی. خێرە گەورەم؟ تا ئێستا چەندین شەڕی گچکە و گەورەمان کردووە لە هیچ نیگەران نەبووینە، خێرە ئەمجارەیان ئەوەندە نیگەرانی؟ ئەگەر بە تەنیا شەڕی دوژمنێکمان بکردبوایە ئەوە مەسەلەکە ئاسان بوو، بەڵام ئەمجارە دوژمنان هاوپەیمانێتیان بەستووە، شەڕ لەگەڵ زیاتر لە دوژمنێک زەحمەتە ئەوەی نیگەرانم دەکا برام. ئەی پاڵەوان اللە اکبر مادام کارەکانی خۆمان لە پێناو ڕەزامەندی خودا دەکەین ئیدی سەرکەوتن و شکست بەلامانەوە گرینگ نین ئەگەر شەهیدیش بووین ئەوا جەنگاوەری لە پێناو ڕەزامەندی خودا بووینە و پێی ناڕەحەت نابین بۆی نیگەران مەبە گەورەم. باست دەکەم برام. کاتی عوسمان غازی لەگەڵ ئەو برا گەورەی قسەی کرد کەمێک ئارام بوویەوە ئەوسا سەربازەکانی کۆکردەوە قسەی بۆ کردن. ئەی جەنگاوەرە ئازیزەکان، ئەو شەڕەی ئەو جارەمان وەکو شەڕەکانی تر نییە، وەکو جاران بە پلانی تۆران و دانانەوەی بۆسەش کارمان تەواو نابێ، چونکە ئەم جارە دوژمن زۆرن، بۆیە ناکرێ بە بۆسەیەک لە ناویان بەرین. کاتێکیش سەربازەکانی بێزەنتی دێنە ئەو گۆڕەپانە، لە چوار لاوە هێرشێکی لە ناکاویان دەکەینە سەر، بۆیە هەتا دەکرێ لە نزیکی یەکەوە بوەستن، چونکە چەندەی ئێمە لە یەکتر نزیک بین، ئەوان زەحمەتتر دەتوانن لێمان نزیک ببنەوە، دواتریش فەرماندەکانتان بۆتان باس دەکەن کە هەر یەکەتان چی دەکەن. یا ئەوەتە قاییەکان لەو جەنگە پیرۆزەیان لە پێناو خودا سەرکەوتوو دەبن، یانیش سەری خۆیان دادەنێن. خوای گەورە یارمەتی هەمووتان بدات و غەزوەکەتان پڕ بەرەکەت بکات. دەنگی سەربازە قاییەکان لە گۆڕەپانەکە کە هەموویان لێکڕا دەیانگوت، ئامین! ئەو ناوچەی پڕ کرد. بێزەنتیەکانیش هێشتا نەگەیشتبوونە قویون حیسار، بۆیە عوسمان غازی وەکو دابی هەمیشەی موسوڵمانان نێردراوێکی خۆی ناردە لایان داوای لێکردن بگەڕێنەوە، ئینجا سەرپشکی کردن لەوەی کە دەگەڕێنەوە یان خۆیان بەدەستەوە دەدەن، بیزەنتیەکان بە گاڵتەو سوکایەتیەوە وەڵامی نێردراوەکەی عوسمان غازیان دایەوە، بۆیە نێردراوەکە بەر لە گەیشتنی سوپای بێزەنتیان گەیشتەوە قویون حیسار و هەواڵەکەی گەیاندە عوسمان غازی و پێی گوت، گەورەم! دەسەڵاتدارە بێزەندەکان دەڵێن بۆچی خۆمان بەدەستی ئێوە بدەین، لە ڕاستیدا ئەوە ئێوەنە کە دەبێ ئابڵوقەی سەر ئیزنیک هەڵگرن و دەست بەجێ خۆ بەدەستەوە بدەن. عوسمان غازی گوتی، کوڕم، ئێمە تەنها خۆمان تەسلیمی خودا دەکەین، دەنا بۆ کەس خۆمان بەدەست نادەین، چونکە لە هەموو ئەو دنیایە فانیەدا هێزێک نابینینەوە وامان لێ بکات خۆی بەدەستەوە بدەین. ئەمجا ئامانجی ئەوان ڕوونە، دوعا دەکەین خوای گەورە نەهێڵێ بشکێین. ئامین. ئینجا عوسمان بانگی فەرماندەکانی کرد و دەست بەجێ سامسا چاوشو، ئای قود ئەلب و قونور ئەلب و ئاقچە قۆجە و قوندوز ئەلب لە دەوری کۆبوونەوە و عوسمان پێی گوتن. ئەی فەرماندە ئازیزەکان، ئەی فەرماندە ئازاکان، دوژمنان پاش کەمێکی دیکە دەگەنە ئێرە، جا وەکو پلانمان داناوە، هەر سوپای ئەوان گەیشتنە گۆڕەپانەکە، ئێمە لە ناکاو لە هەر چوارلاوە هێرشیان دەکەینە سەر. نە بۆسەشمان دەبێ و نە تیرهاوێژی چەسپاویش لە شوێنێکی دیاریکراو دادەنێین. چاوەڕوانی فەرمانی من دەکەن. دوای ئەوە وەکو هەڵۆ دڕ بە ڕیزەکانی سوپای دوژمن دەدەن. هەمووتان لە من ببورن و ئەمیش لە هەریەکەتان دەبورم ئەگەر هەقێکم لەسەر هەبێ. تەواوی فەرماندە و سەربازەکان دەستیان لە ملیەک کرد و گەردنی یەکیان ئازا کرد. دوای ئەوە هێزە بیزەنتیەکان هێواش هێواش وەکو هەورێکی ڕەش دەگەیشتنە گۆڕەپانی قویون حیسار. عوسمان غازی لە ناکاو بە هەرچی هێزێکی تێیدایە هاواری کرد. ئادەی بڵێن اللە اکبر! عوسمان غازی و سەربازە عوسمانیەکان وەکو هەڵۆ هێرشیان هێنا و هەموو بە جارێ هاواریان دەکرد اللە اکبر! اللە اکبر! بێزەنتیەکانیش هێشتا دەنگی بوق و تەبڵەکانیان دەهات، ئیدی ئەوەی باڵی بەسەر ئەو ناوچەیە کێشا، بەتەنیا چەقەچەقی شمشێر و ویزەویزی تیران و دەنگی تۆبزە دڕکاوی و حیلەی ئەسپەکان بوو. بەم شێوەیە هێزەکانی بێزەنتی ماوەیەکیان نەدۆزیەوە بۆ ئەوەی خۆیان تێدا کۆبکەنەوە، فەرماندەکانیان بە خێرایی بروسک پێیان کەوت، بۆیە ئەو سوپا گەورە شڵەژاوە کەس نەبووە برای کەس. هێزە مسوڵمانەکان بە فەرماندەهی عوسمان غازی لە هەر چوارلاوە هێرشیان دێنا، هێزە بێزەنتیەکانیش بە هەموو لایەکەوە تیربارانیان دەکردن، وەکو ئەوەی بڵێی ئەوان هەموویان هەر تیرهاوێژن. یەک لەو تیرانە بەر دڵی یەکێک لە قارەمانەکانی ڕیزی پێشەوەی سوپای موسوڵمانان کەوت، ئەو قارەمانە هاواری کرد. اللە اکبر! هەموو پێکەوە هاواریان کرد، اللە اکبر! قۆیون حیسار پڕ بوو لەو دەنگە پیرۆزە، ئەو قارەمانە زامدار بوو و اللە اکبر بەرز کردەوە. ئەوە ئیدۆغدۆی کوڕی گوندوز ئەلبی برازای عوسمان غازی بوو. زۆری خۆ ڕانەگرت بەربیەوە سەر زەوی و خەڵەتانی خوێن و خۆڵ بوو و شەهید بوو. عوسمان غازی بینی کە ئیدۆغدو شەهید بوو، دڵی داخورپا، ویستی بێتە سەر چۆک و لە جەنازەکەی نزیک بێتەوە، بەڵام تیرهاوێژە بیزەنتیەکان ڕێگای ئەوەیان نەدا، لەپڕ دەنگی عوسمان غازی بە ئاشکرا بیسترا. ئادەی قارەمانەکان، اللە اکبر، اللە اکبر! سوپای عوسمان غازی ورەیان بەرزتر بووە و ڕێزی دوژمنانیان تێکدا. هەرچی یەنی شەهیرە لەوێ دوعا بەرز دەبوویەوە و دوعا بەسەر هەموو زارێکەوە بوو، هەموو دەیانگوت خودایە سوپاکەمان سەربخە. قورئانی پیرۆز خەتم دەکرا و ژنان بەسەر پۆشە زۆر سپییەکانیان لە خودا دەپاڕانەوە، دەگریان و دەڵاڵانەوە، پیرە پیاوە ڕیش سپییەکانیش نوێژی حاجەتیان دەکرد، منداڵە بچووکەکانیش بە دەستە بچووکەکانیان دوعایان بۆ باوکیان دەکرد. هەروەکو چۆن دڵی هەمووان بە توندی لێی دەدا، سەدای دوعاش بە هەمان شێوە لەولاوە دەهات، دەستەکانیش بۆ ئاسمان بەرز دەکرانەوە و دەیانگوت، خوایە گیان مەهێڵە سوپاکەمان لە پێش کافران بشچێت. ئەو دەستانەی لە یەنی شەهیر بۆ دوعا بەرزکرانەوە لە قویون حیساردا بە سەری کافران دەکەوتن. هێزە بیزەنتیەکان کەوتنە حاڵی شکان و کشانەوە، هەرچەندە بە ژمارەش چەندین هێندەی سوپای موسوڵمانی قاییەکان بوو، عوسمان غازیش سەری لە دوو نابوون و وازی لێ نەدەێنان، پێکدادانەکان بەهێز بوون، نرخەکەی شەهیدانێکی زۆر بوون لە سوپای موسوڵمانان. کاتێک لە دوورەوە چیای دینبور بە دیار کەوت، عوسمان غازی دەرکی بەوە کرد کە شەڕ بەرەو تەواوی چوو. فەرماندە بیزەنتیەکان بە لووت بەرزییەکی زۆرەوە بۆ گۆڕەپانی شەڕ هاتبوون، کەچی ئێستا بیر لەوە دەکەنەوە چۆن بەسەری شۆڕیان ڕابکەن. ئەوەشی ئەوەیشی توانیبێ ڕابکات، ئەوە چۆتە قەڵای ئیزنیک. سوپای بێزەنتیان بەم شێوە لە بەریەک هەڵوەشایەوە، سەرکەوتنی قۆیۆن حیساریش یەکەم سەرکەوتنی ڕاستەقینەی عوسمان غازی بوو بەسەر بێزەنتیەکان. عوسمان غازی ئارەقەیەکی زۆری کرد و ئایدوغدوی برازای بیر هاتەوە، ئایا دەبێ هەناسەی تیا مابێ؟ دەنگی شین و گریانێکی زۆر لە یەک کاتدا لە دوورەوە هات، شین و گریانێک لە چیای دینبوس دەنگی دەدایەوە، پرسیار کرا، گوترا، ئەوە لەوێ چی ڕوویدا؟ هۆی ئەو شین و گریانە چییە؟ یەکێک لە سەربازە لاوەکان توانی بڵێ، گەورەم! بەڵام نەیتوانی تەواو بکا و سەری خۆی بەردایەوە. عوسمان غازی بەمە ئیدی درکی بەوە کرد کە ئایدوغدو شەهید بووە، لە دوورەوە گوندوز ئەلبی برا گەورەشی بینی لە ژێر درەختێکەوە دانیشتووە و دەگریێ. عوسمان غازی لە شوێنی خۆی سەرسام بوو، شەهیدێکی دیکەش لە خانەوادەی خۆیان کەوتە سەر زەوی، یەکەم جار بایقوچەی برازای شەهید بوو، دوای ئەو برا لە خۆ گەورەترەکەی سارو باتو شەهید بوو، ئێستا ئایدوغدوی ڕووناکی چاوی گوندوز ئەلبی برای شەهید بوو. ئەو ئایدوغدووەی هەڵۆی بەرەکانی شەڕ بوو، گەنجە زۆر قۆز و جوانەکە بوو، هاوتەمەنی عەلادینی کوڕی بوو. عوسمان غازی یەکتاو بەرەو گوندوز ئەلبی برای چوو. بەدوای شتێکدا گەڕا پێی بڵێ، دەبێ چی بڵێ بۆ دڵێک کە بەهۆی کوڕەکەی کون بووبێ، نەیتوانی ئەو مەبەستەی تێدا کۆبکاتەوە، هێندە نەبێ گوتی براکەم. دوای ئەوە کردیە باوەشی خۆی و دەستیان لە ملی یەک کرد، ئیدی پێویست بە قسە نەبوو، چونکە فرمێسک گوزارشتی لە هەموو شتێک دەکرد، سەربازەکانیش دەیانگوت، انا للە و انا الیه راجعون. سەربازە عوسمانیەکان لە بەرەو پێشچوونی خۆیان بەردەوام بوون و فتوحاتیش بەردەوام دەبێ، چونکە مردوو ناگەڕێتەوە، کاتێکیش گەیشتنەوە یەنیشەهیر، خۆشی سەرکەوتنیان لە ڕوخساردا ون بوو. ماتەمی باڵی بەسەر ماڵی گوندوز ئەلپدا کێشا، ئیدی ئایدوغدو تەنها شوێنەواری شتومەکەکانی ما، ئەسپەکەی و شمشێرەکەی و کەوانەکەی و هەندێ لە تیرەکانی. عوسمان غازی بیری لە گوندوز ئەلپی برا گەورەی کردەوە و ئەو پیاوە گەورەیەی ناوی باپیری زیندوو کردووتەوە، ئەو قارەمانێکە هەقی خۆی بوو ببێتە برا گەورە یان سەرۆک یان سوڵتان، بەڵام وازی لێ هێنان و بۆ برا بچووکەکەی جێهێشت. ئەو پیاوە ئازایە دەتوانێ گوێ ڕایەڵی بچووکترین براکانی بکات و لە ژێر ئاڵای ئەودا بجەنگێ، بەڵام ئەو قوربانی ئەم جارە دای هەموو سنوورێکی تێپەڕاند، ناوێکی دیکە بۆ ئازایەتی گوندوز ئەلپ زیاد بوو، ئەویش باوکی شەهیدە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. مەترسی مەغۆڵان. ئەی بیژ و بێ دەسەڵاتەکان، پەروەردیگار سزای هەمووتان بدات. کاتێ ئیمپڕاتۆری بیزەنتی ئەندرۆنیکۆس بە دەنگێکی بەرز ئەم دوعایەی سەرووی کرد و لە کۆشکی بێزەنتە دەنگی دایەوە، ئەوانەی لە پێشی وەستابوون بە ترسەوە چاوەڕوانیان دەکرد بۆ ئەوەی بزانن سەرەنجام ئەو ئیمپڕاتۆرە توڕەیە چی دەکات. ئیمپڕاتۆریش بە توڕەییەوە بەردەوام بوو لەسەر هات و هاوارەکەی، زیاد لەوە گوتی. بێزەنتە دەڕوخێ، زەوییەکانی ژێر دەسەڵاتی من یەک لە دوای یەک لە دەست دەچن، هۆزێکی کۆچەری هێزەکانمان لە قۆین حیسار تەفروتونا دەکات، ئێمەش ناتوانین هیچ بکەین، ئیزنێکیش لە ژێر دەسەڵاتمان دەردەچێ، ئیدی تورکەکان بوونەتە دەریایەک و دەورەی منیان داوە، دەیانەوێت لەو ڕووبارەم بخنکێنن، ئێوەش وەکو پەیکەرەکانی ڕۆم لە پێشم دەوەستن، چارەیەک بۆ ئەو بەڵایە بدۆزنەوە، ئەگینا. شاندەکە یەک تەماشای ئەویتریان کرد، لە پاشان یەکیان قسەی کرد. ئیمپراتۆری گەورەم، بیرۆکەیەکم هەیە. چییە؟ لە دژی هۆزەکەی عوسمان غازی و تورکەکانی تر، با بێین داوای یارمەتی لە دەوڵەتێکی بەهێزتر لەوان بکەین. جا ئەو دەوڵەتە کامەیە کە یارمەتی ئێمە بدات؟ گەورەم، ئەگەر مارای خوشکت دایە خودابەندەی پاشای مەغۆلە ئیلخانییەکان، ئەوا پشتیوانی مەغۆلانمان دەست دەکەوێ. بەمەش ئیتر تورکەکان ناتوانن زەویەکانی ئێمە داگیر بکەن. باشە بیرۆکەیە قەت خەراپ نییە. چوار مانگ دوای ئەوە چاوێکی قاییەکان هاتە ئەو کۆبوونەوەی عوسمان غازی و گەورە پیاوانی میرنشینەکەی پێی گوتن. ئەندرۆنیکۆسی ئیمپراتۆری بێزەنتی خوشکەکەی خۆی داوەتە حاکمی ئیلخانی، ئیدی هاوکاری سەربازی لە ئیلخانیەکان وەردەگرێ. دوای بیستنی ئەم هەواڵە لە هەموو لایەکەوە ئەو دەنگە بەرز بوویەوە کە دەیانگوت، وای قوڕمان بەسەر! عەبدولڕەحمان غازی مچورکەیەکی پێدا هات و گوتی، خودا باشتر دەزانێ، بەڵام وا پێ دەچی کۆتاییمان نزیک بووبێتەوە. ئەوانی دی بێدەنگ بوون و قاچەقۆچە گوتی، لە دەست ستەمی مەغۆڵان ڕامان کرد و هاتینە ئێرە، کەچی ئەو زوڵمەی ئێرە وازمان لێ نایەنی. ئەو هەواڵە کەشێکی ساردی بەسەر کۆبوونەوەکەدا هێنا، دەم و چاوەکان گرژ بوون و بێ ئومێدی باڵی بەسەر کێشان. هەموویان بێدەنگ بوون و کەوتنە بیرکردنەوە. عوسمان غازی بینی حاڵی هاوڕێیانی چەک و خەباتی بە چی گەیشت، بۆیە گوتی. ئەی هاوڕێیان، ئەڵڵا گەورەتر و لەگەڵماندایە. جا وشیار بن لە ڕەحمی ئەڵڵا بێ ئومێد مەبن. دەزانم مەغۆلییەکان بە بەردەوامی سەرچاوەی بێزارکردنی ئێمە بوونە، بەڵام یەک شت ئێستاکە بیکەین. پلاندانان و خۆئامادەکردنی پێویستە بۆ ئەو مەترسیەی ڕووبەڕوومان دەبێتەوە. دوای ئەوە پشت بە خودا دەکەوینە جوڵە و ئەوەش دەزانم کە مەغۆڵیەکانی ئێستا هەمان مەغۆڵیەکانی ڕابردوو نینە، ئەوانەی باب و باپیرانی ئێمەیان لە سەر زەویەکانی خۆیان و لە وڵاتی خۆیان دوورخستەوە ئێستاکە نەماون، واتە مەغۆڵیەکان ئێستاکە وەکو نەخۆشێکن لە کەنارەکانی مردن. بۆیە من دڵنیامە لەوەی خودا بە ڕەحمی خۆی دەمانپارێزی و لەوانە و هیچ زیانێکمان پێ ناگات. ئامادەبووان کەمێ هیوایان بۆ گەڕایەوە. ئینجا قونور ئەلب قسەی کرد. باشە پلانی گەورەمان بۆ ڕووبەڕووبوونەوەی مەغۆڵان چییە؟ ئەگەر بێت و بێنە سەرمان، ئەوا دەبێ لە ناوچەیەکی دووری ئێرە و زەوییەکانی خۆمان بەگژیاندا بچینەوە، بۆ ئەوەش پێم باشە لە دەوروبەری قەڵای قەرەحیسار ڕووبەڕوویان ببینەوە. ئایقوت ئەلب بە سەرسوڕمانەوە گوتی، گەورەم، قەڵای قەرەحیسار هی ئێمە نییە. باشە کەوابێ بیکەنە ئامانجی خۆتان. خەندەیەک پەڕییە ڕوخساری هەریەکە لە قونور ئەلپ و ئایقوت ئەلپ، گوتیان. ئەگەر بڕیاری گەورەمان ئەوەیە کەوابێ هەر لە ئێستاوە گەمارۆ بخەینە سەر ئەو قەڵایە. منیش پێم وایە مانەوەتان لێرە کات بە کوشتندانە. عوسمانیەکان سوپایان کۆکردەوە و چوون ئابڵوقەیان خستە سەر قەڵای قەرەحیسار. مانگێک دوای ئەوە موژدەی ئەوە هات کە خەڵکی ئەو قەڵایە خۆیان بەدەستەوە داوە موسوڵمانان چوونە نێو ئەو قەڵایە ئیدی خۆشی باڵی بەسەر دەروونی خەڵکی یەنی شەهیردا کێشا هەمووان سوزدەی سوپاسیان بۆ خودا برد کە جارێکی دیکەش سەرکەوتنێکی دیکە بە قسمەت کردوون. ئیدی لەمڕۆ بە دواوە قەرەحیسار بۆ شوێنی سنوور پارێزی و مقاوەمەت، بە دەیان پاسەوان لەسەر ڕێگای نێوان ئیزنیک و ئیزمیت بە شەو و بە ڕۆژ پاسەوانی ئەو ناوچەیەیان دەکرد. مەبادا لە ناکاو هەر دوژمنێک هێرشیان بۆ بێنێ بە تایبەتی مەغۆڵەکان نەوەکو هێرش بێنن، بەڵام نەیان بینی مەغۆڵەکان چ پێشڕەویەکیان هەبێ. عوسمان غازیش بە بەردەوامی لە مەترسی ئەوە بوو دوژمن پیلانێکیان بۆ داڕێشتبن، بەڵام لە چاوەڕوانیان بێڵنەوە تا شەکەت بن، جا ئەو چاوەڕوانیە دەشێ چەند ڕۆژێک یان چەند مانگێک بخایەنێ. لە قوستەنتینەش چاوەڕوانیەکی دی هەبوو. ئەوان چاوەڕوانی ئەوە بوون سوپای مەغۆل بێتە هاوکاریان و ڕێگەیان بۆ لە پێشڕەویەکانی عوسمان غازی بگرێ. ئیمپڕاتۆر لە توڕەییان سوور بوو لە نێو کۆشکی بێزەنتە هاواری دەکرد، بە نەفرەت بن! ئیمپڕاتۆر گوێی لە قسەکانی ئەو نێردراوە دەگرت کە لە لای مەغۆلیان هات بۆ لای، ئەو نێردراوە چەندی قسەی زیاتر دەکرد توڕەیی ئیمپراتۆر زۆرتر دەبوو. نێردراوەکە درێژەی دا و گوتی، گەورەم، خودا بەندەی زاواتان گوتی، ئێستاکە ئێمە شەڕی مەمالیکان دەکەین، بەهۆی کێشەی ناخۆییەکانیش بەدەست گەلێ یاخیبوونی ناوخۆییەوە دەناڵێین، بۆیە لە بارەی ئێستادا ناتوانین بێینە ئیزنی سەلامی من بگەینە ئیمپراتۆر. ئیمپراتۆر هاواری کرد، پەروەردگار سزات بدات، ئەدی کەی دێتە یارمەتی من؟ ئەو کاتەی قاییەکان قوستەنتینەشم لەبەر دەست دەردێنن؟ دوای ئەوە فەرمانی کرد، ئەو نێردراوەی مەغۆڵ دەرکەن. زوو بە زوو هەواڵی خۆشی گەیشتە گوێکانی عوسمان غازی، هەواڵەکە دەیگوت، مەغۆڵەکان ئێستاکە شەڕی مەمالکان دەکەن و لە ناوەوە ئەو زەویانەی دەستیان بەسەردا گرتووە ڕووبەڕووی چەندی یاخی بوونەتەوە، بۆیە ناتوانن بێنە ئیزنی. دوای ئەوەی ئەو هەواڵانەی 20 هەناسەیەکی خۆشی هەڵکێشا و لە دڵی خۆیدا گوتی، سوپاس بۆ خودا کەوا بێ ئێستاکە کاتی ئاراستە بوونە بەرەو ئامانجەکانی ترمان. دوای شەڕی قویون حیسار ڕێگەی بەرەو ئیزمیت کەوتە ژێر کۆنتڕۆل و ئاسان بوو، بۆیە چەندین ناوچەی دیکە لە نوێ فەتح کران، بەڵام ئەو شارەی لە دڵی عوسمان غازی بوو ئەوانە نەبوون کە فەتح کرابوون، ئەو شارەی فەتحکردنی بۆ ئەو بووبووە خەون و عیشقی ڕاستەقینە، بووبووە خۆشەویستییەکی جێگیربووی نێو دڵی، شارێکی دیکە بوو. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. میخاڵ غازی مسوڵمان دەبێ. لە یەنی شەهیردا میوانێک هاتە سەردانی عوسمان غازی، داوای ئیزنی کرد بۆ ئەوەی لە خیوەتەکەی بچێتە ژوورێ، ئەویش فەرمانی کرد ڕێگای هاتنە ژووری پێ بدەن، کاتێک میوانەکە هاتە ژوور عوسمان غازی بینی ئەوە کۆسە میخاڵ غازیە، بە سەری ئەسڵەع و ڕووێکی گەشی بە خەندە دێتە پێش و پێی دەڵێ، ئایا ڕێگام دەدەی بێمە ژوورێ گەورەم؟ کوڕە فەرموو میخاڵ غازی، گەورەت کردین. هیوادارم باش بن گەورەم. سوپاست دەکەم، الحمدللە چ کێشەیەکمان نییە. ئەوە نەبێ ئێمە گرنگی بەم دونیایە نادەین. گەورەم، من نامەوێ کاتەکەتان بە بەلاش بەرم. من هاتوومە مەبەستەکەی خۆمت بۆ باس بکەم. فەرموو. گەورەم ساڵانێکە غەمێک باڵی بەسەر بیرمەوە کێشاوە، ئەو غەمە ئازارم دەدات و ڕۆحم وەکو مۆم دەتوێنێتەوە. من ساڵانێکە لە تەک تۆوە وەستاوم گەورەم، تۆ زۆر جار بەرگریت لێ کردووم و لە زۆر باردا ڕزگارت کردووم، منیش لە گەلێ شاڵاودا بەشداریم لەگەڵت کردووە. ئامادەی زۆرێک کۆبوونەوەکانیشت بوومە. ڕاستە. دوای ئەوەی تۆم ناسیوە دڵسۆزی و لێبوردەیی ڕاستەقینەیم لێتان بینیوە. ئەوەشم بینیوە کە تۆ لە پێناوی دینەکەتدا چەندە قوربانی دەدەی. هەروەها بینیومە چۆن برازاکانت و برا گەورەکەشت لەو پێناوە شەهید بوونە. عوسمان غازی قسەی نەکرد و چاوی چووە سەر شمشێرەکەی کە بە ستوونی خیوەتەکەی هەڵواسرابوو. ماوەیەک بیری کردەوە، میخاڵ غازیش درێژەی بە قسەکانی دایەوە. گەورەم، من فەرمانڕەوا بێزەنتی و پێشەوا ئەباتیڕە ڕۆمەکانم ناسی، بەڵام یەک لەوان ناتوانێ ڕۆژێک لە خێوەت بەسەر ببات، تەنیا یەکیشیان بیر لە هاوڵاتیانی وڵاتەکەی خۆی ناکاتەوە. عوسمان غازی گوتی. ئاخر سوپاس بۆ خوا من بەهۆی دینەکەمەوە وەها فێر بوومە نرخ بۆ شتێک دانانێم لەگەڵ من لە دایک نەبووبێ و نەتوانم بەیانی لەگەڵ خۆمی ببەمە نێو گۆڕ. ئیدی ژیانی من لە نێو کۆشک بێ یان لە نێو خیوەت جیاوازی چییە؟ تۆ جارێکی دیکەش گەورەیی خۆت پیشان دەدەی گەورەم. میخاڵ غازی، دەتەوێ چی بڵێی؟ دەتەوێ لە بەرەو ڕووم مەدحم بکەی؟ بۆ ئەوەی خۆم لەبەر چاوان گەورە بێ و غرور بم؟ نەخێر گەورەم، بەڵام قسەکانم لەم پرسیارە کورت دەکەمەوە. ئایا هۆی بەردەوام بوونت لەسەر ئەم تەرزە ژیانە سادەیە چییە؟ میخاڵ غازی، خەڵک ئێمە بە غازی ناوزەد دەکەن. غازی واتە جەنگاوەری ڕێگای غەزا لە پێناوی خوا. بۆیە ئێمە بەو دونیا کورتە فانیە غرور نابین، کۆشش دەکەین بۆ ئەوەی ئەوە بکەین کە دینەکەمان فەرمانمان پێ دەکات. دەزانم گەورەم، ئەوەش دەزانم ئەوەی تۆ دەیکەی پەیوەندی هەیە بە تێگەیشتنی تۆ بۆ دینەکەت و بۆ ژیانی خۆشت. بەڵێ گەورەم هەقیقەتی دینی ئیسلامم بینی، بینیشم چۆنت لە ژیانی خۆت جێبەجێ کرد. دینەکەی تۆم لە خۆشەویستی و سۆزت بۆ خەڵکی، لە لێبوردەییت، لە خاکەڕێی و ڕاستگۆییت، لە دڵسۆزیت بۆ دین و وڵاتەکەت بینی، بۆیە ئەگەر قبوڵی بکەی گەورەم، منیش دەمەوێ موسوڵمان ببم. عوسمان غازی لەسەر فرۆکەی هەڵسایە و شانەکانی میخاڵ غازی گرت، تەماشای ڕوخسارە گەشەکەی کرد و ماچی کرد و پێی گوت. ئەی کۆسە میخاڵ، هەست و سۆزت جوڵاندم، مادام ئەوە بڕیاری تۆیە لەمڕۆ بەدواوە تۆ زیاتری لە هاوڕێم، تۆ ئیدی برامی برام، برامی لە ئیسلام. چاوەکانی میخاڵ پڕ بوو لە فرمێسک، لەو ڕۆژەی لەگەڵ قاییەکان تێکەڵ بووە گەلێ جار بینیویەتی گەورە پیاو و فەرماندەکانیان لە خۆشیان گریاون، ئەوەتا ئەمیش ئەمڕۆ دەگریێت، فرمێسکەکانی دەتگوت لە کانیاوێکەوە هەڵدەقوڵێن، دەیانەوێ لە نێوان بەردەڵانەکە ڕێگەیەک بۆ خۆیان بدۆزنەوە، پێیدا شۆڕ ببنەوە، وەها بەسەر ڕوخسار و ڕیشەکەیدا دەهاتنە خوار، دوای ئەوەی فرمێسکەکانی سڕیەوە و هەوڵی دا پێبکەنێ گوتی، گەورەم، لەمڕۆ بەدواوە ئێمە دوو هاوڕێی بەڕاستین، وانییە؟ بۆچی دەپرسی؟ چونکە ئێوەی موسوڵمانی تورک پێتان وایە ئەوەی لە دیندا لەگەڵتان نەبێ هاوڕێی ڕاستەقینەتان نیە، وانیە؟ بەڵێ وایە. لە کوێوە ئەوەت زانی؟ ئەدی ئەوە چەند ساڵە من لەگەڵ ئێوە نیم؟ ڕاست دەکەی. باشە گەورەم خەڵک بەچی دەبێتە موسوڵمان؟ هەردوو ڕستەی شایەدومانی بە دڵ دەرببڕێ میخاڵ بە دڵ دەڵێ اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا عبده و رسوله میخاڵ پڕ بە دڵ گوتی اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا عبده و رسوله گەورەی قاییەکان بە دوو چاوی ئاسوودە ماوەیەکی باش لە چاوەکانی میخاڵ ورد بووە و دوای ئەوە پێی گوت میخاڵ، مسوڵمانیەتی هەموو شتێکی جیاوازە لەگەڵ دینەکانی تر. بەڵێ گەورەم، کەوابێ مادام مسوڵمان بوویت باشتر وایە ناوێکی ئیسلامیش بۆ خۆت هەڵبژێری. قسەی تۆیە گەورەم، ناوێکی گونجاوم بۆ بدۆزەوە. گەر پێت وایە گونجاوە ئەوا ناوی یەکەمت دەکەمە عەبدوڵڵا. ان شاء اللە گەورەم سوپاست دەکەم و هەوڵیش دەدەم بەڕاستی ببمە عەبدوڵڵا. سوپاس بۆ تۆش میخاڵ، لەمەولا تۆ عەبدوڵڵا میخاڵ غازی. گەورە پیاوانی هۆزی قایی لە ژێر فەرماندەیی عوسمان غازی لە تەکیەی شێخ ئەدەب ئالی کۆبوونەوە، دوای ئەوەی نوێژی مەغریبیان کرد نانی ئێوارەیان خوارد، ئەدەب ئالی. لە سەرووی سفرەکە دانیشبوو، لەملاو لاشی هەر یەکە لە، عوسمان غازی و گوندوز ئەلب و ئاقسە قۆچە و عەبدولڕەحمان غازی و قونور ئەلب و ئەوانی تر دانیشتبوون. دوای ئەوەی عوسمان غازی بە دەبئالی گوت، خوای گەورە بەرەکەت بخاتە ماڵتان، هەموو قاییەکان لەسەر سفرەکە هەڵسان و دەستیان لە خواردن هەڵگرت. ئەدب ئالیش بەم قسەیەی وەڵامی عوسمان غازی دایەوە پێی گوت، خودا بیکاتە مایەی تەندروستی و عافیەتتان و لە گوناهەکانتان عەفوتان بکات. دوای ئەوەی سفرە هەڵگیرایەوە هەموو دانیشتنەوە. ئەمجارە ئەدب ئالی کەمێک لە جوانیەکانی زانست و دینەکەی بۆ باسکردن گوتی. بە ناردنی گەورەمان محمد صلی اللە علیه وسلم سەردەمی پێغەمبەرایەتی بۆ هەتا هەتایە کۆتایی هات. ئیدی هیچ بەندەیەکی تر ناتوانێت داوای پێغەمبەرایەتی لە خودا بکات، بەڵام دەتوانن لە خودا داوای عەزمی پێغەمبەران بکەن، دوعا بکەن خوای گەورە دڵۆپێک لە سەبر و عەزم و ئازایەتی پێغەمبەری خۆشەویستتان بەسەر دڵدا ببارێنی، چونکە کاتێک پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم بۆ بەدر دەرچوو ڕاوێژی بە سەحابە بەڕێزەکانی کرد، لێی پرسین ئایا ئامانجی ئێمە ئەو کاروانە قوڕەیشیانەن کە لە شام دەگەڕێنەوە یا مەبەستمان سوپاکەی قوڕەیشە؟ هەندێ لە سەحابەکان ویستیان ئامانجی کاروانەکە بێ، چونکە کاروانەکە ئامادەی جەنگ نەبوو، بەڵام پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم ئەو ڕایەی پێخۆش نەبوو، بەڵکو ئەو دەیویست شەڕ لەگەڵ سوپای قوڕەیش بکەن، ئەو سوپای خۆی ئامادەی دەکرد بۆ ئەوەی هێرش بێنێتە سەریان، بۆیە سەحابەکانی تر لە هەڵوێستەکە گەیشتن. قسەیەکی زۆر جوانیان بە پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم بەخشی، ئامادەییان پێشاندا تا کۆتایی لە خزمەتی بمێننەوە و ئامادەبن بۆ هەموو قوربانیەک لە پێناوی ڕەزامەندی خودا. شەڕی بەدر وەها دامەزرا، ڕۆژی شەڕەکە دوژمن زۆر بەهێز بوو، پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم دوعای کرد و فەرمووی، خودایە ئەو وادەیەم بۆ بەجێ بێنە کە پێت داوم، خودایە ئەگەر بێت و ئەم کۆمەڵەیە لە خەڵکانی ئیسلام لەناو ببەی ئیدی لە زەویدا ناپەرسترێی. خوای گەورە ئەم دوعای قبوڵ کرد. ئەو موسڵمانان لە شەڕی بەدردا بە پشتیوانی خودا ئەم سوپا زەبەلاحەی قوڕەیشیان شکاند کە ژمارەیان سێ بە قەد ژمارەی موسڵمانان بوو. دەی ئێوەش بە هەمان شێوە دوعا بکەن، بێگومان خوای گەورە دوعای ئێوەش قبوڵ دەکات لە پێش سوپاکانی تر بێگومان بێ ئومێدتان ناکات. با ژمارەیان چەند جاری ژمارەی سوپاکەی ئێوە بێ. عوسمان غازی لەو کاتەدا گوێی لە ئەدەب ئالی دەگرت، لە هەمان کاتدا بیری لەسەر ناوی ئەو شوێنە بوو کە بەو نزیکانە فەتح دەکرێن، بە ئەدب ئالی گوت. مامۆستاکەم، ئامانج و مەبەستی ئێمە دیارە، ئێمە مەبەستمانە ئەڵڵای خودامان بە هەمووان بناسێنین، هەروەها مەبەستمانە وشەی ئەڵڵا بەسەر هەموو وشەکانی تر لە هەموو لایەکەوە بەرز بکەینەوە. بەمەش دوعاخوازین و ڕەزامەندی ئەڵڵای خودامان بەدەست بێنین. ئەدەب ئالی گوتی، ان شاء اللە گەورەم. عوسمان غازی درێژەی بە قسەکانی دایەوە. لەو ماوانەی دوایی هۆزەکەمان گەلێ ستەمی لێ کرا، ئەزیەتی زۆر درا، بەڵام ئێمە قەت ملکەچیمان قبوڵ نەکرد، شەرمیش لەوە ناکەین کە لە ساڵانێکی درێژ بەسەرمان هات، بەڵکو لە هەموو ئەوەی بەسەرمان هات ئەوە فێر بووین وەکو بێچوە ئەسپێکی تازە لە دایک بوو بەردەوام بگەڕێین و بدۆزینەوە، کاتێکیش کەوتین و بەسەر دەموچاوماندا بەربووینەوە فێری ئەوە بووین وەکو هەڵۆ هەڵسینەوە. گەورە گەورە قارەمانەکەم، داوا لە خوای گەورە دەکەم نە ئێوەش و نە ئەوانەیش بەو پەڕی پەرۆشیەوە چاوەڕوانی هەواڵی سەرکەوتنتانن کەستان بێ ئومێد نەکات. ئامین مامۆستاکەم، ئێمە هەمیشە پێویستمان بە دوعای ئێوەیە، ئێستاش ئایا ڕێگای ڕۆیشتمان دەدەی؟ فەرموو گەورەم. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ساڵان دێن و دەڕۆن. ساڵان دێن و دەڕۆن وەکو ئەوەی یەکێک کێبڕکێی ئەوەی تر بکات. عوسمان غازی تەمەنی گەیشتە 56 ساڵ. سەر و ڕووشی بە تەواوی سپی بوون. پێدەچوو هێزەکەی جارانیشی نەمابووبێ. تەنانەت نەیدەتوانی وەکوو جاران سواری ئەسپەکەیشی بێتەوە. بەڵام دڵی بە تەواوی بە پێچەوانەوە بوو. هەموو ساڵێک کە تێدەپەڕی، بایەک دەهات و بڵێسەی حەماسەتی دڵی بۆ بەرز دەکردنەوە. ناوی پیرۆزی ئەڵڵا و بڵاوکردنەوەی زیاتری دینەکەی زیاتر بە گوڕ دادەگیرساند. عوسمان غازی لەو کۆبوونەوەی لەگەڵ گەورە پیاوانی دەوڵەتەکەی لەبارەی کاروانەکەیانەوە بۆیان هاتە قسە و گوتی. ئەی گەورە پیاوان و فەرماندە و قارەمانەکانی وڵاتەکەمان، ئێمە هۆزێک بووین 400 خیوەتمان هەبوو، لەگەڵ ئۆرتۆغڵ غازی باوکم لە ڕابردوودا لە نێوان سوغد و دۆمانیچ گەرمیان و کوێستانمان دەکرد، بەڵام خوای گەورە تەقدیری ئەوەی بۆ کردین لە هۆزێکی بچووکەوە بمانکاتە میرنشینێکی گەورە. پاش ئەوەی یەک بووین گەورەی کردین و دوای ئەوەی دە بووین کردین بە سەت، دیسانەوە زۆرتری کردین و دوای ئەوەی سەت بووین کردینی بە هەزار، بەڵام هەموو ئەو زیاد بوونە بۆ ئەوەیە دینی خوا بڵاو بکەینەوە، ئەگەر نا کاتێک بهاتبوایە لەبەر چاوی خۆماندا خۆمان بەلاوە گەورە بوایە، پشتمان بە خودا نەبەستبوایە و ئاگامان لە ئیرادەی خوا نەبوایە کە بۆچی ئەو هەموو نیعمەتەی لەگەڵ کردووین، ئەوا خوای گەورەش نەیدەکردینە خاوەن یەک لەسەر سەدی ئەو زەویانەش کە ئەمڕۆ پێی بەخشیوین. ئاقچە قۆچە هەڵیدای. قسەی جەنابتانە گەورەم. عوسمان غازی درێژەی بە قسەکانی خۆی دا. ئەی قارەمانەکان، ئەگەر بێت و بتوانین خزمەتی ئیسلام بکەین، ئەوە مانایەک بۆ مانەوەمان لە دونیادا دەمێنێ، ئەگەریش نا، ئەوە بۆ ئێمە ژێر خاک لەسەر زەوی باشترە. جا ئێستا نۆرەی هاتۆتە سەر بۆڕسە، پێویستە لەمڕۆ بەدواوە ئاڵاکەی پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم بەسەر ئەو شارەوە بشەکێتەوە. ئاسوودەیی لە چاوی تەواوی فەرماندەکان دەرکەوت، بەڵام لە هەموویان پەرۆشتر عەبدوڵڵا مێخال غازی بوو. ئاخر دوای ئەوەی بووبووە موسڵمان، ئەو یەکەم سوپا بوو. ئەو وەکو موسڵمانێکی فاتیح بەشداری تێدا دەکرد، لە دڵی خۆیدا گوتی، پێویستە بۆڕسە فەتح بکرێت. عوسمان غازی ویستی گەورە پیاوانی دەوڵەتەکەشی بەشدار بکات لەو بیرانەی پێشکەشی کردن، وەکو هەموو جارێک هەر وای کردووە و هەمیشە هەر ڕاوێژی پێ کردوون، بۆیە گوتی. بەڕێزان! من پێم وایە بەر لەوەی ئابلوقە بخەینە سەر بۆڕسە، پێویستە قەڵاکانی دەوروبەری ئەو شارە فەتح بکەین، چونکە ئەگەر وەها نەکەین ئەوا کاتێ ئابڵوقە دەخەینە سەر بۆڕسە دەکەوینە نێوان دوو ئاگران، لە خوای گەورە دەپاڕێینەوە سەلامەتمان بکات. ئێوە چی دەڵێن؟ عەبدوڵڵا میخال غازی کە تا ئەو کاتە بێدەنگ بوو ئیزنی خواست قسان بکات. عوسمان غازیش فەرمووی لێ کرد. عەبدوڵڵا میخال گوتی. گەورەم باشترین ڕات دەربڕی. بەڵێ سەرەتا دەست بە فەتحکردنی قەڵاتەکان دەکەین، هەر لە عوسمان ئالیەوە پێدادەین ئینجا ئاق حیسار و کەیەوە و لە بالەبیجی هەموویان فەتح دەکەین ئەوجا ڕێگە خۆش دەبێ ڕوو دەکەینە بۆرسە. عوسمان غازی گوتی. کەوابێ میخاڵ پێویستە پیرەمێردانی وەکو من و تۆش ئەو قەڵایانە فەتح بکەین. با ئەوانی تریش ئامادە سازی بکەن بۆ فەتحی بۆرسە. وەکو نەخشەی بۆ داڕێژرابوو، سوپای موسوڵمانی عوسمانیان بە فەرماندەی عوسمان غازی و عەبدوڵڵا میخال غازی کەوتنە ڕێ، لە عوسمان ئالییەوە دەستیان پێ کرد. ئەو ساڵی هەریەکە لە قەلاکانی عوسمان ئالی و دواتر مەگجەشیان فەتح کرد. ساڵی دواتر شاڵاوێکیان بردە سەر قەڵای ئاق حیسار، لەوێ سوپای هێرشهێن بۆ دوو هێز دابەش بوون، بەشێکیان لەگەڵ عوسمان غازی مانەوە بۆ ئەوەی قەڵاتەکانی دەوروبەری بۆرسە فەتح بکەن، بەشەکەی تریش کەوتنە خۆ ئامادەکردن بۆ فەتحی بۆرسە. کاتێک پیرە پیاوە گەورەکە لە خێوەتەکەی هاتە دەر، بینی فەرماندەکانی پێکەوەن، وردە وردە ڕەنگی کوڵمە سوورەکانی بۆ زەرد گۆڕا، هەرچی شانەکانیانە کە تەمەنی قوڕسی کردبوون داچۆڕابوون، بە دەنگێکی ماندووەوە بۆ سەربازەکانی هاتە قسە. ئەی کوڕە ئازاکان! ان شاء اللە ڕێگای شاڵاوی ئەمجارەمان بەرەو ئاق حیسارە. ئینجا ڕووی لە قونور ئەلب وەرسوڕاند کە لە پشتی وەستابوو پێی گوت. ئایا عەبدوڵڵا میخال غازی هاتووە؟ لە ڕێگادا دەگاتە ئێمە گەورەم. باشە کەوابێ ئادەی قارەمانەکان بەڕێکەون خوای گەورە بەرەکەت بخاتە غەزوەکەتان. سوپای قاییان دوای دوو ڕۆژ ڕێ گەیشتنە دەوروبەری ئاق حیسار کاتێک سەرۆکی قەڵاکە ڕەتی کردەوە خۆیان بەدەستەوە بدەن موسوڵمانان ئابڵوقەیان خستە سەر بەمە نیگەرانی خەڵکی ئەو قەڵایە زیادی کرد بەڵام ئەوان بەبێ بیرکردنەوە لە کشانەوە لە ئابڵوقەی خۆیان بەردەوام بوون تا ڕۆژێکیان نێردراوێکی قەڵاکە هات و بە قاییەکانی ڕاگەیاند خەڵکی قەڵا خۆ بە دەستەوە دەدەن. سەرۆک عوسمان غازیش دوای فەتحکردنی ئەو قەڵایە بە سەربازەکانی گوت، بە دەستگرتنمان بەسەر ئاق حیسار بە پشتیوانی خوا ڕێگە هەستیارەکەی بۆرسەمان بڕی، ئیدی لەمەو بەدواوە بۆ فەتحی بۆرسە چ کۆسپێکمان لە پێش نەماوە، بۆیە ئادەی بەرەو بۆرسە. لە ڕێگای گەڕانەوەمان کۆسە میخالی خاوەن نهێنیەکانی سەرۆک عوسمان لەگەڵ سەرۆک عوسمان قسەی دەکرد. گەورەم، ئیدی کاتی ئەوە نەهاتووە ماوەیەک پشوو بدەین؟ میخاڵ، ماسی گرتن و شەرواڵ تەڕ نەکردن نابێ، ئەگەر بێت و غەزوەی ئەم جارەمان بۆ بۆڕسەی گەورە بێ، خۆ زەرەریش گەورە دەبێ، بەڵام ئێمە ناچارین، چونکە بەدەست گرتن بەسەر ئەو ناوچانەی تا ئێستا فەتحمان کردوون. بەردێکی گەورەمان خستۆتە نێو ڕووبار. ئیدی با ئەوانەی لە دوای ئێمە دێن لەسەر ئەو بەردە پرد دروست بکەن، با لەوێوە بەرەو ئامانجی گەورەتر بەڕێ بکەون، چونکە دەستگرتن بەسەر ئاق حیسار واتە پەت خستنە ملی بۆرسە، بۆیە داوا لە خوای گەورە دەکەم لەسەر دەستی ئێمە فەتحی بکات. قەڵاکانی دەوروبەری بۆرسە یەک لە دوای یەک کەوت بوونە دەست هۆزی قایی، ئیدی نۆرەی بۆرسە هاتبوو، چ قەڵایەکیش نەمابوو بە هاواریەوە بێ، بۆیە سوپای فاتحی سەرۆک عوسمان ئەمجارە ئابڵوقەیان خستە سەر بۆرسە. لە کۆبوونەوەیەکی ڕاوێژکاری کاتی ئابڵوقەکە گوندوز ئەلب بە سەرۆک عوسمانی برای گوت، گەورەم، بۆرسە وەکو قەڵایەکانی تر نییە بە ئاسانی خۆ بەدەستەوە بدات، جا ئەگەر ڕازی بن دوو قەڵای لە دەوروبەری دروست دەکەین، یەکێکیان لە لای کانی گەرمەوە، ئەوی تریان لە لای چیا، بەڵکو ئەم قەڵایانە کاریگەریان لەسەر بۆرسە زۆرتر بێ. سەرۆک عوسمان ڕووی لە فەرماندەکانی تری کرد. ئایا فەرماندەکانم ئەم ڕایەیان بەلاوە پەسندە؟ هەقچە قۆچەکە لە هەموو ئامادەبووان گەورەتر بوو وەڵامی دایەوە، ئەمە ڕاستە گەورەم، چونکە وا پێدەچی ئەم قەڵایە بەرگرییەکی زۆرتر بکات. لە کاتێکدا بۆرسە ئابڵوقە درابوو، موسوڵمانان ئەم دوو قەڵایەیان لە نزیکەوە دروست کرد. فەرمانڕەوای بێزەنتی بۆرسە دەیبینین و زۆریان لێ دەترسا. ئابڵوقەکە زۆری خایاند و بۆرسە هەر بەرگری دەکرد. کاتێک هەواڵ گەیشتە سەرۆک عوسمان کە بینای دوو قەڵاکەیان تەواو بووە، بەڕێز قونور ئەلبی بانگ کرد و ڕێنماییەکانی خۆی بەم شێوەیە پێدا. قونور ئەلب، ئاق تەیموری کوڕی برام سارۆ باتوی شەهید ڕەحمەتی خوای لێ بێ بە سەرۆکی قەڵای نزیک کانیەگەرم دادەمەزرێنم. باڵابانجیقیشم وەکو سەرۆکی قەڵاکەی لای چیا دامەزراند. ئاگاداریان بکەوە. با هێزەکانی خۆیان ببەن و لەو قەڵایانەوە نیشتەجێ بن، خوای گەورە مۆفەق و سەرکەوتویان بکا. سەرۆک عوسمان تووشی ئێش و ئازاری پیری بوو، ئەژنۆکانی ئەوەندە دێشان خەریک بوو دڵی بوەستێنن. لەوانەیە بۆرسەش ئازاری زۆرتری دابێ، بۆیە وردە وردە ترسیشی لێ دەنیشت. ئایا دەبێ بەر لە فەتحی بۆرسە گیانی بسپێرێتەوە خودای خۆی و بە چاوی خۆی فەتحی ئەو قەڵایە نەبینێ؟ ئەوەی نووسرابێ دێتە جێ، جا چارەیەک نییە. چەند مانگێک بەم شێوەیە تێپەڕی. لەبەر ئازاری ئەژنۆکانی زۆر بە زەحمەت جار جارە دەچووە لای جەنگاوەرەکانی، ئەوانەی ئابڵوقەی بۆرسەیان دابوو. لە دوورەوە تەماشای بۆرسەی دەکرد و لە دڵی خۆیدا دەیگوت، ئای شارە بەرگریکەرەکە! ئەی عیشقە زەمروودییە سەوزە جوانەکە! ئەی ئاواتی دڵ، ئەی بۆرسە، ئەی خۆت بەدەستەوە نادەی؟ دوای ئەوە سەرۆک عوسمان فەرمانی کرد، کوڕەکان، بێن یەکسەر ئۆرخان و عەلائەدین و بازاڕلۆ هاتنە خزمەتی باوکیان، هەرچی سار و باتووە ئەو ڕۆژە لە ژیان نەمابوو، زوو مردبوو. سەرۆک عوسمانی باوکیان بە دەنگێکی کزبووی دەستی پیری قسەی بۆ کردن، لە کاتێکدا قسەی دەکرد بە دەستەکانی ئاماژەی بۆ شوێنێکی بۆرسە دەکرد، پێی گوتن، کوڕەکانم، ئەگەر مردم لە شوێنی ئەو قوبەیەی ئەوێ بمنێژن، ئەوە وەسیەتی منە بۆ ئێوە. ئازاری ئەژنۆکانی سەرۆک عوسمان ئەوەندە بەهێز بوو لە ناوەوە ئێسکەکانی دادەخوراند. ساڵانێکی زۆری تەمەنی لەسەر پشتی ئەسپەکان بەڕێ کردبوو، بەڵام ئێستا چ دەرمانێک دەست ناکەوێ بتوانێ بەهۆیەوە لەسەر قاچەکانی بڕوا یانی سواری پشتی ئەسپەکەی ببتەوە. چاوەکانی شکست بوونە، بەڵام گوێیەکانی ساڵانێکە و هەر چاوەڕوانی هەواڵێکی خۆشن. هەمیشە خۆزگە خوازە یەک لە کوڕەکانی بگەڕێنەوە پێی بڵێن مژدە بێ باوکە خوای گەورە بۆرسەشی بۆ فەتح کردین. وەکو جاران فەرماندەکانی کۆکردەوە تەمەنی ئەو فەرماندانەش کە لە شەڕە کۆنەکانیانەوە لەگەڵی بوون ئێستا تەمەنی وانیش وەکو تەمەنی خۆی زۆر بووە و هەموویان پیر بوون. کە تەماشای سەری قونور ئەلبی دەکرد ئەو پیاوەی کە کاتی خۆی قژی ڕەش ڕەش بوو ئێستا وا دەزانی بەفر دایپۆشیوە، ڕیشی سامسا چاوشیش هەروا، چاوەکانی ئاقچە قۆچەش وەکو جاران نەدەبریسکانەوە، دەنگی عەبدولڕەحمان غازیش کز و لاواز و ماندوو ببوو، ساڵان تێدەپەڕین و لەگەڵ خۆیان گەلێ شتیشیان دەبرد. لە مێژەوەیە ئەندامانی نوێ هاتوونەتە نێو کۆبوونەوەکانی سەرۆک عوسمان، خۆی قیت کردەوە و بە باشی دانیشت، بە دەنگێکی نزمەوە گوتی. ئەی فەرماندە بەڕێزەکان، ئەی قارەمانەکان، هەتاکو ئێستا لەسەر پشتی ئەسپەکەم لەگەڵتان ژیاوم، بەڵام لەمڕۆ بەدواوە لە حاڵەکی وادا نیمە وەکو گەورەی ئێوە یان گەورەی میرنشینەکەمان ببینمەوە. جا مەبادا بەهۆی چوونە ناو ساڵ و پیربوونی منەوە بەرەو پێشچوونی قاییەکان بوەستێنیت. ئەوانەی لە هەموو لایەکەوە وەکو ڕووبار هەڵدەقوڵێن، من دەزانم ئاوی وەستاو بۆگەن دەبێ، لەبەر ئەوە لەمڕۆ بەدواوە یەک لە کوڕەکانی من دەبێتە ئەمیر، هەموو کاروبارەکان دەکەوێتە ئەستۆی ئەو. بۆیەش کۆ ببنەوە و لە نێو خۆتاندا بڕیار بدەن کە کامیان بۆ ئەو ئەرکە هەڵدەبژێرن. قنور ئەلب کە ئەم قسانەی عوسمان غازی 20 لە پرمەی گریانی دا. ئایقوت ئەلبیش لە جێگای خۆی وشک بوو، عەبدوڵڵا میخال غازیش لێوەکانی خۆی دەگەستنەوە بۆ ئەوەی دان بە خۆیدا بگرێ و بەسەر گریانەکەیدا زاڵ بێت. ئەمە چونکە قسەکانی عوسمان غازی مانای ئەوە بوو ئەو سەرۆک و فەرماندەی بە پشتیوانی خودا ساڵانێک بەرەو سەرکەوتنێک لە دوای یەکەکانی بردن، وازنامەی خۆی لە پۆستەکەی ڕاگەیاند. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. هەڵبژاردنی برا گەورەیەکی نوێ. گەورە پیاو و موریدەکانی میرنشین کۆبوونەوە بۆ ئەوەی جێگرەوەیەکی دی بۆ عوسمان غازی هەڵببژێرن. لەو کۆبوونەوەیەدا هەر یەکە لە ئۆرخان غازی و بەڕێز عەلائەدین و بەڕێز بازاڕلوش ئامادە بوون. ئاقچە قۆچە کە لە هەموو ئامادەبووان بەتەمەنتر بوو هەڵیدایە و گوتی. خوای گەورە برا گەورەمان عوسمان غازی بپارێزێ. ئەو ڕایگەیاند کە ئیتر ناتوانێ لەمڕۆ بەدواوە ئەمیرایەتیمان بکات. فەرمانیشی پێکردووین ئەمیرێکی نوێ هەڵببژێرین و ئاگاداریشی بکەینەوە لەوەی هەڵیدەبژێرین. دەبێ هەڵبژاردنی ئەمیری نوێش لە ماوەی ئابلوقەی سەر شاری بۆرسە بێ، چونکە ئەگەر بێت و دوژمنەکانمان بزانن ئێمە بێ ئەمیرین ئەوا لە ڕێزی زیندووانمان ناژمێرن. ئایا کوڕانی ئەمیری بەڕێزمان عوسمان غازی چ دەڵێن؟ بچووکترین کوڕی عوسمان غازی ناوی بازاڕلۆ بوو، کەمێک بەرەو پێش هات و گوتی. ئەگەر ڕێگەم بدەن حەز دەکەم یەکەم کەس من قسە بکەم، هەرچەندە من بچووکترینی کوڕی عوسمان غازیشم. فەرموو بازاڕلۆ. من لە هەموو ئەندامانی خانەوادەکەمان بچووکترم، بۆیە ناشێ من ببمە ئەمیر، ئەوەتا برای گەورەترم هەن. هەروەها من خۆم بە شیاوی ئەو پۆستە نازانم، وەڵام وای دەبینم پێویست بێ ئەمیر برای گەورەم ئۆرخان یان برای گەورەم عەلائەدین بێ. ئەگەریش بێت و من بچووکترین مافی ئەمیرایەتیم هەبێ، ئەوا ئامادەبووانی بەڕێز شایەت بن من لەو مافەی خۆم دەستبەردار دەبم و بە هیچ شێوەیەک نامەوێ ئەو پۆستە بە من بدرێت. دوای ئەو قسانە هەریەکە لە ئۆرخان و عەلائەدین تەماشای یەکتریان کرد، ئینجا ئۆرخان هاتە قسە و گوتی. ئەگەر بێت مەسەلە ئەوە بێ خەلیفەیەک بۆ باوکم دابنێین و لە جێی ئەو بیکەینە ئەمیر، ئەوا من بە باشی دەزانم ئەو ئەمیرە عەلائەدینی برام بێ، ئایا عەلائەدینی برام چ دەڵێ؟ عەلائەدین گوتی، پێم وایە تۆ هەڵەی برام، تۆ لە تەمەنی باوکمدا گەورەترین فتوحاتت کردووە، بۆیە ئەگەر بێت و تەنیا کەسێک هەبێ بتوانێ جێی باوکم پڕ بکاتەوە، ئەوە ئەو کەسە هەر تۆی. منیش وەکو بازاڕلۆی برام بیر دەکەمەوە، ئەگەر بێت و من بچووکترین مافی ئەمیراتیم هەبێ، با ئامادەبووانی بەڕێز شایەت بن، من لەو مافەی خۆم دەستبەردار دەبم و بە هیچ شێوەیەک نامەوێ ئەو پۆستە بە من بدرێ، بەڵکو دەمەوێت برای گەورە و پایەدارم کاکە ئۆرخان ببێتە ئەمیر و جێگرەوەی باوکم. لە دوای قسەی هەریەکە لە بازاڕلۆ و عەلادین، ئیدی دیار بوو ئەمیرایەتی بۆ بەشی ئۆرخان و چ گومانێکی لەسەر نەما. بۆیە ئامادەبووانیش ئەوەیان زۆر بەلاوە باش بوو. بەڕێز ئۆرخان ئەمجارە هاتەوە قسە و گوتی. ئەگەر بێت و ئەمە بڕیاری گەورەکانمان و براکانیشم بێ ئەوا ناچارین گوێڕایەڵیان بکەین. داوا لە خوای گەورەش دەکەم بەهۆی ئەو بڕیارەمان نە منیش و نە ئێوەش تووشی شکست و پەشیمان بوونەوە نەبین. هەموو گوتیان ئامین. ئۆرخان غازیش درێژەی بە قسەکانی دایەوە و گوتی. ئەگەر بێت و بە من ڕازی بن ئەمیر بم، ئەوا منیش دەمەوێ عەلادینی برام لە تەکم بێ و وەزیری من بێ. ئاقچە قۆچە لە عەلادینی پرسی، ئایا ئەو داوایەی ئەمیری نوێمان جەنابی ئۆرخانی برات قەبووڵە؟ عەلادین گوتی، گەورەم، ئەمیری بەڕێزمان دەزانێ من نە لە ئەمیراتی و نە لە وەزیرایەتیش نازانم. من جوتیارم، ئەگەریش ڕازی بێ ئەوا حەز دەکەم لە دۆڵی کیتا پارچە زەویەکم بداتێت بۆ ئەوەی لەوێ کێڵگەیەک بۆ خۆم دروست بکەم، کاتێکیش سوپا بۆ شوێنێ دەربچێ من سەرباز و بە پەلە خۆم دەگەیەنمە سوپا و بۆ ئەو شوێنەی دەچن کە مەبەستە. جگە لەمەش هەرچیەکم لێ داوا بکرێت من لە خزمەتدا دەبم، بەڵام پێویستە پۆست بدرێتە ئەو کەسەی کە شیاویەتی، لێی دەزانێ و نایفەوتێنێ، لەبەر ئەوەیە ناشێ من ببمە وەزیر لە کاتێکدا خەڵکێک لە من باشتر هەیە بۆ ئەو پۆستە. کۆبوونەوەکە تەواو، ژمارەیەک لە گەورە پیاوانی هۆزی قای کە ئاقسە قۆسە سەرۆکایەتی دەکردن هاتنە نێو خێوەتەکەی عوسمان غازی بۆ ئەوەی بڕیاری کۆبوونەوەکەی پێ ڕابگەینن. عوسمان غازی ئەو ساتە بە هیلاکییەوە لە گۆشەیەکی خیوەتەکەی ڕاکشابوو، لە گۆشەکەی تری خیوەتەکەی حەوزێکی ئاسنی بچووکی هەبوو لە پێش گۆزەیەک دانرابوو. لەو لاشەوە شمشێرەکەی عوسمان غازی هەڵواسرابوو. ئاقچە قۆچە پێی گوت. گەورەم ئەگەر ڕازی بن ئەوا لە کۆتایی ڕاوێژەکەی خۆماندا بڕیارمان هاتە سەر بەڕێز ئۆرخان بۆ ئەوەی ببێتە ئەمیری نوێمان. منیش ڕازیم. ئۆرخان و دەستەی گەورە پیاوانی بەشداربووی کۆبوونەوەکەشم بۆ بانگ بکەن با بێنە لام. یەکێک چووە دەرەوە و پاش کەمێک تەواوی دەستەی گەورە پیاوانی ئەنجوومەنی شوورای میرنشینەکە هاتنە نێو خیوەتەکەی عوسمان غازی و ئۆرخانیشیان وەکوو ئەمیری نوێیان لە پێش خۆیان دابوو. ئیدی کۆبوونەوەیەکی دی بە سەرپەرشتی عوسمان غازی ئەنجامدرا. لەو کۆبوونەوەیە جگە لە ئەمیری نوێ هەریەکە لە ئاقسە قۆچە و تۆرغوت ئەلپ و شێخ ئاخی شەمسەدین و ئاخی حەسەن و جاندار لی و قەرە خەلیل و پیاوانی دیکەی دەوڵەتیش ئامادەبوون. عوسمان غازی دوای بەخێرهاتنیان گوتی. الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وەکو زانیومە لەمڕۆ بەدواوە ئۆرخانی کوڕم ئەرکی بەرزکردنەوەی ئاڵاکەمانی خراوەتە ئەستۆ، دەشێ ببێتە دەرگایەکی گرینگی خێر و چاکە، ان شاء اللە ئەوەندە تەمەنم دەمێنێ کە گەورەیی ئۆرخان لە ژیانی خۆمدا ببینم، هیچ گومانیشم نیە لەوەی ئێوەی بەڕێز بە دڵسۆزیەوە بۆ ئۆرخانی کوڕم دەمێننەوە هەر وەکو چۆن لە ژیانی مندا بۆ من دڵسۆز بوون. ئێستاش ئەگەر ڕێگەم بدەن حەز دەکەم لەگەڵ ئەمیری نوێ قسان بکەم. ئامادەبووان ڕەزامەندیان نواند و دوای ئەوەی بە هێمنی هەڵسان چوونە دەرەوە هەر تەنیا عوسمان غازی و ئۆرخانی کوڕی لە ژوورەوە مانەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. وەسیەتی عوسمان غازی. ئەمیری پیرەمێرد و گەورەی میرنشینەکەی عوسمان غازی ماوەیەک لەگەڵ کوڕەکەی بە بێدەنگی مانەوە. دەنگی شەکانەوەی ئاڵاکانی دەرەوەش لەگەڵ با دەگەیشتە گوێکانیان لە نێو خێوەتەکە. ئای کە عوسمان غازی چەندە حەزی بەو دەنگە دەکرد. ئەوە بوو لە ڕابردوودا گوتبووی. ئەو دەوڵەتانەی ئاڵاکانیان شەکاوەیە، گەلەکانیان ئەو پەڕی هەوڵی خۆیان بۆ ئەوە خەرج دەکەن ئاڵاکانیان بە بەرزی بمێنێتەوە، ئەو دەوڵەتانەن کە زەحمەتن دەستیان بەسەردا بگیرێ. دوای ئەوە عوسمان غازی کەمێ بێدەنگ بوو، پاش ئەوە هاتەوە قسە و بێدەنگیەکەی شکاند. کوڕم ئۆرخان، هەندێ قسەم بۆ تۆ هەیە. ئەجەل نزیک بۆوە کوڕەکەم، بەڵام نیگەران نیمە. چونکە کوڕی باشی وەک تۆم لە دوای خۆم جێ دەهێڵم كل نفس ذائقة الموت ويبقى وجه ربك ذو الجلال والإكرام من بەرەو دوامایی لە دونیا دەردەچم و هیواخوازم تۆ بە ئاواتەکانت بگەی بەر لە بەرژەوەندی خۆت غەمت خزمەتی ئیسلام بێ هەمیشە بە گرینگی وەربگرە، ئاگاداربە قەت نەکەی لە جیهاد لە پێناو خودا سارد ببیەوە و بە بچووکی بۆی بڕوانی، چونکە کارکردن لەسەر بەجێهێنانی ئەو ئەرکە هێز بە دین و بە دەوڵەتەکەشت دەدات، کار بۆ بڵاوکردنەوەی دینەکەمان بکە، چونکە ئەوە ئەرکی یەکەمی فەرمانڕەوایە، ڕێگای ئێمە ڕێگای اللە یە و مەبەستی ئێمە بەدەستهێنانی ڕەزامەندی اللە یە، یانی ئامانجی ئێمە لە جیهاددا بەتەنها شەڕ لە پێناو شەڕ نییە، هەروەها گرتنی جیهانیش نییە، بەڵام تاوەکو تۆ لەسەر ڕێگای اللە بێ ئەوا فەزڵی خودا بەدەست دێنی، چەندەش لە خودا دوور بکەویتەوە ئەوەندە زۆرتر و زووتر بە هیلاک دەچی. عوسمان غازی کە ئەم قسانەی دەکرد بە تەواوی ماندوو بووبوو، زیاتر لە جارێک موچورک پێیدا دەهات، ڕەنگ و ڕوخساریشی بە هۆی ئازاری سەختی قاچەکانی ڕەش هەڵگەڕابوون، بەڵام هەر بەردەوامیش بوو، دیسانەوە درێژەی بە قسەکانی دایەوە. کار و باری دەوڵەت نەخەیە بەر دەستی کەسانێک کە بێ دینن، نەیدەیە دەستی ئەوانەی لە خودا ناترسن و لە بەندەکانی خودا شەرم ناکەن، نەیدەیە ئەوانەی بێ ئەزموونن لە بەڕێوەبردنی دەوڵەت، هەمیشە دادگەر بە، بەڕەحم بە، چاکە بکە، یەکسانی لە نێوان هاوڵاتیان بپارێزە و بە یەک چاو تەماشای هەمووان بکە. بیانپارێزە و قەت شتێک مەکە هەتا ڕاوێژ بە گەورەکانیان دەکەی. هەر شتێکت نەزانی بەبێ ڕاوێژ لەگەڵ زانایان ئەنجامی نەدەی. کوڕی ئازیزم لە هەموو ئەو شتانە دوورکەوە کە پێچەوانەی ئاینی ئیسلامە، ئەوانەیش بۆ ستەمکردن و دژ وەستانەوەی ئیسلام و بێدینیت هان دەدەن ئەوانە بۆ شوێنە دوورەکان دوور بخەوە مەبادا بەرەو ڕووخانت ڕابکێشن. عوسمان غازی کەمێک وەستا داوای قومێک ئاوی کرد، ئۆرخانی کوڕی چوو لە گۆزەکەی بەر دەرکی خیوەتەکەی. پەرداخێک ئاوی بۆ هێنا، دوای ئەوەی خواردیەوە دیسانەوە درێژەی بە وەسیەتەکەی دایەوە. هەمیشە گرینگی بە پیاوانی دەوڵەت بدە کە تەمەنی خۆیان لە پێناو ڕەزامەندی خودا بۆ خزمەتی دەوڵەت دەبەخشن، کاتێکیش دەمرن لە دوای نەمانیان گرینگی بە ماڵ و منداڵەکانیان بدە و بیانپارێزە، چونکە تۆ هەر بە تەنیا سەرۆکی ئەو خەڵکە نی، بەڵکو ئەمڕۆکە بەڵکو ئەمڕۆکە تۆ باوکی خەڵکانی ئەو میرنشینەی. هەرچی خاوەنی هەق بوو هەقی خۆی پێبدە، لەگەڵ ئەوانەی باشن بەڕێز بە و گرنگیان پێبدە، هەروەها گرنگی بە خانەوادەکانیشیان بدە، بە تایبەتی سەربازەکان و خانەوادەکانیان، چونکە ئەوان ڕۆحی دەوڵەتن و گەورەترین پشتیوانن بۆ دەوڵەت. بۆیە بە باشی مامەڵەیان لەگەڵدا بکە و هەرچی ئارامییەکە بۆیان دابین بکە. ئەوەش لەبیر نەکەی کە ئەو دەوڵەتەی دەستەوسان بێ لەوەی دڵی سەربازەکانی ڕابگرێ بۆ خۆیان زامن بکات، ئەوا ناتوانێ هیچ شتێک بۆ خۆی زامن بکات. ڕۆڵەکەم، گرنگی بە زانایان و خاوەن چاکیەکان بدە، چونکە ئەوان هێزن لە لاشەی دەوڵەت، هەروەها گرنگی بە نووسەران و خاوەن پیشەکانیش بدە، هەتا دەتوانی زۆرتریان ڕێز لێ بگرە و زۆرتریان لەگەڵ باش بە، ئەگەریش بیستت لە وڵاتێک زانایەکی بەڕێز یان خواناسێکی گەورە یان وەلیەک هەیە، ئەوا هەوڵ بدە بە قسەی خۆش و قسەی جوان و شێوازێکی شیاو بیهێنە وڵاتەکەی خۆت. هەرچی پێویستیشیەتی بۆی دابین بکە، لە زەویەکانی خۆشت نیشتەجێی بکە، بۆ ئەوەی لە سەردەمی تۆدا زانایان و خواناسان لە وڵاتەکەی تۆدا زۆر بن، بۆ ئەوەی کاروبارەکان ڕێک و پێک بن و دەوڵەت بە باشی پێش بکەوێت. بەڵام کوڕەکەم ئاگاداربە نەکەی بەهۆی سوپاکەت و دەوڵەمەندیەکەت غرور بی، لە حاڵی من پەند وەربگرە، لەگەڵ ئەوەی من وەکو مێروولەیەکی لاواز و بێدەسەڵات بووم، شیاوی هیچ نەبووم، بە فەزڵی خوای گەورە گەیشتمە ئەو پلە و پایە، هەرچەندە شیاویشی نەبووم، گەلێکم لە لوتف و چاکەکانی خودا بەدەست هێنا، تۆش بە هەمان شێوە بە هەمان شێوەی من پەیڕەوی لەو بەرنامەیەی من بکە. دین و دین و شوێنکەوتوانی سەید و گەورەمان محمد صلی اللە علیە وسلم بپارێزە، خەڵکە گوێڕایەڵەکەی تریش بپارێزە، ئەوەشی لە نەوەکانی لە دادگەری و هەقدا لابدات، ئەوەیشی لە نەوەکانی من لە دادگەری و هەقدا لابدات، داوا لە خوای گەورە دەکەم لە ڕۆژی دواییە لە شەفاعەتی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم دووری بخاتەوە. هەمیشە پارێزگاری لە دادگەری و لە ویژدان بکە، ڕێگە مەدە کەس ستەم بکات، کاتێکیش بە نیاز بووی هەر شتێک بکەی ناوی خوای لێ بێنە و داوای پشتیوانی لە اللە بکە، هاوڵاتیانی میرنشینەکەت لە ستەمی ستەمکار و دوژمنان بپارێزە، دوژمنی زاڵم و ستەمکاران بە گشتی تێک بشکێنە، بەڵام ستەم لە کەس نەکەی، هەمیشە بە دوای ئەوەشدا بگەڕێ کە گەلەکەت پێی ڕازی دەبن و لە ژیانی خۆتدا جێبەجێی بکە. ئەوە بزانە کە ڕاکێشانی دڵی گەلەکەت بۆ خۆت نیعمەتێکی گەورەی خودایە. ئەوەش لەبیر مەکە ئەو بوومەلەرزەی لە زەوی شارێک دەدات تەنیا خانووەکان دەڕوخێنێ، بەڵام ئەو بوومەلەرزەی لە متمانەی میللەت لە بەرامبەر دەسەڵاتەکەی دەدات دەوڵەت دەڕوخێنی. دواجار کوڕی شیرینم، تۆش و هەموو میللەتەکەشم بە ئەڵڵا دەسپێرم. عوسمان غازی دڵنیا بوو لەوەی میللەتەکەی بۆ پاڵەوانێک بەجێ دێڵێ بێ ئومێدیان ناکا، بەڵام بەڕێز ئۆرخان ئەمجارەیان ئەرکێکی خستە سەرشانی و بە قەد قوڕسی چیاکان قوڕس بوو، بۆیە هات و شەو و ڕۆژی خستە سەر یەک بۆ ئەوەی باشترینی ئەو پلانانە بدۆزێتەوە کە بەهۆیانەوە بۆڕسا فەتح دەکات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئەدەب ئالی ڕۆژەکان وەکو ڕووباری سەقاریا بە هێمنی تێدەپەڕین نەخۆشیش لە عوسمان غازی توند کردبوو لە نێو جێی خستبوو وەکو ئاوی ڕووبارێک کە لە نێو مەلەوانگەیەک قەتیس بێ بەڵام عوسمان خۆزگەی دەخواست ئێستاکە لەسەر پشتی ئەسپەکەی بوایە لە پێش سوپاکەی بوایە و لە دەروازەکانی شاری بۆرسە بوایە. چەند خۆزگە خوازە دیسانەوە گوێی لە دروشمی بەرزی اللە اکبر اللە اکبر سوپا فەتحیەکەی ببوایە. گوێی لە حیلەحیلی ئەسپی سەربازەکانی و ویزە ویزی تیری سوپاکەی بوایە. لەو ماوەیەدا ڕۆژێکیان دەنگی گریان و ناڵینێکی زۆر لە دەرەوە هاتە بەر گوێی عوسمان. گریانەکە لە دەوروبەری ماڵەکەی ئەو بوو، زۆر لێی دوور نەبوو. باش هەستی پێ دەکرد، هەوڵی دا بزانێ ئەو گریان و ناڵینە بەهۆی چییەوەیە، بۆیە بانگی قونور ئەلبی کرد، لە چاوی ئەو پیاوەشدا غەمێکی قووڵی بەدی کرد، هەرچەندە ئەو هەوڵی دەدا عوسمان غازی هەستی پێ نەکا. قونور ئەلب، چی ڕووی داوە؟ ئەو گریان و ناڵینە لەبەر چییە؟ هیچ نییە گەورەم، هیچ نییە. قنور ئەلب، لە کەیەوە تۆ لەگەڵ منی؟ گەورەم، لە بچووکیمەوە لە خزمەتی تۆدامە و لە تەک بەڕێزتانەوەم. ئەدی کەوایە بۆ درۆیان دەکەی؟ قنور ئەلب سەری بەردایەوە، فرمێسکەکانی سڕینەوە و ئەو فرمێسکانەی دەڕژانە سەر ڕیشە سپیەکەی، بەڵام عوسمان هەر سوور بوو لەسەر ئەوەی بزانێ چی بووە، بۆیە دیسان گوتی. گوتم چی ڕووی داوە؟ یان هەواڵەکە زۆر جەرگ بڕە دەتەوێ لێمی بشاریەوە؟ قونور ئەلب تەماشای پێش خۆی کرد و وەڵامی نەدایەوە. پێم بڵێ قونور ئەلب چی ڕووی داوە؟ هەواڵێکی بە ئازار هەیە گەورەم. چییە؟ ئەدەب ئالی. چی؟ جەنابی ئەدەب ئالی دوێنێ گەڕاوەتەوە بەر ڕەحمەتی خودا. عوسمان لە نێو جێگەکەی هەڵسایەوە و دانیشت. بە ئیمانەوە گوتی. ئینا للە و ئینا ئیلەیه ڕاجعون. ئێمە هی ئەڵڵاین و هەر بۆ ئەڵڵاش دەگەڕێینەوە. دوو دڵۆپ فرمێسکیش لە چاوەکانی دابارین. پاش ئەوەش فرمێسک ڕیزی بەست و بەسەر دۆڵەکانی ئەو ڕوخساری عوسماندا هاتنە خوار کە ساڵەکان بۆیان هەڵکەندبوو. مامۆستاکەم، مامۆستا ئازیزەکەم، ئەدەب ئالی! ماوەیەک بەم شێوەیە مایەوە، دوای ئەوە لەگەڵ دەنگی قونور ئەلپ هاتەوە خۆ. گەورەم، فەرمان بە شتێک دەکەن؟ بەڵێ قونور ئەلپ. ئەسپەکەم بۆ ئامادە کەن دەچمە بیلەجیک بۆ ئامادەبوون لە مەراسیمی شاردنەوەی مامۆستاکەم. بەڵام گەورەم تۆ زۆر نەخۆشی، بەم شێوەیە چۆن سواری ئەسپ دەبی؟ دەتەوێ ڕێگەم لێ بگری و نەهێڵی بە ئەرکی سەر شانی خۆم هەڵسم لە بەرامبەر مامۆستاکەمدا؟ نەخێر گەورەم، کەوابێ زۆر چاکە خێراکە. لە بێلەجیکیش ڕووبارێک فرمێسک ڕژێنران. لە نێو دروشمی بەرزی اللە اکبر اللە اکبر و دوعای هەزاران لە قوتابیەکانیدا نوێژی جەماعەت لەسەر جەنازەی ئەدەب ئالی کرا. عوسمان غازی لە ڕێزی یەکەمی نوێژکەران بوو. بە زەحمەتێکی زۆرەوە لەسەر قاچەکانی وەستابوو. دوای تەواو بوونی نوێژەکە ئیمام لە نوێژخوێنانی پرسی، گەردەنی ئەم مردووەمان ئازا دەکەن؟ هەموو بە یەک دەنگ هاواریان کرد، بەڵێ گەردەنی ئازا بێ! پاش ئەوە ئەدەب ئالی خرایە نێو گۆڕ و شاردرایەوە، وەکو هەر کەسێکی دیکە دەشاردرێتەوە، دوای ئەوە عوسمان غازی چەند سەعاتێک لەسەر گۆڕەکەی مایەوە، هەرچەندە هەموو گیانیشی دێشا و ئازاری قاچ و شان و هەموو گیانیشی زۆر بوو، عوسمان غازی دەستی خستە سەر خۆڵی قەبری مامۆستاکەی و گوتی، مامۆستای خۆشەویستم، ئەگەر قاییەکان لە هۆزێکەوە بوونە میرنشینێک، ئەوا هۆی هەرە سەرەکی تۆ بووی، بۆیە گەردەنمان ئازا بکە. چاکەی زۆرت لەسەرمانەوەیە. وەعد بێ، نە من و نە ئەوانەی تریش و ئەوانەی دوای تریش دێن، کەسمان چاکەی تۆ لەبیر ناکەین. گەڕانەوە یەنیشەهر. غەم و ماتەم باڵی بەسەر خەڵکی یەنیشەهردا کێشا، بەڵام بەشی هەرە گەورەی غەمەکە هی خاتوو مەلحوم بوو، چونکە ئەو باوکی لەدەست دابوو. عوسمان غازیش ئەوەی دەزانی، بۆیە دەیویست دڵنەوایی ئەو هاوبەشەی ژیانی بکا. ئەو بەهۆی کۆچی دوایی باوکی چ ڕەنگ و ڕوخساری نەمابوو. پیریەتیش هۆکار بوو بۆ ئەوەی زیاتر بەو خراپیەی لێی بێ. بۆ ئەوەی زیاتر ئەو خراپەی لێی بێ، عوسمان غازی هات و لەتەک ئەو هاوبەشەی ژیانی دانیشت و پێی گوت. هەر ئەڵڵا دەمینێتەوە مەلحون. بەڵکو ئەوە خوایە ئەو مامۆستا ئازیزەمان بۆ بکاتە شەفاعەتکار لە ڕۆژی دوایی. ئامین عوسمان ئامین. دەی باشە ئەدی تۆ شتێکت لە من دەوێ؟ بەڵێ. ئەو شتە چییە؟ دەکرێ لە دوای مردنم لە تەک باوکم بمشاریەوە؟ بۆچی ئەو قسەیە دەکەی مەلحون؟ یان تۆش دەتەوێت بڕۆیت و بە تەنیا بەجێم بێڵی؟ پێم بڵێ ئایا لەوێم دەشاریەوە؟ باشە ئازیزەکەم بەهەرحاڵ، بەڵام ڕۆژێک دێ عوسمانیش دەمرێ. خاتوو مەلحون وەکو گوڵێکی ژاکاوی لێهات، بەرەو خواردن و خواردنەوە نەدەهات. بەمە لاواز و شەکەت بوو، هێزی نەما و کەوتە نێو جێگا. کوڕەکانی چوون باشترین دکتۆریان لە شارەکانی دەوروبەردا بۆ هێنا، بەڵام هیچیان دەرمانێکیان بۆ ئەو ژنە نەدۆزیەوە. ئەو خاتوو مەلحونە وەکو پارچە بەفرێکی لێهاتبوو دڵۆپ دڵۆپ دەتوایەوە، عوسمان غازیش بێ ئەوەی گوێ بداتە نەخۆشیەکەی حەزی دەکرد هەمیشە بە دیاریەوە بێ. ژنان هاتن لە دەوری خاتوو مەلحون کۆبوونەوە و قورئانی پیرۆزیان بۆ دەخوێند و دوعایان بۆ دەکرد. ئەو دەرمانەشیان پێ دەدا کە لە بەری هەزار گوڵ و گیاوە دروست کرابوو. بۆ ماوەیەکی کەم خاتوو مەلحون چاوی هەڵێنا. عوسمان غازی یەکسەر لێی نێزیک بۆ و پێی گوت. مەلحون هیچت لە من دەوێ؟ عوسمان، ئەگەر پێشی تۆ مردم لە تەک باوکم دەشاریەوە لە بیلێجێک وانیە؟ ئەو قسانە چیە دەیانکەی؟ دە کەمێ سەبر بگرە باش دەبیەوە ان شاء اللە. ئاخر دوا ئاواتم بۆ وەدی دێنی؟ بەڵێ خاتوونەکەم نیگەران مەبە. لەگەڵ بانگی بەیانی لە یەنی شەهیر هاواری یەک لەو ژنانەی لە هاوەڵیەتی خاتوو مەلحون بوون بەرز بوویەوە. خەڵکینە بمانگەنێ خاتوو مەلحون کۆچی دوایی کرد. هێشتا سێ مانگ بەسەر کۆچی دوایی ئەدەب ئالی باوکی خاتوو مەلحوندا تێ نەپەڕی بوو. ئەوەتا خاتوو مەلحونیش گەیشتەوە باوکی خۆی و لە جیهانی ئەبەدی. ئێستاکە عوسمان غازی بە تەنیا مایەوە. وەکو ئەوە بوو دڵی بوەستێ. لە مەراسمی بەخاک سپاردنی خاتوو مەلحونی هاوسەری ژیانی زۆر بە زەحمەت لەسەر قاچەکانی دەوەستا. ئازارێکی یەکجار زۆری هەبوو. لە دڵی خۆیدا دوعای بۆ دەکرد. ئاخر مەلحون جیا بوو. خۆشەویستی ڕۆژانی لاویەتی بوو. دایکی منداڵەکانی بوو. گەورەترین پشتیوانی بوو. ئێستاکە مەلحون نەما. ماوەیەکی باش بوو هەرچی ڕەنگی دونیایە هەمووی لە نێو چاوانی عوسمان غازی نەمابوو تەنیا ڕەنگی سپی و ڕەنگی ڕەشی دەبینی تەنیا ڕەنگی سپی و ڕەشی دەبینی بەڵام دوای کۆچی دوای خاتوو مەلحونی هاوسەری ئێستاکە ڕەنگە سپیەکەش نابینێ و ئەوەی دەیبینی هەر ڕەشە چاوەکانی تەنیا ڕەشایی دەبینن وەکو ئەوەی بڵێ ئەو خۆڵەی کرایە سەر جەنازەی خاتوو مەلحون لە بینەجیک کرابێتە سەر چاوی عوسمان غازی و هەموو شتێکی دەوروبەری لێ شاردبێتەوە. ماڵ ئاوایی عوسمان غازی درکی بەوە کرد کە کاتی کۆچکردنیەتی ڕۆژ لە دوای ڕۆژ نزیک دەبێتەوە ئەوە چەند ساڵێکیشە سوپاکەی ئابلوقەی شاری بۆڕسەی داوە بەڵام هیچ هەواڵێکی خۆشی لە بارەیەوە بۆ نەهاتووە بۆیە هەموو جارێک کە ئۆرخان غازی کوڕی دەهاتەوە یەنی شەهیر لێی دەپرسی، چی بوو ئۆرخان؟ ئابڵوقەکە بە کوێ گەیشت؟ باوکە، بۆڕسا بەرگری دەکات، بەڵام نازانم تا کەی بەردەوام دەبێت. سەبر بگرە و ئابڵوقەکەت بەردەوام بکە کوڕم. کاتێک وەکو تەمەنی ئێستای تۆ بووم، مامۆستا ئەدەب ئالی، ڕەحمەتی خوای لێ بی، پێی گوتم، فەرماندە پێویستە فێری سەبر بێ. منیش هەر هەمان قسە بۆ تۆ دەکەم. ان شاء اللە وا دەکەم باوکە، بیرم لە پلانێکی تریش کردۆتەوە بۆ کردنەوەی ئەو شارە، ان شاء اللە ڕۆژێک دێتە پێش و هەواڵێکی خۆشت بۆ دێنمەوە، بەڵام توخوا باوکە لە دوعای خێرتان بێ بەشمان مەکەن. ان شاء اللە کوڕم. ئۆرخان غازی هاتە پێش، هەردوو دەستەکانی باوکی ماچ کرد و لە خێوەتەکە هاتە دەر. عوسمان غازی لە پشتەوە سەیری ئۆرخانی کرد. ئەو ڕۆژەی بیر هاتەوە کە دوێنێ بوو لە دایک بوو و کۆرپەلەیەکی بچووک بوو، بەڵام ئێستا بۆتە پیاوێکی گەورە. ئینجا مەلحوونی خێزانی بە بیر هاتەوە. ئەو چەندەی ئۆرخان خۆش دەویست، چۆن شەو و ڕۆژ تەماشای دەکرد. فرمێسکی لە هەردوو چاوان هاتنە خوار. ئیدی مەلحوون نەما. عوسمان غازی لە ماڵ و لە نێو جێگەدا کەوتبوو. زەمەنیش دەڵێی وەستاوە و نایەوێ بچێتە پێش. ئیدی عوسمان غازی ناتوانێ لە نێو جێگەکەی بێتە دەر. قاچەکانی زۆر ئاوساون. نوێژەکانی لە سەر پشت دەکات. تەسبیحە کۆنەکەی بە قەد تەمەنی کۆنی بە دەستەوەیە و بە بنی زمانی تەسبیحات دەکات. ڕۆژێکیان دوای نیوەڕۆ دەنگی پێی ئەسپێک گەیشتە گوێی کە لە دەرەوە بەرەو خێوەتەکەی دەهات. ئەوە بەڕێز ئۆرخانە هاتۆتە لای باوکی و ڕادەکات و ئاسوودەیە. دەڵێی گوڵی بە ڕوودا کراوەتەوە. باوکە، باوکە، خوای گەورە دوعاکانمانی قبوڵ کرد، منەتی کردنەوەی بۆرسەشی لەسەر کردین، بۆرسە فەتح کرا باوکە، بۆرسە فەتح کرا. عوسمان غازی خەندەیەکی بیر هاتەوە، لە مێژ بوو لە بیری نەمابوو، تەنیا ئەوەی لێی بیسترا، الحمد للە رب العالمین. غەزوەکی پیرۆزە ئەی قارەمان، سەرەنجام ئەو هەواڵەشم پێ گەیشت، ئێستاکە بە دڵنیاییەوە دەمرم. حاڵی عوسمان غازی خراپتر بوو، بە بەردەوام قورئانی پیرۆزی لەسەر دەخوێند، پزیشکەکانیش بە بەردەوامی هەوڵیان دەدا چارەسەری بۆ بدۆزنەوە، بەڵام عوسمان غازی هێشتا زمانی دەجوڵا و بە بەردەوامی وەکو جاران یادی خودای دەکرد، لە پێش خۆی دەیگوت، اللە، اللە، اللە. ئەو وشە پیرۆزەی لە گۆڕەپانی جەنگ و جیهاددا بەرزی دەکردەوە، هاواری دەکرد، اللە! اللە! بە بەردەوامی لەو دوا ساتانەی سەرەمەرگیش هەر ئەو ناوە پیرۆزەی دووبارە دەکردەوە، بۆ تەنیا ساتێکیش لە گوتنی، اللە! اللە! بێئاگا نەبوو. کوڕەکانی و پیاوەکانی و فەرماندەکانی بەردەوام دەهاتنە سەردانی، بەو پێیەی عوسمان غازی ئەمیری پێشوویان بووە، بەڵام عوسمان غازی وەکو مۆمێک شەو لە دوای شەو زیاتر بچووک دەبیەوە، تەنیا لەگەڵ دەنگی قورئانی پیرۆز ئارام دەبۆوە. ئازارەکانی گەیشتنە سنوورێک ئیدی بەرگەیان نەدەگیرا و زۆر جاران بە نهێنی ئاهی هەڵدەکێشا. بۆ ماوەیەکی کەم ئازارەکانی کەم بوونەوە، بانگی ئەوانەی دەوروبەری خۆی کرد و پێی گوتن، ئا. هەموویان دڵخۆش بوون، ئۆخەی ئەوە گەورەکەیان بەرەو باشی هاتەوە. عوسمان غازی کەمێکی لە ئاوەکە خواردەوە، دوای ئەوە پسیاری سوپاکەی کرد و ئەویش پرسی، کە لە بۆڕسەدا خەریکی چین؟ ئەدی فەرماندەکان لە چ بارێکدان؟ پیاوەکانی وەڵامیان دایەوە، ئەویش بە باشی گوێی بۆ گرتن. هەر کاتێکیش بیان بینیبوایە حاڵی عوسمان غازی باشە، باسی سوپاکەی و فەتحی بۆڕسەیان بۆ دەکرد. عوسمان غازی دووبارە لەسەر سیسەمەکەی خۆی ڕاکشایەوە. هەموو وایان گومان برد ئەوە چووەوە باوەشی خەو، بەڵام بەڵام ئەو دوای ئەوەی شایەد و ئیمانەکەی دووبارە کردبۆوە گیانی سپاردبوو، لە مێژ بوو گیانی تیا نەمابوو. غەم دیسانەوە باڵی بەسەر یەنیشەهیدا کێشایەوە. لە هەموو لایەکی ئەو شارە دەنگێک بەرز دەبوو و دەیگوت، عوسمان غازی گیانی سپاردووە و ئەم دونیا فانیەی جێهێشت. عوسمان غازی گیانی سپاردووە و ئەم دونیا فانیەی جێهێشت. عوسمان غازیان شوشت و خستیانە نێو عارەبانەی ئەسپەکەی، بردیانە بۆرسە، لەوێ لەو دۆڵەدا شاردیانەوە کە خۆی وەسیەتی کردبوو. عوسمان غازی لە بۆرسە وەکوو تۆی نەمامێکی بەسوود نێژرا، بۆ ئەوەی ببێتە ناوکی ئەو درەختەی لە ڕابردوودا لە خەوەکەیدا دیبووی. پەراوێزەکان یەکەم ئۆرتۆغڕوڵ غازی لە ساڵی 680 هیجری واتە 1281 زاینی کۆچی دوایی کردووە. باوکی عوسمانی دامەزرێنەری دەوڵەتی عوسمانیە، کوڕی پیاوێکە ناوی کوندوز ئەلبە و چونکە لە سکەیەکی مەعدەنی سەردەمی سوڵتانی عوسمانی دامەزرێنەری وەها نووسراوە، عوسمان کوڕی ئەرتۆغرۆڵ کوڕی گوندوز ئەلب. ئەو پیاوە لە عەشیرەتی قاییە، کە یەکێکە لە عەشیرەتەکانی خێڵی ئۆغوز لە سەرەتای فەتحی ئەنادۆڵ باپیرانی هاتوونەتە ناوچەی ئەخڵات، دواتر بوونەتە پشتیوانی میرانی ئەخڵات. لەگەڵیان لە دژی جۆرجیەکان و ئیمپراتۆریەتی ترابزۆنی ڕۆمیش جەنگاون، دواتر لە دەوروبەری سوغد جێگیر بووینە. لە تەمەنی سەرووی 90 ساڵی ئۆرتۆغڕ غازی کۆچی دوایی کردووە، قەبرەکەی لەسەر ڕێگای سوغد بیلیجیکە بە کیلۆمەترێک لە ڕۆژهەڵاتی سەنتەری سوغدە و ئێستاش ماوە، کە ئەو ناوچەیە ئێستاکە دەکەوێتە سنووری پارێزگای بیلیجیک. دووەم، قۆنیە دەکەوێتە ناوچەیەکی ناوەڕاستی ئەنادۆڵ لە تورکیا. ڕووبەرەکەی 39,000 کیلۆمەتری چوارگۆشەیە، بە شێوەیەک بۆ ئەمڕۆ فراوانترین پارێزگاکانی تورکیایە. دەکەوێتە هەرێمێکی نزیک لەو بەرزاییانەی 1000 مەتر لە ئاستی ڕووی دەریا بەرزن، لە بەشی ڕۆژئاوای ئەو دۆڵە هەمان ناو هەڵدەگرێت. سێیەم، قای، یەک لە گرنگترین عەشیرەتەکانی خێڵی ئۆغزە، خانەوادەی عوسمانی دامەزرێنەری دەوڵەتی عوسمانی سەر بەم عەشیرەتەنە. لە ڕووی ژمارە و ناوبانگەوە یەک لە گەورەترین عەشیرەتە تورکەکانە. زوو لە وڵاتی بنجی تورکان لە ناوەڕاستی ئاسیاوە هاتوونەتە ئەنەدۆڵ. چارەم، ئەلب، لە زمانی تورکی ئەم وشەیە بە واتاکانی کەسی قارەمان و چاونەترس و لاو و غەزاکەر دێ، بە تایبەتیش لە زووەوە لە نێو عەشیرەتەکانی خێڵی ئۆغز ئەو وشەیە بەکارهێنراوە. لە پاش هاتنی ئیسلامیش ئەم وشەیە وەکو سیفەت بۆ خەڵکی بە شێوەیەکی فراوان بەکارهێنراوە. پێنجەم، ساروبات و ساوجی، کوڕی دووەمە لە سێ کوڕەکانی ئەرتوغڵ غازی، برا گەورەی عوسمانی دامەزرێنەری دەوڵەتی عوسمانییە، لە ساڵی 1287 زایینی شەهید بووە. شەشەم، کۆسە داغ، واتە کێوی کۆسە، شەڕی کۆسە داغیش ناوی شەڕێکە لە سێ ی تەمووزی 1243 زایینی لە چوارچێوەی شاڵاوی مەغۆڵی لە نێوان مەغۆڵ و سەلجوقیەکان ڕوویدا، بە سەرکەوتنی مەغۆڵ و شکستی سەلجوقیەکان تەواو بوو. دوای کشانەوەی مەغۆڵ لە شاڵاوی بۆ سەر ئەوڕوپا بەهۆی مردنی خانی گەورەیان ئۆغدی بەرەو ئەنادۆڵ هاتن، شاری ئەرزەڕومیان داگیر کرد، بۆیە سوڵتان غیاسەدین کەیخوسرەوی دووەم بڕیاری شەڕی لە دژیان دا و بۆ ئەو مەبەستە داوای یارمەتی لە یەکێک لە میرە جۆرجیەکانیش کرد، هەرچەندە جۆرجیەکان زۆربەیان یارمەتیدەرانی مەغۆڵ بوون، هەروەها سوڵتان یارمەتی و هێزی زیاتری لە ئیمپراتۆریەتی ترابزۆنیش وەرگرت، بەڵام هەموو ئەوانە سوودیان نەبوو، سەرکەوتن هەر بووە بەشی مەغۆڵ. ئەم شەڕە لە نزیک کێوی کۆسە لە ڕۆژهەڵاتی تورکیا لە ناوچەیەکی نێوان ئەرزینجان و غوموشخانە ڕوویدا. سوپای سەلجوقی لە لایەن سوڵتانی سەلجوقی غیاسەدین کەیخوسرەوی دووەم فەرماندەیی دەکرا و سوپای مەغۆڵیش لە لایەن بایجۆی فەرماندەی مەغۆڵان سەرپەرشتی دەکرا، بەڵام سوپای سەلجوقی شکستێکی گەورەی تووش هات و سوڵتانی سەلجوقی ڕایکرد. دوای شکستی سەلجوقیکان لەم شەڕە، سوڵتانی سەلجوقی ملکەچ بوو بۆ ئەوەی جزیە بداتە مەغۆڵان. سوڵتانەکانی دواتریش لە دەوڵەتی سەلجوقی بوونە بووکە شووشە بەدەست مەغۆڵان. کاتێکیش کەیقوبادی سێیەم دوایین سوڵتانی ڕۆم کۆچی دوایی کرد، مەغۆڵ ئەنادۆڵیان لە نێوان ژمارەیەک میر دابەش کرد. کە لە نێو یەکێ لەو بنەماڵانە، بنەماڵەی میراندا سەرەنجام عوسمانیەکان دەرکەوتن. سوغوت، ئەو شارەیە کە دەوڵەتی عوسمانی تێدا دامەزرا، ئێستاکە سەنتەری قەزایەکی سەر بە بێلەجیکە. دۆمانیچ، لە ڕۆژی ئەمڕۆ یەک لە قەزاکانی سەر بە پارێزگای کوتاهیەیە. لە سەردەمی پێش دامەزراندنی دەوڵەتی عوسمانی هاوینەهەواری قاییەکان بووە، هاوینان قایی هاتوونەتە ئەوێ و زستانان چوونەتەوە سوغد. دەوڵەتی عوسمانی لەم دوو ناوچەیەی سوغد و دۆمانیش دامەزرا. نۆیەم، بیلجیک، شارێکی تورکیە لە ناوچەی مەڕمەڕە، سەنتەری ئەو پارێزگایەش کە تێی دەکەوێ، عوسمانیکان لە ساڵی 1299 ی زاینی فەتحیان کرد، دوای فەتحی بووە سەنتەرێکی گرینگ لە سەنتەرەکانی میرنشینی عوسمانی، عوسمان غازی مزگەوتێکی تێدا دروست کرد. عەلی کوڕە بچووکی ئەو خێزانەی کە دایکی ئەو عەلیەی لەو شارەی بەجێی هێشتن، ئەدەب ئالی شێخیشی کردە ڕازگر و لێپرسراوی ئەو شارە. دەیەم، تەختە کوپرو، لەسەر زەویانێکی زۆر لێژ بۆ لێژی مامناوەندی بە بەرزی 540 مەتر لەسەر ئاستی ڕووی دەریا لە باکووری ڕۆژهەڵاتی دەریاچەی ئیناکۆڵ لەسەر کەناری باکووری چیای دۆمانیچ کە ئەمە هەر درێژبووەی ئۆڵداغی ڕۆژهەڵاتە دروستکرا، سەنتەری دۆمانیچی سەر بە پارێزگای کوتاهیەشە کە دەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی سەنتەری ئیناکۆڵ. دەکەوێتە باشووری تەختە کۆپرو. 11 ئاقچە قۆچە، یەکێک لە دامەزرێنەرانی دەوڵەتی عوسمانییە، لە جەنگاوەرە یەکەمەکانی هاوڕێی ئەرتۆغڕڵ غازی عوسمان غازییە، هەروەها یارمەتیدەرە یارمەتیدەر و پشتیوانی ئۆرخان غازیش بووە، فەتحی ئیرمیت و دەوروبەری لە ساڵی 1320 زاینی بەو سپێردراوە، بۆیە چەندین هێرشی بردۆتە سەر دەوروبەری سەقاریا و دەوروبەری ئیرمیت تا توانیویەتی هەندێ ناوچەیان لێ فەتح بکات. لە دوای ساڵی 1326 زاینی کۆچی دوای کردووە، گۆڕەکەی لەسەر لوتکەی دۆڵێکە لە قەندیرە. 12. ئۆغوزیەکان گەلێکی تورکن، باپیرانی تورکانی و تورکیا و تورکمانستان و ئازرباینجان و ئێران و عێراقن، ناوی ئۆغوز لە نەقشەکانی کوک تورک هەڵکۆڵدراوە، عەشیرەتیان زۆر بووە، سەلجوقیەکان لە عەشیرەتی قینەقی ئەو گەلە و عوسمانیەکان لە عەشیرەتی قایی ئەو گەلەن. 13 ئەدەب ئالی، یەکەمین قازی و سۆفی عوسمانیە لە ساڵی 1726 هیجری 1326 زاینی کۆچی دوایی کردووە، لە قارەمان لە دایک بووە، سەرەتای خوێندن لەوێ بووە، قوتابی فەقێ حەنەفی نەجمەدین زاهیدی بووە، دوای ئەوە چۆتە دیمەشق، لەوێ زانستەکانی لەسەر دەستی گەورە زانای ئەو ڕۆژە وەرگرتووە، لەوانە سلێمانی کوڕی ئەبولعەزیز و جەمالەدینی حاسری. کاتێکیش لە دیمەشق گەڕایە وڵاتەکەی خۆی، خەریکی دین و تەسەوف بووە. بۆ ئەم مەبەستە لە بیلەجیک تەکیەکی دروست کردووە. لەوێوە ئامۆژگاری میللەتەکەی دەکرد. هەر لە بیلەجیک ئاشنایەتی لەگەڵ عوسمان غازی پەیدا کرد، کە پێشتر برادەری باوکیشی بووە. عوسمان غازی زۆر حەزی بە زانایی و زانستە شەرعیەکان دەکرد. هەمیشە لە ڕۆژە پیرۆزەکان دەچووە ئەو تەکیە و زانستی لەو شێخە وەردەگرت. لە پرسە کارگێڕی و دینیەکانیش هەمیشە ڕای شێخ ئەدەب ئالی وەرگرتووە. بە پێی گێڕانەوەی باوەڕپێکراو عوسمان غازی شەوێک لە تەکیەکەی ئەو ماوەتەوە، لەو شەوەدا خەونی بەناوبانگەکەی بینیوە، بینی لە کۆشکی شێخ ئەدەب ئالی مانگێک دەرچوو، وردە وردە گەورە بوو هەتا بووە مانگی 14، دواتر لە سینگی عوسماندا ون بوو، دواتر دارێک لە سینگی دەرچوو، ئەویش وردە وردە گەورە بوو هەتا دونیا و چیاکانی ژێر پێشی داپۆشیوە، ئاویش لە ژێر هەموو چیاکان هەڵقوڵاوە. کاتێک عوسمان ئەو خەونەی بۆ شێخ ئەدەب ئالی گێڕا، شێخ پێی گوت، خوای گەورە دەسەڵاتی دایە تۆ و منداڵ و نەوەکانت، خودا بەرەکەتی خۆیت بەسەردا ببارێنێ و کچەکەی خۆشم خاتوو مەلحونم دایە تۆ. دوای ئەوە شێخ ئەو خەونەم بە عوسمان غازی لێکدایەوە، کچەکەی خۆی پێدا. ئینجا عوسمان غازی خاتوو مەلحونی گواستەوە. لە پاڵ ئەوەی ئەدەب ئالی سۆفیەکی گەورە بوو، یەکەمین قازی و موفتی عوسمانیانیش بوو. چاوی بە ژمارەیەکی زۆر لە زانایانی سەردەمی خۆی کەوتووە. لە لایەن زۆریانی خوێندووە. قوتابی و زانایەکی زۆریشی پێگەیاندووە. دیارترین قوتابیەکانی دورسونی زانایە کە کچێکی خۆی داوەتە ئەویش. لە پاش شێخ ئەدەب ئالیش ئەو بووە دووەم قازی و دووەم موفتی دەوڵەتی عوسمانی. چاردەم، ئاسکی شەهیر، سەنتەری پارێزگایەکە کە ئەویش بەو ناوە دەناسرێ، دەکەوێتە ناوچەیەکی ناوەڕاستی ئەنادۆڵ لە تورکیا، ڕووبارۆکەی بەڕسوک بە ناوەڕاستیدا دەڕوات، لە ساڵی 1704 ی زاینی کەوتە ژێر دەستی سەلجوقیکان، لە سەردەمی سەلجوقیەکان ئەنادۆڵ بووە شانۆی شەڕی سەلجوقی و خاچپەرستان، لەو سەردەمەیدا شارەکە بە ناوی شاری سوڵتان ئونو دەناسرێ، شوێنەواری زۆری سەلجوقی تێدایە. دواتر سەلجوقیەکان ئەو شارەیان دایە عوسمان غازی. لە سەردەمی قارەمانیەکاندا ئەوان لە بەردەستی سوپای عوسمانی ژێر سەڵتەنەتی ئۆرخان عوسمان غازیان دەرهێنا و بۆ خۆیان داگیر کرد. لە پاشان سوڵتان مورادی یەکەم گێڕایەوە ژێر دەسەڵاتی عوسمانی. پازدەم. دورسونی زانا و فەقێ لە ساڵی 1726 هیجری 1326 زاینی کۆچی دوایی کردووە. یەکەم قازیە بە ناوی عوسمانی کوڕی ئەرتۆغڵ غازی خوتبەی خوێندۆتەوە. زانا و شاعیر و قازیەکی بەناوبانگە. زاوای شێخ ئەدەب ئالی. ئەوە زاوای عوسمانی دامەزرێنەری دەوڵەتی عوسمانیە. زانستەکانی تەفسیر و فەرموودە و فقهی لە لای شێخ ئەدەب ئالی خوێندووە، لە پاشان بۆتە موریدی ئەو شێخە. سەیر و سلوکی لە تەک ئەو تەواو کردووە. لە غەزوەکانی عوسمان غازی بەشدار بووە و ئیمام و پێشنوێژی غەزاکاران بووە. لە دوای فەتحی قەرەجە حیسار عوسمان غازی کردیە قازی ئەو شارە. هەروەها کردیە ئیمام و خەتیبی مزگەوتی ئەو شارەش. لێرەدا یەکەم خوتبەی بە ناوی سوڵتانی عوسمان غازی خوێندەوە و خوتبەی بۆ سەلجوقیکان بۆ سەلجوقیکان نەخوێندەوە. بە پێی سەرچاوەکان، ئەم خوتبەیە یەکەم هێمای سەربەخۆبوونی عوسمانیەکان دەگەیەنێ. دورسونی زانا و قازی شاعیرێکە لە یەکەمین شاعیرانی سەردەمی عوسمانی. هاوچەرخی شاعیران یونس ئەمرە و عاشق پاشا و گوڵشەهری بووە. لە دوای وەفاتی شێخ ئەدەب ئالی دەبێتە جێگرەوەی ئەو، بەڵام بە ماوەیەکی کەم دوای ئەوە کۆچی دوایی دەکات و هەر لە گۆشەیەکی تەکیەکەی شێخ ئەدەب ئالی لە بیلەجێک دەنێژرێ. 16 بۆرسە، ناوی شارێکی تورکییە لە ناوچەی مەڕمەڕە، سەنتەری پارێزگاکەشی دەکەوێتە باکووری ڕۆژئاوای کێوی ئۆڵوداغ. دوای ئەوەی میرانی ئەو شارە، کە لەگەڵ میرانی ناوچەکانی تر هاوپەیمانیان بەست بۆ وەستاندنی پێشڕەویەکانی عوسمان غازی، لە شەڕێک لە ناوچەی دینبوز گزدی لە بەرامبەر سوپاکەی عوسمانیەکاندا شکان. عوسمان غازی لە ساڵی 1308 ی زاینی بۆ یەکەمین جار ئابڵوقەی دا. هەرچەندە ئەم ئابڵوقەیە نەبووە هۆی فەتحی بە زوویی ئەو شارە، بەڵام دەسەڵاتی میرەکان زۆر کەم کردەوە، خستنیە بارێکی سەخت و ناخۆش سنووردار، تا ئەوە بوو سەرجەم دوای دە ساڵی ئابلوقەی عوسمانیەکان بەسەریەوە لە شەشی نیسانی 1326 ی زاینی ئەو شارە خۆی بەدەستەوە دا و بۆ عوسمانیەکان فەتح بوو. ئەمە لە سەردەمی ئۆرخانی کوڕی عوسمان غازی بوو، لە پاشتردا ئۆرخان کردیە پایتەختی دەوڵەتەکەی. 17. ئەلب ئەرسەلان لە ساڵی 465 هیجری 1072 زانی کۆچی دوای کردو ناوی ئەبوو شوجاع محەممەد غەزدول دەولە بورهان ئەمیری ئیمانداران بووە دووەم سوڵتانی دەوڵەتی سەلجوقیە لە ساڵی 1064 تا 1072 زانی کوڕی جاغری بەگی پاشای خوراسان بووە دەڵێن لە ساڵی 424 هیجری بەرامبەر 1032 یان 1033 زانیە یانیش 421 هیجری بەرامبەر بە 1030 زاینی لە دایک بووە بەڵام ئیبن ئەسیر دەڵێ مێژووی دروستی دایکبوونی ئەلب ئەرسەلان یەکی محەڕەمی 420 هیجریە بیستی کانونی دووەمی 1029 زاینی لە شەڕی مەلازگەرددا لە ڕۆژی هەینی 26 ئابی 1071 زاینی بێزەنتیەکانی تێکشکاند، بەمەش دەرگاکانی ئەنادۆڵی بۆ تورکان کرانەوە. مێژووی جیهانیش بەمە گۆڕانی گەورەی بەسەردا هات، سەرەنجام بەهۆی تیرۆرکردنی لە دەی ڕەبیعی یەکەمی 465 هیجری بەرامبەر 24 ی تشرینی دووەمی 1072 زانی شەهید کرا. ناسناو و سیفاتی زۆر دەدرێنە پاڵ ئەو کەسایەتیە، ئەوەش گوزارشتە لەوە دەکات کە لە هەقیقەتدا ئەو کەسایەتیە ئازا و چاونەترس بووە، قەت دوودڵ نەبووە و هەمیشە سوور بووە لەسەر ئەوەی دەیەوێت و پاڵپشت و کۆڵەگەی دەوڵەت بووە. لە پاڵ ئەم سیفەتانەشی زۆر دادگەر بووە، هەروەها زۆر لە خواترس بووە، ئیسلامی بە هەموو گەورە و بچووکیەوە جێبەجێ کردووە، ئەمە وای لێکردووە خەڵک بیبەنە پای وەلیەکانی خودا و چەندین کەرامەتی لێ بگێڕنەوە، دەگێڕنەوە لە نێو کۆشکەکەی ئەودا خانەیەکی بەساڵاچووان هەبووە، هەموو ڕۆژێ 50 مەڕی تیا سەر بڕیوە، پارە و یارمەتی جۆراوجۆریشی بە پێی لیستی ئامادە و ڕێک بەسەر هەژاراندا بەش کردووە، کە دەچووە هەر شارێک کە تازە فەتح دەکرد و پێشتر ئیسلامی پێ نەگەیبوو یەکسەر مزگەوتێکی تێدا دروست دەکرد. هەروەها وەزیرێکی هەبوو بە ناوی نیزام المەلیک لە ڕێگەی ئەو وەزیرەوە گەلێ چالاکی کۆمەڵایەتی ئەنجام داوە لەوانە ئاوەدانکردنەوەی وڵات و کۆکردنەوەی پیاوی زانست و بیر و هونەر و پاراستنیان لەلایەن دەوڵەتەوە چونکە ئەو بەخۆی لەبەر کار و باری غەزا و فتوحاتی زۆر نەپێڕژاوەتە سەر ئەوەی بەخۆی ئەو کارانە بکات. هەموو ئەو سکانەش کە بڕیار دراوە لە سەردەمی خۆی لێ بدرێن بوژانەوە و ڕەفاهیەتی ئابووری سەردەمەکەی دەخەنە ڕوو. 18. عەبدوڵڵا میخاڵ، باپیرە گەورەی بەنی میخاڵەکانە میری خارمان قایەی سەر بە بێزەنتیەکان بوو لە سەردەمی عوسمان غازی دواتر لە ساڵی 713 هیجری 1313 زانی هاتوتە نێو پیاوانی عوسمان غازی و بۆتە یەک لە فەرماندەکانی دوای ئەوەی موسڵمان بووە ناوی بۆتە عەبدوڵڵا میخال بەشداری هەموو غەزوەتەکانی عوسمانی غازی کردووە لەو غەزوانەی عوسمان غازیش کە لە کەنارەکانی سەقاریە ئەرکی عەبدوڵڵا میخال ڕیشاندانی ڕێ نیشاندانی سوپای موسڵمانان بووە هەروەها لە فەتحی بۆرسەشدا بەشدار بووە، هەروەها ڕێکخەری ئەو وتوێژانەش بوو کە لە نێوان ئۆرخان عوسمان و تەکفوورەکان، بەرپرسەکانی بۆرسە بەڕێوە چووە. گۆڕێک لە گوندی غازی میخالی سەر بە سوغر لە سنووری بلێجیک هەیە دەڵێن هی ئەوە. سوڵتان عەبدولحەمیدی دوێم لە ساڵی 1885 گۆڕستانی کۆسە میخاڵی نۆژەن کردەوە. 19. ئۆرخان ئۆرخان غازی کوڕی عوسمان غازی دامەزرێنەری دەوڵەتی عوسمانییە، دووەم سوڵتانی دەوڵەتی عوسمانییە لە ماوەی نێوان 1324 تا 1362 زانی سوڵتان بووە. لە ساڵی 763 هیجری 1362 زانی کۆچی دوایی کردووە. 20. چیای یریجا چیای یریجا دەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی زنجیرە چیای درێژبووەی. ئۆڵوداغ دۆمانیچ لە بەشی ڕۆژئاوای ئەنادۆڵ لە تورکیا، بەرزترین لوتکەی لە ئاستی ڕووی دەریاوە 1905 مەتر بەرزە. 21 سامتا چاوش، هاوڕێی هەریەک لە ئۆرتۆغڵ غازی عوسمان غازی بووە، مێژووی لە دایک بوون و کۆچی دوایی دیار نییە، یەکەم کەسێکە لە دەوڵەتی عوسمانی ناسناوی چاوشی بدرێتێ. لەگەڵ عوسمان غازی چۆتە سوغوت، عەشیرەت و خەڵکانی شوێنکەوتووی خۆشی لەگەڵدا بوون. لە سەردەمی عوسمان غازی بەشداری گەلێ غەزواتی دەوڵەتی عوسمانی کردووە، لە فەتحی ئیزنیک و سوڕقون قارەمانیەتیەکی گەورەی نواندووە، کاتێکیش قەڵای قارتکینیان فەتح کرد، سامتا چاوش لەلایەن عوسمان غازیەوە کرایە والی ئەو قەڵایە. دەبێ ئەم پیاوە لە دوای ساڵی 1330 زاینی کۆچی دوای کردبێ. گۆڕەکەی لە گوندی حاجی موسلەرە لە نزیک مودورنو. 22. مودورنو لە ڕۆژی ئەمڕۆمان سەنتەری شارێکە سەر بە پارێزگای بۆڵۆیە، 52 کیلۆمەتر لە سەنتەری ئەو پارێزگایەوە دوورە. یەکەم نیشتەجێبوونی تورکان لەو شارە لە سەردەمی سەلجوقی بووە، لە پاشان بووە سەنتەرێکی گرینگی ئەو ناوچەی دەوڵەتی عوسمانیان لەسەر دامەزرا. پێش ئەوەی بکەوێتە ژێر دەسەڵاتی عوسمانی لە لایەن عوسمانیەکانەوە چەندین شاڵاوی برایە سەر. بەهۆی ئامۆژگاریەکانی سامتا چاوش و کۆسە میخان بۆ عوسمانیەکان فەتح کرا و کرایە یەکەمین زەویەکانی دەوڵەتی عوسمانی. 23. دۆڵی سەقاریە سەقاریە پارێزگایەکە دەکەوێتە هەرێمی جاتلەجە و قۆجە ئەلی لە ناوچەی مەڕمەڕە لە تورکیا. سەنتەری ئەو پارێزگایە شاری ئەدە بەزاریە دەکەوێتە سەر ئەو پارچە پارچە وشکاییەک وەکو نیمچە دوورگەیەک وەهایە لە نێو ڕووباری سەقاریە و ڕووبارۆکەی چارق ئەو ڕووبارۆکەی لە دەریاچەی سایانجەوە سەرچاوە دەگرێ ناوەکەی لە ناو لە ناوی ئەو ئاوەوە وەردەگرێ کە پێیدا دەڕوات درێژیەکەی 824 کیلۆمەترە و هەمان ناو هەڵدەگرێت. 24 چاقیر بینار لە ڕۆژی ئەمڕۆدا گوندێکە سەر بە بیلیجیک. 25 ئیزنیک یەک لە سەنتەرەکانی شاری بورسەیە لە ڕۆژی ئەمڕۆدا، دەکەوێتە سەر کەناری دەریاچەی ئیزنیک لە باکووری ڕۆژهەڵاتی بورسە کە ناوەکەشی لەو وەرگرتووە. ئیزنیک سەرەتا پایتەختی سەلجوقیکان و لە دوایی بووەتە پایتەختی عوسمانیەکان. لە ساڵانی یەکەمی دامەزراندنی دەوڵەتی عوسمانی، ئیزنیک بووە یەکێک لە ئامانجە گرینگەکانی عوسمان غازی. لە ساڵی 1300 زاینی کاتێک عوسمان غازی لە یەنی شەهیرەوە بەرەو پێشهات و چیاکانی ئۆدانی بڕی، ئابڵوقەی هێنایە سەر ئەو شارە، بەڵام لەبەر ئەوەی شوراکانی زۆر بڵند و مەحکەم بوون نەیتوانی فەتحی بکا. لە پاشان ئۆرخانی کوڕی لەسەر هەمان سیاسەتی باوکی ڕۆیشت، ماوەیەکی باش ئابڵوقەی خستە سەر، تا کاتێک سوپای بێزەنتی لە شەڕی بیلکنون شکستی هێنا لە ساڵی 1329 زانی ئیدی چارەنووسی ئیزنیک بە دیار کەوت. هیچ چاری نەما و خۆی بەدەست عوسمانیەکانەوە دا، بەڵام بەو مەرجەی کە فەرماندەی پۆلیسی بێزەنتی ئەو شارە گەڵ عوسمانیەکان لەسەری ڕێک کەوتن، بەوەی کەوا خەڵکەکەی کێ دەیەوێت تێیدا بمێنێتەوە کێش دەیەوێت تیایدا دەربچێ، بەوە شارەکە لە دووی ئازاری 1331 زانی فەتح بوو کەوتە دەست ئۆرخان بەگ، خەڵکی ئەو شارەش لەبەر دادگەری ئیسلام زۆربەیان لەوێ مانەوە، ئەوەی تیای دەرچوو هەر ئیدارییە بیزەنتیەکان بوون. لە سەدەکانی چوار و پێنج و شەشی زاینیەوە ئیزنیک سەنتەرێکی گرنگی هونەری سیرامیک و فەخاریاتی جیهانی بووە و بەناوبانگ بووە. 26، پلانی تۆران، ئەمە هەروەها پلانی مانگ و پلانی تەڵەی گورجیی پێ دەگوترێت، ستراتیجیەتێکی عەسکەرییە، ئامانجی لەناوبردنی سوپای دوژمنە لە ڕێگای گەمارۆدان لە هەموو لایەکەوە. ئەم پلانە لە شەڕەکاندا کاریگەری زۆر بووە. بە دوو قۆناغ بەڕێوە چووە، قۆناغی یەکەم قۆناغی کشانەوەی درۆینە، قۆناغی دووەم قۆناغی فێڵ و لە بۆسە خستن و گەمارۆدانی تەواو. بەپێی ئەم پلانە لە کاتی شەڕەکاندا سوپا دەکرایە سێ بەش، ناوەڕاست و ڕاست و چەپ. هێزەکانی ناوەڕاست هێرشیان دەبرە سەر دوژمن، بەڵام لە پڕ دەکشانەوە، وەکو بڵێی ئەوە شکستیان هێنا و لە گۆڕەپانی شەڕەکە دەکشێنەوە. لەم کشانەوەیەدا هێزە کشاوەکە لەسەر پشتی ئەسپەکانیان هەر تیربارانی دوژمنیان دەکرد، ئیدی سوپای دوژمن سەریان لە دوو دەنان هەتا دەگەیشتنە نێو ئەو بۆسەی بۆیان دانراتەوە. ئەو کاتی دەیانبینی سوپای ڕاکردووە کە ڕوویان بۆ وەردەگێڕێت و لە پشتەوە لە تەنیشتەکانیشەوە لە هەموو لایەکەوە سوپای نەیار پەلاماریان دەدان، بەو شێوەیە بە تەواوەتی دەشکان، ئەوی دەکوژرا دەکوژرا و ئەوی تریش بە دیل دەگیرا. ئەم ستراتیجیە زۆر زەحمەتە، بەڵام سوپای عوسمانی زۆر جار جێبەجێی دەکرد. فەرماندەی ناودار خالیدی کوڕی وەلید لە غەزوەی وەلەجە ئەو ستراتیجیەی پەیڕەو کرد. ئەلب ئەرسەلانیش لە شەڕی مەلازگرد هەر ئەو ستراتیجیەی پەیڕەو کرد. سوڵتان سلێمان قانونیش لە شەڕی موهاجد هەر ئەو ستراتیجیەی پەیڕەو کرد و هەموویان بەو شێوەیە لەو شەڕانە سەرکەوتن. 27. کێوی دینبوس کێوی دینبوس کێوێکە دەکەوێتە ڕۆژهەڵاتی سەنتەری یەنیشەهیر لە بۆرسە. 28. ئیزمیت سەنتەری پارێزگای قۆجەئەلیە دەکەوێتە وشکاییەکانی کۆتایی ئەو کەنداوە 50 کیلۆمەتر لە ڕۆژهەڵاتی دەریاچەی مەڕمەڕە درێژ دەبێتەوە. لەبەر ئەوەی میرنشینی عوسمانی لە ناوچەکانی باکووری ڕۆژئاوای ئەنادۆڵ دەستی بە فراوانبوون کرد، غەزواتەکانی عوسمانیەکان تا ئیزمیر درێژ بووە. لە ساڵی 1329 زانی شەڕێک لە نێوان ئۆرخان بەگی کوڕی عوسمان غازی تازە سوڵتان و ئەندرۆنیکۆسی سێیەمی ئیمپراتۆریەتی ڕۆم ڕوویدا. لەو شەڕەدا سەرکەوتن بوو بە بەشی ئۆرخان بەگ، بەڵام. ئەو ئەندرۆنیکۆسە ئیمپراتۆرەی شکستی هێنا، توانی لە ڕێگای دانی پارەیەکی زۆر لە ساڵی 1333 زاینی ئیزمیت وەربگرێتەوە، بەڵام زۆری پێ نەچوو گەڕایەوە ژێر دەسەڵاتی عوسمانییەکان. سوڵتانی عوسمانی ئیدارەی ئەو شارەی بە سلێمان پاشا سپارد، ئەو کەنیسانەشی لەو شارەدا هەبوون هەندێکیانی کردنە مزگەوت و یەکێکیشیانی کردە قوتابخانە. خوێنەری بەڕێز ئەم کتێبە بە کۆتا هات.